کتێبخانەی ڕادیۆی. لە هەوڵی ناساندنی شاکارە هونەریەکاندا و ئاشناکردنی ئێوەی جۆگر بە ناوەڕۆکی یەکێک لە بەرهەمە ئەدەبیە بەناوبانگەکانی جیهان، دەنگی گەلی کوردستان. کتێبی سینۆهە، پزیشکی تایبەتی فیرعەون بە زنجیرە پێشکەش ئەکات. ئەم بەرهەمە لە نووسینی میکا ڤاڵتارییە و سەیدا شێخ زرار کردوێتی بە کوردی. مافی بەرهەمێنانی ڕادیۆیشی پارێزراوە بۆ ئیزگەی دەنگی گەلی کوردستان. سەرگوزشتەی سینۆهە ڕۆژانە دوابەدوای هەواڵەکانی کاتژمێر یەکی پاشنیوەڕۆ گوێویستی ئەڵقەیەکی ئەم بەرهەمە بن و دوابەدوای هەواڵەکانی کاتژمێر دەی شەو گوێ لە دووبارە کرێ بنەوە. ئەڵقەی یەکەم. ناوی من نووسەری ئەم کتێبە سینۆهەیە و من ئەم کتێبە بۆ ستایشکردنی خوایەکان نانووسم چونکە لێیان بێزار بوومە. ئەم نووسینانە بۆ مەدحکردنی فیرعەونەکان نانووسم چونکە لە فیرعەونەکانیش بەداخم. ئەم کتێبە تەنها بۆ خۆمی ئەنووسم بەبێ ئەوەی چاوەڕوانی هیچ پاداشتێ بم یان بمەوێ ناوم لە جیهاندا بمێنێتەوە. ئەوەندە لە فیرعەونەکان و لە خەڵک ئازارم چەشتووە کە لە هەموو شتێ تێرم، تەنانەت لە بەدەستهێنانی ناوێکی هەمیشەی و نەمریش. من تەنها بۆ ئەوە ئەنووسم کە خۆمی پێ ڕازی بکەم و لەو باوەڕەدام کە تاکە نووسەرێک بم کە بەبێ هیچ مەبەستێکی مادی و مەعنەوی کتێب ئەنووسم. ئەوەی تا ئەمڕۆ نووسراوە یان بۆ ئەوە بووە بەخێراتنی خوایەکان بکا یان بۆ ئەوەی کە مرۆڤ ڕازی بکا. من فیرعەونەکان بە مرۆڤ ئەزانم چونکە هیچ جیاوازییەکیان لەگەڵ ئێمەدا نییە و ئەم بابەتە بە باوەڕەوە ئەڵێم. من لەبەرئەوەی پزیشکی فیرعەونەکانی میسر بوومە، لەنزیکەوە شەو و ڕۆژ لەگەڵ فیرعەونەکاندا هەڵسوکەوتم هەبووە و ئەزانم کە ئەوان لە ڕووی لاوازی و ترس و زەبوونی و هەستە دەروونییەکانەوە وەکوو ئێمەن، تەنانەت ئەگەر فیرعەونێک 1000 جار گەورەتر بکەنەوە و بیخەنە ڕیزی خواکان، دیسانەوە هەر مرۆڤە و وەکوو ئێمەیە. تا ئەمڕۆ پەرتووکێکم نەدیوە کە ڕاستی تێدا نووسرابێ. لە کتێبەکاندا یان مەراییان بۆ خواکان کردووە یان بۆ خەڵکی، واتە فیرعەونەکان. لەم دنیایەدا تا ئەمڕۆ لە هیچ پەرتووک و نووسراوێکدا ڕاستی بوونی نەبووە و لەو باوەڕەشدام کە لەمەو دواش لە پەرتووکەکاندا ڕاستی بەدی ناکرێ. لەوانەیە جلوبەرگ و زمان و دابونەریت و بیروباوەڕی خەڵک بگۆڕدرێ، بەڵام نەفامی خەڵک ناگۆڕدرێ و لە هەموو سەردەمێک ئەتوانرێ بە وتە و نووسراوی درۆ خەڵک لە خشتە ببرێ، چونکە وەکوو چۆن مێش حەز لە هەنگوینەکە، خەڵکیش ئەوها حەز لە درۆ و ڕیایی و وەعدە پڕوپووچەکان ئەکەن کە هەرگیز نایەتە دی. ئایا نابینن کە خەڵکی چۆن دەورە لە چیرۆکبێژی جلوبەرگ دڕاوە دەن و گوێی بۆ ئەگرن کە لەسەر خۆڵ دانیشتووە، بەڵام باسی زێڕ و زیو و گەوهەریان بۆ کات و پەیمانی دەستکەوتنی گەنجینە نەداتێ؟ بەڵام من کە سینۆهەم، لە درۆکردن لەم کۆتایی تەمەنەمدا بێزارم، هەر بۆیەش ئەم پەڕتووکە بۆ خودی خۆم ئەنووسم نەک بۆ کەسێکی تر، نامەوێ کەس ئەم پەڕتووکەم بخوێنێتەوە و پیایدا هەڵبدات و نامەوێ مناڵان لە قوتابخانەکاندا نووسراوەکانی من لەسەر تەختە بنووسن و ڕاهێنانی لەسەر بکەن. من نامەوێت زاناکان لە کاتی قسەکردن نووسراوی پەڕتووکەکانم بە شایەدی بهێننەوە و بەم شێوە بیانەوێ زانست و ژیری خۆیانی پێ بسەلمێنن. هەر کەسێ شتێ ئەنووسێ هیوادارە کە کەسانی تر لە دوای ئەودا کتێبەکەی بخوێنەوە و بە چاوی ڕێزەوە سەیری بکەن و ناوی فەرامۆش نەکەن، لەبەر ئەوە باوەڕی خۆی ئەخاتە ژێر پێوە و هاوڕەنگی هەمووان ئەبێت و بێ بایەخترین و سوکترین وتەکانی ئەنوسێت کە تەنانەت خۆشی باوەڕی پێیان نییە بۆ ئەوەی خەڵک دەستخۆشی و ئافەرینی لێ بکەن. بەڵام من لەبەر ئەوەی نامەوێت کەس پەڕتوکەکەم بخوێنێتەوە نابمە هاوڕەنگی هەمووان و ڕێز لە خورافات و خەیاڵ پڵاوەکانی ئەوان نانێم. من لەو باوەڕەدام کە مرۆڤ ناگۆڕێ تەنانەت ئەگەر هەزاران ساڵ بەسەریدا تێپەڕێت، ئەگەر مرۆڤێک بخەینە ڕووبارێکەوە هەر ئەوەندەی هاتە دەرەوە و جل و بەرگەکەی وشک بووەوە هەر ئەوەیە کە پێشتر بووە. ئەگەر مرۆڤێک گیرۆدەی خەم و خەفەت بکەی لە کردەوەکانی ڕابردووی پەشیمانە بێتەوە، بەڵام هەر ئەوەندە کە خەم و پەژارەکەی نەما ئەگەڕێتەوە دۆخی جاران و هەر وەک خۆی. خۆپەرست و بێ بەزەیی ئەبێ. لەبەرئەوەی شکڵ و شێوەی هەندێ شت و وشەی هەندێ لە میللەتان ئەگۆڕدرێ و هەندێ خواردن و جلوبەرگی ئەمڕۆ دێتەکایەوە کە دوێنێ نەبووە، خەڵک وا ئەزانێ کە ئەمڕۆ جیایە لە دوێنێ، بەڵام من ئەزانم کە وا نییە و لە داهاتووشدا هەر وەک ئەمڕۆ و وەک دوێنێ کەس ڕاستی خۆش ناوێ. کەواتە نامەوێ کەس پەرتووکەکەم بخوێنێتەوە و حەزەکەم لە داهاتوودا بە نەناسراوی بمێنمەوە. من ئەم پەڕتووکە بۆ ئەوە ئەنووسم کە ئەزانم زانینەکەم وەک تێزاب دڵی مرۆڤ ئەسووتێنێ و ئەگەر مرۆڤ ئەوەی ئەیزانی بە کەسی نەڵێ لەناوەچێ. من ناتوانم زانستەکەم بە کەس بڵێم، لەبەر ئەوە بۆ خودی خۆمی ئەنووسم بۆ ئەوەی بەم شێوەیە ئارام بگرم. من لە ماوەی تەمەنمدا زۆر شتم بینی. بینیم کە کوڕێ لەبەر چاوی من باوکی خۆی کوشت. بینیم کە هەژارەکان لە دەوڵەمەندەکان هەڵگەڕانەوە تەنانەت لە خوایەکانیش. بینیم ئەوانەی بە کاسەی زێڕین شەرابیان ئەنۆشی لە کەناری ڕووباردا بەدەست ئاویان ئەخواردەوە. بینیم ئەوانەی زێڕەکانیان بە قەپانە کێشا ژنەکانیان بۆ بازنێکی مس ئەفرۆشتە ڕەشپێستەکان بۆ ئەوەی نانی پێ بکڕن بۆ مناڵەکانی ئەو ژنەیان. کاتی خۆی جێگەی من کۆشکی فیرعەون بوو، لە لای ڕاستی فیرعەون ئەوەستام و ئەو گەورە پیاوانەی کە سەدان بەندەیان هەبوو مەراییان بۆ ئەکردم و دیاریان بۆ ئەناردم و چەندەها ملوانکەی زێڕم هەبوو. ئەمڕۆ لێرە لە جێگایەک کە کەوتووەتە قەراغ دەریای ڕۆژهەڵات ژیان بەسەرەبەم، بەڵام دەوڵەمەندیەکەم لە کیس نەچووە و وەک زوو بە توانام و بەندەکانم هەردوو دەست لەسەر ئەژنۆ بەرامبەرم سەر دانەوێنن. هۆی ئەوەی کە منیان لە میسر و شاری تەبەس دوورخستەوە و ناردمیانە ئێرە ئەوە بوو کە من لە ژیاندا هەموو شتێکم هەبوو، ئەمویست شتێک بەدەست بێنم کە پێویستی بەدەستهێنانی ئەو شتە ئەوە بوو کە مرۆڤ هەموو شتێکی خۆی لەدەست بدا. من ئەمویست دادپەروەری فەرمانڕەوایی بکات و ڕیا و درۆ و ڕواڵەتسازی لەناو بچێ. نەمەزانی کە فەرمانڕەواییکردنی ڕاستەقینە لە ژیانی مرۆڤدا کارێکی مەحاڵە و هەر کەس ڕاستگۆ بێت و بیەوێ بە ڕاستگۆیی بژی ئەبێ هەموو شتێ لە کیس بدات و من ئەبێ زۆر خۆم بە بەختەوەر بزانم کە هێشتا دەوڵەمەندیەکەم ماوە. ئەو پیاوەی کە من بە باوە بانگم ئەکرد لە شاری تەبەس واتە گەورەترین و جوانترین شاری دنیا، پزیشکی هەژاران بوو، ئەو ژنەی کە من بە دایکی خۆم ئەزانی خێزانی ئەو پیاوە بوو. ئەم ژن و پیاوە تا کاتی پیریان مناڵیان نەبوو، بۆیە منیان وەک کوڕێکی خۆیان ڕاگرت و بەخێویان کردم. ئەوان لەبەر ئەوەی زۆر سادە بوون ئەیانوت کە خوایەکان منیان بە دیاری بۆ ئەوان ناردووە و نەیانەزانی کە ئەم دیارییەی خوایەکان تا چ ڕادەیەک ئەبێتە هۆی چارەڕەشی ئەوان. دایکم بە سینۆهە بانگی ئەکردم، چونکە ئەم ژنە کە حەزی لە حیکایەت بوو ئەو ناوەی لە یەکێ لە چیرۆکەکان بیستبوو. یەکێ لە چیرۆکە بەناوبانگەکانی میسر ئەوەیە کە سینۆهە بە ڕێکەوت لە ناو خێمەی فیرعەوندا نهێنییەکی ترسناک ئەبیستێ و لەبەر ئەوەی زانی کە فیرعەونیش زانیوێتی ئەو نهێنییەکەی زانیوە لە ترسی ئەوەی بیکوژێ ڕایکرد و ماوەیەک لە بیابانەکان تووشی زۆر تەنگ و چەڵەمە هات تا لە دواییدا سەرکەوت. دایکیشم وای بیرەکردەوە کە من لە تەنگ و چەڵەمەکان ڕزگار بوومە و بەو گەیشتووم و لەمەو بەدواش هەر تەنگ و چەڵەمەیەکم بەسەردا بێ ئەتوانم خۆمی لێ ڕزگار بکەم. کاهینەکانی میسر ئەڵێن ناوی هەموو مرۆڤێ دیاریکەری چارەنووسیەتی و بە ناو ئەزاندرێ کە مرۆڤ چی بەسەردا دێ. لەوانەیە هەر لەبەر ئەوەش بێ کە من لە ژیانمدا تووشی زۆر گرفت بوومەتەوە و سەفەرم بۆ وڵاتانی بیانی کردووە و لە نهێنی فیرعەونەکان و ژنەکانیان ئەو نهێنیانەی ئەبوونە هۆی کوژرانیش ئاگادار بوومە، بەڵام من وا بیرەکەمەوە کە من ئەگەر ناوێکی تریشم هەبوایە هەر تووشی ئەم گرفتانە ئەبوومەوە و ناو لە ژیانی مرۆڤدا کاریگەرێتی نییە. بەڵام کە بەدبەختی یان بەختەوەری ڕوو لە هەندێ کەس ئەنێ بەم بیر و باوەڕانە دڵی خۆیان ئەدەنەوە و لە بەدبەختیدا ئارامی ئەدەنە خۆیان و لە بەختەوەریشدا خۆیان بە شیاوی ئەو بەختەوەرییە ئەزانن کە پێی گەیشتوون. من لە ساڵێکدا لەدایک بووم کە کوڕی فیرعەونیش لەو ساڵەدا هاتە دنیاوە و ژنی فیرعەون کە ماوەی 22 ساڵ نەیتوانی کوڕێک پێشکەش بە مێردەکەی بکا، لەو دەمەدا کوڕێکی بوو. بەڵام کوڕی فیرعەون لە وەرزی بەهار واتە سەردەمی وشکی لەدایک بوو، من لە وەرزی پایز کاتی ئاوی زۆر هاتمە دنیاوە. من نازانم کە چۆن و لە کوێ چاوم بە دنیا هەڵهێناوە، لەبەر ئەوەی کاتێ دایکم منی لە کەناری ڕووباری نیلدا دۆزییەوە، من لە سەبەتەیەکدا بووم کە لە داری جەگن دروست کرابوو، کونەکانی ئەو سەبەتەیان بە جیوەی درەخت گرتبوو بۆ ئەوەی ئاوی تێنەچێ. خانووەکەی دایکم لە کەناری ڕووبار بوو، لە وەرزی پاییز کە ئاو سەری ئەکرد ئیتر مەجبوور نەئەبوو بۆ هێنانی ئاو لە ماڵەوە دوور بکەوێتەوە. ڕۆژێک کە بەرامبەر بە ماڵەوە ڕاوەستابوو، ئەو سەبەتەیە ئەبینێ کە منی تێدا بووم و ئەڵێ پەڕەسێلکەکان لە بان سەرتەوە ئەفڕین و ئەیانخوێن، چونکە بەرزبوونەوەی ئاوی نیل ئەوانی لە ماڵی ئێمە نزیک کردبووەوە. دایکم منی بردە ماڵەوە و لەنزیک ئاگردان داینام بۆ ئەوەی گەرم ببمەوە و دەمی خستە سەر دەمم و قایم فووی تێکرد بۆ ئەوەی هەوا بڕواتە ناو سییەکانمەوە و هانایەکم بێتەوە. لەو کاتەدا من هاوارێکم کرد، بەڵام هاوارێکی بێهێز. باوکم کە بۆ چارەسەری نەخۆشی خەڵکی چووبووە گەڕەکی هەژارەکان، بە دەستهەقی ئەو ڕۆژەی کە دوو مراوی و دەفرێ ئارد بوو گەڕایەوە و کاتێ کە گوێی لە دەنگی من بوو، وای زانی دایکم بەچکە پشیلەی هێناوەتە ماڵەوە، بەڵام دایکم پێی وت کە ئەمە بەچکە پشیلە نییە بەڵکو کوڕێکە و تۆ ئەبێ بەختەوەر بی کە بووینەتە خاوەنی کوڕ. باوکم سەرەتا ڕەنگی تێکچوو بە تووڕەییەوە بە دایکمی وتبوو کوندە پەپوو، بەڵام دوایی کە منی بینی زەردەخەنەیەکی هات و ڕازی بوو کە من بکەنە کوڕی خۆیان و بەخێوم بکەن. ڕۆژی دوایی دایک و باوکم بە جیرانەکانیان وت کە خوایەکان کوڕێکی پێ بەخشیون، بەڵام من لەو باوەڕەدا نیم کە ئەوان سەلماندبێتیان چونکە هەرگیز دایکمیان بە دووگیانی نەبینیبوو. دایکم سەبەتەکەی بەو لانکەیەوە هەڵواسی کە منیان تێدا دانابوو، باوکم کاسەیەکی مسی بۆ پەرستگا بە دیاری برد بۆ ئەوەی لە پەرستگا ناوم بنووسرێ کە کوڕی ئەو خێزانەکەیم. ئەوسا باوکم چونکە خۆی پزیشک بوو خەتەنەی کردم، چونکە ئەترسان بمبەنە لای پیاوە ئاینیەکانی پەرستگا، لەبەر ئەوەی ئەیانزانی کە چەقۆکانیان ئەبێتە هۆی برین و هەوکردن و کێم، بەڵام باوکم تەنها لەبەر تووشبوون بە برینەکە نەبوو کە خۆی منی خەتەنە کرد و نەیبردم بۆ مەراسیمی خەتەنەکردن، بەڵکو لەبەر ئەوەی ئەیزانی کە جگە لە کاسە مسیەکە ئەبێ دیاریەکی تریش ببا بۆ پەرستگا و باوکم دەست کورت بوو کاسەیەکی مسیش بۆ ئەو شتێکی گرانبەها بوو. ئاشکراشە کە من ئاگام لەم ڕووداوانە نەبووە و ئەم شتانەم دوایی لە دایک و باوکمەوە بیستووە. تا ئەو کاتەی کە مناڵ بووم ئەوانم بە باوک و دایکی خۆمەزانی، بەڵام لە دوای ئەوەی کە سەردەمی مناڵیم تێپەڕی و چوومە قۆناغی گەنجییەوە و پرچمیان بە بۆنەی چوونە ناو ئەم قۆناغەوە بڕی، دایک و باوکم ڕاستییەکەیان پێ وتم، چونکە لە خوایەکان ئەترسان و نەیانەویست من بەردەوام لەگەڵ ئەو درۆیەدا بژیم. من هەرگیز نەمەزانی کە دایک و باوکی ڕاستەقینەی من کێن، بەڵام ئەتوانم بە مەزەندە و بڕوای خۆم بڵێم کە ئایا دایک و باوکم لە چینی هەژارەکان بوونە یان لە چینی دەوڵەمەندەکان و من یەکەم کۆرپە نەبوومە کە بە نیل سپێردراوم و بە دوا کۆرپەش لە قەڵەم نەئەدرام. لەو کاتەدا تەبەس کە لە وڵاتی میسرا ببوو بە یەکێک لە شارە پلەیەکەکان یان گەورەترین شاری جیهان و لەو شارەدا کۆشکی زۆر لەلایەن دەوڵەمەندەکانەوە بیناکرابوون. ناوبانگی تەبەس ببووە هۆی ئەوەی کە بیانییەکی زۆر لە وڵاتانی ترەوە بێن و لەوێ نیشتەجێ بن و زۆربەیان هەژار بوون. ئەهاتن بۆ ئەوەی لەو شارەدا دەوڵەمەند ببن. لە تەک کۆشکی دەوڵەمەندەکان و پەرستگاکاندا لەمبەر و ئەوبەری نیل تا چاو بڕیەکرد خانووی هەژارانی لێ دروست کرابوو کە لەو خانووە بچووکانەدا یان هەژارە میسرێکان ئەژیان یان هەژارە بیانییەکان. زۆر جار ڕوویەدا کە ژنە هەژارەکان لە کاتی مناڵبوونیان کۆرپەکەیان ئەخستە ناو سەبەتەیەکەوە و بە ڕووباری نیلیان ئەسپارد کە بەرەو دەریا بڕوات، هەروەها جاری وا هەبوو ژنە دەوڵەمەندەکان مناڵە ناشەرییەکانی خۆیان ئەکردە ناو سەبەتەیەکەوە و ئەیانخستە نیلەوە، بەڵام لەبەر ئەوەی میسریەکان لە دوای مناڵبوون کۆرپەکەی خۆیان خەتەنە ئەکرد و من خەتەنە نەکرابووم، لەو باوەڕەدام کە دایک و باوکی ڕاستەقینەم بیانی بووبێتن. کاتێ کە سەردەمی مناڵیم بەجێهێشت و چوومە ناو تەمەنی لاوێتیەوە، واتە سەرەتای گەنجێتیم، قژیان بڕیم و. دایکم قژە بڕاوەکان و یەکەمین پێڵاوی مناڵیمی کردە ناو سندوقێکی دارەوە و ئەو سەبەتەی نیشاندام کە من تیایدا بەسەر نیلەوە تێپەڕیبووم. کە سەیرم کرد هەندێ لە دارەکانی سەبەتەکە زەرد ببوون و هەندێکیان شکابوون و هەندێکیشیان بە پەت بەیەکەوە بەسرابوونەوە و دایکم ئەیوت کاتێک کە سەبەتەکەم دۆزیەوە ئەم پەتانەی پێوە بوو. لە وەزعی سەبەتەکە وا دیار بوو کە دایک و باوکم دەوڵەمەند نەبووبێتن چونکە ئەگەر دەوڵەمەند بوونایە منیان ئەخستە سەبەتەیەکی باشترەوە و منیان نەئەدایە دەست شەپۆلەکانی نیلەوە. ئەمڕۆ کە پیر بوومە سەردەمی مناڵیم بە ڕوونی لە پێش چاودا ئەدرەوشێتەوە و لەمڕۆ لە نێوان هەژار و دەوڵەمەند جیاوازی نییە و پیرەمێردێکی هەژار وەک دەوڵەمەندێکی پیر سەردەمی مناڵی خۆی بە ڕوونی لە بەرچاوە، چونکە لە دیدی هەموواندا وا دەرەکەوێ کە سەردەمی مناڵی باشترە لە ئەمڕۆ. خانووەکەی ئێمە لە کەناری نیلەوە نزیک پەرستگاکە لە گەڕەکێکی هەژارنشین بوو، لە پاڵ خانووەکەمان دارە ڕایەکی لێ بوو کە کەشتییەکانی ڕووباری نیل لەوێوە کەلوپەلیان بارەکرد یان دایانەگرت. لە کۆڵانە تەسکەکانی ئەو گەڕەکە دەیان دووکانی مەیفرۆشی لێ بوو کە مەلەوانەکانی ڕووباری نیل لەوێ ئەیان خواردەوە. هەروەها لەو کۆڵانانەدا هەندێ خانووی بۆ ڕابواردن لێ بوو، دەوڵەمەندەکانی چەقی شار بە سواری کەژاو بۆ خۆشگوزەرانی و ڕابواردن ئەهاتنە ئەوێ. لەو گەڕەکە فەقیرنشینانەدا ئەوانەی کە لە گەڕەکدا دیار بوون بریتی بوون لە کاربەدەستانی وەرگرتنی باج، ئەفسەرانی بەش و سایەقی بەلەمەکان و چەند کاهینێک لە کاهینە پلە پێنجەمەکانی پەرستگاکانی ناو شار. باوکی منیش یەکێک بوو لەوانە کە لە ناو گەڕەکدا دیار بوو. خانووەکەی ئێمە لە چاو خانووی هەژارەکانی گەڕەک کە بە قوڕ دروست کرابوو، وەک کۆشک وابوو. لە خانووەکەماندا باخچەیەکمان هەبوو کە باوکم دارێکی ناڕوەنی لێ چاندبوو. ئەم باخچەیە بە ڕیزێک داری ئاقاقیە لە کۆڵانەکە جیا ئەبووەوە و لە ناوەڕاستی باخچەکەدا حەوزێک هەبوو کە جگە لە وەرزی پایز واتە وەرزی بەرزبوونەوەی ئاوی نیل نەمانەتوانی ئاوی لێ هەڵبهێنجێنین. خانووەکەمان چوار ژووری هەبوو کە دایکم لە یەکێکیاندا چێشتی لێنا و ژوورێکیشیان عیادەی باوکمی تێدا بوو. هەفتەی دووجار کارەکەرێک ئەهات و لە ئیشوکاری ماڵدا یارمەتی دایکمی ئەدا و هەفتەی جارێکیش ژنێک ئەهات جل و بەرگەکانی ئێمەی ئەبرد و لە قەراغی نیل ئەیشۆردن. من بە ڕۆژ لە ژێر سێبەری دارەکەدا ڕائەکشام و کاتێ ئەچوومە کۆڵانەوە تیمساحێکی داریم هەبوو کە یاریم پێ ئەکرد و بە پەتێکەوە ئەمبەست و بە دووی خۆمدا بەسەر بەردەکانی کۆڵاندا ڕامەکێشا و هەموو مناڵەکان بە ئیرەییەوە سەیری تیمساحەکەمیان ئەکرد کە دەمێکی سووری هەبوو، ئارەزوویان ئەکرد کە شتێکی وایان هەبوایە بۆ یاریکردن. منیش چونکە ئەمزانی تەنیا مناڵی خانەدانەکان ئەو جۆرە کەلوپەلی یاریکردنەیان هەیە، ئەمهێشت کە مناڵانی تریش یاری پێ بکەن. ئەو تیمساحەی من دارتاشی فیرعەون دابووی بە باوکم، لەبەرئەوەی باوکم چارەسەری دوومەڵی ئەو دارتاشەی کردبوو کە نەیەتوانی دابنیشێ. بەیانیان دایکم منی لەگەڵ خۆیدا ئەبردە بازاڕ، ئەگەرچی شتێکی زۆری ناکڕی، بەڵام خووی وابوو کە ماوەی یەک سەعاتی ئاوی لەسەر شتێ مامەڵە ئەکرد. لە قسەکردنەکەی دایکم وەها دیار بوو کە ئەیویست وا بنوێنێ کە هەیەتی، بەڵام لەبەر ئەوە مامەڵەی زۆری ئەکرد کە ماڵداری و کەم خەرجکردن فێری من بکات و ئەیوت، دەوڵەمەند ئەوە نییە کە زێڕ و زیوی زۆری هەبێ، بەڵکو ئەوەیە کە بە کەم هەڵبکات و ڕازی بێ. ئەگەرچی ئەو قسانەی ئەکرد، بەڵام کاتێک کە چاوی بە کەلوپەلی بازاڕ دەئەخشان، بۆم دەرەکەوت کە حەزی لە پارچە خورییە ڕەنگاوڕەنگەکان و ملوانکەی عاج واتە شفرەی فیل و پەڕی وشترمرغە. من تا ئەو کاتەی گەورە نەبووم، نەمزانی دایکم حەزی بە دەوڵەمەندییە و لە هەموو تەمەنیدا لەو ئارەزووەدا بووە، بەڵام چونکە ژنی پزیشکێکی گەڕەکە هەژارەکان بوو، ناچار بە کەم ئەیبردە سەر. شەوان دایکم چیرۆکی بۆ ئەوتم و لە بیرم ناچێ کە لە گەرمای هاویندا جارێکیان باوکم ناڕەزایی دەربڕی وتی، بۆچی فکریە مناڵە پڕەکەی لە شتی پڕوپووچ؟ دایکم لە دوای تووڕەبوونەکەی باوکم بێدەنگە بوو، بەڵام هەر ئەوەندە کە دەنگی پرخە پرخی باوکم بەرزەبۆوە، دایکم دەستی ئەکردەوە بە گێڕانەوەی درێژەی چیرۆکەکەی. جاری وا هەبوو لەبارەی سینۆهە و جاری واش بوو لەبارەی فیرعەونەکان و دێوەکان و جادووگەرەکان ئەفسانەی بۆ ئەگێڕامەوە و. من ئێستا تێگەم کە ئەو خۆشی لە وتنی ئەو داستانانە چێژی وەرەگرت. من ئەو داستانانەم لەبەر ئەوە حەز لێ بوو کە لە کاتی بیستنیدا وام بیرەکردەوە کە لە جێگایەکی تردام و لەو کۆڵانە پیس و پڕ لە مێش و لەو زبڵانەدا ناژیم، بەڵام جاری وابوو بۆنی ئەو دارە سەوز و بریقەدارانەمە کرد کە لە کەشتیەکان دایانەگرت و کاتی وا هەبوو کە بۆنی عەتر هات لەو کاتەی کە کەژاوەی ژنێ بە تەکمەوە تێپەڕی. خۆراوابوون کاتێک کە کەشتی زێڕینی خوایەکەمان ئاموون واتە هەتاو دوای پەڕینەوە بەسەر نیل و تێپەڕین بەسەر دەشتەکانی خۆرئاوادا ئەیویست لە خوارووی گردەکانەوە خۆی بزر بکا، لەو کاتەدا لە ماڵەکانی کەناری نیل بۆنی نانی گەرم و ماسی سوورەوەکراو ئەهات و من ئەم بۆنەم لە مناڵیەوە حەز لێ بوو ئێستاش کە پیر بوومە هەر حەزم لێیەتی. یەکەمین قوتابخانە کە من وانەی ژیانی تێدا فێر بووم هەیوانی ماڵەکەمان بوو. شەو کاتی نان خواردن لە هەیوانەکەمان لەسەر سەکۆ دائەنیشتین و دایکم چێشتەکەی بەشەکرد و لە پێشەوەی باوکم دەست بە خواردن بکا ئاوی بە دەستیدا ئەکرد. هەندێ جار ڕوویەدا چەند مەلەوانێکی مەست کە شەراب یان ئاوی جۆیان خواردبۆوە بە کۆڵاندا تێئەپەڕین و لە ژێر دارە ئاقاقیاکانی ئێمە بۆ دەست بە ئاو گەیاندن دائەنیشتن و باوکم کە کابرایەکی دووربین بوو لەو کاتەدا قسەی نەئەکرد بەڵام کە ئەڕۆیشتن ئەیوت بەس ڕەشپێستەکان یان سریانیەکان لە ناو کۆڵاندا ئەڕیێن و میسریەکان هەموو کات لە ماڵەوە ئەو پێویستیانە ئەکەن. هەروەها ئەشی وت، کاتێ کە گۆزەیەک شەراب ئەخۆنەوە ئەکەونە جۆگەیەکەوە و کاتێ بە ئاگا دێن ئەبینن جل و بەرگەکانیان دزراوە. هەندێ جار بۆنی عەترێکی تیژ لە ناو کۆڵانەوە ئەهات و کە ئەگەیشتە ئاست داڵانەکەمان ژنێ دەرەکەوت کە کراسی ڕەنگاوڕەنگی لەبەردا بوو، دەم و چاو و لێو و برژانگەکانی ڕەنگ کردبوو، لە چاوەکانی شتێکی نائاسایی هەست پێ ئەکرا و من ئەمزانی کە ئەو جۆرە ژنانە لەگەڵ ژنە ئاساییەکاندا جیاوازن و لەو خانوانەوە دەرەچن کە بۆ مەبەستی ڕابواردنە. باوکم ئەیوت لەو ژنانە بە دوور بە کە پێتەڵێن تۆ کوڕێکی جوانی و هەرگیز بەدەم بانگهێشتیانەوە نەچی و مەچۆرە ماڵەکانیان، چونکە دڵیان بۆسەیە و ئاگرێک لەناو سینەیاندا هەیە کە ئەتسوتێنێ. لە ژێر کاریگەرێتی ئەم قسانەی باوکم، من لە مناڵیەوە لە گۆزەی شەراب و ئەو ژنە جوانانەی کە وەک ژنە ئاساییەکان نەبوون ئەترسام. کە مناڵ بووم، باوکم ئەیبردمە عەیادەکەی خۆی بۆ ئەوەی شێوەی چارەسەری نەخۆشیەکان ببینم. من بە زوویی هەموو ئەو کێرد و مەقاش و مەڵحەمانەی بەکاری ئەهێنا ناسیم و کاتێ کە ئەیویست چارەسەری نەخۆشێ بکا من دەرمان و پەڕۆی پێچانەوە و ئاو و شەرابم ئەدا پێی. دایکم وەکو هەموو ژنان لە برین و دوومەڵ و جەراحە دەترسا و هیچ کات نەئەهاتە عەیادەکەی باوکمەوە مەگەر کاتێک کە باوکم بۆ هەندێ ئیش بانگی بکردایە. من ئاگام لێ بوو کە باوکم بە سێ جۆر وەڵامی نەخۆشەکانی ئەدایەوە، بە هەندێکیانی ئەوت نەخۆشیەکەت چارەسەرەکرێ و بە هەندێکی تری ئەوت چارەسەرکردنی نەخۆشیەکەت پێویستی بە کات هەیە و هەندێ نەخۆشی تر پارچە کاغەزێکی پاپیرۆسی کاغەزی بەناوبانگی میسری پێدا و ئەیوت ئەمە ببە بۆ خانەی ژیان تا لەوێ چارەسەرت بکەن. خانەی ژیان جێگایەک بوو کە ئەوانەی بە سەختی نەخۆش بکەوتنایە لەوێ چارەسەرکران و هەر جارێک کە باوکم یەکێک لەو نەخۆشانەی ڕەوانەی ئەوێ ئەکرد دوای ڕۆیشتنی بە بەزەییەوە ئەیوت ئەی بێ چارە. هەرچەندە باوکم پزیشکی فیرعەونەکان نەبوو بەڵام هەندێ جار خەڵکی دەوڵەمەندیش ئەهاتنە لای و هەندێ کات لە سۆزانی خانەکانەوە خەڵکە هاتن بۆ چارەسەرکردن کە کراسێکی گرانبەها یان کەتانیان لەبەردا بوو. کاتێ کە تەمەنم گەیشتە حەو ساڵان دایکم پێڵاوەکانی مناڵی لە پێکردم و منی بردە پەرستگای ئامون کە گەورەترین و جوانترین پەرستگای خوایەکانی میسر بوو بۆ ئەوەی لەوێ سەیری قوربانیەک بکەم. شەقامێکی دوور و درێژ کە لەم لاولایەوە لە مەودای دیاریکراودا ئەبولهەول بە درێژایی پەرستگاکە دانیشتبوون و کاتێ گەیشتینە پەرستگاکە سەیرم کرد دیوارەکانی دەوری ئەوەندە بەرزە کە سەرەویم بە زەحمەت لێوە دیارە. کاتێ چوینە ناو حەوشەی پەرستگاکەوە فرۆشیارەکان پەرتووکی مردووەکانیان کۆنترین پەرتووکە کە لە جیاندا نووسراوەتەوە ئاراستەی دایکمە کرد کە بیکڕێ بەڵام ئێمە لە ماڵەوە هەمان بوو پێویستمان پێی نەبوو. دایکم. حەڵقەیەکی مسی لە پەنجەی خۆی دەرهێنا و بۆ حەقی ئامادەبوون لە مەراسیمی قوربانیدا بەخشی و بینیم کاهینەکانی پەرستگاکە کە کراسی سپیان لەبەردا بوو سەرە تاشراوە چەورکراوەکەیان بریقەی ئەدایەوە ئەیانویست مانگایەک سەرببڕن کە مۆرێ لە نێوان دوو شاخەکەیدا هەڵواسرابوو کە نیشانی ئەدا لە هەموو لەشی ئەو مانگایەدا یەک تاڵە موویەکی ڕەشی تێدا نییە. من بینیم کاتێ مانگاکەیان سەربڕی دایکم چاوی بە فرمێسک بوو، بەڵام من سەرنجم نەدایە سەربڕینەکە و سەیری کۆڵەکە گەورەکانی پەرستگا و شێوە و وێنەی شەڕەکانم ئەکرد کە لەسەر دیواری پەرستگاکەدا نەخشێنرابوون. دوای ئەوەی لە پەرستگاکە هاتینە دەرەوە، دایکم پێڵاوەکانی لە پێ داکەندم و پێڵاوی تازەی لە پێ کردم و کاتێک گەڕاینەوە ماڵ دوای نان خواردنی نیوەڕۆ باوکم دەستی خستە سەر سەرم و پرسی تۆ ئێستا بوویتەتە کوڕێکی حەو ساڵان و ئەبێ پیشەیەک هەڵبژێری بڵێ بزانم ئەتەوێ ببی بەچی؟ وتم بەتەمام ببم بە سەرباز چونکە باشترین یاری کە من لە کۆڵان لەگەڵ مناڵاندا ئەم کرد یاری سەربازی بوو ئەم بینی کە سەربازەکان چەکی بریقەداریان هەیە و گالیسکەکانیان بە دەنگێکی زۆرەوە بەسەر بەردە ڕاخراوەکانی کۆڵانەکاندا ئەڕۆن و ئاڵا ڕەنگاو ڕەنگەکانیان لەسەر گالیسکەکان ئەشەکێنەوە. هەروەها ئەمزانی کە سەربازەکان پێویستیان بە خوێندن نییە و من لە مناڵە گەورەکان کە ئەڕۆیشتن بۆ قوتابخانە بەسەرهاتی ترسناکم لەبارەی ئازار و ئەشکەنجەی خوێندن ئەبیست و ئەیانوت مامۆستا توکی سەری ئەو قوتابیە یەک یەک هەڵەکەنێ ئەگەر لەبەر کەمتەرخەمی لەوحە قوڕینەکەی بشکێنێ. باوکم لە وەڵامەکەی من کەوتە بیرکردنەوە وا دیار بوو ئەم بۆچوونەی منی بەدڵ نەبوو. دوایی بە دایکمی وت کە گۆزەیەکی بداتێ و دایکم گۆزەکەی دایە و باوکم دەستی گرتم و بە دەستێکی تر گۆزەکەی گرت و منی بردە کەناری نیل و بینیم کە هەندێ لە کرێکارەکان خەریکی داگرتنی کەلوپەلی کەشتین و یەکێ بە قامچی ئەکێشێت بە پشتیاندا و ئەوان ئارەقە ئەڕێژن و هەناسە بڕکەیان پێکەوتووە و بارەکان داگرن. باوکم وتی سەیرکە. ئەمانە باربەرن و پێستی لەشیان ئەوەندە بەر خۆر و با کەوتووە کە لە پێستی تیمساح ئەستوورتر بووە و ناچارن تا خۆر ئاوا بوون لە ژێر لێدانی قامچی ماندوو ببن و شەو کە ئەچنە خانووە قوڕەکەیانەوە خواردنیان تەنها کەرتە نانێک و پیازێکە، باری ژیانی جوتیاریش هەروەهایە و بە گشتی هەر کەس کە بە دوو دەستەکانی خۆی کارەکا ئەوها ئەژی. وتم باوە من نامەوێت ببمە کرێکار یان جوتیار من ئەمەوێت ببمە سەرباز و سەربازەکان چەکی بریقەداریان هەیە و ملوانکەی زێڕ لە ملی هەندێکیانایە و لە شەڕەکاندا زێڕ و زیو و بەندە و کەنیز ئەهێننەوە و خەڵکی باسی شەڕەکان و قارەمانێتیەکانیان بۆ یەکتر ئەگێڕنەوە. باوکم بێدەنگ بوو. منی لەگەڵ خۆی برد و لەوێ دوور کەوتینەوە و گۆزەکەی پڕکرد لە شەراب کە لە شەراب فرۆشێکی کڕی و بەڕێ کەوتین تا گەیشتینە هۆدەیەکی لە قوڕ دروستکراو لە کەناری نیل. باوکم سەری کرد بەناو هۆدەکەدا و بانگی کرد، ئینتب! ئینتب! پیاوێکی پیری پۆخڵ کە تەنها دەستێکی هەبوو، پێڵاوەکانی لە چڵکنیدا دیار نەبوو چ ڕەنگێکی هەبووە. لە هۆدەکە هاتە دەرەوە و من بە سەرسوڕمانە وتم، باوکە ئایا ئینتبی سەربازی بەناوبانگ و ئازا ئەمەیە؟ باوکم سەلامی لە پیرەمێردەکە کرد و ئەویش دەستی بەرز کردەوە و بە سەلامێکی سەربازی وەڵامی دایەوە. لەبەر ئەوەی کورسی و تەختەی دانیشتن لە بەردەم ماڵەکەیدا نەبوو، هەر لەسەر زەویەکە دانیشتین و باوکم گۆزەی شەرابەکەی لە بەرامبەر پیرەمێردەکە دانا، ئەویش بە یەک دەستەکەی گۆزەکەی بۆ دەمی برد و بە تامەزرۆییەکی زۆرەوە هەڵی قوڕان. باوکم وتی ئینتب ئەم کوڕەی من سینۆها حەزەکا ببێتە سەرباز و منیش هێناومەتە لای تۆ بۆ ئەوەی تۆ ببینێ و لە زمانی تۆی قارەمانەوە بەسەرهاتی ئەو شەڕانە ببیستێ. ئینتب گۆزە شەرابەکەی دانا و بە تووڕەییەوە سەیری کردم و بەو دەمە بێ ددان و چارە ناشیرین و برۆ سپی و زۆرانەی هاتە ئاخاوتن و وتی، سوێند دەدەم بە ئامون کە واز بێنە لەم بۆچوونە. مەگەر شێت بوویتە؟ دوای دیسان بەو دەمە بێ ددانانەی خۆی پێکەنی وتی ئەگەر من بەرامبەر هەر نەفرەت و جنێوێ کە بە خۆمم داوە کە بۆچی بوومەتە سەرباز، قومێ شەرابم وەربگرتایە، بەو هەموو شەرابە نەک هەر ئەمتوانی دەریاچەکەی فیرعەون پڕ بکەمەوە کە بۆ خۆشگوزەرانی ژنەکەی هەڵیکەندووە، بەڵکو ئەمتوانی شەرابی هەموو دانیشتوانی شاری تەبەس تا یەک ساڵ دابین بکەم. من وتم ئاخر من بیستوومە پیشەی سەربازی چاکترین پیشەیە لە دنیادا. ئینتب وتی ناوبانگی شانازی سەربازی لەم وڵاتەدا بریتییە لە زبڵ و پاشماوەی ئاژەڵان کە مێش لەسەری کۆبێتەوە. تەنها سوودێک کە من لەو کارە وەرم گرتووە ئەوەیە کە ئەمڕۆ ئەبێ ئەو شتانە بۆ خەڵکی باس بکەم تا تیکە نانێ یان کەمێ شەرابم بدەنێ ئەویش لە سەد نەفەر یەک کەس ئەیدا. لەبەر ئەوە من پێ دەڵێم کوڕم لە نێوان هەموو پیشەکانی دنیادا هیچ پیشەیەک لە سەربازی خراپتر نییە و کۆتایی هەموو پاداشتەکانی سەربازی ئەم هەژاریەیە کە منی تێدام. لە پاشان گۆزە شەرابەکەی تا دوا قەترە نۆشی و تینی شەرابەکە دەم و چاوی سوور کردەوە و سەری هەڵبڕی وتی ئایا ئەم گردنە باریک و چرچەی من ئەبینی؟ ئەمە گردنێکە کە ڕۆژگارێ پێنج ملوانکەی پێوە هەڵواسرا بوو خودی فیرعەون ئەو ملوانکانەی کردە ملم هەر کاتێ لە مەیدانی شەڕ ئەگەڕامەوە ئەوەندە دەستی بڕاوم ئەهێنایەوە کە لە بەردەم خێمەکەمدا کەڵەکە بوو، بەڵام ئەمڕۆ لەو هەموو سەربەرزی و دەستڕۆیە هیچم بۆ نەماوە. زێڕەکانم لەناوچوون و بەندەکانم و کەنیزەکانم لە برسا مردن یان ڕایان کرد و دەستی ڕاستیشم لە مەیدانی شەڕدا بەجێما. لە کاتی لاویمدا شەو و ڕۆژ لە بیابانەکان لەگەڵ برسێتی و تینوێتی مەیدانی شەڕ ئەجەنگام، ئێستاش بەم پیریەم برسی و تینووم، ئەگەر لە باوکت بپرسی کاتێ کە دەستی برینداری سەربازێ ئەبڕنەوە و بە داخکردن برینەکەی چارەکەن، پێدەڵێ کە چی بەسەر دێ، چونکە ئەو پزیشکە و ئەزانێ. هەر پارچەیەکی لەشم لە شەڕێکدا بەجێماوە و ددانەکانم و قژی سەرم لە کیس چووە و ئەمڕۆ ئەگەر چەند پیاوێکی خێرومەندی وەک باوکت یارمەتیم نەدەن ئەبێ لە بەردەم پەرستگای ئاموندا درۆزە بکەم. دوای ئەم قسانە ئینتب سەیرێکی گۆزەکەی کرد و وتی، بەداخەوە تەواو بوو. باوکم بازنێکی مسی لە دەستی خۆی دەرهێنا و دای پێی بۆ ئەوەی شەرابی پێ بکڕێ و ئینتب لە خۆشیە هاوارێکی کرد و بانگی مناڵێکی کرد و بازنە مسەکەی پێدا وتی ئەم گۆزەیە ببە و شەراب بکڕە و بە فرۆشیارەکە بڵێ پێویست ناکە شەرابی زۆر چاکمان بداتێ بڵێ با شەرابی مامناوەند بێت و گۆزەکە پڕ بکات و باقی مسەکەت بداتەوە. مناڵەکە ڕۆیشت و من وتم باشەی سەربازی ئەوەیە کە سەرباز پێویستی بە خوێندن و نووسین نییە و ئەتوانێ ئەرکی چوونە قوتابخانە لە کۆڵی خۆی بکاتەوە. ئینتب وتی ڕاست دەکەی، سەرباز پێویستی بە خوێندن و نووسین نییە و تەنها ئەبێ شەڕ بکا، بەڵام ئەگەر خوێندەواری هەبێ بەسەر ئەوانەی تردا فەرمانڕەوایی ئەکات و ئەوانەی تر لەژێر فەرمانی ئەودا شەڕەکەن. هەرگیز نەخوێندەوارێ نابێتە خاوەن پلە و پایە و یەکێک کە نەتوانێ بنووسێ تەنانەت کۆمەڵێکی سەد کەسیشی پێناسپێرن و بەردەوام وابووە و لە داهاتووشدا هەر وا ئەبێ. کەواتە ئەگەر ئەتەوێ لە داهاتوودا فەرماندەی سەربازان بی ئەبێ نووسین فێر ببی، ئەوسا کە ئەوەی ملوانکەی ئاڵتوونی لە ملدایە سەری ڕێزت بۆ دائەنەوێنێت و لە کاتی شەڕ سواری کەژاوە ئەبی و بەندەکانت ئەتبەنە مەیدانی جەنگ. ئەو مناڵەی کە چوو بوو شەراب بکڕێ بە گۆزەیەکی پڕەوە هاتەوە و چاوی پیرەمێردەکە لە خۆشیدا بریسکەی ئەدایە وتی، باوکی تۆ قەت شەڕی نەکردووە و ناتوانێ ژێی کەوانێ ڕابکێشێ و شمشێرێ لە کێلانەکەیدا دەربێنێ، بەڵام چونکە ئەتوانێ بنووسێ ئەمڕۆ بە ئاسوودەیی ژیان بەسەرەبات و لەبەر ئەوەی کە پیاوێکی ڕەوشت بەرزە من گومانی خراپی لێ ناکەم. من کاتێ کە بینیم پیرەمێردەکە گۆزەی شەرابەکەی بەرز کردەوە لە ترسی ئەوەی کە سەرخۆشی ئەو کار لە ئێمەش بکا و بکەوینە جۆگەی ئاوەکە و جل و بەرگەکانمان بدزن قۆڵی باوکمم ڕاکێشا بۆ ئەوەی لەوێ دوور کەوینەوە. کاتێ کە دوور کەوتینەوە ئینتب یەکێ لە سروودەکانی شەڕی ئەخوێندەوە و ئەو مناڵەی شەرابی بۆ کڕیبوو بە دیاریەوە پێئەکەنی. بەڵام من کەسی نۆهەم لە بڕیاری خۆم کە ببمە سەرباز پەشیمان بوومەوە. ڕۆژی دوایی منیان بردە قوتابخانە. باوکم نەیەتوانی بمنێرێتە ئەو خوێندنگای کە لە پەرستگاکاندا دامەزرابوون، لەبەر ئەوەی ئەو خوێندنگانە تایبەت بوو بە کوڕ و کچی خانەدانەکان و کاهینە پلە بەرزەکان و جگە لەوەش خەرجی فێرکردن لەوێ گران بوو. مامۆستاکەم کاهینێکی پلە پێنج بوو کە لە هەیوانی ماڵەکەی خۆیدا قوتابخانەیەکی کردبووەوە. ئێمە لە کاتی بەهار و هاویندا لە هەیوانەکەی وانەمانە خوێند و لە زستاندا ئەچووینە ژوورەوە. قوتابیەکانی بریتی بوون لە کوڕی ئەفسەرانی بەش و مامەڵەچیەکان و کاهینە بچووکەکان کە باوکیان بە هیوا بوون کوڕەکانیان بتوانن لەسەر تەختە بنووسن و حساب و کەلوپەلی دوکان بکەن یان بتوانن لێکی بدەنەوە کە گوێدرێژەکانی سوپا لە پشتیرەکان و هەروها سپەکانی هەر گالیسکەیەک لە مەدانی شەڕدا چەندە ئالیکیان پێویستە. لە شاری تەبەس کە پایتەختی گەورەی دنیا بوو، لەم خوێندنگایانەی کە لە ماڵەکاندا کرابوونەوە زۆری لێ بوو، ئەرکی خوێندنی قوتابیان لەمانەدا گران نەبوو، چونکە قوتابیەکان حەڵقەی مسیان نەئەدایە مامۆستاکانیان، بەڵکو جاری وا ئەبوو خواردن یان کوتاڵیان بۆ ئەهێنان، بۆ نموونە کوڕی خەڵوزفرۆش لە زستانا خەڵوز و داری بۆ مامۆستا ئەهێنا و کوڕی نەساج هەموو ساڵێ چەند پارچە قوماشێکی بۆ ئەهێنا و کوڕە جوتیار گەنمی بۆ ئەهێنا. بەڵام باوکم لە بری خوێندنی من داو و دەرمانی پێ ئەدا و جاری وابوو کوڵاوەی هەندێ گیام بۆ مامۆستا ئەبرد کە بە شەراب تەڕ کرابوو. لەبەر ئەوەی ئێمە کەلوپەلی ژیانی مامۆستامان دابینەکرد ئەویش زۆری لێمان نەئەکرد و ئەگەر مناڵێ لەسەر لەوحەکەی خۆی بخەوتایە سزاکەی ئەوە بوو کە ئەبوو ڕۆژی دوایی کەمێ هەنگوین یان پاقلە بۆ مامۆستا بهێنێ، ئەگەر ڕۆژێ قوتابییەک گۆزەیەک ئاوی جۆی بهێنایە ئەو ڕۆژە ئەبووە جەژن، چونکە مامۆستاکەمان هەر ئەوەندە کە بیرەکەی ئەخواردەوە ئیتر خوێندن و فێرکردنی لە بیر نەئەما و بە دەمە بێ ددانەکەی حەکایەتی پێکەنیناوی لەبارەی خوایەکان بۆ ئەگێڕاینەوە. ئێمە وا پێئەکەنین کە ئەوانەی بە کۆڵاندا تێئەپەڕین ئەوەستان و گوێیان هەڵەخست بۆ ئەوەی بزانن ئێمە بە چی پێکەنین. بەڵام کاتێک کە گەورە بووم ئینجا تێگەشتم کە مامۆستاکەمان لەم کارە مەبەستێکی گرنگی هەبووە و ئەیویست بەهۆی ئەو چیرۆکە پێکەنیناویانەوە ئێمە بە ئەرکەکانی ژیان ئاشنا بکات و تێمان بگەێنێ کە لە نێوان خوایەکاندا خوایەک هەیە کە سەری وەک چەقەڵە و بەردەوام ئاگای لە کردەوەکانی مرۆڤە و هەر کەسێ کردارێکی خراپ بکا دەرخواردی گیانەوەرێکی ئەدا کە نیوەی لەشی وەک تیمساحە و نیوەکەی تری وەک ئەسپی ئاوییە. ئەیوت خوایەکی تر هەیە کە لە ناو ڕووبارەکان کەشتی لێ ئەخوڕێ و دوای مردن مرۆڤ ئەباتە ئەو جێگای کە ئەبێ بۆی بڕوات و تیایدا بەختەوەر بێ. پاش ئەوەی ماوەیەک لەو خوێندنگایەدا خوێندم، شتێکی سەیر ڕوویدا و ئەویش ئەوە بوو کە کاتێ دوو وێنەم لێک نزیکە کردەوە لە ماناکەی تێگەیشتم. کاتێ کە وێنەیەک بە پەیکان لەسەر لەوحەیەک ئەنەخشێنن، نەفامترین کەسیش ئەتوانێ لە ماناکەی تێبگا، بەڵام تەنها یەکێکی خوێنەوار ئەتوانێ لە مانای چەند وێنەیەک کە لە تەنیشت یەکەوە ڕیزەکرا تێبگا. ئەگەر ئێوە شێوەی مرۆڤێ لەسەر لەوحە بکێشن و بیدەنە نەخوێنەوارێ، ئەزانی ئەوە مرۆڤە و ئەگەر شێوەی تیمساحێکیش بێت ئەزانی تیمساحە، بەڵام ئەگەر یەکێ بتوانێت لە مانای چەند وێنەیەکی بەیەکەوە نووسێندراوی مرۆڤێک و تیمساحێک و دارێک و گالیسکەیەک تێبگات و بزانێ کە مەبەستی بەرامبەرەکەی چییە، ئەوە پێی ئەڵێن خوێنەوار. لەو ڕۆژەی کە توانیم لە مانای دوو شکڵی پێکەوە لکێنراو تێبگەم، ئیتر پێویستم بە هاندان و دەستخۆشی مامۆستا نەبوو، چونکە زۆر پێی دڵشاد بووم و کە ئەگەڕامەوە بۆ ماڵێ داوام لە باوکم ئەکرد کە شێوەکان پێکەوە بنووسێنێ بۆ ئەوەی ماناکانیان تێبگەم. لەو کاتەی کە لە خوێندندا بەرەو پێشە چووم هەستم کرد کە من وەک ئەوانی تر نیم، چونکە شێوەی دەموچاوی هێلکەی و دەست و قاچم ناسکە و ڕەنگی دەموچاوم لە هی خەڵک ڕوونترە و هەر لەبەر ئەمەش هەندێ لە قوتابیان ئازاریان ئەدام و کوڕی عەلافەکە قوڕگی ئەگرتم و ئەیوشی و پێیوتم تۆ وەکو کچی و من ناچار بووم نوکی پەیکانەکەمی پێدا بکەم بۆ ئەوەی بەرم بدا. سەرڕای ئەمانە یەکێ لە قوتابیان کە باوکی ئەفسەری بەش بوو منی خۆشەویست و هەموو ڕۆژێ هەندێ خۆڵی سووری ئەهێنا بۆ فێرگەکە و لەوێ پەیکەری ئاژەڵانی لێ دروسەکرد و ڕۆژێ شکڵی منی بە قوڕ دروست کرد و دای پێم بەڵام کە بردمە ماڵەوە دایکم خەمبار بوو وتی ئەمە جادووگەریە بەڵام باوکم لەو هەلەدا تێیگەیان کە ئەگەر دروستکردنی بت جادوو بێ ئەوە ئەو هەموو بتیان لە کۆشکی فیرعەون دانەئەنا. ماوەیەک تێپەڕی بەسەر خوێندنم لە قوتابخانەدا تاکو ڕۆژێ باوکم جلە نوێیەکەی خۆی لەبەر کرد و دەستی گرتم و بردمیە پەرستگای ئامون و وتی ئەمەوێت تۆ بنێرمە خانەی ژیان. بۆ وەرگیرانی من لە خانەی ژیان ئەبوایە کاهینەکانی پەرستگە ڕازی بوونایە، بەڵام باوکم کە لە هەموو تەمەنیدا بەس گەداکانی چارەسەرەکرد، لە هەڵسان و دانیشتن لەگەڵ کاهینەکان بێبەش بوو. نەناسینیان زیانێکی زۆری لە ژیانی باوکمدا. چونکە لە میسر هەموو ئیش و کارێ بە دەست کاهینەکان بوو، ئەوان قوتابیەکانیان هەڵەبژارد کە بچن لە خانەی ژیان بخوێن و هەر ئەوان باجیان دائەنا و کاتی بەرزبوونەوەی ئاوی نیل ڕادەی بەرزبوونەوەکەیان ئەپێوا و ئەوەندە دەسەڵاتیان زۆر بوو کە ئەگەر فیرعەون حوکمی بەسەر یەکێکدا بدایە و ئەو کەسە لە نێو کاهینەکان دۆستێکی هەبوایە فەرمانەکەی فیرعەونیان هەڵەوەشاندەوە. لەبەر ئەوەی باوکم لە پەرستگە کەسی نەئەناسی، ناچار لە حەوشەکە لەسەر زەوی دانیشت بۆ ئەوەی وەکو ئەوانی تر بە نۆبە لەلایەن یەکێ لە کاهینەکانەوە بانگهێشت بکرایە. ئێمە کە بەیانی زوو چووبووین بۆ پەرستگا تا پاشنیوەڕۆش سەرەمان نەهات. لەو کاتەدا پیاوێک هاتە پەرستگاکەوە و باوکم هەر کە بینی ناسیەوە وتی ئەمە پاتورە کە بەیەکەوە لە خانەی ژیان ئەمان خوێند و لە یەک پۆل بووین و ئەو ئێستا کاسەی سەری فیرعەون کونەکا. من ئەوسا نەمەزانی کە کاسەی سەر کونکردن چییە و بۆچی ئەو شیاویەی ئەو کەسە هەیەتی ئەوانی تر نییانە و لە دواییدا کە خۆم بوومە پزیشک زانیم کونکەری کاسەی سەر ئەو کەسەیە کە کاسەی سەری فیرعەون یان کەسانی تر لە کاتی نەخۆشیدا کونەکات و ئەو غوددە زیادانە لە ناو سەریدا دەرەکا کە لەسەر مێشکی دروست بووە. سەرەڕای ئەمە ئەوەی کاسەی سەر کونەکە بۆ ئەوەش واکە کە گازە ترسناک و ژەهراویەکان دەربچێ کە لە نێو کاسەی سەردا کۆبوونەتەوە و ئەبنە هۆی نەخۆشی. باوکم کاتێ کە پاتوری بینی هەڵسا و سەلامی لێکرد و پاتور ناسیەوە و دەستی خستە سەر شانی باوکم و وتی، چۆنە هاتوویتە بۆ ئێرە، ئایا ئیشت هەیە؟ باوکم وتی، هاتووم کە لە کاهینەکان ڕوخسەت وەربگرم کە ئەم کوڕەم لە خانەی ژیان وەربگرن. پاتور وتی، ئەم کارەتان بێسوودە، لەبەر ئەوەی کە داواکارییەکەتان ڕەدەکەنەوە. من خۆم دوایی دێمە ماڵەوەتان و لەم بارەیەوە گفتوگۆ ئەکەین. سەرلەبەیانی ڕۆژی دوایی باوکم چووە بازاڕ و بۆ میواندارێتی پاتور قازێک و چەند ماسییەک و هەندێ هەنگوینی کڕی و هێنایەوە بۆ دایکم کە قازەکە لێبنێ و ماسییەکان سوور بکاتەوە و بە هەنگوینەکەش نانێکی شیرین دروست بکە. کاتێک کە بۆنی قازەکە بڵاو بۆوە، دەرەوزەکەرەکان و کوێرەکان لە بەردەم دەرگای ماڵمان کۆبوونەوە و هەرچەندە دایکم دەریئەکردن نەئەڕۆشتن و ناچار هەندێ لە نانەکەی لە چەوراوی قازەکە وەرەدا و دای پێیان کە لەوێ نەمێنن. باوکم گۆزەیەکی پڕ کرد لە گوڵاو و دایە دەستم و وتی کە پاتور هات بەمە ئاو بەدەستیدا بکە و دایکم پارچەیەک کەتان کە بۆ ڕووپۆشی تەرمی خۆی هەڵیگرتبوو لە تەک منەوە داینا وتی کە ئاوت بەدەستیدا کرد بەمە دەستی وشک بکەرەوە. ئێمە وامانەزانی پاتور وەکو جاران کاتی عەسر دێ بۆ ماڵمان. بەڵام تاریک داهات و پاتور هەر نەهات من چونکە برسیم بوو دواکەوتنیم پێناخۆش بوو چونکە ئەمزانی هەتا ئەو نێت نان نادەن بە من باوکم ئەوەندە دڵگران بوو کە کاتی تاریکیش داهات چرای هەڵنەکرد و هەردووکمان لە هەیوانەکە لەسەر تەختە چوار پێکان دانیشت بووین و نەمانەوێرا سەیری یەکتر بکەین. ئەو ڕۆژە من بۆم دەرکەوت کە کەمتەرخەمی یا گوێنەدانی گەورەکان لە ئاستی ژێر دەستەکانیان چەند ئەبێتە هۆی دڵڕەنجانی هەژارەکان و ئەوانەی لەوان بچووکترن. هەرچۆنێ بێ مەشخەڵێ لە کۆڵانەکەدا دەرکەوت و لە دوایەوە کەژاوەیەک ئەبینرا کە دوو ڕەشپێست هەڵیانگرتبوو، بەڵام ئەوەی مەشخەڵەکەی پێ بوو میسری بوو. کاتێ پاتور ویستی دابەزێ، باوکم دەستەکانی خستە سەر ئەژنۆی و داچەمیە و پاتور بۆ دەربڕینی خۆشەویستی یان بۆ ئەوەی نەکەوێ دەستی خستە سەر شانی باوکم، ئینجا هەردووکیان هاتن بەرەو هەیوانەکە و دایکم بە پەلە دارێکی لە چێشتخانەکە هێنا کە ئاگری پێوە بوو، هەردوو چراکەی هەڵکرد. باوکم پاتوری لەسەر کورسیەکەی دانیشاند و من ئاوم بە دەستیدا کرد و بە کەتان دەستیم سڕیەوە. کەس قسەی نەئەکرد. تاوەکو پاتور سەیرێکی کردم وتی، کوڕەکەت جوانیشە. دوای ئەوە وتی، تینوومە و داوای شەرابی کرد و باوکم شەرابی بۆ تێکرد و ئەویش کەمێ بۆن و تامی کرد و کە دڵنیا بوو شەرابێکی باشە خواردیەوە. کاتێ کە ئەو خەریکی نۆشینی شەرابەکە بوو، من بە دیقەت سەیرم ئەکرد. پیاوێکی بە ساڵاچوو بوو کە قژی سەری کەم بوو، قاچەکانیشی کورت بوون و سنگی بە ناودا چووبوو، سکی گەورە بوو، ملوانکەیەکی زێڕی بەملەوە بوو، کراسەکەی لەکەی زۆری پێوە بوو. دوای شەراب خواردنەوە باوکم نانی شیرین و ماسی بریانی و قاز و میوەی لە بەردەمی دانا، هەرچەندە وا دەرەکەوت کە پاتوور پێش هاتنی بۆ ماڵی ئێمە لە میواندارییەکی تر بووبێ، بەڵام بۆ دەرخستنی ژیری و تێگەشتوویی خۆی لە خواردنەکانی خوارد و باسی بە تام و لەزەتی خواردنەکەی کرد و ئاگام لێ بوو دایکم ئەو مەدح کردنەی پێ خۆش بوو. پاتور وتی مەشخەڵدارەکەم ئەوەندەی خواردووە باوەڕ ناکەم هیچی تری پێ بخورێ، بەڵام ئەگەر هەندێ چێشت و بیرە بۆ ڕەشپێستەکان ببەن خراپ نییە. من نان و چێشتم بۆ بردن و ئەوان لە جیاتی ئەوەی کە خۆشحاڵ بن هەندێ جنێویشیان دا وتیان ئایا نازانی ئەم پیرەمێردە کەی هەڵەسێ بڕۆین؟ وتم من ئاگام لێ نییە و نازانم، گەڕامەوە و بینیم میسریەکە لە ژێر دارەکان خەوی لێکەوتووە. ئەو شەوە باوکم بە بۆنەی میوانەکەیەوە لە خواردنەوە زیادەنۆشی کرد بۆ ئەوەی هانی ئەویش بدا کە بخواتەوە و دوای ئەوەی ئەو شەرابەی کە لە بازاڕ کڕیبوومان هەمووی خورایەوە دەستیان بە خواردنەوەی ئەو شەرابەش کرد کە باوکم بۆ چارەسەرکردن بەکاری ئەهێنا و گۆزەیەک ئاوی جۆ کە لە ماڵەوە هەمان بوو خواردیانەوە و ئیتر کەوتنە کەیف و خۆشی و لەبارەی ساڵەکانی خوێندنیان لە خانەی ژیان گفتوگۆیان ئەکرد و ڕووداوەکانی ئەوسەیان بە بیر یەک ئەهێنایەوە. پاتۆر وتی، ئەم پیشەی من کە کونکردنی سەری فیرعەونە، بۆ یەکێکی تەمەڵی وەکو من زۆر لەبارە، چونکە لە نێوان هەموو بەشەکانی پزیشکی هیچ بەشێک لە بەشی کاسەی سەر و مێشک ئاسانتر نییە، جگە لە ددان و گوێ و قوڕگ کە ئەمانە پێویستی بە پسپۆڕی تایبەتی خۆی هەیە. پاتور ئەیوت، من ئەگەر کابرایەکی تەمەڵ نەبوومایە و بچوومایەتە بەشێکی تر، پزیشکێکی ئاسایی وەکو تۆم لێ دەرەچوو کە ئەبوایە چارەسەری خەڵکیم بکردایە و ژیانم پێ ببەخشینایە، بەڵام ئەمڕۆ ئیشی من ئەوەیە کە خەڵک بمرێنم، کاتێ کە خەڵک لە پیر و پەککەوتە و ئەوانەی چارەسەر ناکرێن بێزارەبن، ئەیهێنن بۆ لای من کە سەریان هەڵدڕم و منیش کاسەی سەریان هەڵەتلیشێن بۆ ئەوەی هەڵمە ئازارگەیەنەرەکان دەربچێ و لە ئەنجامدا ئەو نەخۆش و بەساڵاچووانە ئەمرن. دوای وتی ئەگەر وەک تۆ ببوومایە بە پزیشکی هەژاران، ئەم سکە زلەم نەئەبوو، ئەم ورگە تەنانەت ناهێڵێ بە باشی بەڕێدا بڕۆم، لەبەر ئەوەی پزیشکی فیرعەونم و هەموو جۆرە خواردنێکی بەهێز و نایە بەخۆم، ئەم ورگەم پەیدا کردووە، بەڵام تۆ چونکە کەم دەرامەتی تەنها ئەو خواردنانە ئەخۆی کە بۆ لەشساغیت پێویستە و ورگت پێی گەورە نابێت و دوو ئەوەندەی من ئەژیت، چونکە بۆ کورتکردنەوەی تەمەن هیچ شتێ لەوە کاریگەرتر نییە کە مرۆڤ ئەو خواردنانە بخوا کە پێویستە پێش خواردن بکوڵێنرێ. پاتور دەمی باوکمی کردەوە و سەیری ددانەکانی کرد و دوایی دەمی خۆی نیشانی باوکم دا وتی سەیرکە من لە سیانزە ددان زیاترم نەماوە و ددانەکانم بوونەتە بەڵاوگێڕی خواردنە کوڵاوەکان و تۆ لەبەر نەبوونیت زۆربەی کات خواردنی سروشتی و سادە ئەخۆی و ددانەکانت پاراستووە. دوایی سەرێکی بادا و بە پەرۆشەوە وتی وام لێهاتووە زۆر لەش قورس و کەم توانا بوومە و لەبەر زێڕ و زیو و پارەی زۆر وەک ئاژەڵم لێ هاتووە. باوکم وتی، کوڕم سینۆهە بەم قسانە باوەڕ مەکە، چونکە پاتور ئێستا گەورەترین نۆژداری مێشکە و ئەم پیاوە ئەوەندە لە هونەرەکەی خۆیدا کارامەیە کە ئەتوانێ لوویەک بە قەدەر هێلکەیەک لە مێشکی نەخۆشێ بێنێتە دەرەوە و سەدان کەس لە کاهینەکان و گەورە پیاوانی لە مردن ڕزگار کردووە و ئەوان دوای چاکبوونەوەیان ملوانکەی زێڕ و کاسەی مسی زۆریان داوەتێ. بەڵام پاتور وتی، لە جیاتی هەر کەسێک کە چاک ئەبێتەوە، دەیان و بگرە سەدان کەس بە دەستی من ئەمرن. ئایا تۆ قەت بیستووتە فیرعەونێ لە دوای نەشتەرگەری کاسەی سەری لە سێ ڕۆژ زیاتر ژیابێ؟ ئەوانەی کە ئەڵێن کێردی نەشتەری کردنەکەم کە لە بەردی سماقە بەختەوەری ئەبەخشێ، لە لایەکەوە ڕاست دەکەن، چونکە کاتێک کە کاهینێ یان شازادەیەک یان یەکێ لە خانەدانەکان دوای هەڵکەندنی کاسەی سەریان بەم کێردە ئەمرن، زێڕ و پارە و مەڕوماڵات و عەمباری دەغڵ و دانەکەیان بەر میراتگرەکان ئەکەوێ و ئەو میراتگرانە پێی بەختەوەرەبن، یان هەر کاتێ فیرعەون لە یەکێ لە ژنەکانی خۆی بێزارەبێ دێتە لای من بۆ ئەوەی کە من بەم کێردە بەردینەم کۆتایی بە ژیانی بهێنم و هەندێ جار خودی فیرعەونیش هەروا، بەڵام پاتور لەم کاتەدا وەک بڵێی تێگەیشتبێ خەریکە شتێ بڵێ کە دوایی لێی پەشیمان ببێتەوە ئیتر بێدەنگ بوو، دوایی چەند ساتێکی تر وتی، من زۆر شت دەزانم، زۆر نهێنی لە دڵی مندا شاردراونەتەوە و خەڵکی کە ئەم بابەتە ئەزانن لێم ئەترسن، بەڵام من کابرایەکی چارەڕەشم، چونکە زۆر شت ئەزانم و هەتا زانیاری مرۆڤ زیاتر بێ زیاتر هەست بە غەم و پەژارە ئەکا. لەم کاتەدا کەوتە گریان و فرمێسکەکانی چاوی بە پارچە کەتانەکەی دایکم سڕیەوە و بە باوکمی وت تۆ پیاوێکی هەژاری بەڵام شەریفی و من پیاوێکی دەوڵەمەندم و لە بری ئەوە خراپم و. لە ڕیخە مانگای سەرە ڕێ کەمترم. لەو کاتەی ئەم قسانەیە کرد ملوانکە ئاڵتونەکەی لە ملی لێ کردەوە و خستیە ملی باوکمەوە، بەڵام باوکم وەری نەگرت، چونکە ئەیزانی ئەوەی لە کاتی سەرخۆشی ببەخشرێ دیارییەکی ڕاستەقینە نییە و لەوەیە ئەوەی دیارییەکە ئەبەخشێ دوایی پەشیمان بێتەوە و ڕۆژی دواتر لێی بسێنێتەوە. باوکم و پاتوور لە تەنیشت یەکەوە لە ژوورەکە نووستن و منیش لە هەیوانەکە خەوم لێ کەوت. سبەینێ زوو لە خەو هەڵسام و سەیرم کرد پاتوور بە خەبەرە و دانیشتووە و بە هەردوو دەست سەری خۆی گرت و ئەیوت ئێرە کوێیە؟ من بۆ لێرەم؟ من لێی نزیک بوومەوە و دەستم بە ئەژنۆمەوە گرت و داچەمیم و وتم پاتوور ئێرە ماڵی پزیشکی هەژارانە و تۆ دوێنێ شەو لێرە میوان بوویت و ئێستا لە خەو هەڵساوی. لە قسەکردنەکەی ئێمە باوکیشم بەخەبەر هات و دایکم کە لە پێش ئێمەوە بەخەبەر بوو، گۆزەیەک دۆ و ماسی سوورۆکراوی بۆ میوانەکەمان هێنا. جارێکی تر ئاوم بە دەستی پاتووردا کرد و ئەو سەری دانەواند و وتی، ئاو بە سەرمدا بکە و دوایی دەست و سەریم بە کەتان وشک کردەوە. پاتوور پێش ئەوەی پاروویەک ماسی و قومێ دۆ بخواتەوە بەرەو باخچەکە ڕۆیشت و مەشخەڵدارەکەی خۆی بە لەقەیەک بە خەبەر کردەوە و بە دەنگی بەرز وتی ئەی جەعلی پۆخڵ ئاوها پارێزگاری لە گەورەکەت ئەکەی؟ کوا ڕەشپێستەکان؟ کەژاوەکەی بۆ لێ نەماوە؟ مەشخەڵدارەکە هەڵسا و پاتوور پێی وت بیاندۆزێتەوە و دوایی دەرکەوت کە قولە ڕەشەکان شەوی ڕابردوو دوای خەوتنی ئێمە چووبوون بۆ یەکێک لە ماڵە سۆزانیەکان و کەژاوەکەیان بە بارمتە دانابوو بەو پشت ئەستووریەوە تا درەنگ خەریکی ڕابواردن بووبوون و هێشتا بەخەبەر نەهاتبوون. پاتوور. ئەڵقەیەکی مسی دایە مەشخەڵدارەکەی کە ئەم هەواڵەی هێنا، بۆ ئەوەی بچێ ڕەشپێستەکان و کەژاوەکە کە بە بارمتە مابوونەوە بهێنێتەوە. دوای ئەوە پاروویەک ماسی خوارد و قومێ دۆی خواردەوە وتی، ئێمە دوێنێ شەو نەمانتوانی لەبارەی ئەم کوڕە بدوێین و من بۆ ئەم مەبەستە هاتبووم. کوڕم ناوت چییە؟ وتم ناوم سینۆهەیە. پاتوور وتی، خوێندن و نووسین ئەزانی؟ وتم بەڵێ. وتی بڕۆ کتێبی مردووەکان بێنە. من ڕۆیشتم و دەستەیەک پاپیرۆس کە کتێبی مردووەکانی تێدا نووسرابۆ هێنام و ئەویش هەندێکی دەستنیشان کرد و منیش بۆم خوێندەوە. پاشان چەند ڕستەیەکی وت و من نووسیم و سەیری کرد و پەسەندی کرد و وتی زۆر باشە پێم بڵێ حەزەکەی ببی بە چی؟ وتم ئەمەوێت لە خانەی ژیان بخوێنم بۆ ئەوەی وەک باوکم ببم بە پزیشک. پاتور وتی سینۆهە هەندێ ئامۆژگاری دەکەم ئەبێ باش گوێی لێ بگریت و لە یادی نەکەی بەڵام من لەبیر بکە کە ئەم شتانەت پێ ئەڵێم و هەرگیز باسی ئەوە مەکە کە ئەم ئامۆژگاریانەت لە پزیشکی تایبەتی فیرعەون بیستووە. ئەو شوێنەی بۆ فێربوونی پزیشکی ئەچیتاوێ جێگەی کاهینەکانە و ژیان و پێشکەوتنی تۆ بەسراوەتەوە بە ویستی ئەوان و تۆ کە چوویتە ئەوێ ئەبێ ملکەچ و گوێڕایەڵ و بێدەنگ بیت هەرگیز نەکەی ڕەخنە لە شت بگری و بیروباوەڕی دەروونی خۆت ئاشکرا بکەیت و هەرچی شت پێ ئەڵێن ئەبێ ڕازی بی و ئەوەش بزانە کە مرۆڤ ئەبێ لە ژیانیدا و بەتایبەتی لە خانەی ژیان وەکو ڕێوی فێڵباز و وەکو مار بێ دەنگ بێ بەڵام لە ڕواڵەتدا وەک کۆترێکی غەدرلێکراو و مەڕێکی بێ ئاگا خۆی نیشان بدا. لە بیری مەکە کە مرۆڤ تەنها لەو کاتەدا ئەتوانێ شێوەی ڕاستەقینەی خۆی دەربخا کە هێز و دەسەڵات و زیرەکیەکی زۆری هەبێت و تا ئەو ڕۆژەی کە ئەگەیتە ئەو هێز و دەسەڵاتە گوێڕایەڵ و لەسەرخۆ و ملکەچ بە. پاشان پاتور وتی، ئەمڕۆ ئەچم کاهینەکان ڕائەسپێرم کە لە قوتابخانەکەی پەرستگای ئامون وەرت بگرن و پاش تەواوکردنی خولێکی سێ ساڵە ئەتخەنە خانەی ژیانەوە. پاشان پاتور خواحافیزی لە باوکم و دایکم کرد و سواری کەژاوەکەی بوو، ڕۆیشت. لەو سەردەمەدا خوێندنی باڵا لە تەبەس بەدەست کاهینەکانی ئاموونەوە بوو. خانەی ژیان بە قوتابخانە و نەخۆشخانەیەک لە قەڵەمەدرا کە لە ناو پەرستگاکەدا ئەرکەکانی جێبەجێ کرد. هەموو قوتابخانە باڵاکانی تەبەس بەهۆی دەستی کاهینەکانەوە بەڕێوە ئەچوون و ئەوانیش لە هەڵبژاردن و وەرگرتنی قوتابیان زۆر وریا بوون بۆ ئەوەی هەر کەسێ دژایەتیان بکا لەو خوێندنگە باڵایانە دووری بخەنەوە و بێبەشی بکەن. جگە لە قوتابخانەی پزیشکی، قوتابخانەی ماف و بازرگانی و ئەندازیاری و بیرکاری و ئەستێرەناسیش لە ناو پەرستگای ئاموندا هەبوو. کاهینەکان لەبەر ئەوە لە وەرگرتنی قوتابیان وردبین بوون چونکە نیوەی خاکی میسر هی پیاوە ئایینیەکان بوو، واتە بە ڕواڵەت هی ئامون بووە و ئەوان نەیانەویست جگە لە لایەنگرانی خۆیان کەس ببێتە پزیشک و مافپەروەر و بازرگان و ئەندازیار و ئەستێرەناس. هەروها لەبەرئەوەی ئەفسەرەکانی سوپا پێش چونە ناو لەشکرەوە ئەبوایە خولێکی قوتابخانەی مافیان تەواو بکردایە، کاهینەکانی پەرستگەی ئامون دەسەڵاتیان بەسەر هەموو دەزگاکانی بەڕێوەبردن و سەربازی میسردا سەپاندبوو. لەم قوتابخانانەدا دوانیان لەوانی تر بەبایەختر بوون کە یەکێکیان قوتابخانەی پزیشکی و ئەوی تریان ماف بوو. خولی ئامادەیی ئەم دوو قوتابخانەیە سێ ساڵ بوو. قوتابیان ئەبوایە سێ ساڵ لەوێدا بمانایەتەوە تا لە دوای تاقیکردنەوە ئەگەر خوا ئامونیان ببینیایە ئەوسا ڕێگایانەدا کە لە قوتابخانەی پزیشکی یان ماف وەربگیرێن. من لە بەشەکانی داهاتوودا باسی ئەوە ئەکەم کە قوتابیان چۆن خوا ئامونیان ئەبینی. مەبەستی سەرەکی کاهینەکانی میسر لەوەی کە قوتابیانیان سێ ساڵ لەو خولە ئەهێشتەوە ئەوە بوو کە هەموو بیروبۆچوونێکی سەربەخۆی قوتابیەکان لەناو ببەن کە لەگەڵ بەرژەوەندیەکانی ئەواندا نەئەگونجا. لە ماوەی ئەم سێ ساڵە قوتابی لەم خولانەدا هیچ کارێکی نەبوو جگە لە خواپەرستی و فێربوونی گێڕانەوە ئایینیەکان. کاهینەکان ئەیانزانی کە ئەوانەی دێنە ئەو خولەوە هێشتا مناڵن و تازە هەنگاو ئەنێنە قۆناغی لاوی، سەرەڕای ئەوەش تا پێش ئەو کاتە هەر یارییان کردووە و بیروباوەڕێکی سەربەخۆیان نییە و لەو تەمەنەدا بۆ ئەوە ئەچنەوە فێرگە ئامادەییانە کە ببنە خاوەن بیروباوەڕ. کەواتە ئەبوایە لەم خولانەدا ئازادی بیروڕایان لەناو ببەن و بیانکەنە بوونەوەرێک کە بەبێ چەند و چوون هەرچیان پێ وتن بیسەلمێنێ. قوتابی کاتێک کە ئەم قۆناغەی بڕی و چووە قوتابخانەی ماف یان پزیشکی و خوێندنی ئەوێشی تەواو کرد ئەبێتە گەنجێکی تەواو، بەڵام جگە لەوەی کاهینەکان فێریان کردووە هیچی تری نەخوێندووە و نەبیستووە و بە شێوەیەک بیرکردنەوەی تەسک ئەبێتەوە کە لە دوای دەرچوونی لەو قوتابخانە باڵایانە ناتوانێ بە شێوەیەکی تر جگە لەوەی کاهینەکان پێیان وتووە بیر بکاتەوە. ئێمە کۆمەڵێکی 25 کەسی بووین کە لەو خولە ئامادەییە دەستمان بە خوێندن کرد و هەموو بەیانیانێ زوو ئەچوومە قوتابخانە و نانی ئەو ڕۆژەم لەگەڵ خۆمە برد و پێش خۆر ئاوا بوون ئەگەڕامەوە ماڵی خۆمان. لە دوای چوونم بۆ ئەو قۆناغە زوو تێگەیشتم کە پاتوور ناهەقی نەبوو ئەیوت ئەبێ ملکەچ و گوێڕایەڵ بی و هەرگیز ڕەخنە نەگری و بیروباوەڕی خۆت نەدرکێنی. هەستم کرد کە کاهینەکان لە نێو قوتابیاندا جاسوسیان دانابوو، هەر ئەوەندە قوتابیەک گومانی لە بابەتێ هەبوایە و بیوتایە وانیە و کاهینەکان درۆئەکەن، یەکسەر ئەو قوتابیەیان دەرەکرد و ئیتر مەحاڵ بوو بتوانێ بچێتە قوتابخانەیەک لەو قوتابخانە باڵایانەی تەبەس و بۆ دەرکردنیشی بەهانەی تەواویان هەبوو، ئەیانوت کە ئامون ئەڵێ ئەم قوتابیە لێهاتوو نیە. ئەو ڕۆژەی داخڵی قوتابخانە ئامادەییەکە کرام، تەمەنم سیانزە ساڵ بوو. ئەگەرچی یەکێک بووم لە قوتابییە کەم تەمەنەکانی ئەوێ، بەڵام لە هەموو قوتابییەکانی تر کە زۆربەیان کوڕی کاهینە گەورەکان و خانەدانەکان بوون، لێهاتووتر بووم و ئەتوانم بڵێم ئەگەر هەر ئەو کاتە منیان بخستایەتە قوتابخانەی پزیشکی، ئەمتوانی بە ئاسانی بخوێنم و تێبگەم، چونکە جگە لە خوێندەواری، زانیاری زانستیشم هەبوو، لەبەر ئەوەی باوکم پزیشک بوو، من لە ژێر دەستیدا ناوی زۆر لە داو و دەرمانەکانم ئەزانی و ئەمزانی برینێ کە کێمی نەبوو چۆن بە ڕۆن چارەسەرەکرێ و بە چ شێوەیەک برینێ کە چڵک و کێمی ئەکرد دوای دەرهێنانی کێم و جەراحەت و دەرمانکردن بە ئاگر داخی بکەم کە ئیتر جەراحەت نەکا. هەروەها من بینیبووم کە باوکم کاتێ بە هانای مامانێکەوە ئەچوو، چۆن بەو کەرستە تایبەتیە کە لە داری سەدر دروست کرابوو، مناڵەکەی لە سکی دایکیدا لەت لەت ئەکرد و ئەیهێنایە دەرەوە بۆ ئەوەی گیانی دایکی لە مردن ڕزگار بکا. بەڵام سەرەڕای ئەوەی لە زۆربەی قوتابیانی ئەوێ لێهاتووتر بووم بۆ چوونە خانەی ژیان، منیان سێ ساڵ لەو ئامادەییە بە خۆڕایی ڕاگرت. ئەو قوتابیانەی کە باوکیان لە کاهینەکان و دەسەڵاتداران بوون، دوای چەند هەفتەیەک ئەنێردران بۆ خانەی ژیان و کاهینەکان ئەیانوت، ئامون ئەمری کردووە کە بیانگوازینەوە بۆ خانەی ژیان. ئەگەرچی کاتەکانمان بە خواپەرستی و فێربوونی گێڕاوەی ئایینی ئەبردە سەر، بەڵام هەندێ کاتمان ئەما کە تیایدا کاهینەکان کتێبی مردووەکانیان پێ ئەنووسینەوە و لە حەوشەی پەرستگاکە ئەیانفرۆشت، پاش بەسەرچوونی سێ ساڵ لە تەمەنم و کۆتایی خولەکە بەو قوتابیانەی کە لە گەورەکان نەبوون، منیش لەوان بووم، ڕاگەیەندرا کە خۆیان بۆ خانەی ژیان ئامادە بکەن. ئەبوایە پێش ڕۆیشتن بۆ ماوەی هەفتەیەک لە پەرستگا بە ڕۆژوو بووینایە و لەوێ دەرنەچووینایە. لە شەوی کۆتاییدا ئەبوایە خوا ئاموون خۆی نیشانی ئێمە بدایە و لەگەڵماندا بدوایە و ئەگەر بمانبینیایە و لەگەڵی قسەمان بکردایە ئەوسا شیاوی وەرگیران بووین لە خانەی ژیان وەکو باسم کرد دوای ئەو هەموو مێشک شۆرینەوە و پڕکردنەوەیە لەبارەی ئاموون ستەم بوو کە یەکێک بڵێ نەمبینیوە و قسەم لەگەڵ نەکردووە. لە نێوان قوتابیاندا من لە هەموویان چاوکراوەتر بووم، چونکە لەگەڵ باوکمدا ئەچووینە دیار سەری زۆر نەخۆش و مردنیانم بە چاو ئەدی و لە مناڵیەوە تا تەمەنی شانزە ساڵی زیاتر لە 50 نەخۆشم بینی کە لە پێش چاومدا گیانیان دەرچوو. من هەرچەند مناڵ بووم هەر لەو کاتەدا هەستم بەوە کرد کە هیچ شتێ وەکو مردن مرۆڤ ئاگاداری هەندێ قسەی پڕوپوچی کاهینەکان ناکاتەوە، چونکە بە چاو ئەبینرێ کە مردنی مرۆڤ جیاوازی نییە لەگەڵ مردنی گیانەوەرانی تر و تێ ئەگا کە ئەگەر کاهینەکان وەکو خۆیان ئەڵێن نوێنەر و هەڵبژێردراوی ئامونن لەسەر زەوی بۆچی جڵەوی مردن ناگرن و هەر نەبێ وابکەن خۆیان نەمرن. مرۆڤ کاتێ مردن ئەبینێ ئینجا تێگا کە ئەو بیروباوەڕانە پڕوپوچن و بگرە بە بێ مانا ئەڕوانێتە هەموو شتێ. قوتابیەکانی تر وەکو من چەندەها جار مردنیان نەدیبوو بۆیە نەیانەتوانی وەک من بیر لە گێڕانەوەی کاهینەکان بکەنەوە. دوای تەواوبوونی ڕۆژی حەوتەم کە لە پەرستگاکە بە ڕۆژوو بووین، سەریان تاشین و ئێمەیان لە حەوزی گەورەی پەرستگاکەدا شۆری و جلێکی تایبەتی خانەی ژیانیان لەبەر کردین. کاتی خۆرئاوابوون کە ئامون لە پشت گردەکانی ڕۆژئاوا بزر بوو، لێرەدا مەبەست لە ئامون خۆرە کە خوای گەورەی میسریەکان بووە، پاسەوانەکان فوویان کردە کەڕەناکانیان و دەرگای پەرستگاکە داخرا و لەو کاتەدا یەکێ لە کاهینەکان کە ئەوەندەی خواردبۆ بەلادا ئەهات بانگی کردین و ئێمە بەدوای کەوتین و لە داڵانێکی درێژ تێپەڕبووین و دەرگایەکی بۆ کردینەوە و چووینە ژوورێکی گەورەوە کە فەرشێکی تێدا ڕاخرابوو بینیم هۆدەکە تاریک بوو بەڵام لە ناوەڕاست هۆدەکە پەردەیەک هەڵواسرابوو کە کەمێ تیشکی ڕووناکی لە پشتیەوە ئەهاتە ئەم دیو من تا ئەو کاتە نەچوو بوومە ئەو ژوورەوە بەڵام زانیم کە ژووری ئامونە. کاهینەکە پەردەکەی لابرد و لەو کاتەدا من بۆ یەکەمین جار چاوم بە خوا ئامون کەوت کە وەک مرۆڤ وابوو چونکە گەنج بووم و باوەڕم بە خوا ئامون هەبوو لەشم لەرزی. ئامون کراسێکی لەبەردا بوو، ئەو هەموو چرایە لە دەوری ئامون دانرابوون و زێڕ و بەردە گرانبەهاکان لەسەر سەر و ملی ئەدرەوشانەوە. کاهینەکە وتی ئێوە ئەبێ ئەمشەو تا بەیانی بەخەبەر بن و خواپەرستی بکەن، بەڵکو خوا ئامون قسەتان لەگەڵ بکات و ئەگەر لەگەڵتان دوا نیشانەی ئەوەیە کە ئێوە بە شیاو ئەزانێ بۆ چوونە ناو قوتابخانەی خانەی ژیان و ئەگەر ئەم شەرەفەتان پێ بەخشرا ئەوا سبەینێ بەیەکەوە ئامون ئەشۆین و جلەکانی ئەگۆڕین و ئەوسا ئەچینە خانەی ژیان. دواجار پەردەکەی بە ڕووی ئاموندا دادایەوە و بەبێ ئەوەی دەست بخاتە سەر ئەژنۆی و سەر دانەوێنێ لە ژوورەکە چووە دەرەوە و دەرگای داخست. هەر ئەوەندە کاهینەکە چووە دەرەوە ئیتر ئەو قوتابیانەی کە لە من گەورەتر بوون دەستیان کرد بە پێکەنین و قسەکردن و گۆشت و نانیان لە گیرفانیان دەرهێنا و کەوتنە خواردنی. یەکێکیان چووە دەرەوە و قوتابیەکان وتیان ئەچێتە ژووری کاهین کە لەوێ نان بخوات و هەر لەوێش ئەنوێ چونکە ناتوانێ لەسەر بەرد بخەوێ. بەڵام من بە ڕۆژوو بووم و ئامادە نەبووم کە لە خواردنەکەی ئەوان بخۆم و نان خواردنم لە کاتێکدا کە ئامون لەو دیو پەردەکەوە بوو بە کفرە زانی. گەنجەکانی تر دوای گۆشت خواردن بە ئێسکەکان یارییانە کرد و پاشان هەر یەکەیان لەسەر بەردە سافەکانی ژوورەکەدا ڕاکشان و خەوتن، بەڵام من نەمەتوانی بنووم و بەردەوام لە بیرکردنەوەی ئاموندا بووم و نزا ئایینیەکانم ئەخوێند و هەستم ڕاگرتبوو کە لە چ کاتێکدا گوێم لە دەنگی ئامونە بێ. تا ئەو کاتەی سپێدەی بەیانی دەرکەوت من گوێبیستی هیچ دەنگێک نەبووم و نزیکی خۆرهەڵاتن بە شێوەیەکی نادیار هەستم کرد کە پەردەکەی پێش ئامون کەمێ جوڵایەوە. بەرەبەیان پاسەوانەکانی پەرستگاکە نەفیریان لێدا و دەرگاکانی پەرستگا کرانەوە و خەڵکی هاتنە ژوورەوە و گوێم لە دەنگە دەنگیان بوو کە وەک دەنگی شەپۆلەکانی دەریاوا بوو کە لە دەرەوە ئەبیسرێ. کاتێ هەتاو هەڵات کاهینەکە لەگەڵ ئەو کوڕەی کە شەو چووە دەرێ لە جێگایەکی ئیسراحەت پشوو بدات و بخەوێ هاتنە ژوورەکەوە و لە سەر و چاوی هەردووکیان هەستم کرد کە خواردویانەتەوە. پاشان ڕووی کردە ئێمە وتی ئەی ئەو کەسانەی کە ئارەزووەکەن بچنە خانی ژیان ئایا شەو بە خەبەر بوون و خواپەرستیتان کرد؟ هەموو بە یەک دەنگ وتمان بەڵێ. کاهینەکە وتی ئایا ئامون لەگەڵتان دوا و دەنگی ئەوتان 20؟ پاش کەمێک بێدەنگی یەکێ لە قوتابیان کە ناوی موسا بوو وتی بەڵێ قسەی لەگەڵ کردین. قوتابیانی تریش ئەم وتەیان دووبارە کردەوە. بەڵام من هیچم نەوت چونکە ئامون قسەی لەگەڵم نەکردبوو. سەرم سوڕمابوو کە چۆن ئەوان ئەیانوێرا ئەو درۆیانە بکەن. ئەو کوڕەی کە شەو چووبووە هۆدەکەی کاهینەکە و لەوێ نووستبوو، بە بێشەرمییەکی سەرسوڕهێنەرە وتی، ئامون هاتە لای منیش و چەند نهێنییەکی پێ وتم، بەڵام جەختی کرد کە لای کەس نەیدرکێنم و من بە بیستنی ئەو دەنگە هێمن و بە سۆزەی زۆر کەیف خۆش بوو. موسا وتی کاتێک کە ئامونم بینی دەستێکی بەسەرما هێنا وتی ئەی موسا من فەڕ و پیرۆزی ئەڕژێنم بەسەر خۆت و خێزانەکەتدا و تۆ لە داهاتوودا ئەبیتە یەکێ لە پزیشکە بەناوبانگەکانی میسر. لە دوای موسا هەریەکە لە قوتابیان کورتە چیرۆکێکیان ڕێکخست سەبارەت بە بینینی ئامون و قسەکردن لەگەڵیدا تا سەرە گەیشتە سەر من و کاهینەکە لێی پرسیم سینۆهە ئایا تۆ ئامونت بینی و گفتوگۆت لەگەڵدا کرد؟ وتم نا. من نە بینیم و نە گوێم لە دەنگی بوو تەنها بەرەبەیان هەستم کرد پەردەکەی کەمێ ئەجوڵێتەوە. کاهینەکە بە گرژی سەیرێکی کردم و بێدەنگی دایگرتین. یەکێک لە گەنجەکان کە لە سەرەتای هاتنە قوتابخانەوە ببووە هاوڕێم، دەستی کاهینەکەی گرت و بردیە پەنایەک و بە هێواشی قسەی لەگەڵیدا کرد و کاتێ گەڕانەوە لام، کاهینەکە بە ڕقەوە وتی، سینۆهە، چونکە بێگومانم لە باوەڕی پاکی تۆ، وەرە لەوانەیە ئامون قسەت لەگەڵدا بکا. ئینجا بە ئیشارەتی ئەو کوڕە پەردەکەی لابرد و منی بردە بەرامبەر بتەکەی ئامون و ناچاری کردم کە سەرم بخەمە سەر زەوی و هەر بەو حاڵە بەجێ هێشتم. لە ناکاو بانگێک لە ژوورەکەدا دەنگی دایە و پێی وتم سینۆهە، سینۆهە، من دوێنێ شەو ویستم ئاخاوتنت لەگەڵدا بکەم، بەڵام تۆی تەممەڵ خەوت لێکەوتبوو. من سەرم هەڵبڕی و وا تێگەیشتم کە دەنگەکە لە دەمی ئامونەوە دێتە دەرێ و دواجار هەر ئەو دەنگەوتی سینەوە من ئامونم و لە سزای کەمتەرخەمیەکەی دوێنێ شەوت ویستم دەرخواردی خوای تایبەت بە قوددانت بدەم بەڵام چونکە ئەزانم بیر و باوەڕت بە من پتەوە ئەم جارەت لێت خۆش بووم. من ئیتر تێنەگەیشتم کە لەوە بەدوا چیتری وت چونکە زانیم کە ئەو دەنگەی من بە ئامونم زانی بوو دەنگی کەس نەبوو جگە لە دەنگی کاهینەکە و لەم لێکدانەوانەدا تووڕەیی و نەفرەت و سەرسوڕمانێکی زۆر دایگرتم. لە دواییدا کاهینەکە هات و منی لە زەوی بەرز کردەوە وتی، وەرە لە شۆرین و جلگۆڕینی ئامون بەشداری بکە. من بە تەواوی نایەتەوە یادم کە چۆن خەریکی شوشتن و جل و بەرگ گۆڕینی ئامون بووین، چونکە فکرم پەرێشان بوو وام هەستەکرد پیاکێشانێکی بەهێزم بەرکەوتووە و کەلێنێک کەوتووەتە باوەڕمەوە کە بە هیچ شتێ پڕ نابێتەوە. ئەو ڕۆژە ڕۆنی پیرۆزیان لەسەری من و ئەوانی تردا و پاپیرۆسێکیان دا پێم کە بڕیاری وەرگرتنم بوو لە خانەی ژیان. کاتێ مەراسیمی ئەو ڕۆژەی وەرگیرانمان لە خانەی ژیان تەواو بوو، لە پەرستگا هاتمە دەرەوە کە بەرەو ماڵ بڕۆمەوە و لە بێزاری و کارتێکردنی ئەو ڕۆژەدا دڵم بە یەکدا ئەهات. مامۆستاکانی خانی ژیان ئەو پزیشکانە بوون کە تایبەت بوون بە دەرباری فیرعەون و کەمتر ئەهاتنە قوتابخانەکە لەبەرئەوەی سەرقاڵی چارەسەری ئەو دەوڵەمەندانە بوون کە ئەهاتنە لایان و زۆربەی کاتەکان بە بینینی ئەوان خەریکە بوون بۆیە نەئەپەرژان لەوێ وانەی پزیشکی بڵێنەوە. هەندێ جار پزیشکە ئاساییەکان چارەسەری هەندێ لە نەخۆشیەکانیان پێ نەئەکرا بۆیە داوایان لەو نۆژدارە تایبەتی و پسپۆڕانە کرد کە بێنە خانەی ژیان و ئەو نەخۆشانە ببین و بەم شێوەیە تەنانەت کەم دەرامەترین نەخۆشەکان جار جار لەلایەن پزیشکە تایبەتیەکانی کۆشکەوە چارەسەرەکران. هەرچەندە لە تەبەز هەژارترینی خەڵک ئەیانتوانی بێنە خانەی ژیانەوە و لەوێ چارەسەر بکرێن، بەڵام من قەت حەزم نەئەکرد لە جیاتی ئەوان بوومایە و بە خۆڕایی چارەسەر بکرامایە چونکە پزیشکە گەنجەکان و قوتابیانی ئەوێ هەموو جۆرە دەرمانێکی نوێیان لەسەر ئەم بیمارانە تاقیەکردەوە بۆ ئەوەی کاریگەرێتی ئەو دەرمانانە بزانن. هەروەها ئەگەر بیانویستایە برینێ نەشتەرگەری بکەن یان کاسەی سەری یەکێک کون بکەن یان سکی نەخۆشێکیان هەڵدڕیبایە بە بێ بەنج ئەم کارەیان ئەکرد. ئەو دەرمانانەی بۆ نەهێشتنی ئازار و بەنج بەکارهات گران بوون و هەموو کەسێ توانای کڕینی نەبوو، زۆربەی کات لە خانەی ژیاندا ئەو دەرمانانەیان بۆ نەخۆشەکان بەکار نەئەهێنا، بۆیە جاری وابوو کە ئەهاتیە ئەو نەخۆشخانەیە گوێت لە هاوار و ناڵەی ئەو بریندارانە ئەبوو کە نەشتەرگەری ئەکران و هاواریان دەروونی مرۆڤیان ئەهەژان. خولی فێربوون لە خانی ژیان درێژخایەن بوو، چونکە قوتابی جگە لەوەی ئەبوایە فێری زانستی پزیشکی و هونەری قڵیشاندنی سەر و هەڵدڕینی سک و چارەسەری سی و جگەر و گورچیلە و میزڵدان و نەخۆشی ژنان و نەخۆشییەکانی زگ و زا بوایە، ئەبوایە کارتێکردنی هەموو جۆرە دەرمانێکی بزانیبایە و بزانێت چۆن ئەو دەرمانانە لە گیایەکان دروست دەکرێن و کەی ئەبوایە ئەو گیایەت هەڵبکەندایە و چۆن وشکیان بکەیتەوە. قوتابی لەوێ ئەبوو جێگا و شوێنی ئەو گیایانە و وەرزی هەڵکەندنیانی بزانیایە و بە یەکەم بینین گیایەکە و وشکبووەکەی بناسێتەوە. بۆ نمونە سی جۆرە ڕەگی گیای پزیشکیان تێکەڵە کرد و لە بەردەم قوتابی دایان ئەنا و ئەیانوت ئەم ڕەگە گیایانە لێک جیابکەرەوە و من دڵنیاتانەکەمەوە کە جاری وا هەبوو پزیشکە تایبەتیەکانیش لەو لێک جیاکردنەوەیەدا هەڵەیان ئەکرد چونکە ڕەگی زۆر لەو گیایانە وەکو یەک بوو بە ئاسانی لێک جیا نەئەکرانەوە لەم کاتانەدا تەنها رێگایەکی لێکجیاکردنەوە ئەوە بوو کە پزیشکەکە گیایەکەی بە ددان بجوایە و بە تام بیزانیبایە کە چ جۆرە گیایەکە. هەندێ لە پزیشکە بەساڵاچووەکان کە ددانیان نەبوو ناچار بوون ڕەگەکەیان بکوتایە و ئینجا بیکەنە دەمیانەوە و بە تامەکەی بیانزانیایە چ گیایەکە. لە خانەی ژیان قورسترین بابەت ئەوە بوو کە ئێمە بتوانین بە پەنجەکان و چاوەکانمان هۆی نەخۆشیەکە بزانین و شوێنە بە ئازارەکە لە لەشی نەخۆشەکەدا دەستنیشان بکەین و هەروەها ئەو ئازارە نیشانەی چ نەخۆشیەکە. من لەو باوەڕەدام کە پزیشکی ڕاستەقینە ئەو کەسەیە کە سەیری دەم و چاوی نەخۆشەکەی کرد و چاوی بڕیە ناو چاوی هەست بە نەخۆشیەکەی بکات و کاتێ کە پەنجەکانی بەسەر لەشیدا دێنێ هەست بە ئازارەکە بکا. هەر لەبەر ئەوەش بوو کە ئەو قوتابیانەی لە خانەی ژیان بوون جگە لە چەند کەسێکیان ئەوانی تر هەر بەناو پزیشک بوون و تەنانەت ئەگەر ببوونایە بە پزیشکی فرعەونیش هەر توانای ناسینی نەخۆشیەکانیان نەئەبوو. لە خانەی ژیان دوو جۆرە نەخۆشی ئەخوێنرا و لێکۆڵینەوەی لەسەرەکرا کە یەکێکیان نەخۆشیەکانی لەش کە بەهۆی خواردنی چێشتی کوڵاو و بەساڵاچوون تووشەبوون و دووەمیان ئەو نەخۆشیانەی کە بەهۆی ڕۆحەوە تووشەبوون چونکە ڕۆح ئەبووە هۆی نەخۆشی و بۆ ئەوەی نەخۆشی دروست بکا ئەم ئەرکەی بە ڕوحە بچووکەکان ئەسپارد و ئەو ڕوحانە ئەوەندە وردن کە 100,000 دانەیان لەسەر نینۆکێکی دەست جێیان ئەبێتەوە و هەریەکە لەو ڕوحانە بە تەنها ئەتوانێ ببێتە هۆی نەخۆشیەک. ئێمە ئەبوایە بزانین چۆن بە دەرمانە هێورکەرەوەکان ئێش و ئازاری نەخۆشەکە کەم بکەینەوە بۆ ئەوەی لە کاتی نەشتەرگەری هەست بە ئازار نەکا. هەروەها ئەبوو بمانزانیە کە چۆن ئازاری نەخۆشەکە زیاد بکەین، چونکە هەندێ نەخۆشی هەتا ئازارەکەت زیاد نەکردایە چارەسەر ناکرا. یەکێکی تر لە بەشەکانی خوێندن ئەوە بوو کە چۆن بە تووشکردنی نەخۆشییەک نەخۆشییەکەی تر لەناو ببەین بە شێوەیەک کە نەخۆشییەکی ترسناکمان بە تووشکردنی نەخۆشییەکی بێمەترسی چارەسەرەکرد و دواجار بە ئاسانی نەخۆشییە دروستکراوەکەمان دەرمانەکرد. ئێمە ئەبوایە دەربڕینەکانی نەخۆشمان لێک جیابکردایەتەوە کە کامیان ڕاستەقینەوە و کامیان لە ئەنجامی بیرکردنەوە و خەیاڵاتدا بەسەر دەمیدا دێ. لەبەر ئەوەی نەخۆش وەک بوونەوەرێک کە گرفتاری گیانە ئازارگەیەنەرەکان بووبێت تووشی خەیاڵات و واهیمەی ترسناک ئەبێت و ئەو دەردە خەیاڵیانە لە لاشەیدا دروست ئەبێت و لەگەڵ دەردە ڕاستەقینەکاندا تێکەڵ ئەبێت و بەو شێوەیە دەربڕینەکانی نەخۆش پزیشکەکە دووچاری هەڵە ئەکات و بە بێ ئاگایی چارەسەری بۆ دائەنێت و لە ئەنجامدا نەخۆشەکە گیانی لەدەستدەدا. کاتێک کە لە خانەی ژیان بووم هەستم بەو ڕاستیە کرد کە زانایی و لێهاتوویی لە پێگەیاندنی پزیشکدا زۆر گرنگە و بۆم دەرکەوت کە ئەو لێهاتووی و کارامەییە تەنانەت لە خودی خوێندنەکەش بەبایەخترە لە پەروەردەکردنی پزیشک و ئەگەر قوتابی ئەو زانایی و شیاویەی نەبێ. ئەگەرچی لەو خوێندنگە گەورەیەشدا بخوێنێ ناتوانێ ببێتە پزیشکێکی ڕاستەقینە. ئەوەی بیەوێ بێتە خانەی ژیانەو ئەبێ عاشقی پزیشکی بێت و ئامادە بێ لە پێناویدا هەموو شتێکی خۆی بەخت بکات و بە پلەی یەکەم پشوودان و حەسانەوە لە خۆی ببڕێ. هەروەها هەستم بەوە کرد کە باوەڕی نەخۆشەکە بە پزیشکەکەی خۆی لە ڕووی چارەسەرەوە زۆر گرنگە و نەخۆشەکە ئەبێ ئیمانی بەوە هەبێ کە ئەو پزیشکەی چارەسەریەکا زۆر زیرەک و بلیمەتە و لە کارەکەیدا هەڵە ناکا، لەبەر ئەوە پزیشک نابێ هەڵە بکا چونکە ئەگەر کردی نەخۆشەکان ئەو متمانەیان پێی نامێنێ و هەر دەرمانێکیان بۆ بڕێتەوە کاریگەرێتی نابێ. من بە تێپەڕینی ئەو ماوەیەی خوێندنم لەم ڕستەی کە ئەیانوت پزیشکەکان هەموویان بە هاودەستی یەکتری نەخۆشەکانیان ئەنێژن، تێگەیشتم، چونکە کاتێ چەند پزیشکێ ئەچنە دیار سەری نەخۆشێ لە ماڵە دەوڵەمەندەکان، پزیشکی دووەم و سێم کە هەڵەی پزیشکی یەکەم ئەبینن نایدرکێنن بۆ ئەوەی کار لە باوەڕی خەڵکی نەکا. ئەوانەی داوایان لێکرا بێن بۆ چارەسەری نەخۆشە دەوڵەمەندەکان، پزیشکانی تایبەتی کۆشک بوون و ئەگەر خەڵکی بیانزانیبایە هەڵەیەکیان کردووە ئیتر باوەڕیان بە هیچ پزیشکێ نەئەما. بە تێکڕایی نابێ خەڵکی هەرگیز هەست بە هەڵەی پزیشک بکەن چونکە ئەگەر هەستی پێ بکەن وا تێگەن کە هەموو پزیشکێ لەوەیە هەڵە بکا. ئەمەیە کە هەر پزیشکێ بە وریاییەوە کارەکا کە بێدەنگ بێ لە هەڵەی ئەوەی تر، بۆ ئەوەی هەر نەبێ پارێزگاری لە متمانەی خۆی بکات و هەر لەبەر ئەوەشە ئەو قسەیان بەسەردا دابڕاوە کە بەیەکەوە نەخۆشەکان ئەنێژن. ئەگەرچی لە خانەی ژیاندا خزمەتکار هەیە، بەڵام ئەوان ئیشیان نەئەکرد و هەموو کارەکانیان بە قوتابیە تازە وەرگیراوەکان ئەکرد. ئەو گەنجەی کە بۆ خوێندن ئەهاتە ئەوێ لە کەمترین کارەکەرەکان سوکتر بوو، خراپترین و پیس و پۆخڵترین کارەکانیان بەوە کرد. تەنها کوڕی خانەدانەکان و دەوڵەمەندەکان بە بۆنەی دەوڵەمەندیەکەیان کاریان نەئەکرد و تەنانەت کارەکانی خۆشیان بە کوڕە کەمدەرامەت و فەقیرەکان ئەسپارد، بۆیە قوتابی هەژار لەوێ هەم خزمەتکاری خوێندنگە بوو، هەم خزمەتکاری کوڕە دەوڵەمەندەکان. پێش ئەوەی توێژینەوەی پزیشکی دەست پێ بکا، ئەبوایە قوتابیان لە هونەری پاک و خاوێنی ئاگادار بوونایە و ئەم گرنگیە بچوایەتە مێشکیانەوە کە هەرگیز لە هیچ کاتێکدا کێردێکی بەردین یان ئاسنین بەکار نەهێنن تا لە ئاگردا داخی نەکەن و هیچ کاتێ پەڕۆیەک بەکار نەهێنن هەتا لە ناو شۆرە و ئاودا نەیکوڵێن و هەموو کەرەسە داریەکان کە نەئەکرا بخرێنە ناو ئاگرەوە ئەبوایە بۆ هەموو بەکارهێنانێ لە ئاودا بیکوڵێنن. ئەم بابەتەی داخکردنی کێردە بەردین و ئاسنییەکان و کوڵاندنی پەڕۆ لە ناو ئاو و شۆرەدا ئەوەندە هەستمی پەرێشان کردبوو کە شەوان لە ترسا لە خەو ڕائەپەڕیم و وامەزانی کێردێکم بەبێ داخکردن بەکارهێناوە. ئەم بابەتە لە هەموو پەرتووکە پزیشکیەکاندا باسی لێوەکراوە و لەوە زیاتر لێی نادوێم و ئاساییە هەر کەسێک کتێبی لەم بابەتانە بخوێنێتەوە ئەتوانێ هەست بەمانە بکا، بەڵکو باس لە هەندێ شتەکەم کە لە هیچ کتێبێک نەنووسراوە و لە داهاتووشدا باوەڕ ناکەم بنووسرێ. لە خانەی ژیان جلێکی تایبەتی هەبوو کە ئەچووینە ژوورەوە ئەو جلەمان لەبەرەکرد کە ئەویش وەک هەموو شتەکانی کە لەوێدا بەکارەهێنران لە ئاو و شۆرەدا گەرم کرابوو، هەموو قوتابیەکانی ئەوێ یەک جۆرە کراسیان لەبەردا بوو، بەڵام ملوانکەکانیان جیاواز بوو، قوتابی هەرچەندە لە ئاستەکانی خوێندنیدا بەرەو پێشترەچوو، ملوانکەیەکی تریشی بە ملەوە زیادەکرد. من وام لێ هاتبوو کە ئەمتوانی ددانی زەلامێکی بەهێز دەربهێنم و دوومەڵ بکەمەوە و کێم و جەراحەتەکەی دەرکەم و ئێسکی شکاوم وەها ئەهێنایەوە یەک کە بە زووی لەحیم ئەبووە و لەگەڵ ئێسکی ساغدا فەرقی پێ نەئەکرا. هەروەها بە شێوەیەکی باش لاشەکانم مۆمیایی ئەکرد و مۆمیایی کردنی ئەو تەرمانە لە لای ئێمە کارێکی پزیشکی نەبوو، بەڵکو خەڵکی ئاسایی کە خوێنەواریشی نەبوو ئەیتوانی لە ژێر چاودێری پزیشکدا لاشەیەک مۆمیایی بکەن. من لە هیچ کارێکی سەخت ڕووم هەڵنەئەسوڕاند، چونکە حەزم بە پیشەکەم بوو. لەسەر داوای خۆم کاتی نەشتەرگەری و تیمارکردنی ئەو نەخۆشانەی کە چارەسەر نەئەکران، پیسترینی ئەو کارانەمە کرد بۆ ئەوی بزانم کە پزیشکە تایبەتیەکان چۆن چارەسەری ئەو نەخۆشانیانە کرد کە چارەسەریان زۆر زەحمەت بوو هەرچەند لە دە نەخۆش نۆیان ئەمردن. پزیشکە تایبەتیەکان بۆ چارەسەری ئەو جۆرە نەخۆشانە بە شێوەیەک نەشتەرگەریانە کرد کە تیمساحیش بەو دڕندەییە چارەسەر نەئەکرا و من باش تێگەیشتم کە خەڵکی بە خۆڕایی لە مردن ئەترسن چونکە خودی مردن ترسی نییە و بگرە بۆ هەندێک کەس خەڵاتێکی خواییە و وەک شەرەفی بینینی خوا ئامونە. ئەو نەخۆشانەی چارەسەر ناکران تا ئەو ڕۆژەی زیندوو بوون لە ئازاردا ئەتلانەوە، بەڵام کاتێک کە ئەمردن لە دەم و چاویاندا حەسانەوە و ئارامی بەدی ئەکرا بە شێوەیەک کە هەر کەس بیانی بینیایە ئەیزانی کە ئیتر ئاسوودە بوونە. لەو کاتەی خەریکی فێربوونی هونەرەکانی پزیشکی بووم و لە ژێر دەست پزیشکە تایبەتیەکاندا نەخۆشەکانم چارەسەرەکرد، لەناکاو هەستم بە شتێکی زۆر گرنگ کرد، وەک ئەو هەستەی ڕابردوو کە لە قوتابخانە بەرەنگارم بووەوە و لە ڕۆحمدا پرسیاری بۆچی دروست بوو. من تا ئەو کاتە بیرم لە بۆچی نەکردبووە و لەو کاتەدا تێگەیشتم کە بۆچی کلیلی هەموو نهێنیەکانە و ئەگەر کەسێ بتوانێ بەخۆی بڵێ بۆچی و جوابی بۆچیەکەشی بە دڵنیایی بداتەوە، هەموو نهێنیەکان و نەزانراوەکانی لەلا ئاشکرا بێ. ئەو هۆی وای لێکردم هەست بە بوونی بۆچی بکەم ئەگەڕێتەوە بۆ ئەوەی ڕۆژێک ئافرەتێ چل ساڵان کە تا ئەو تەمەنە مناڵی نەببوو هاتە خانەی ژیان و بە پەرۆشەوە وتی عادەی مانگانەکەم وەستاوە و ئێستا کە گەیشتوومەتە تەمەنی چل ساڵان ئیتر بە یەکجاری مناڵم نابێت و پرسیاری ئەکرد ئایا عادە نەبوونەکەی هی بە ساڵاچوونەکەیەتی یان ڕوحێکی ئازارگەیەنەر چووەتە لەشیەوە؟ من پێم وت بەپێی ئەوەی لە کتێبەکەدا هاتووە تاقیەکەمەوە بۆ ئەوەی بزانم ئەو عادە نەبوونە هۆیەکەی دووگیانیە یان نا، بەڵام ئەبێ هەموو ڕۆژێ بێیت بۆ ئێرە و نمونەی میزەکەت بهێنی. ئافرەتەکە پرسی ئێوە میزی منتان بۆ چییە؟ من وتم بەو میزە تاقیکردنەوە لەسەر چاندنی گەنمەکەی. دوایی بەو شێوەی کە لە کتێبدا نووسرابوو دوو دەفری بچووک لە گەنمم لە دوو جێگە لەبەر هەتاودا چاند و ڕۆژانە یەکێکیان ئاوی ئاساییم پێدا ئەکرد و ئەوی تریان میزی ئافرەتەکە و بە وریاییەوە نیشانەم کردبوو کە ئەو دوو کێڵگەیەم لێ تێک نەچێ. پاش ئەوەی چەند ڕۆژێ ئەم کارەم دووبارە کردەوە، گەنمی ئەو کێڵگەی بە میزی ژنەکە ئاودێری کرابوو، قەدی گەنمەکەی بەهێز بوو، گەنمی کێڵگەکەی تر لاواز بوو. من بە ژنەکەم وت ئەبێ خۆشحاڵ بی لەبەر ئەوەی عادە نەبوونەکەت پەیوەندی بە بەساڵاچوونەوە نییە و ئامون سکی پێ بەخشیوی و تۆ ئێستا دووگیانی. ژنەکە لە خۆشی ئەم مزگێنیە هاتە گریان و حەڵقەیەکی زیوی دا پێم کە کێشەکەی دوو دنیا ئەبوو. ئەو داماوە ئومێدی مناڵبوونی نەمابوو، وایەزانی هەرگیز مناڵی نابێ. دوایی لێی پرسیم مناڵەکەم کچە بێ یان کوڕ؟ منیش چونکە ئەمزانی دایکان حەز لە کوڕەکەن وتم مناڵەکەت کوڕە. بەڵام ئەمەی دواییم هەر لە خۆمەوە وت و لە کتێبدا لەمبارەیەوە هیچ شتێ نەنووسراوە و من وام بیر کردەوە کاتێ کە ژنێ دووگیان بێ شانسی کچ و کوڕ بوونی وەک یەکە. لە دوای ئەوە کە ژنەکە بە شادمانیەوە لە خانەی ژیان چووە دەرەوە، لە ناکاودا بیرم کردەوە کە بۆچی دەنکە گەنمێ توانای زانینی شتێکی هەبێ کە پزیشکێ نەتوانێ ڕێی پێ ببات و بیزانێ. هیچ پزیشکێ ناتوانێ لە مانگی یەکەم و دووەمی دووگیانی ئافرەت و پێش هەڵاوسانی سکی بزانێ کە باردارە، مەگەر ئافرەت خۆی بە بۆنەی ڕاوەستانی عادەی مانگانەی بزانێ و مەرج نییە هەموو ئافرەتێ وەک ئەو ژنە هەست بەم شتانە بکا. جا لەو ڕۆژەدا بۆ یەکەم جار واتای بۆچی لە بیرمدا گیرسایە و چوومە لای یەکێ لە مامۆستاکان و لێم پرسی بۆچی دەنکە گەنمێ ئەتوانێ بزانێ کە ژنێک دووگیانە یان نا بەڵام ئێمە ناتوانین بزانین؟ مامۆستاکە بە سەرسوڕمانەوە سەیرێکی کردم و وتی لەبەر ئەوەی کە ئەم بابەتە لە کتێبدا وەها نووسراوە. بەڵام ئەم وەڵامە ڕازی نەکردم و چوومە لای مامۆستایەکی تر کە مناڵانی کۆشک بە دەستی ئەو لەدایک ئەبوون و لێم پرسی بۆچی مشتێ گەنم کە لە زەویدا چێندراوە پێمان ئەڵێ ژنێ دووگیانە یان نا؟ ئەویش وتی لەبەر ئەوەی ئامۆن کە خوای هەموو خوایەکانە وەهای داناوە کە ئەگەر گەنم بە میزی ژنی دووگیان ئاو بدرێ باشتر گەشە ئەکا. کاتێ کە ئەم وەڵامەی دامەوە تێگەیشتم. کە وەک لادێییەکی نەخوێندەوار سەیرمەکات و بەم پرسیارە لەلای ئەو زۆر کەم بوومەتەوە، بەڵام وەڵامەکەی دڵنیای نەکردم و تێگەیشتم کە ئەویش وەک پزیشکەکانی تر هەر ناوەرۆکی کتێبەکانیان ئەزانێ و لە هۆکارەکان و بۆچی بەکارهێنانی دەرمانەکان بێ ئاگان و هیچیان نەگەیشتبوونە ئەو ئاستەی لە خۆیان بپرسن بۆچی ئەبێ کێردە بەردی و ئاسنییەکان پێش بەکارهێنانیان بە ئاگر داغ بکرێن؟ ڕۆژێکیان لە یەکێ لە پزیشکەکانی کۆشکم پرسی بۆچی تاڵی هێلانەی جاڵجاڵۆکە و کەڕوو ئەخرێتە سەر برین و چاکەبێتەوە؟ لە وەڵامدا وتی لەبەر ئەوەی کە لە کتێبدا وا نووسراوە و هەر وا باو بووە. لە کتێبەکەدا ڕوخسەت درابوو کە ئەوەی کێردی بەردی یا ئاسنی بەکار دێنێ ئەتوانێ 182 نەشتەرگەری لە لەشی مرۆڤدا بکات و شێوەی هەر یەکە لە 182 نەشتەرگەریەکەش لە کتێبەکەدا باس کرابوو. کاتێ ئەم پرسی بۆچی ناتوانرێ 183 نەشتەرگەری پێ بکرێ، وەڵامیان ئەدامەوە کە لە کتێبدا وا نووسراوە و هەر وا باو بووە و ئەبێ شوێنکەوتووی نووسینەکانی کتێب بین. کەسانێ هەبوون کە لەڕ و لاواز ئەبوون و دەموچاویان سپی هەڵەگەڕا و پزیشکەکان نەیانەتوانی نەخۆشیەکەیان بدۆزنەوە، بەڵام لە کتێبدا نووسرابوو ئەو کەسانەی بەبێ نەخۆشی لەڕ ئەبن و ڕەنگیان سپی ئەبێ، ئەبێ جگەری ئاژەڵ بە کاڵی بخۆن و کاتێ ئەم پرسیەوە بۆچی ئەوانەی جگەری خاوی ئاژەڵان ئەخۆن قەڵەو بن و سپێتی دەم و چاویان نامێنێ، ئەیانوت لەبەر ئەوەی لە کتێبدا وا نووسراوە و ڕێوڕەسمی هەمیشەیی هەر وا بووە. من حاڵی بووم کە پرسیارەکانی من کاری کردۆتە سەر قوتابیان و مامۆستاکان و بە شێوەیەکی تر سەیر مەکەن و وەک بڵێی گومانیان لە ژیری مندا هەبێ یان بە بێ عەقڵ و نەزانم تێبگەن کە پرسیار لەو شتە ڕوون و ئاشکرایانە ئەکەم. ئێمە قەت لە خانەی ژیان نەئەچووینە دەرەوە، چونکە ئیش و کارەکانمان ئەوەندە زۆر بوون کە دەرفەتی چوونە دەرەوەمان نەبوو، جگە لەوەش لە ساڵی یەکەم و دووەم چوونە دەرەوەی قوتابی قەدەغە بوو، پاسەوانەکان نەیانەهێشت کەسمان بچینە دەرەوە، بەڵام لە ساڵی سێیەمەوە مەجالی قوتابیان ئەدرا لە خانەی ژیان بچنە دەرەوە بە مەرجێ کار لە خوێندنەکەیان نەکا. ساڵی یەکەم و دووەم تەواو بوو، ساڵی سێیەم دەستی پێکرد و لەم ساڵەدا بوو کە ئەو ژنە حەڵقە زیوەکەی دا پێم و بۆ یەکەمین جار لە بیرمدا بۆچی گەڵاڵە بوو. لە ساڵی سێیەمدا من لە ڕووی دەرامەتەوە لە هەموو قوتابیان دەستکورتتر بووم و هەر لەبەر ئەمەش گواستنەوەی لاشەکانیان بە من سپارد و کاتی نەشتەرگەری سەرێکیان ئەکرد یان سکێکیان هەڵەدڕی و ئەو کەسە ئەمرد ئەبوایە لاشەکەیم لە خانەی ژیان دەربکردایە بەڵام هیچ کەس جگە لەوانەی لەوێدا کاریان ئەکرد نەیانەزانی کە من لاشێک ئەبەمە دەرەوە چونکە تەرمەکانم لە دەرگای دواوە دەرەکرد و دوای دەرکردنی هەر لاشەیەک لە حەوزی پشتەوەی خانی ژیاندا کە بەردەوام ئاوی نیلی بەسەرەوە بوو خۆمەشۆرد. ڕۆژێکیان دوای دەرکردنی لاشەیەک لە حەوزەکە خۆم شۆری و جلەکانم لەبەر کردەوە ویستم بگەڕێمەوە. لەناکاو گوێم لە دەنگی ژنێک بوو کە وتی کوڕە جوانەکە ناوت چییە؟ کە سەیرم کرد ئەو ژنەی لە ناوم ئەپرسێ کراسێکی کەتانی لەبەردایە و کراسەکەی ئەوەندە ناسک بوو کە سنگی دیار بوو، دیار بوو کە ژنێکی دەوڵەمەندیشە، چونکە زیاتر لە دە حەڵقەی زێڕ و زیوی لەدەست دابوو، لێوی سوور بوو، چاوەکانی ڕەش بوو، لە پرچی سەری کە بە ڕۆن چەور کرابوو بۆنێکی خۆش ئەهات. نازانم بۆچی منێ کە لە خانەی ژیان ئەو هەموو ژنە نەخۆشەم بینیبوو کاتێ کە ئەو ژنەم بینی شەرم دایگرتم، کەچی شەرمم لەو ژنانە نەئەکرد کە کێردە بەردییەکانم بەسەر لەشیاندا ئەهێنا. ژنەکە نرەیەکی هاتێ وتی بۆ وەڵام نادەیتەوە ناوت چییە؟ وتم ناوم سینۆهەیە. وتی ناوەکە چەند خۆشە تۆ بەم سەرت تاشراوە ئەوەندە جوان بی ئەبێ بە قژەوە چەند جوانتر بی. وام هەست کرد بە بیستنی ئەم قسەیە لە شەرما سوور هەڵگەڕام چونکە یەکەم جار بوو کە ژنێ بەو شێوەیە قسەی لەگەڵ ئەکردم و بۆ ئەوەی تەریقی خۆم بشارمەوە و قسەیەکم کردبێ وتم ئایا تۆ نەخۆشی و بۆ چارەسەر هاتووی؟ ژنەکە بزێکی هاتێ وتی بەڵێ من نەخۆشم بەڵام نەخۆشی ئاسایی نا لەبەر ئەوەی کەسم نییە لەگەڵیدا ڕابوێرم ئەمڕۆ هاتوومەتە ئێرە کە بزانم کام یەک لە گەنجەکانی ئێرە سەرنجی من ڕاکێشێ؟ کاتێک کە ئەو ژنە ئەم قسەی کرد من ئەوەندە تەریق بوومەوە کە ترسام و ویستم بڕۆم و ئەو پرسی سینۆهە بۆ کوێ ڕۆی؟ وتم ئیشم هەیە و ئەبێ بگەڕێمەوە. ژنەکە پرسیەوە سینۆهە تۆ خەڵکی کوێیت؟ وتم من خەڵکی ئێرەم. ژنەکە وتی درۆکەی چونکە ڕەنگی لەش و دەم و چاوی تۆ سپیە و. گوێچکە و لوت و دەستەکانت بچووک و جوان و کاتێک کە من تۆم لە دوورەوە بینی وامزانی کە کچی و جلی قوتابیەکانی خانی ژیانت لەبەر کردووە. کاتێک کە ئەم قسانەم 20 نازانم بۆچی دڵم کەوتە لێدان و بارێکی نائاسایی و سەرسوڕهێنەرم لە خۆمدا هەست پێ کرد و ئەو وتی سینۆهە ئایا تۆ قەت لێوەکانت خستۆتە سەر لێوی ژنێکی گەنج و ئەزانی چەندە لەزەتی هەیە؟ وتم نا من هەرگیز لێوەکانم نەخستوەتە سەر لێوی ژنێکی گەنج. ژنەکە وتی ناوی من نەفرە و لەبەرئەوەی کە هەمووان پێم ئەڵێن جوانی بە نەفر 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 بانگ مکەن وەک من لە دوای هاتنم بۆ ئێرە جوانیەکەی تۆم پەسەند کردووە و بانگهێشتت دەکەم کە بێیت بۆ ماڵی من بۆ ئەوەی بەیەکەوە بخۆینەوە و من فێرت دەکەم کە چۆن لەگەڵ ژنێکی گەنجدا ڕابوێریت. هاتەوە یادم کە باوکم پێمی وتبوو ئەگەر ژنێک بە تۆی وت جوانی ئەبێ خۆتی لێ بپارێزی چونکە لە سینەی ئەم جۆرە ژنانە ئاگرێک بڵێسەدا کە ئەتسوتێنێ وتم نەفر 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 لە دووباتکردنەوەی ناوەکەشی چێژم وەرەگرت لە سینەی تۆدا ئاگرێک هەیە کە منە سووتێنێ. ژنەکە پێکەنی و وتی، کێ بە تۆی وتووە کە لە سینەی مندا ئاگرێک هەیە کە تۆ ئەسووتێنێ؟ وتم، باوکم ئەم قسەی کردووە. ژنەکە دەستی منی گرت و نای بە سینەی خۆیەوە، واتە سەر کراسەکەی وتی، ئایا تۆ لێرەدا هەست بە بوونی ئاگرەکەیت و دەزەسووتێ؟ وتم، نا. ژنەکە کراسە کەتانەکەی بردە دوا و دەستی خستە سەر سینەی خۆی وتی، لەوانەیە کراسەکەی من نەیهێشتبێ هەست بەو ئاگرە بکەیت و. دەستت لێرە دابنێ و بڕوانە ئایا ئاگر لە سینەی مندا هەیە یان نا. من تەنها هەستم بە ئاگر نەکرد، بەڵکو هەستم کرد کاتێک کە دەستم خستە سەر سنگی، لە خۆمدا هەستم بە لەزەتێکی بێ هاوتا کرد و ژنەکە کاتێک کە زانی خۆڕاگری منی تێک شکاندوە وتی سینەوه وەرە با بڕۆین بخۆینەوە و من وەکو کەنیزێک کە خۆی ئەخاتە بەر دەست خاوەنەکەیەوە خۆم ئەدەمە دەستەوە. من کە لە پێشنیاری ژنەکە ترسابووم وتم نەفر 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 چاوپۆشی لە من بکە چونکە من ئەترسێم. ژنەکە وتی لە چی ئەترسێی؟ وتم لە تۆ ئەترسێم و ناوێرم بێم بۆ ماڵت. ئەو بە پێکەنینەوە وتی کوڕی فیرعەون لە ئارەزووی مندایە و گەنجە دەوڵەمەندەکان حەڵقەی زێڕم ئەدەنێ کە ڕۆژێک یان شەوێک لەگەڵ مندا بەسەر ببەن و من داواکاریەکەیان ڕەدەکەمەوە و لەبەر ئەوەی خوازیاری تۆم و تۆ جوانترین لاوی میسری و من هەرگیز پیاوێکم نەدیوە وەکو تۆ قۆز بێ وتم نەفر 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 بەزەیت پێمدا بێتەوە و ڕازی مەبە کە من خۆم وەکو پیاوەکانی تر لێ بکەم و پاکی خۆم لەدەست بدەم چونکە پیاوێک کە لەگەڵ ژنێکدا کە ئامون بۆی دانەنابێ بنوێت پاکی خۆی لەدەزەدا. ژنەکە بە پێکەنینەوە وتی، سینۆهە، تۆ زۆر سادەی و من پێم سەیرە کە ژنەکانی تەبەس چۆن هەتاوەکو ئێستا یەخەیان نەگرتووی، چونکە مەحاڵە کوڕێکی جوانی وەکو تۆ لە کۆڵانەکانی ئەم شارەدا پیاسە بکات و چەند کچێ شوێنی نەکەون، مەگەر ئەوەی کە بەردەوام لەگەڵ دایک و باوکتدا بسوڕێیتەوە. پاشان وتی سینۆهە ئێستا کە ناتەوێت بێیت بۆ ماڵی من کە لەوێ لەگەڵتدا ڕابێرم، دیاریەکم بدەرێ ویستم حەڵقە زیوەکەی کە ژنە دووگیانەکە دابووی پێم بیدەمە ئەو بەڵام ئەو وتی ئەم دیاریە شایستەی من نییە و تۆ ئەبێت دیاریەکم بدەیتێ کە شایەنی یەکێکی وەک من بێ وتم من گەنجێکی هەژارم و دایک و باوکیشم هەژارن و ناتوانم دیاریەکی گران بەهات بدەمێ ژنەکە وتی کەواتە تۆ دیاریەک لە من وەربگرە و ئەنگوستیلەیەکی لە پەنجەی خۆی دەرهێنا و ڕوانیم ئەنگوستیلەکە نقێمێکی سەوزی لەسەرە و پێشکەشی منی کرد، ویستم ئەنگوستیلەکەی لێ وەرنەگرم، بەڵام ئەو وتی من ژنێکی دەوڵەمەندم و ئەگەر ئەم ئەنگوستیلەیە بدەم بە تۆ کار لە من ناکا، بەڵام ئەبێتە هۆی ئەوەی کە تۆ من فەرامۆش نەکەیت و بەڵکو ڕۆژێک بێت و تۆ واز لەم شەرمکردنە بهێنیت و بێیتە لام و لەو ڕۆژەدا ئەتوانی لە بری ئەم ئەنگوستیلەیە دیاری گرانبەهام بدەیتێ. ئەنگوستیلەکەم لێی وەرگرت و ئەو بە بزەیەکەوە لێم جیابۆوە و هەستم کرد کە لە دوای دەرچوون لە پەرستگا سواری کەژاوەیەک ئەبێت و ئەگەڕێتەوە ماڵی خۆی. پاتور پزیشکی دەسەڵاتدار کە بە سەرقڵیشێن ناوی دەرکردبوو، ئەو ڕۆژەی کە هاتە ماڵمان و نانەکەی خوارد، لە لای باوکم پێی وتم لە خانەی ژیاندا ئەبێ ملکەچ و گوێڕایەڵ بێ و هیچ کاتێ ڕەخنە نەگرێ و هەرچیان وت وەری بگرێ، بەڵام من کە نەمەتوانی هەستی بە دووی ڕاستی وێڵبوونم دامرکێنم، هەر ئەموت بۆچی؟ پزیشکەکانی پاشایەتی کە لە خانەی ژیان بوون و مامۆستامان بوون،. هەروەها قوتابیەکانیش لەم لە شوێن گەڕان و پرسیارکردنەی من بێزار ببوون و ساڵی سێمی خوێندنم بە تەواوی تێگەشتم کە پاتور بۆچی ئەیوت نابێ ڕەخنە بگری و هەرچیان وت بێ چەند و چوون بیسەلمێنە، بەڵام باسم کرد کە زانایی وەک تێزابە و دەروونی مرۆڤ ئەسووتێنێ و پیاوی ژیر ناتوانێ وەک خەڵک خۆی بێ عەقڵ بکات و وەک ئەوان نەزان بێ. یەکێک کە لە بنەڕەتدا نەفامە لە نەفامێکەی خۆی دڵگران نابێ، بەڵام ئەو کەسەی هەست بە ڕاستیەکانەکا ناتوانێ خۆی هاوڕەنگی ئەو نەفامانە بکا. کاتێ کە من ئەمدی ئەو پزیشکانەی لە هەموو جیاندا ناوبانگیان دەرکردبوو، نەخۆش لە نەینەوا و بابلەوە بۆ چارەسەرکردن ئەهاتنە لایان و ئەوان ئەوەندە تێگەیشتوویان نەبوو کە بزانن بۆچی ئەم جۆرە دەرمانە ئەدەنە ئەو نەخۆشە و هەر ئەڵێن لە کتێب وانووسراوە، ئیتر من نەمەتوانی بێدەنگ بم و خۆم پێ ڕانەئەگیرا. ئەنجامی ڕەخنەگرتن و پرسینەوەکانم وای کرد لە خانەی ژیان بەربەستیان خستە بەردەم پێشکەوتن و قۆناغ بڕینەکانم و نەیانهێشت بچمە قۆناغی بەرزتر. ئەوانەی پێکەوە قوتابی بووین پێش من کەوتن و چەند قۆناغێکیان بڕی، بەڵام من لە ساڵی سێیەمدا لە خانەی ژیان بەجێمام، ئەگەرچی ئەتوانم بڵێم لەناو هەموو قوتابیانی ئەوێ هیچیان وەکو من کارامە و لێهاتوو نەبوون و هیچیان ئەوەندەی من شەیدای کارەکەی نەبوو. بە خۆشحاڵیەوە ئەڵێم لەو ماوەی کە بە ئەمری پزیشکە تایبەتیەکان دواکەوتبووم ناوی ئامونم بە سەردەمدا نەهات و تەنها لێیانم ئەپرسی بۆچی؟ چونکە ئەگەر باسی ئامونم بکردایە و بموتایە کە ئامون نەیزانیوە و هەر لەبەر ئەو نەزانی نەشی خەڵکیشی دووچاری هەڵە کردووە لە خانەی ژیان دەریانەکردم و ئیتر نەمەتوانی لە تەبەز بخوێنم و ناچارە بووم بڕۆم بۆ سووریا یان بابل لە ژێر دەست پزیشکێک هەتا کۆتایی ژیانم کارم بکردایە بەڵام ئەو پزیشکانە بۆ دەرکردنی من هیچ بەڵگەیەکیان نەبوو تەنها شتێک کە لە دەستیان ئەهات ئەوە بوو کە نەهێڵن قۆناغی بەرزتر ببڕم پاش ئەوەی چەند ساڵێ بەسەر مانەوەم لەوێدا تێپەڕی ڕۆژێکیان جلوبەرگی قوتابخانەم لەبەر داکەند و خۆم خاوێن کردەوە و بە جلی ئاسایی چوومە دەرەوەی خانەی ژیان بۆ ئەوەی سەرێک لە دایک و باوکم بدەم. کاتێ بەسەر شەقامەکانی ناوشاری تەبەزدا تێئەپەڕیم، بینیم وەزعی شار زۆر گۆڕا و خەڵکێکی زۆر لە دانیشتوانی سوریا و ڕەشپێستەکان بە جلوبەرگێکی کەشخە بەناو شاردا ئەسوڕانەوە، لە کاتێکدا کە پێشتر ژمارەیان نەئەگەیشتە ئەو هەمووە. هەروەها لە هەر لایەکەوە دەنگی مۆسیقای سریانی واتە مۆسیقای وڵاتی سووریا ئەهات کە تایبەت بوو بەو خانانەی ڕابواردنی تێکرا. ئەگەرچی لە شاردا ئاسەواری دەوڵەمەندی و خۆشگوزەرانی زیاد ببوو، بەڵام خەڵکیم پەرێشانە بینی، وەک بڵێی چاوەڕوانی تووشبوونی کارەساتێک بن و لەبەر ئەوە ناتوانن کەڵک لەم کاتەی ئێستا وەربگرن و دڵخۆش بن، منیش وەک ئەو خەڵکە دڵتەنگ بووم، چونکە ئەمزانی تەمەنم بە خۆڕایی لەو خوێندنگەیەدا بەسەرەچێ و ناهێڵن بۆ قۆناغی بەرزتر دەرچم. کە چوومە ماڵەوە بە بینینی دایک و باوکم کە هەردووکیان پیر ببوون زۆر خەمبار بووم. باوکم لەبەر بەساڵاچووی نەیەتوانی بە ئاسانی کاغەز بخوێنێتەوە و ئەبوایە کاغەزەکەی بە لووتیەوە بنووساندایە و دایکم بەس باسی مردنی خۆێ کرد و زانیم کە ئەو و باوکم بە لە دەم خۆگرتنەوەیەکی زۆر و کەم خەرج کردن توانیویانە قەبرێ لە لای ڕۆژئاوای ڕووباری نیل بکڕن و منیان لە گەڵ خۆیان دا برد کە قەبری دایکم ببینم کە باوکیشم ئەبوایە هەر لە ناو ئەو گۆڕەدا بشاردرایەتەوە. قەبرەکە بە خشت دروست کرابوو، لە خانوویەکی بچووک پێکهاتبوو کە دیوارەکانی شکڵ و شێوە و وشەی ئاسایی پێوە بوو. دایک و باوکم لە سەرەتای ژن و مێردایەتیەوە لە ئارەزووی ئەوەدا بوون کە گۆڕێکی لەبەر دروستکراویان هەبێ بۆ ئەوەی لە ئایندەدا هەتاو و باران و لافاوە نائاساییەکانی ڕووباری نیل کاری تێنەکات و تێکی نەدا، بەڵام بەو ئارەزووە نەگەیشتبوون و ناچار گۆڕەکەیان لە خشت دروست کردبوو. ئەو شوێنەی گۆڕەکەی دایک و باوکمی لێ بوو قەبری فیرعەونەکانی میسر لە دوورەوە وەک هەڕەمە بینرا و هەر کاتێ قوچەکەکانیان ئەبینی هەناسەیەکی ساردیان هەڵەکێشا چونکە ئەیانزانی ئەو ئەهرامانە هەرگیز وێران نابن و باران و خۆر و هەڵسانی لافاوی نیل کار لە دیوارەکەی ناکا. من کتێبێکی مردووەکانم بۆ دایک و باوکم نووسیبووەوە کە لە نووسیندا هەڵەی تێدا نەبوو، بۆ ئەوەی دوای مردنیان ئەو کتێبە لە قەبرەکەیاندا بێت و لەو دنیا بە هۆی هەڵەی نووسینەکە ڕێگا ون نەکەن. کاتێ لە سەیرکردنی گۆڕەکە بووینەوە بەرەو ماڵ گەڕاینەوە و دایکم خواردنی بۆ هێناین و باوکم لەبارەی خوێندنەکەمەوە پرسیاری لێکردم و وتی، کوڕم لەبارەی مردنی خۆت چ بیرێکت کردۆتەوە؟ وتم، باوکە من هێشتا هیچ دەرامەتێکم نییە کە جارێ بیر لە مردن بکەمەوە و هەر کاتێ شتێکم هەبوو ئەوسا بیر لە ژیانی ئەو دنیا ئەکەمەوە. کاتی ڕۆژاوا دایک و باوکم بەجێ هێشت و پێم وتن ئەچمەوە بۆ خانەی ژیان، بەڵام دوای دەرچوونم لە ماڵەوە بەرەو قوتابخانەی هونەرە جوانەکان کە لە پەرستگایەکدا بوو کەوتمە ڕێ، چونکە یەکێ لە هاوڕێ کۆنەکانم لەوێ بوو. ئەم هاوڕێیەم کوڕێک بوو ناوی توتمز بوو، کە لێهاتوویەکی زۆری لە هونەرە جوانەکان هەبوو، ماوەیەک بوو نەمدیبوو. کاتێ کە چوومە ژوورەوە بینیم کە قوتابیان بە ڕێنمایی مامۆستاکەیان خەریکی کارکردنن و بە بیستنی ناوی توتمس کە من پرسیم بە ڕقەوە هەموویان تفیان کرد و یەکێکیان وتی لێرە دەریان کردووە یەکێکی تر وتی ئەگەر ئەتەوێ بیدۆزیتەوە بچۆ بۆ جێگایەک کە جنێو بە خوایەکان ئەدەن چونکە توتمس جنێو بە خوایەکان ئەدا یەکێکی تر وتی هەر شوێنێک کە مشتومڕی تێداکرێ توتمز لەوێدایە و لە دوای هەموو پێکادانێک زاماری ئەکەن. بەڵام کاتێ مامۆستا چووە دەرەوە و قوتابیان زانیان لەوێ نەما وتیان ئەتوانی لە خواردنگەیەک کە ناوی گۆزەی سوریایە بیبینی و ئەم دووکانە لە کۆتایی گەڕەکی هەژارەکان و سەرەتای گەڕەکی دەوڵەمەندەکانە و هونەرمەندە نەبووەکان و ئەوانەی لێرە دەرەکرێن شەوان لەوێدا کۆئەبنەوە و جێگەی دانیشتنیان ئەوێیە. من بەبێ ماندووبوون دوکانەکەم دۆزیەوە و سەیرم کرد توتمز بە کراسێکی کۆنەوە لە سوچێ دانیشتووە و وا دیار بوو تازە بە شەڕ هاتبێ چونکە نێوچاوانی ئاوساویەکی پێوە دیار بوو. توتمز کە منی بینی دەستی هەڵبڕی وتی سینۆهە تۆ لە کوێ و ئێرە لە کوێ و چۆنە ڕێت کەوتۆتە ئێرە؟ من وام زانی بووی بە پزیشکێکی گەورە. وتم زۆر دڵتەنگم و پێویستیم بە هاوڕێیەکە لەگەڵیا دانیشتم و کەمێ بخۆینەوە چونکە باوکم ئەڵێ کەمێ نۆشینەوە بۆ لابردنی خەم و پەژارە بەسوودە و لەو ڕووە دڵگرانم کە کەس نییە وەڵامی بۆچییەکانم بداتەوە و کاتێ ناتوانن جوابم بدەنەوە بە چاوی شێتێ سەیرمەکەن. توتمس دەستەکانی نیشاندام کە پێم بڵێ بۆ کڕینی خواردنەوە کانزای پێ نییە، بەڵام من دوو حەڵقە زیوەکەی کە لە دەستمدا بوو نیشانم دا کە یەکێکیان هی ژنە دووگیانەکە بوو. بانگی خاوەن دوکانمان کرد و کە هاتە پێشەوە دەستی بە ئەژنۆیە نا و داچەمیەوە و من لێم پرسی چ جۆرە خواردنەوەیەکتان هەیە؟ وتی لێرەدا هەموو جۆرە خواردنەوەیەک هەیە و خواردنەوەکان لە پێکی ڕەنگاوڕەنگ دێتە بەردەستان بۆ ئەوەی بە سەیرکردنەکەی دڵتان زووتر شاد بێ. توتمس پێی وت خواردنەوەیەکمان بۆ بێنن کە عەتری نێرگسی تێکەڵ کرابێ. بەندەیەک هات و ئاوی بە دەستدا کردین و دوایی قاپێ ناوکەشووتی برژاویان لەسەر مێزەکە دانا و دوایی خواردنەوەی هێنا. ئەو پێکانەی شەرابەکەی تیا بوو تەنگ و ڕەنگاوڕەنگ بوو. توتمس خواردنەوەکەی بە یادی ئەوەی قوتابخانەی هونەرە جوانەکان و مامۆستاکانی تووشی خوای مرۆڤ قوددەر بن نۆشی و منیش بە یادی تووشبوونی کاهینەکانی ئامون بە هەمان خودا نۆشیمەوە بەڵام بە هێواشی قسەمە کرد. توتمس وتی مەترسە هەموو مشتریەکانی ئەم دوکانە وەک ئێمە خاوەن بیرۆڕای ئازادن. لە دوای دوو پێ خواردنەوە نوری شەرابەکە دڵی ڕووناکردینەوە و من وتم لە خانەی ژیان من لە ڕەشپێستەکان زۆر سوکتر سەیرەکرێم و هەڵسوکەوتیان لەگەڵ مندا وەک تاوانبارێک وایە. توتمز وتی بۆچی ئەو ڕەفتارەت لەگەڵدا ئەکەن؟ وتم لەبەرئەوەی کە ئەپرسم بۆچی؟ توتمز وتی تۆ شایەنی گەورەترین سزاکانی، چونکە کاتێ کە ئەڵێی بۆچی، بە گژ ئاین و باوەڕ و سامان و توانای ئەو کەسانە دائەچی کە لە میسردا فەرمانڕەوایی ئەکەن و ئەوان ئەزانن کە پرسیارەکەی تۆ بناغەی دەسەڵات و دەوڵەمەندی و بەختەوەریان ئەلەرزێنێ و ناچارەبن دەرت بکەن و پێم سەیرە چۆنە هێشتا دەرنەکرای و چارەنووست وەک ئێستای منی لێ نەهاتووە؟ ئەمانەی تۆ ئەیبینی ئەگەرچی لە ڕووی ڕوخسار و ڕەنگ و باڵایان و تەنانەت باوەڕە ئاینیەکانیشیان لێک جیاوازن، بەڵام لە یەک ڕووە باوەڕیان وەک یەکە و لەسەری کۆکن، ئەویش ئەوەیە کە ئەم خەیاڵ و بیروباوەڕە پووچە و ئەم پێکهاتەیە ڕابگرن، چونکە ئەم پێکهاتەیە بەردەوام لە بەرژەوەندی خۆیان و ماڵ و مناڵیاندایە و ئەوان لە مێژە دەسەڵاتیان ڕۆشتووە بەسەر ئەم بارودۆخەدا و هێز و توانا و دەوڵەمەندیان لە حساب دەرچووە. جا تۆ کە ئەڵێی بۆچی ئەتەوێ بناغەی ئەم پێکهاتەیە بڕوخێنی و نەفامی ئەوان ئاشکرا بکەی؟ ئەبێ بزانی ئەوان ئەگەرچی لە ناو یەکیشدا ناکۆک بن، بەڵام زۆر ئاساییە دژی تۆ یەک بگرن و لەناوت ببەن، چونکە مەترسی تۆ لە ناکۆکیەکانی نێوانیان زیاترە. هەتا میسر ببێ و کوچەکەکان لەم وڵاتەدا بمێنێ، ئەوان ئەم پێکهاتەیە بە هەموو بیر و باوەڕە پووچەکانیانەوە ئەپارێزن، ئەگەرچی 100,000 کەسی وەکو تۆش لەناو ببەن، چونکە دەستەبەری پایەداری و دەسەڵاتیانە و هەر کەسێ دژیان بوەستێ بە ناوی ئامۆن یان بە ناوی فیرعەونەوە ئەیکوژن. دوایی توتمز وتی کاتێک کە چوومە خوێندنگەی هونەرە جوانەکانەوە ئەوەندە دڵخۆش بووم کە وامەزانی لە دوای مردنم لە ئەهرامدا ئەمنێژن. دەستم بەکار کرد و بە پێنووس لەسەر لەوحەکان وێنەمە کێشا و دوایی خاکی ڕۆسم بۆ دروستکردنی پەیکەر بەکارەهێنا. لە پێشە قاڵبی هەر پەیکەرێکم بە مێو پڕەکردەوە بۆ ئەوەی لەسەر ئەو قاڵبە پەیکەرە بەردیەکەی دروست بکەم. من وەک تینوویەک وابووم کە گەیشتبێتە ئاو و هەموو کارێکم بە تامەزرۆییەکی زۆرەوە ئەنجامەدا تا ئەو ڕۆژەی کە ویستم بە حەز و ئارەزووی خۆم وێنە و پەیکەر دروست بکەم. بەڵام لە پڕێکا مامۆستاکانی ئەوێ ناڕەزاییان دەربڕی و وتیان ئەم پەیکەرەی تۆ ئەتەوێت دروستی بکەی پێچەوانەی یاسایە و وەک چۆن پیتەکانی ئەلف و بێ یەک شێوەیان هەیە و بە جۆرێکی تر نانووسرێ ئەو وێنە و پەیکەرانەش لە هونەرە جوانەکاندا شێوەیەکی دیاریکراوی هەبوو نە ئەبوایە لەوانە لات بدایە و شێوەیەکی تازە و ڕەنگێکی نوێت بەکار بهێنایە. لە سەرەتای دروستبوونی هونەرە جوانەکان شێوەی دانیشتنی پیاوێک کە لەسەر زەوی دانیشتبێ یان وەستابێ دیاری کرابوو. ئێمە ئەبوایە وەک باوکانمان و پێشینەکانمان شێوەمان دروست بکردایە و لە سەرەتای دروستبوون، هونەرمەندان شێوەی هەڵبڕینی دەست و پێی گوێدرێژیان لە کاتی بەڕێ ڕۆیشتندا دیاری کردبوو. ئەگەر پێچەوانهی ئەو شێوەیە وێنەیەکمان دروست بکردایە بە کوفر لە قەڵەمەدرا و بەو کەسەیان نەئەوت هونەرمەند بەڵکو پێیان ئەوت هەر کەس بە پێی یاسا وێنە بکێشێت و پەیکەر داتاشێ لێرەدا جێ بێتەوە و کاغەزی پاپیرۆس و خاکی ڕۆست و بەرد و ڕەنگ و پێنووس و کەرەسەی بەردتاشی ئەدەینێ و ئەوەی ئەمانە ڕەچاو نەکات و چاو لە پێشینەکان نەکا لە قوتابخانە دەریەکەین. سینۆهە، منیش وەک تۆ بووم و بە مامۆستاکانم ئەوت بۆچی ئەبێ وابێ؟ بۆچی ئاوها نەبێ؟ بۆچی ئەبێ سینەی پەیکەر هەموو کاتێ ڕەنگی شین بێت و چاوەکانی سوور بێ؟ ئایا باشتر نییە چاوی بتەکە ڕەش بکەین و کراسەکەی هاوڕەنگی پارچەکانی بەری بکەین؟ بەڵام کاهینەکان کە لە هەموو جێگایەک مامۆستا و فێرکەرن لەو قوتابخانەیە دەریان کردم و بۆیەش ئێستا لەم دوکانەدا بە سەر و چاوی شینەوە بوو ئەمبینی. سینۆهە، هەرچەندە کاهینەکانی پەرستگە لەو قوتابخانانەی کە لە ناو ئەو پەرستگایانەدا دروستیان کردووە، بە هەردوو دەست بیروباوەڕ و ڕێوڕەسمەکانی خۆیان لە باوەش گرتووە و ئەیپارێزن و هەوڵەدەن هەموو هزرێکی نوێ لە مناڵاندا بخنکێن و هەموو هەنگاونان و گۆڕانێکی بەرەو پێشچوون بوەستێنن، بەڵام من بە باشی هەست دەکەم کە ئەم دنیایە بە شێوەیەکی سەرسوڕهێنەر گۆڕاوە، ئەم خەڵکەی ئەمڕۆ بە شەقامەکانی شاردا ئەسوڕێنەوە، ئەگەرچی هێشتا باوەڕیان بە ئاموون و خوایەکانی تر ماوە، بەڵام ئێستا لێیان ناترسن و لە جل و بەرگ پۆشین زۆر کەمتەرخەم بوونە و ئەم جوێنەدانە گەیشتۆتە ڕادەی بێشەرمی، لەبەر ئەوەی خەڵکی بە بێ ئابڕوویەکی زۆرەوە سنگ و سکی خۆیان بە پارچەی ڕەنگاوڕەنگ داپۆشن. خوایەکان مرۆڤیان بە ڕووتی دروست کردووە بۆ ئەوەی بەردەوام ڕووت و قوت بن و هەرگیز لەشیان دانەپۆشن، تەنانەت ژنەکانیش وەک پیاوان بێشەرم بوونە و جلەکانیان سنگ و سکیان داپۆشێ. من هەر کاتێ بیر لەم بارودۆخە کەمەوە لەو گومانەدام کە ئێمە لە کۆتایی دنیاداین و بە زوویی ئاخر زەمان دێ. ئەگەر 50 ساڵ لەمەوبەر ژن یان پیاو کراسێکی لەبەر بکردایە کە سنگ و سکی دابپۆشیبایە بە تاوانی ڕێز لێنەنانی خوایەکان بەردبارانەکران و ئێستا هەمان ژن و پیاوانە بە ئازادی لە شاردا ئەسوڕێنەوە ئا کە ئەم دنیاە چەند کۆن بووە و خۆشی لەوانەی کە 2000 ساڵ بەر لە ئێستا ئەم قوچەکە گەورەی فیرعەون و هەزار ساڵ بەر لە ئێستا ئەم قوچەکە بچووکانیان دروست کردووە و ڕۆیشتن و نەمان کە ئەم بارودۆخە ببینن. پێکەکانی شەراب جگە لەوەی دڵی ڕووناک کردبووینەوە، گیانیشی سووک کردبووین و ئەدوت پەڕەسێرکەین کە لە پایزاندا دەرەکەوتین. توتمز وتی وا باشترە کە هەڵسین و بچینە شوێنێ سەماکردنی چاو لێ بکەین. بۆ ئەوەی ئەمشەو چیدی بیر لە بۆچی نەکەینەوە. بانگی دوکاندارەکەم کرد و کە نزیک کەوتەوە دەستی بە ئەژنۆیە نا و چەمیەوە و یەکێ لە حەڵقە زیوەکانم دا پێی کە بەهای خواردنەوە و ناوکە شووتیە برژاوەکە هەڵبگرێ و دوای لێدەرکردن چەند حەڵقە مسێکی دامەوە و یەکێ لە مسەکانم بە بەخشیش دایە ئەو بەندەی شەرابی بۆ هێناین و ئاوی بەدەستدا کردین. کە ویستمان بێینە دەرەوە، مەیفرۆشەکە داچەمی و وتی، ئەگەر حەزتان لە ئاوازی کچە سریانییەکانە، من ئامادەم بتانبەمە ئەو گەڕەکانە یان ناو و نیشانی گەڕەکی کۆچەرەکانتان بدەمێ بە مەرجێ پارەی گۆزێک خواردنەوەم بدەنێ. من وتم مۆسیقای سریانیم حەز لێیە و ئەگەر بمانبەی ئەو مەرجەت جێبەجێ ئەکەم. بەڵام توتمز وتی، من لەو کچە گۆرانی بێژە سریانیانە کە زۆربەیان وەکو دایکی من پیر و ناشیرین بوونە بێزارم و وابزانم ئەوانە ئەوەن کە باوکم کاتی گەنجێتی لەگەڵیاندا ڕایەبوارد. دوکاندارەکە وتی حەزەکەن ماڵی ئەوانەتان نیشانەدەم کە مۆسیقا و ئاوازەکانیان دەنگێکی دڵگیریان هەیە و کە دڵتان پڕ لە شادیەکات و ئەوان بەخۆشیەوە پێشوازی و میوانداریتان لێکەن و ئەبنە خوشکتان، بەڵام توتمز ڕازی نەبوو، منی لە دوکانەکە بردە دەرەوە و بەسەر شەقامەکانی شاردا کەوتینە ڕێ. شاری تەبەس شەو ڕۆژی بۆ نەبوو، لە شەویشدا وەک ڕۆژ خەڵکی لە شەقام و کۆڵانەکانی شاردا هاتوچۆیان ئەکرد. دەوڵەمەندە هەوەسبازەکان بە سواری کەژاوەوە تێئەپەڕین و، لە بەردەم ماڵە سۆزانییەکان و لەسەر چوارڕێیەکان مەشخەڵیان هەڵکردبوو. لە هەندێ لەو گەڕەکانەدا دەنگی مۆسیقای سریانی ئەهات و لە هەندێ خانووی تر دەنگی تەپڵی ڕەشپێستەکان ئەبیسرا و ئەمانزانی ژنەکانی ئەو ماڵە ڕەشپێستن و توتمس لەو باوەڕەدا بوو کە هەندێ لە ژنە ڕەشپێستەکان جوانن و مرۆڤ ئەگەر بیانکاتە خوشکی خۆی بەختەوەرە بێ. من چەندەها جار شەوان لەگەڵ باوکمدا بۆ چوونە ماڵی نەخۆشەکان بە شەقامەکانی شاردا ئەڕۆیشتین، بەڵام تا وشەوە چۆنێتی باری ناوەوەی ئەو ماڵانەم نەئەزانی. توتمس منی بردە ناو خانوویەکی بچووک لەو ماڵانە کە ناوی خانووی پشیلەی ترێ بوو. لەوێدا فەرشی نەرمیان ڕاخستبوو، لەبان چراکان سەرچرای زەردیان لێدانابوو. ژنە جاحێڵەکانی ئەو جێگایە لە ڕۆشنایی ئەو تیشکە زەردانە جوانتر ئەهاتنە بەرچاو و هەندێکیان خەریکی شمشاڵ لێدان بوون و هەندێکی تر سەرگەرمی عود لێدان بوون. یەکێ لە کچەکان کاتێک کە منی بینی شمشاڵەکەی دانا و هەڵسا هاتە لام و دەستی خستە سەر دەستم و کچێکی تر لە توتمس نزیک بووە و ئەویش دەستی خستە سەر دەستی توتمس و کچەکەی لای من دەستی بەرز کردمەوە و سەیری کرد. لە پاشان ڕوانیە سەرە تاشراوەکەم و وتی، لە قوتابخانەی پزیشکی ئەخوێنی یان ماف یان بازرگانی و ئەستێرەناسی. دوایی سەیری توتمسی کرد و چونکە دەستی توتمس لە دەستەکانی من دڕتر بوو، هەمان کچ پێی وت، تۆ قوتابی هونەرە جوانەکانی، چونکە دەستی پەیکەرتاشان لە دەستی قوتابیەکانی پزیشکی و قوتابیانی شوێنەکانی تر زبرترە. دواجار بەهۆی زیادەنۆشی تەواو لە بیرم نییە چی ڕوویدا و وا هەست دەکەم کە لەگەڵ ڕەشپێستێ دەستەویەخە بووم و کاتێ هاتمەوە هۆش خۆم لە دەرەوەی ماڵەکەدا لە نێو جۆگەیەکی ئاو دییەوە و حەڵقە زیو و مسەکانم پێ نەمابوو بیرم لە وتەکانی باوکم کردەوە کە ئەیوت مرۆڤ کە زۆری خواردەوە ئاکامەکەی ئەوە ئەبێ کە خۆی لە جۆگەلە ئاوێکدا ئەبینێتەوە. توتمس بردمیە کەناری ڕووبارەکە بۆ ئەوەی لەوێ دەست و سەر و چاوە قوڕاویەکەم بشۆم. کاتێک کە گەڕامەوە خانەی ژیان هەتاو هەڵاتبوو. هەرچەندە لەبەر خواردنەوەی زۆر نەهاتبوومەوە سەرخۆ، بەڵام خۆم گەیاندە بەشی نەخۆشیەکانی گوێ، چونکە لەو ڕۆژەدا ئەبوایە لەوێ ئیشم بکردایە. لە ڕێڕەوەکەدا مامۆستاکەم کە پزیشکی پاشایەتی و پسپۆڕی تایبەتی نەخۆشیەکانی گوێ بوو تووشم بوو، ڕوانیە جلە دڕاوەکەم و ئاوساویەکەی سەرم و وتی، ئایا دوێنێ شەو بەشەڕ هاتووی؟ من سەرم دانەواند و ئەو وتی چاوەکانتم نیشان بدە. کە سەیری چاومی کرد، دوایی زمانیشمی بینی و مەچەکی دەستی گرتم و هەستی لە لێدانی دڵم ڕاگرت و وتی، تۆ دوێنێ شەو زۆرت خواردۆتەوە و بۆ قوتابی خانەی ژیان زیادەنۆشی خراپە، چونکە ناهێڵێ کارەکانی ئەنجام بدات و ئەگەر خۆت چارەسەر نەکەی تا سبەینێ بێ حاڵ و شەکەتەبی و ناتوانی بە ئاگاوە کار بکەی. وەرە با هەندێ موسەهیلت بدەمێ کە ناوسکت خاوێن بکاتەوە و ئاسەواری سەرخۆشیت پێوە نەمێنێ. بە مەرجێ چیدی نەڵێی بۆچی، چونکە لە خانەی ژیان چوون بۆ ماڵەکانی ڕابواردن و خواردنەوە نابەجێ نییە، بەڵام پرسیاری بۆچی عەیبێکی گەورەیە. من تا ئەو شەوە هەرگیز لە نزیکەوە لەگەڵ ژنێکدا گفتوگۆم نەکردبوو، نەمەزانی هاونشینی کردن لەگەڵ ژناندا تا ئەو ڕادەیە ئەبێتە هۆی ئارامی و هێوربوونەوەی مرۆڤ. دوای ئەوە کەڵکم لە کاتەکان وەرەگرت و هەر زیو مسێکم دەست بکەوتایە ئەچووم لەو ماڵانەدا سەرفم ئەکرد، چونکە هەندێ لە نەخۆشەکان مس و ئەگەر ڕێ بکەوتایە زیویان ئەدا پێیان، پەیداکردنی کانزا بۆ ئێمە زەحمەت نەبوو. لەوە بەدواوە هەستم کرد مامۆستاکانی ئەوێ کە لە ڕابردوودا خراپ ئەیان ڕوانیە من، هەڵوێستیان گۆڕابوو، ئەگەرچی ئەیانزانی بە مەبەستی ڕابواردن و خۆشگوزەرانی هاتوچۆی ئەو ماڵانە ئەکەم و تێگەشتبوون کە وەها خووم پێوە گرتووە کە ئیتر بیرم لە ڕەخنەگرتن نەئەکردەوە. لە ماوەی ئەم بارودۆخانەدا فیرعەون کە ناوی ئامنهوتب بوو بە سەختی نەخۆش بوو، پزیشکە تایبەتییەکانی کۆشک چارەسەریان پێ نەئەکرا. هەرچەندە لە پەرستگای ئاموندا ڕۆژانە قوربانییەکیان بۆ ئەکرد، بەڵام ئاسەواری چاکبوونەوە لە جەستەی دەرنەئەکەوت. ئەیانوت پاشا لەگەڵ ئەوەشدا کە کوڕی خوایە، لە خوا ئامون تووڕە بووە چونکە چارەسەری ناکا. فیرعەون دەستەیەک خەڵکی ناردە نەینەوا کە کەوتۆتە نێوان دوو ڕووبار بۆ ئەوەی لە خوای نەینەوا کە ناوی عەشتارە داوای یارمەتی بکەن بۆ چاکبوونەوەی. ئەوەندە ئەم بابەتە لە ڕووی نەتەوایەتیەوە سەرشۆڕی بوو کە کەس نەیەوێرا بە دەنگی بەرز بڵێ فیرعەون بۆ چارەسەرکردنی خۆی داوای یارمەتی لە خوای نەینەوا کردووە و بەردەوام و بە هێواشی ئەم بابەتە باسەکرا. ڕۆژێ پەیکەری خوای نەینەوا هاتە تەبەسەوە و بینیم هەندێ پیاوی ئاینی کە ڕیشی درێژ و لولیان هەبوو دەورەی بتەکەیان دابوو. لەگەڵ ئەوەشدا کە من خۆم بە قوتابیەکی ڕووناکبیرە زانی هاتنی خوای بیانیم لەلا گران بوو زانیم کە هەموو قوتابیانی خانی ژیان وەک من پێیان ناخۆشە خوای بێگانە ماوەی هەفتەیەک تا بەر لە بەرزبوونەوەی ئاوی نیل لە تەبەسدا مایەوە، بەڵام ئەویش نەیتوانی هیچ شتێکی بەسوود بکات و چارەسەری پێ نەبوو، ئێمە هەموومان لەم سەرنەکەوتنەی خوای نەینەوا دڵخۆش بووین. پاتور، سەرقڵیشێنی کۆشک، وەک پزیشکەکانی تری تایبەت بە پاشایەتی ئەهاتە خانەی ژیان، ئەگەرچی ئەویش تا ماوەیەک وەک ئەوانی تر ڕووی لێم نەبوو، بەڵام کاتێ کە زانی ئیتر چەند و چۆنیان لەگەڵ ناکەم و وازم لە بۆچییەکان هێناوە، لەگەڵمدا ڕووی کرایەوە و ڕۆژێک وتی سینۆهە، باوکت پیاوێکی گەورە و شەریفە، بەڵام وەک هەموو گەورە پیاوانی ڕاستەقینە هەژارە و من بە پێزانینی دۆستایەتی باوکت و ئەو ڕێزلێنانەی بۆ ئابڕوومەندی و گەورەیی ئەو ئەیگرم، ئەمەوێ چاکەیەکت لەگەڵدا بکەم و یارمەتیت بدەم. من نەمەزانی پاتور ئەیەوێ چ یارمەتیەکی من بدا تا ئەوەی ڕۆژێکیان بیستم وتیان پاتور بۆ قڵیشاندنی سەری فیرعەون ئەچێتە کۆشکی پاشایەتی. هەموو پزیشکەکان لە چارەسەری فیرعەون نائومێد ببوون و تەنها ڕێگایەک مابوو ئەویش ئەوە بوو کە پارچەیەک لە کاسەی سەری هەڵبگرن و تێی بڕوانن کە ئایا مێشکی عەیبی هەیە یان نا. هەر چۆنێ بێت ئەم کارە سوودمەند بوو چونکە ئەگەر عەیبەکە لە مێشکیدا بوایە چارەسەرەکرا و ئەگەر ئەویش عەیبی نەبوایە هەڵمە کوشندەکانی ناو سەری دەرەچوو سەری سووکترە بوو. لەو ڕۆژەی کە بڕیار بوو پاتور بچێتە کۆشکی فیرعەون و سەری بقڵیشێنێ، سەر لە بەیانەکەی هاتە خانی ژیان و منی بانگ کرد و سندووقێکی ڕەشی دایە دەستم و وتی، شتومەکی نەشتەرگەری من، کە بە ئاگر داخ کراوە یان کوڵێنراوە لەم سندوقەدایە و ئەمەوێ پێش چوونە کۆشک لێرەدا سەری دوو کەس نەشتەرگەری بکەم بۆ ئەوەی دەستەکانم ڕابێن و ئەمەوێ تۆ ئەو شتومەکە بدەیتە دەستم. تێگەشتم یارمەتی دانەکەی کە ئەیەوێ لەگەڵمدا بیکا ئەمەیە، کاتێک قوتابییەک لەلایەن پزیشکی تایبەتییەوە دەستنیشانەکرێ کە پێداویستییەکانی نەشتەرگەری بداتە دەستی، مانای ئەوەیە ئەو قوتابیەی لێیەوە نزیکە و شایانی ئەوەی هەیە ببێتە یاریدەدەری پزیشکی ئەو. پاتور لە پێشەوە و من لە دوایەوە چووینە بەشێ کە نەخۆشە بێ عیلاجەکان و ئیفلیجەکان و سەرشکاوەکان لەوێدا خەوتبوون. پاتور دوای چوونە ژوورەوە سەری هەندێکی پشکنی و دوو کەسی بۆ قڵیشاندنی کاسە سەر هەڵبژارد. یەکێکیان پیرەمێردێک بوو کە چارەسەری نەبوو. مردن بۆ ئەو بەختەوەری بوو، ئەوی تریان بەندەیەکی ڕەشی کەڵەگەتی بەهێز بوو کە بەردێکیان بەسەریدا کێشابوو نەیەتوانی قسە بکات و ئەندامەکانی لەشی بجوڵێنێتەوە. هەردووکیان بردە قاوشی نەشتەرگەری و بێ وەستان یەکسەر شیرەی تریاکیان کردە دەماریانەوە بۆ ئەوەی هەست بە ئازار نەکەن. من بە دەست و بردی سەری هەردووکیانم تاشی و تێکەڵەی. شنجرف و کەڕووم پیا کرد، چونکە لە کتێبدا نووسرابوو پێش هەر نەشتەرگەریەک ئەبێ جێگای نەشتەرگەریەکە بەم دەرمانانە خاوێن بکرێتەوە. پاتور کێردەکەی خۆی گرتە دەست و پێستی سەری بڕی و لە هەردوو لاوە نوشتاندیەوە. لەم کاتەدا خوێن لە هەردوو قەراغی پێستەکە ئەهاتە خوار، بەڵام پاتور سەرنجی نەئەدایە. پاشان کەرەسەی سەر قڵیشێنەکەی گرتە دەست و بەسەریا کرد و هەر ئەوەندە کەمێ چووە ناوەوە سوڕاندی، بە شێوەیەک کە کەرتە ئێسکێکی بازنەیی لە سەری جیا بۆوە و مێشکی دەرکەوت. پاتور سەیرێکی مێشکی کرد و وتی هیچ عەیبێکی لێ نابینم و ئێسکەکەی خستە شوێنی خۆی و پێستە قەتکراوەکەی هێنایەوە یەک و سەری پێچایەوە. بەڵام لەو کاتەی کە خەریکی بەستنەوەی سەری بوو، ڕەنگی نەخۆشەکە وەک وەنەوشەی لێهات و گیانی دەرچوو. کاتێ لاشەی ئەو پیاوەیان بردە دەرەوە، بەرپرسی خانەی ژیان و هەندێ لە قوتابیان لەوێ بوون و پاتور ڕووی کردە قوتابیان و وتی، یەکێکتان کە لە هەمووتان گەنجترە بچێت پیاڵەیەک خواردنەوەم بۆ بهێنێت چونکە کەمێ دەستم ئەلەرزێ. یەکێکیان ڕۆشت و پیاڵەیەک خواردنەوەی بۆ هێنا و دوای نۆشینی شەرابەکە لەرزینی دەستی نەما و ئەوسا فەرمانی دا بەندەکە بهێن و بۆ نەشتەرگەری بیبەستنەوە و بە هێواشیش وتی کەلوپەلی لە قاڵبدانی ئێسکی سەر ئامادە بکەن. جارێکی تر من پێداویستیەکانی نەشتەرگەریم دایە دەستی و ئەو سەرەتا پێستی سەری هەڵدڕی و ئەم جارەیان بە فەرمانی ئەو دوو کەس لە ڕاست و لە چەپ پێش خوێن بەربوونەوەکەیان ئەگرت، چونکە نەیەویست خۆی بەم کارە ساکارەوە خەریک بکات و لە ئیشە سەرەکیەکەی مەشغوڵی بکا. لە خانەی ژیان پیاوێکی نەخوێندەوار هەبوو کە کاتێ ئەهاتە دیار سەری نەخۆش خوێنی برینەکەی ئەوەستا، بەڵام لەو کاتەدا پاتور نەیەویست ئەو پیاوە بۆ ئەو ئیشە بەکار بێنێ و هەڵی گرتبوو بۆ کاتی سەرقڵیشاندنی فیرعەون. کاتێ سەری بەندەکەی کون کرد، پاتور ئێسکی سەری نیشانی ئێمە و قوتابیەکانی تر دا کە بەشێ لە ئێسکەکە بە هۆی پیاکێشانی بەردەکە بە ناوا چووبوو. ئینجا بە کێردە تایبەتیەکە و مشار ئەو بەشە ئێسکە و دەوروبەرەکەی لە سەری هەڵگرت کە بە قەدەر لەپی دەستێکی بێ پەنجە ئەبوو، مێشکی سپی ڕەش پێستەکە دەرکەوت کە ئەجوڵایەوە و نیشانی هەموومانی دا. کە سەیرمان کرد کەمێ خوێن ڕژابووە سەر مێشکی و لەوێدا مەی بوو. پاتور وتی ئەم خوێنە مەیوەی سەر مێشکی بۆتە هۆی لەکارکەوتنی زبانی و ئەندامەکانی تری لەشی. ئینجا خوێنە مەیوەکەی بە وردی کەرت کەرت کرد و لەسەر مێشکی هەڵیگرت لەگەڵ ئێسکێکی بچووکیش کە کەوتبووە سەر مێشکی. لەو کاتەی ئەو خەریکی ئەم کارانە بوو، ئەوانی تر بە پەلە لەسەر ئێسکەکەی سەری کە لێکرابۆ قاڵبیان دروست کرد، بە شێوەیەک کە ئێسکە قوپاوەکەیان بە چەکوشێکی دار ڕاست کردەوە و دایانە دەست پاتور و ئەویش ئەو زیوە کە بە قەبارە و شێوە وەک کەرتە ئێسکە بڕاوەکە بوو، خستیە سەر کونە گەورەکەی سەری و بە جیرەی بچووکی زیو بە قەراغەکەیەوە نووساند و پێستی سەری دایەوە بە سەر زیوەکە و دووریەوە، پاشان برینەکەی پێچایەوە و وتی، ئێستا ئەم پیاوە هەڵسێنن، بەڵام نابێت تا سێ ڕۆژ بجوڵێتەوە. نەخۆشەکەیان هەڵساندەوە و ئەو قولە ڕەشە کە پێش نەشتەرگەریەکە نەیەتوانی قسە بکات و لەشی بجوڵێنێ، هەم قسەی کرد و هەمیش دەست و قاچی جوڵاند و پاتور پێی وت، نابێت تا سێ ڕۆژ سەرت بجوڵێنی. کاتێ کە بەندەکەیان گواستەوە ژوورەکەی تر کە بنوێت، پاتور پێمانی وت، ئەگەر تا سێ ڕۆژی تر ئەم پیاوە نەمرێ چاکەبێتەوە و ئەتوانێ لە خانەی ژیان بچێتە دەرەوە و تۆڵەی خۆی لەو کەسە بکاتەوە کە سەری شکاندووە. دوایی قوتابیەکانی ڕوخسەت دا و بە منی وت، ئێستا کاتی ئەوە هاتووە شتومەکەکانی من بخەنە ئاگرەوە و بیکوڵێنن، بۆ ئەوەی بچینە لای فیرعەون و تۆش لەگەڵ مندا دێیت. من بە پەلە پێداویستیەکانی نەشتەرگەریم شۆری و نامە ئاگرەوە و کوڵاندم و لە خانەی ژیان هاتینە دەرەوە و من سندوقەکەی پاتورم هەڵگرتبوو سواری کەژاوەکەی بەردەم خانەی ژیان بووین کە چاوەڕوانی ئێمەیەکرد و لەگەڵ ئەو پیاوەی کە بوونی ئەبووە هۆی وەستانی خوێن بەرەو کۆشک بەڕێکەوتین. بەندەکان بە شێوەیەک کەژاوەکەیان هەڵگرتبوو ئەیانبرد کە نەئەجوڵایەوە و من لە خۆما هەستم بە شکۆمەندی ئەکرد چونکە ئەمزانی بە زووی ئەچینە کۆشکی پاشایەتی و فیرعەون لە نزیکەوە ئەبینین. پاش ئەوەی بە کەژاوەکە هەندێ ڕۆشتین گەیشتینە کەناری نیل و دابەزینە ناو بەلەمی تایبەتی کۆشک و بەرەو خانووی زێڕ واتە کۆشکی فیرعەون کەوتینە ڕێ. کاتێک لەوێ نزیک بووینەوە. بەلەم و کەڵەکێکی زۆرمان تووش بوو، ئەوەندە زۆر بوون ئاوی نیلیان داپۆشی بوو، ئەو بەلەمانە گرانبەها بوون و لە داری بەنرخ دروست کرابوون، هەروەها بەلەمی تریشی لێ بوو. خەڵکی دەم بە دەم ئەیانوت سەرقڵیشێنی پاشایەتی هات و هەموو دەستیان بە نیشانەی ماتەم بەرز کردەوە و ئەگریان، چونکە ئەیانزانی تا ئێستا ڕووی نەداوە سەری فیرعەونێ کون بکەن و بتوانێ بە زیندووی بمێنێ. ئێمە بەرامبەر بە کۆشک لە بەلەمەکە دابەزین و لە دەروازەی کۆشک کە زەنبەقیان پێ ئەوت ئێمەیان کردە ژوورەوە. گەورەکان و پیاوانی دەسەڵاتدارێتی بەرامبەر ئێمە دەستیان بە ئەژنۆیانەوە ئەنا و سەریان دائەنەواند، لەبەر ئەوەی ئەیانزانی ئێمە هەڵگری مەرگین. ئێمەیان بەرەو تەختی فیرعەون ڕێنمایی کرد و بینیم کە فیرعەون لەسەر قەرەوێڵەکەی ڕاکشاوە کە قەدیفەی بریقەداری پێوە بوو، قاچەکانی قەرەوێڵەکە بتی خوایەکان بوون. لەو کاتەدا هیچ ئاسەوارێکی پاشایەتی پێوە دیار نەبوو، دەم و چاوی ئاوسا بوو، ئەندامەکانی ڕووت ئەهاتە بەرچاو و سەری بەلایەکدا سوڕاندبوو، لە گۆشەی دەمیەوە لیک ئەهاتە خوارەوە. کاتێ فیرعەونم لەم وەزعەدا دی، زانیم دەسەڵاتی ئەم دنیایە ئەوەندە ناپایەدارە کە فیرعەون لە بەستەری نەخۆشی و مردن لەگەڵ هەژارترین نەخۆشەکانی خانەی ژیان کە چارەسەرەکران و ئەمردن جیاوازی نەبوو. بەڵام جوانکارییەکانی ژوورەکەی شکۆمەند بوو. قەدی دیوارەکەی بە وێنەی گالیسکەی پاشایەتی نەخشێنرابوو کە فیرعەون لەناو ئەو گالیسکانەدا تیری بۆ شێرەکان ئەهاویشت. ڕەنگی ئاڵتونی و شین و سووری سەر دیوارەکان ئەدرەوشانەوە و زەوی هۆدەکەیان لە شێوەی کانیاوێکی گەورە ڕازاندبۆوە کە ماسیەکان هاتوچۆیان تیا ئەکرد و مراوی و قازەکان بەسەر کانیاوەکەدا ئەفڕین. ئێمە هەردوو دەستمان خستە سەر ئەژنۆمان و لە بەرامبەر فیرعەوندا سەرمان دانەواند. من و پاتور ئەمانزانی کە هەڵدڕینی سەری فیرعەون هیچ سوودێکی نییە و وەزعەکەی وا دەرەکەوت کە ئەمرێ، بەڵام داب و نەریت وابوو کە ئەبوایە پێش مردنی سەریان کون بکردایە کە هەڵمەکانی سەری دەرچێ و نەڵێن کەسوکارەکەی ئەم دوا چارەسەریان بۆ نەکرد. من سندوقە ڕەشەکەی پاتور کە لە داری ئەبەنوس دروست کرابوو کردمەوە بۆ ئەوەی پێداویستیەکانی بدەمە دەست. پێش هاتنە ژوورەوەی ئێمە پزیشکەکانی پاشایەتی سەری فیرعەونیان تاشیبوو کە بۆ نەشتەرگەری ئامادە بێ. پاتور فەرمانی دا بەو پیاوەی کە لە دیار سەربوونی ئەبووە هۆی وەستانی خوێن کە بێتە دیار سەری فیرعەون و سەری بخاتە سەر لەپی هەردوو دەستی. بەڵام لەم کاتەدا شاژنی میسر کە ناوی تیتی بوو هاتە پێشەوە وتی نا. تا ئەو کاتە بە بۆنەی گرنگی جێگاکە و گەورەیی شوێنەکە نەمانتوانیبوو شاژنی میسر و جێنشینەکەی فیرعەون و خوشکەکەی ببینم کە هەموویان بە ڕەسمی ماتەم دەستیان هەڵبڕی. من و جێنشینی فیرعەون هەر وەکو لە پێشتریش باسم کرد هەردووکمان لە یەک ساڵدا لەدایک بووین، بەڵام ئەو لە من باڵا بەرزتر بوو، چەناگەی پان و سنگێکی بەناوەچووی هەبوو، ئەویش وەک دایک و خوشکی بە بۆنەی ماتەم دەستی بەرز کردبۆوە. خوشکەکەی یەکێک بوو لە جوانترین کچەکانی میسر، چونکە وێنەکەیم لە پەرستگای ئاموندا بینیبوو. لەم بارەیەوە ئەمزانی. لەبارەی تیتی شاژنی میسر کە ژنێکی ئەسمەری قەڵەو بوو زۆر قسە ئەکرا و ئەیانوت ژنێکی لە چینی سادەی خەڵکی و هەر لەبەر ئەوەش ناوی باووباپیرانی لە بەڵگەنامە ڕەسمیەکاندا نەنووسرابوو. ئەو پیاوەی ئەبووە هۆی وەستانی خوێن کە شاژن وتی نا، دوو هەنگاو چووە دواوە. ئەو کابرایە لادێییەکی سادە و نەخوێندەوار بوو، بچووکترین زانیاری لەبارەی پزیشکییەوە نەبوو، چونکە وەستانی لەبان سەری نەخۆش ئەبووە هۆی وەستانی خوێن. لە خانەی ژیان دایانمەزراندبوو کە لە کاتی نەشتەرگەری بێتە دیار سەری نەخۆشەکە و ئەو خوێنبەربوونە بوەستێنێ. من وای بۆ ئەچم کە هۆی وەستانی خوێن بە نزیکبوونەوەی ئەو پیاوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو پیاوە بۆنێکی ناخۆش و کارتێکەر و تیژی هەبوو، ئەم بۆنەی ئەوەندە تیژ بوو کە هەرچەندە ئەیانشوشت بۆنەکەی هەرەما و وەک بزمارێ کە بیکەی بە مێشکی مرۆڤدا ئەوها ئەچووە ناو کاسەی سەرەوە و لەبەرئەوەی کە مێشک و شادەماری مرۆڤ فەرمانڕەوای ئەندامەکانی تری لەشن، خوێن هاتنەکە ئەوەستا. من بە دڵنیایەوە ناڵێم کە بۆنەکەی لەشی ئەبووە هۆی وەستانی خوێن، بەڵام چونکە هۆکارێکی تر نییە شایانی گومان لێکردن بێ، ئەوە ئەڵێم. لەوەیە هەر ئەو بۆنەی بێ. ژنەکەی فیرعەون وتی من ناهێڵم ئەم پیاوە سەری خوا بگرێ و بە دەستی خۆم سەری ئەگرم. پاتور وتی خانم کردنەوەی سەر ئەبێتە هۆی خوێن ڕژان و بینینی خوێن بۆ تۆ باش نییە. بەڵام ئەو وتی. من لە سەیری خوێن ناترسم و خۆم سەری ڕاگرم. لەبەرئەوەی پێش هاتنی ئێمە پزیشکەکانی تر فیرعەونیان بێهۆش کردبوو، پاتور ئەیزانی گوێی لە دەنگی ئێمە نابێت و ئەگەریش گوێی لێ بێ توانای بەرپەرچدانەوەی نابێ، دەستی کرد بە قسەکردن و هاوکات بە چێردە بەردیەکەی خۆی پێستی سەری فیرعەونی هەڵدڕی وتی، فیرعەون لە خوایەکانە و بەرەو ئاسمان ئەچێت و لە بەلەمی زێڕینی ئاموونی باوکی دانیشێ، فیرعەون لە خۆرە و بەرەو خۆر ئەگەڕێتەوە و ناوی هەتا هەتایە ئەمێنێتەوە، ئەی کابرای بۆگەن تۆ لە کوێی بۆ نایەی خوێنەکە بوەستێنی؟ پاتور ئەم وشانەی دوایی لەگەڵ کابراکە بوو کە خوێنی ئەوەستان، چونکە بە خوێن هاتنەکە پاتور تێگەیشت کە کابرا لەوێ نەماوە بۆیە خوێنەکەی سەری فیرعەون ناوەستێ. دەرکەوت کابرا لە ترسی شاژن پاڵی بە دیوارەکە دابوو و کاتێ بیستی لەگەڵ ئەویانە لە قەرەوێڵەکە نزیک بۆ و هاتە دیار سەری فیرعەون و دەستی هەڵبڕی و یەکسەر خوێنەکەی سەری فیرعەون کە ڕژابووە سەر لەشی خێزانەکەی وەستا، بەڵام بۆنێکی زۆر ناحەز هۆدەکەی پڕ کرد. پاتور لە دوای خوێن وەستانەکە دەستی کرد بە بڕینی ئێسکی سەری و لە هەمان کاتدا قسەی کرد، بەڵام قسەکردنەکەی بۆ ئەوە بوو کە شتێکی وتبێ. چونکە ئەیزانی پزیشک لە کاتی نەشتەرگەری نەخۆشەکەی ئەبێت لەگەڵ کەسوکاری بدوێ بۆ ئەوەی هەستیان پەرت و بڵاو بکا کە ترس و پەرێشانی کاریان تێنەکا. پاتور وتی، خانم، خوا لە دوای چوونی بۆ ئاسمان لە لایەن ئاموون بەرەکەتی بەسەردا ئەبارێ. لەو کاتەدا جێنشینەکەی فیرعەون لە پاتور نزیک بۆوە وتی، تۆ لە هەڵەدای و ئامون فەڕ و پیرۆزی بەسەر ناڕژێنێ بەڵکو ئاتون پارێزگاری لێکا. پاتور وتی تۆ ڕازەکەیت و من هەڵەم. باوکت ئاتون پاڵپشتی لێکا. پاتور ناهەقی نەبوو نەزانێ کە فیرعەون کام یەک لە خوایەکانی زیاتر خۆشەوێ، چونکە جگە لەوەی کەس ناتوانێ هەر لە خۆیەوە بزانێ چ خوایەک زیاتر لە دڵی مرۆڤدا خۆشەویستە، لە میسردا زیاتر لە سەت خوای لێ بوو، تەنانەت کاهینەکان کە کاریان زانینی ناوی خوایەکان بوو، ناتوانن بڵێن ناوی هەموو خوایەکان ئەزانین. کوڕەکەی کەوتە گریان و پاتور لەگەڵ قسەکردنەکەیدا دڵی ئەویشی ئەدایەوە، تا ئێسکەکەی سەری بە تەواوی بڕی و ئێسکێک لە هەردوو لایەوە بەقەدەر دوو گرێی پەنجەی لە کاسەی سەری فیرعەون هەڵگرت و هەردووکمان بە وردی سەیری مێشکی فیرعەونمان کرد کە ڕەنگی خۆڵەمێشی بوو ئەجوڵایەوە. پاتور وتی سینۆهە چراکە بێنە ئەم لاوە با بە باشی سەیری ناوەی بکەم و من چراکەم بە شێوەیەک ڕاگرت کە ڕووناکیەکەی بدا لە ناو سەری و پاشان پاتور وتی زۆر باشە زۆر باشە کاری من تەواو بوو ئیتر چیترم لە دەست نایەت بەڵکو ئامون ئەبێ بڕیار بدا چونکە لێرە بەدواوە ئیشەکە ئەچێتە دەستی خوایەکانەوە. دوای بەستنی برینەکە پاتور بە شاژنی وت، ئەگەر خوایەکان ڕوخسەت بدەن تا خۆرهەڵاتن زیندوو بمێنێ ئەوە ئەژیەت، ئەگەر نا ئەمرێ. لە کۆتاییدا پاتور دەستی بە نیشانەی ماتەم هەڵبڕی و ئێمەش هەروەها دەستمان بەرز کردەوە و شتومەکی نەشتەرگەریم کۆکردەوە و دوای گەرم کردن و خاوێن کردنەوە کردمە ناو سندوقە ڕەشەکەوە. شاژن وتی، من دیاریەکی بەرچاوتان ئەدەمێ و ڕوخسەتی ئێمەی دا و ئێمە لەو هۆدەی فیرعەونی لێ نوستبوو هاتینە دەرەوە و چووینە ژوورێکی ترەوە و لەوێدا نانیان بۆ هێناین و بەندەیەک ئاوی بە دەستدا کردین. من پرسیارم لە پاتور کرد کە بۆچی کوڕەکەی فیرعەون ئەیوت باوکی لایەنگری ئاتونە نەک ئامون؟ پاتور وتی ئەم بابەتە بەسەرهاتێکی دوور و درێژی هەیە، ئەگەر لە سەرەتاوە دەستی پێ بکەم زۆر ئەخایەنێت و هەر ئەوەندەت پێ ئەڵێم کە ئامن هوتب کە ئێستا سەریمان قڵیشان ڕۆژێ وا هەست دەکا کە خوا ئاتونی هاتۆتە بەرچاو و بۆ ئەم خوایە پەرستگایەکی لەم شارەدا دروست کرد، کە جگە لە بنەماڵەی پاشایەتی کەس هەنگاوی تێنانێ و کاهینی ئەم پەرستگایە ئامی ناوە و ئەم کابرایە و ژنەکەی بەخێوکەری جێنشینی میسرن کە تۆ ئێستا بینیت و شیری ئەو ژنەی خواردووە و ئامی کچێکی هەیە ناوی نەفرتیتیە و چونکە بەیەکەوە شیریان خواردووە ناچار ڕۆژێ ئەبێتە خوشکی. پاتور پێکێکی خواردە وتی، سینۆهە بۆ پیرەمێردێکی وەک من هیچ شتێ لەوە بەتامتر نییە کە بخوات و بخواتەوە و لەبارەی ئەو ڕووداوانە بدوێت کە پەیوەندی بەوەوە نییە، چونکە پیرەمێردەکان زۆر حەزیان بە قسەکردنە. من ئەگەر نێوچاوانی خۆم بقڵیشێنم ئەبینی نهێنییەکی زۆری تێدا کەڵەکە بووە، ئایا تۆ هەرگیز بیرت لەوە کردۆتەوە کە بۆچی ژنەکانی فیرعەون هەموو جارێ کچیان ئەبێنە کوڕ؟ وتم نا، لەم بارەیەوە بیرم نەکردۆتەوە. پاتور وتی ئەم فیرعەونەی ئێستا لە لای بووین،. لە کاتی گەنجێتی خۆیدا زیاتر لە 500 شێر و گاکێوی لە خواری سوودان ڕاو کردووە و پیاوێکی بەهێز بوو کە لە تەبەزدا هەر ڕۆژە و لەگەڵ کچێکدا جوو دەبوو، لەگەڵ ئەوەشدا لە هەموو ئەو کچانە جگە لە مناڵی کچ هیچی تری نەبوو، تەنیا لەم شاژنە کوڕێکی بوو کە ئێستا جێنشینە و ئایا تۆ ئەم بابەتە بە فەرمانێکی ئاسایی تێگەی؟ ئەو هۆی کە وای کرد فیرعەون جگە لە کچ چی تری نەبێ ئەوەیە کە شاژن بەهۆی پزیشکەکانی پاشایەتی خۆیان نەیەهێشت کە ئەو کوڕانەی لە ژنەکانی ترە بوون زیندوو بمێن و هەموو جارێ کە کوڕێ لەدایگە بوو یەکسەر دوای بوونەکەی ئەیان کوشت. دوای پاتور چاوێکی لێداگرتم وتی بەڵام سینۆهە تۆ باوەڕ بەم پڕوپاگەندانە مەکە لەبەرئەوەی کە شاژن ژنێکی میهرەبانە و لە باشترین ژنەکانی میسرە. ئێمە ماوەیە خەریکی خواردن و خواردنەوە بووین و من لەزەتم لەو خواردنە پاشایەتیە کرد چونکە چێژی من وای هەستەکرد کە ئەو چێشتانەیان بە شێوەیەک لێ ئەنا کە بەتامتر بوون لە خواردنەکانی خانەی ژیان. کاتێکمان زانی شەو داهات و پاتور وتی سینۆهە دەستم بگرە و لێرە بمبەرە دەرەوە چونکە خواردنەوە ئەگەرچی دڵمان شادەکا بەڵام ئێمەمانان سەرخۆشەکات و ئەگەر یارمەتیم نەدەی لەوەیە بکەوم. من دەستیم گرت و لە کۆشک چووینە دەرەوە و کاتێ گەیشتینە دەرەوە بینیم ڕۆشناییەکانی شار لە لای ڕۆژهەڵاتەوە ئاسمانی ڕووناک کردووەتەوە. لەو ڕووەوە کە منیش زیادەم نۆشیبوو، لە خۆما هەستم بە تەنیایی و نامۆیی ئەکرد و دڵم وەک کۆترێ لە سینەمدا لێ ئەدا. وتم پاتور من ئەبێ بڕۆم و لە یەکێ لە خانووەکانی سریانیەکان گوێ لە ئاوازی کچە گۆرانی بێژەکان ڕابگرم خەریکی ڕابواردن بم. پاتور وتی هەموو پیاوێکی گەنج کاتی شەو دوای تەواوبوونی کاری ڕۆژانەی هەست بە تەنهایی ئەکات و بەدوای خۆشەویستیدا ئەڕوا بەڵام هیچ عەشقێ لە کایەدا نیە. وتم پاتور ئینکاری لە بوونی عەشق دەکەی؟ ئەی ئەمە چییە کە ئێستا ڕوحی من بۆ لای دنیای نامۆی کۆچکەرە سریانییەکان ڕاکێشێ؟ پاتور وتی ئەمەی ئێستا تۆ بۆ گەڕەکی کۆچکەرە سریانییەکان ڕاکێشێ پێویستی تۆیە بۆ نەهێشتنی ماندوێتی، چونکە پیاو ئەگەر دوای ڕۆژێ کارکردنی سەخت و گران نەتوانێ ژنێ پەیدا بکات و لەگەڵیدا کۆنەبێتەوە غەمگین ئەبێ. بەڵام دوای ئەوەی شەوەکەی خەریکی سەرگەرمی ئابڕوو بەر و سوک بوو، واتە ژنەکەی کردە خوشکی خۆی، دیسانەوە غەم ڕووی تێکا. وتم، بۆچی پیاو ناتوانێ هەست بە بەختەوەری بکات و لە پاش هەر جارێک کە ژنێک ئەکاتە خوشکی خۆی زیاتر لە پێشوو خەمبارە بێ؟ پاتور وتی ئەم پرسیارەی تۆ ئەیکەی پرسیارێکە خوایەکانیش ناتوانن وەڵامی بدەنەوە. لەوەتەی دنیا هەیە وا هاتووە. لەمەو بەدواش وا ئەبێت و من وای بۆ ئەچم کە پیاو تەنانەت دوای ژن هێنانیش لەگەڵ خۆشەویستە دڵخوازەکەی خۆی و بگرە ئەو ساتانەش کە لە تەکیەوە دائەنیشێ زیاتر لەو ساتانەی کە هێشتا نەبوونەتە هاوسەری بەڵام گرفتاری پەژارەیە. وتم پاتور قەت ئەویندار بوویتە؟ پاتور وتی ئەگەر بتەوێ لەبارەی عەشق لەگەڵ مندا بدوێیت، ناچارم ئەکەیت سەری تۆش وەک سەری فیرعەون کون بکەم، بۆ ئەوەی هەڵمە سووتێنەرەکان کە لە مێشکتدایە دەربچێ، چونکە ئەوەی ئەبێتە هۆی بیرکردنەوەت لە ئەڤین، هەمان ئەو هەڵمانەیە کە لە سەرتدا کۆبۆتەوە. لەبەر ئەوەی ئەڤین بوونی نییە و ئەوەی بە ناوی عەشق ناسراوە نیازێکی ڕوحییە بۆ ڕاکردن لە تەنیایی و هەمان هەستە کە ژن و مێرد ڕائەکێشێ بۆ هێنانەکای خێزان تاوەکو لە تەنیایی دەربچن. دوایی پاتور کە زۆری خواردبۆوە ماندوێتی خۆی دەربڕی وتی، من ببە و لەو ژوورە تایبەتەی کە بۆ من دانراوە بمخەوێنە و تۆش هەر لەوێدا بنووە، چونکە ئێمە ئەمشەو ئەبێ لە کۆشکدا بین بۆ ئەوەی لە کاتی مەرگی فیرعەون دەرچوونی باڵندەکە لە لووتی ببینین. وتم پاتور لە پیاوێکی وەک تۆ بە دوورە قسەی خۆڕایی بکەی. وتی بۆ من قسەی خۆڕایی ئەکەم. وتم بەڵێ، چونکە لە کاتی مردندا باڵندە لە لوتی مرۆڤدا نایەتە دەرێ و من پێش هاتنم بۆ خانی ژیان و دوای هاتنم بۆ ئەم قوتابخانەیە زۆر کەسم بینی کە ئەمرن و لە لوتی هیچ یەکێکیان باڵندە دەرنەچوو. سەرەڕای ئەمە زانستی پزیشکی ئەڵێ لە لەشی مرۆڤدا تەنیا جێگایەک هەیە کە گیاندارێک بتوانێ ژیانی تێدا بباتە سەر ئەویش سکی ژنە لە کاتی دووگیانیدا و جگە لەوە هیچ جێگایەکی مرۆڤ نییە کە گیانەوەرێک تێیدا بژیت ئیتر بەم حاڵە چۆن باڵندەیەک ئەتوانێ لە لەشی مرۆڤدا ژیانی هەبێت و لە دواییدا لە لوتیەوە بێتە دەرێ پاتور وتی سینۆهە. هەرچەندە لەسەر ئەم ڕەخنەگرتنە پێشکەوتنەکانت لە خانەی ژیان بۆ ماوەیەکی زۆر وەستا، بەڵام هێشتا تەمێ نەبوویتە و دەستت لەم کارە هەڵنەگرتووە. فیرعەون چونکە کوڕی خوایە لەگەڵ خەڵکی جیاوازە و لە کاتی مردن باڵندەیەک لە لووتیدا دێتە دەرەوە کە ئەم باڵندەیە ڕوحی ئەوە کە دوای مردن زیندوو ئەبێتەوە. جارێکی تر پاتور چاوێکی لێ داگرتم و وتی ئەگەر ئەتەوێ ببیتە پزیشکێک کە بتوانێ چارەسەری خەڵکی بکات و زۆربەی نەخۆشەکانی بمرێنێ و بەم شێوەیە دەوڵەمەندی بێ سنوور و بەندە و کەنیزی زۆرت دەست کەوێت و لە تەبەز ناوبانگت دەربچێ و هەموو شەوێ لە خانووەکەت میوانداری بەرپا بکەی، ئەبێ بڕوات بەوە هەبێ لە کاتی مردنی فیرعەوندا باڵندەیەک لە لووتیەوە دەرەچێ. خەڵکیش وەک تۆ باش ئەزانن لە نێوان مردنی فیرعەون و کەمترین دەرۆزەکەرەکانی شار لە ڕووی تایبەتیەکانی لەشیاندا جیاوازی نیە، بەڵام ئەوان زێڕ و پارە و بەندە و کەنیزی جوان و دەغڵ و دان و گۆشتیان ئەوێ و دوایی وای دەرەخەن کە بە ڕاستی ڕازین بەوەی کە فیرعەون کوڕی خوایە و پاش مردنی باڵندەیەک لە لوتیەوە دەرەچێ. بەڵام ئەگەر تۆ سبەینێ لە خانەی ژیان بڵێی پاتور ئەمشەو ئەم قسانەی پێ وتوم من ئینکاری لێ ئەکەم و ئەڵێم بوختانم بۆ هەڵەبەسێ و دڵنیا بە قسەکەی من ئەسەلمێنن و تۆ بە تاوانی تاوانبارکردنی پزیشکێکی پاشایەتی و مامۆستای خانەی ژیان لە قوتابخانە دەرەکرێی لەبەر ئەوەی هەموو کارمەندەکانی پاشایەتی کە لە خانەی ژیان کارەکەن وەک من حەزیان بە زێڕ و پارە و خواردن و ژنی جوانە. وەرە سینۆهە من لە باوەش بگرە و بمبەرە ژوورەکەم بۆ ئەوەی بنوم و تۆش بنووە چونکە سبەینێ بەرەبەیان ئەبێ هاتنە دەرەوەی باڵندەکە لە لوتی فیرعەون ببینین و بە دەست و خەتی خۆمان بنووسین کە باڵندەکەمان بینیوە لە کاتی دەرچوونیدا و کەوتە شەقەی باڵ و فڕیە ئاسمان. من وەک بەندەیەک کە گەورەکەی خۆی لە باوەشەگرێ و بۆ ئەمبەر و ئەوبەری ئەبات، ئەو پیرەمێردەم کە سووکیش بوو لە باوەش گرت و بردمە کۆشکەوە و لە هۆدەکەی تایبەت بە خۆی خەواندم، بەڵام خۆم نەمەتوانی بنووم، چونکە گەنجێتی نەیەهێشت خەوم لێ بکەوێ و لە کۆشک هاتمە دەرەوە و لە بەرامبەر کۆشک لە نێو گوڵەکاندا وەستام و تەماشای ڕۆشنایی شاری تەبەسمە کرد و بە بینینی ئەستێرەکانی ئاسمان سەرگەرم بووم و لە کاتێکدا کە بۆنی گوڵەکانم هەڵەمژی کەوتمە بیری ئەو ژنە جوانەی کە ڕۆژێ هاتە خانەی ژیان وتی. وتی ناوم نەفر نەفر نەفرە و داوای لێکردم کە بچم بۆ ماڵەکەی، بەڵام من نەڕۆیشتم چونکە ئەترسام داوای شتێکم لێ بکا کە لە توانای من بەدەر بێ. لەو شەوەدا ئارەزووی ئەو ژنەم لە دڵدا دەپەروەراند و بە خۆمە وت چەند خۆشە بوو ئەگەر سبەینێ بهاتبایەتە خانەی ژیان یان من بمزانیایە ماڵی لە کوێیە و خۆم بچوومایەتە لای. لە ناکاودا لە نێو گوڵەکاندا گوێم لە دەنگێ بوو زانیم یەکێ لێم نزیک ئەبێتەوە کە لێم نزیک بۆوە سەیرم کرد کە بمناسێ من ئەوم ناسی و زانیم جێنشینە و لەو کاتەدا بینینی ئەو پیاوە گەنجەم لەوێدا پێ سەیر بوو ترسام و دەستم بە ئەژنۆمەوە نا و داچەمێمەوە. جێنشین وتی سەرت هەڵبڕە کەس لێرە ئێمە نابینێت و پێویست ناکا خۆت بچەمێنیتەوە ئایا تۆ ئەوە نیت کە ئەمڕۆ لە ژوورەکەی باوکمدا چەقۆ و چەکوشت ئەدایە مەیموونە پیرەکە؟ من کە بە بیستنی ناوی مەیموونی پیر سەرم سوڕمابوو سەرم هەڵبڕی و ئەو وتی مەبەستم لە مەیموونی پیر ئەم پاتوورەیە کە ئەمڕۆ سەری باوکمی هەڵدڕی و ئەم ناوە دایکم لێی ناوە و تۆ و ئەو هەر کاتێ باوکم بمرێ ئەکوژرێن. لەم وتەی زۆر ترسام، چونکە نەمەزانی ئەگەر سەری فیرعەونێک هەڵبدڕن و چارەسەر نەکرێ، ئەو پزیشکەی نەشتەرگەرییەکە ئەکوژرێ. پاتور ئەم بابەتەی بە من نەوتبوو. من پێم سەیر بوو بۆچی ئەو پیاوە بێدەنگی لێ کردبوو. هەروەها من تاوانم نەبوو کە منیشی لەگەڵدا بکوژن. کەسێ کە لە کاتی نەشتەرگەری کێرد و چەکوش ئەداتە دەست پزیشکەکە گوناهبار نییە و نابێ بکوژرێ چونکە چاکبوونەوەی نەخۆش بەدەست ئەو نییە. جێنشین وتی من ئەزانم ئەمشەو خوام لێ دەرەکەوێ بەڵام لە کۆشکدا نایەتە لام بەڵکو لە دەرەوەی کۆشک خۆی نیشانم ئەدا. ئەزانم لە کاتی دەرکەوتنی خوا هەموو لەشم ئەلەرزێ و دەنگم دەرناچێ و ئەبێ یەکێک هەبێ یارمەتیم بدات و لەبەر ئەوەی تۆم لەسەر ڕێگاکەم دیەوە و ئەزانم پزیشکی لەگەڵ خۆم ئەتبەم وەرە با بڕۆین من نەمەویست لەگەڵ ئەو کوڕە گەنجەدا بڕۆم چونکە پاتور پێی وتبووم کە ئەبێ لە کاتی مەرگی فیرعەون لە کۆشکدا بین بەڵام نەمەتوانی لە فەرمانی جێنشین سەرپێچی بکەم و ناچار بووم لەگەڵیدا بڕۆم. جێنشین سوخمێکی کورتی لەبەر بوو، بە شێوەیەک کە ڕانەکانی دیار بوو. من سەیرم کرد. کە ئەو لە من باڵای بەرزترە و هەنگاوەکانی گەورەتر بوو. کاتێک گەیشتینە کەناری نیل، جێنشین وتی ئەبێ لە ڕووبار بپەڕینەوە و خۆمان بگەیەنینە ڕۆژهەڵات و گوریسی بەلەمێکی کردەوە کە لە کەناری ڕووبار بوو، هەردووکمان تیایدا دانیشتین و من بە سەوڵ بەلەمەکەم لێخوڕی. کاتێ گەیشتینە ئەوبەری ڕووبار، جێنشین بەبێ ئەوەی بەلەمەکە ببەستێتەوە بەرەڵای کرد و ئاو بەلەمەکەی برد و ئێمە بەرەو ڕۆژهەڵات کەوتینە ڕێ و چونکە ئەو بە خێرایی ئەڕۆی من ناچار بووم لە دوایەوە ڕابکەم و لەشم عارەقەی کرد تا گەیشتینە شوێنێک کە شاری تەبەس و باخەکانی کەوتە پشتمانەوە و سێ شاخی نزم کە لە ڕۆژهەڵاتدا پاسەوانی تەبەس بوون دەرکەوت. کاتێ گەیشتینە ئەو شوێنەی کە کەسمان لێوە دیار نەبوو هیچ شتێ نەئەبیسترا، جێنشین لەسەر زەوی دانیشت و وتی، لەم جێگایەدا خوا خۆی ئاشکرا کە. من سەرم سوڕمابوو کە چۆن خوا خۆی بۆ دەرەخات و ئایا منیش ئەیبینم یان نا، تا کاتێ کە هەتاو هەڵات و جێنشین بانگی کردم، سینۆهە وەرە خوا هات، وەرە بمگرە دەستم ئەلەرزێ. من دەستم گرت و هەرچەندە هەتاو بەرزتر ئەبۆوە شڵەژانی جێنشین زیاتر ئەبوو، کەوتە سەر خاک و بە دەوری خۆیدا سووڕایەوە و ئەوسا کە من کە لەو تێکچوونەی ترسابووم ئاسوودە بووم، چونکە زانیم کە جێنشین تووشی گەشکە بووە و ئەم جۆرە نەخۆشیەم لە خانەی ژیان بینی بوو. کاتێ کە یەکێ فیە ئەیگرێ لەوەیە زوبانی خۆی بە ددان بقرتێنێ، بۆیە کەرتە دارێ ئەخەنە نێو دوو ڕیزە ددانەکانی و من لەوێ دارم پێ نەبوو، ناچار بووم کەرتێ لە کراسەکەی خۆم بدڕێنم و بیکەمە بەینی ددانەکانی بۆ ئەوەی زمانی نەبڕێ. ئەوسا بەو شێوەی کە لە کتێبدا نووسرابوو کەوتمە شێلانی لەشی و لەو کاتەدا کە خەریکی شێلانی بووم، هەڵۆیەک وەک ئەوەی لە خۆرەوە بێتە دەرێ دەرکەوت و بە بان سەری ئێمەوە ئەفڕی و وەک ئەوە وابوو بیەوێ بنیشێتە بان سەری جێنشین. من لە دڵی خۆمدا وتم لەوەیە ئەو خوایەی کە جێنشین چاوەڕوانیەتی ئەم هەڵۆیە بێ، بەڵام چەند دەقیقەیەکی تر گەنجێکی جوان کە ڕمێکی بەدەستەوە بوو وەک دانیشتوانی شاخەکانی سووریا سینەپۆشێکی لەبەردا بوو دەرکەوت. ئەوەندە ئەو کوڕە جوان بوو کە من لە بەرامبەریدا چەمیمەوە چونکە وامزانی خوای جێنشینە. گەنجەکە بە زمانی میسری لە منی پرسی ئەمە کێیە؟ ئایا نەخۆشە؟ من وتم ئەگەر تۆ خوایت ئەم کوڕە چاک بکەوە و ئەگەر چەتەی بزانە کە ئێمە هیچمان پێ نییە بتدەینێ. هەڵۆکە کە لە ئاسماندا ئەفڕی هاتە خوارەوە و لەسەر شانی کوڕەکە نیشتەوە و دوایی کوڕەکە وتی من خوا نیم و کوڕی ژن و پیاوێکی پەنیر فرۆشم بەڵام توانیومە نووسین فێربم و پێشبینیان کردووە کە من ئەبمە فەرماندەی خەڵک و ئێستا هاتوومە بچم بۆ شاری تەبەس بۆ ئەوەی لە لای فیرعەون خزمەت بکەم چونکە بیستوومە فیرعەون نەخۆشە و پاشایەکی نەخۆش لە هەموو کات زیاتر پێویستی بە هی وەک من هەیە کە پارێزگاری لێ بکا. دوایی سەیرێکی جێنشینی کرد وتی، ئایا ئەمە بەم نەخۆشی ئەمرێ؟ وتم، نا، نەخۆشیەکەی نابێتە هۆی مردن، بەڵام مرۆڤ لە هۆش خۆێ بات و ئاگای لە خۆی نامێنێ. جێنشین هاتەوە هۆش، بەڵام لەبەر سەرمای بەیانی لەشی کەوتە لەرزین و ئەو گەنجەی ڕمی پێ بوو سوخمەکەی خۆی داکەند و دای بەسەر جێنشیندا وتی، ئێستا چی ئەکەی؟ وتم، ئەگەر تۆ یارمەتیم بدەی ئەیبەینەوە شار و لەوێ کەژاوەیەک پەیدا ئەکەین و ئەیخەینە ناوی و ئەیبەینەوە بۆ ماڵی خۆی. کوڕەکە وتی، زۆر باشە، من ئامادەم یارمەتیت بدەم و بیبەینەوە شار. جێنشین دانیشت، بەڵام ئەلەرزی بە شێوەیەک کە کوڕە ڕم بەدەستەکە یارمەتی دا تا سوخمەکەمان لەبەر کرد و پێمی وت، ئەم کوڕە لە دەوڵەمەندەکانە چونکە پێستی لەشی سپیە و دەستێکی سپی و ناسکی هەیە. دوایی دەستەکانی منیشی گرت وتی تۆش دەستی نەرمت هەیە ئیشی تۆ چییە؟ وتم من پزیشکم و لە خانەی ژیان لە ناو پەرستگای ئامۆندا فێری پزیشکی بوومە. کوڕە ڕمدارەکە وتی وا دیارە ئەم کوڕە گەنجەت هێناوە لێرە چاکی بکەیتەوە، بەڵام باش بوو جلێکت لەبەر کرد چونکە بەیانیان هەوای بیابان ساردە. جێنشین بەهۆی گەرمی کراسەکە و بەرز بوونەوەی خۆر لەرزینەکەی نەما و لە ناکاودا کە گەنجەکەی دی وتی ئەم کوڕە زۆر جوانە و لێی پرسی ئایا تۆ لەلایەن خوا ئاتون هاتوویتەتە لای من؟ کوڕە نەیزەدارەکە وتی نا. جێنشین وتی ئەمڕۆ من توانیم خوا ئاتون ببینم و کاتێک کە خۆر هەڵات بینیم و وامزانی تۆی ناردووتە لای من. کوڕەکە وتی من لەلایەن خواوە نەهاتوومە بەڵکو دوێنێ شەو کەوتمە ڕێ کە ئیمڕۆ سەرلەبەیانی بگەمە تەبەس و بچمە ژێر دەسەڵاتی فیرعەونەوە و دوای خۆرهەڵاتن بینیم هەڵۆکەم بەرەو پێشەوە فڕی و زانیم لێرەدا شتێک سەرنجی ڕاکێشاوە و کاتێ هاتم ئێوەم بینی. جێنشین وتی ئەم ڕمەت بۆ بەدەستەوەیە؟ گەنجەکە وتی سەری ئەم ڕمە لە حەوجۆشە و من هاتووم کە بە خوێنی دوژمنانی فیرعەون سووری بکەم. جێنشین وتی من لە خوێن ڕشتن بێزارم، لەبەر ئەوەی ڕشتنی خوێن خراپترین شتە. گەنجەکە وتی بەڵام من ڕایەکی پێچەوانەی تۆم هەیە و لەوباوەڕەدام ڕشتنی خوێن ئەبێتە هۆی پاکردنەوەی گەلان و بەهێزیان ئەکات و خوایەکان خوێنیان خۆشەوێ چونکە بە خواردنی خوێن قەڵەوە بن و تا ئەو ڕۆژەی شەڕ هەیە خوێن ڕشتن بەردەوامە. جێنشین وتی من کارێک ئەکەم کە ئیتر شەڕ دروست نەبێ. کوڕەکە سەیرێکی کرد و وتی وابزانم ئەم کابرایە شێتە چونکە شەڕ هەردەم هەبووە و بەردەوامیش ئەبێت و خەڵکی هەرچیەک بکەن کە لە جەنگ دوورکەونەوە زیاتر لێی نزیک ئەبنەوە. جەنگ وەک هەناسە کێشان پێویستە بۆ ژیانی میللەتان. جێنشین سەیرێکی خۆری کرد وتی، هەموو گەلان کوڕی ئەون، چونکە ئەو ئاتوونە و بە پەنجە ئیشارەتی بۆ خۆر کرد و وتیەوە، هەموو زەمین و زەمانەکان هی ئەون، من لە تەبەس پەرستگایەکی بۆ دروست ئەکەم و شێوەکەی بۆ هەموو پاشاکان ئەنێرم و من لەوەوە دروست بوومە و ئەگەڕێمەوە بۆ لای ئەو. کوڕە ڕمدارەکە لە دوای بیستنی ئەم قسانە وتی گومانم نییە کە ئەو شێتە و تۆ ناهەقت نەبووە هێناوتە بۆ ئەم بیابانە کە چاکی بکەیتەوە، من وتم ئەو شێت نییە، بەڵکو لە کاتی گەشکەکەیدا توانیویەتی خوای خۆی ببینێ و ئێمە مافی ئەوەمان نییە دەرباری ئەوەی بینیوێتی ڕەخنەی لێ بگرین، چونکە هەموو کەسێ ئەتوانێ هەر خوایەک کە خۆی حەزی لێتی هەڵی بژێرێ و بیپەرستێ و گوێڕایەڵی بێ. دوایی جێنشینمان هەڵگرت و بەرەو شارمان برد و لەبەر ئەوەی کە بە هۆی گەشکە گرتنەکەی لاواز ببوو لە دوو لاوە قۆڵمان گرت و هەڵۆکەش لە پێش ئێمەدا ئەفڕی و لە نزیکی شار بینیم کە کاهینێ بە کەژاوەیەک و هەندێ بەندەوە چاوەڕوانی جێنشینە و بە گومانی خۆم وتم ئەبێ ئەم کاهینە ئامی بێ. یەکەم هەواڵێک کە ئامی بە جێنشینی ڕاگەیان ئەوە بوو کە باوکی، ئامن هوتبی سێم، کۆچی دوایی کردووە. پاشان کراسی کەتانی لەبەر کرد و کڵاوێکی خستە سەری. ئامی وتی، سینۆهە ئایا ئەو توانی خوای خۆی ببینێ؟ وتم، خۆی ئەڵێ خوام بینیوە. بەڵام من لەبەر ئەوەی ئاگام لێ بوو کە هیچی لێ نەبێت و چارەسەرم ئەکرد، خوایەکەیم نەبینی. بەڵام تۆ چۆن ناوی منت زانی؟ چونکە من باوەڕ ناکەم تۆم لە هیچ کاتێ بینیبێ. ئامی وتی ئەرکی من ئەوەیە کە ناوی تۆ بزانم و لە ڕووداوەکانی کۆشک بە ئاگا بم و من زانیم کە جێنشین کە ئێستا فیرعەونە شەوی پێشوو تووشی گەشکە بێت و ئەبێ تەنها بێ چونکە هەر کاتێ هەست بکا ئەم نەخۆشیە ڕووی تێکا تەنیایی هەڵەبژێرێ و ئەگەریش نەیەوێت تەنها بێت ئێمە هەوڵەدەین کەسی لەلا نەبێ. لەبەر ئەوەی هیچ کەسێ نابێ گەشکەی جێنشین ببینێ و بڕوانێتە کەف کردنی دەمی. شەو کاتێ بینیم دوای دەرچوونی لە کۆشک گەیشتە تۆ ئیتر دڵنیا بووم چونکە ئەمزانی تۆ پزیشکی و بە کاهینی پەرستگەش لە قەڵەم ئەدرێی چونکە هەتا یەکێ نەبێتە کاهینی پەرستگە ناهێڵن بێتە خانی ژیانەوە من کاهینی پەرستگەی ئاتونم و ئەگەرچی من و تۆ شوێنکەوتووی دوو خوای جیاوازین، بەڵام هێشتم جێنشین شەوی ڕابردوو لەگەڵ تۆدا بڕواتە دەرەوە بۆ ئەوەی پزیشکێ ئاگاداری لێ بکات و من دڵنیا بووم لەوەی کەفیە ئەیگرێ. دوایی ئیشارەتی بۆ گەنجە ڕم بەدەستەکە کرد و وتی ئەمە کێیە؟ وتم ئەوە گەنجێکە کە ئیمڕۆ بەیانیەکەی تووشی ئێمە بوو، هەڵۆیەک لەبان سەریەوە ئەفڕێ و ئەو باڵندەیە کە ئێستا لەسەر شانیەتی. ئامی وتی ئایا کاتی گەشکە گرتنەکەی جێنشین ئەم جەوانە لەوێ بوو دیمەنی نەخۆشیەکەی ئەوی بینی؟ وتم بەڵێ. وتی کەواتە ئەبێ ئەم کوڕە بکوژرێ. وتم بۆچی؟ وتی لەبەر ئەوەی جێنشین ئێستا فیرعەونە و ئەگەر خەڵکی بزانن فیرعەون تووشی نەخۆشی گەشکە بووە و جار جار ئەم بارەی تووشەبێت و ئەبورێتەوە باوەڕی پێ ناهێنن. وتم ئەم گەنجەی ئەیبینی ئەمڕۆ لە بیابان سینەپۆشەکەی خۆی داکەند و دای بە جێنشین کە لە سەرمادا نەلەرزێ و خۆی ئەڵێ بۆ ئەوە هاتووە کە لە گەڵ دوژمنانی فیرعەوندا شەڕ بکات و جگە لەمانەش کوڕێکی سادەیە و عەقڵی بەوە ناشکێ جێنشین تووشی نەخۆشی گەشکە هاتووە. ئامی بانگی کوڕەکەی کرد و وتی، بیستوومە تو ئیمڕۆ خزمەتێکت بە جێنشین کردووە و ئەم حەڵقە زێڕە پاداشتی خزمەتەکەی تۆیە. دوای ئەمە حەڵقە زێڕەکەی بۆ هەڵدا، بەڵام گەنجەکە حەڵقەکەی نەگرتەوە و کەوتە سەر زەوی. ئامی وتی، بۆچی ئەو زێڕەی ئەتدەمێ وەری ناگریت؟ کوڕەکە وتی، لەبەر ئەوەی من تەنها لە فیرعەون فەرمان وەرەگرم نەک لە کەسی تر، وابزانم فیرعەون ئەم گەنجەیە کە ئێستا کڵاوی لەسەردایە و ئەمڕۆ هەڵۆکەی من بەرەو ئەوی هێنام. دوایی بەرەو فیرعەونی تازە ڕۆی و وتی، من هاتووم کە خۆم بخەمە ژێر خزمەتی فیرعەون، ئایا تۆ کە ئەمڕۆ فیرعەونی ئامادەی من لە خزمەتدا وەرگری؟ فیرعەونی نوێ وتی بەڵێ تۆ لە خزمەتی مندا ئەبی، بەڵام بە مەرجێ ڕمەکەت بدەیتە دەست یەکێ لەم بەندانەی من، چونکە من لە ڕم کە وەسیلەی خوێن ڕشتنە بێزارم و هەموو گەلان بە یەکسان ئەزانم، چونکە هەموو کوڕی ئاتونن و لەبەر ئەوەش کەسیان نابێ یەکتری بکوژن. پیاوە گەنجەکە دارە سەر بە ئاسنەکەی دایە یەکێ لە بەندەکان و ئینجا فیرعەون سواری کەژاوە بوو، ئێمە بە پێ لە دوایەوە بەڕێکەوتین تا گەیشتینە نیل و سواری بەلەم بووین و بەرەو کۆشک هەنگاومان نا، کۆشک پڕ بوو لە قەرەباڵغی و فیرعەون دوای چوونە ژوورەوە ئێمەی بەجێ هێشت و چووە لای شاژن واتە دایکی. کوڕە نەیزەدارەکە لە منی پرسی ئێستا من چی بکەم و بۆ کوێ بڕۆم؟ وتم هەر لێرە بە و مەجوڵێوە تا فیرعەون لە ڕۆژەکانی داهاتوودا ئەتبینێ و جێگایەکت بۆ دیاریەکا، چونکە فیرعەون خوایە و خوایەکان فەرامۆشکارن و ئەگەر ئەو تۆ نەبینێ قەت بیری ناکەوێتەوە کە تۆی هێناوەتە ژێر ڕکێفی خزمەتی خۆیەوە. کوڕەکە وتی من بۆ ئایندەی میسر زۆر بە پەرۆشم. من وتم بۆچی؟ وتی لەبەر ئەوەی ئەم فیرعەونە نوێی ئێمە لە خوێن ئەترسێ و حەز ناکات خوێن بڕژێت و ئەڵێ هەموو میللەتان ئەبێ یەکسان بن و من کە شەڕکەرێکم ناتوانم ئەم باوەڕە بسەلمێنم چونکە ئەزانم ئەم بیر و باوەڕە بۆ سەربازێکی جەنگی زۆر زەرەری هەیە و بە هەر حاڵ من ئەچم ڕمەکەی خۆم لە بەندەکە ئەستێنمەوە. وتم ناوی من سینۆهەیە و لە خانەی ژیاندام کە لە پەرستگای ئامونە و ئەگەر کارێکت هەبوو وەرە لام. من لێی جیا بوومەوە و بەرەو ئەو ژوورەی کە شەوی ڕابردوو پاتوری تێدا نووستبوو چووم و کە منی دی ناڕەزایی دەربڕی وتی سینۆهە تۆ هەڵەیەکی گەورەت کردووە کە لێخۆشبوونی نییە. پرسیم هەڵەی من چییە؟ پاتور وتی شەوی ڕابردوو کە فیرعەون کۆچی کرد تۆ لە کۆشک چووبوویتە دەرەوە و شەو لە یەکێ لە ماڵەکانی ڕابواردن بوویت و بەهۆی لێرە نەبوونت کەس منی خەبەر نەکردەوە و من لە کاتی مەرگی فیرعەون لەوێ نەبووم و دەرچوونی باڵندەکەم نەبینی. وتم هۆی لێرە نەبوونم خەتای منی تێدا نەبوو، بەڵکو جێنشین فەرمانی دا کە لەگەڵی بڕۆم و ئەوسا هەموو ڕووداوەکانم تا کۆتایی بۆ گێڕایەوە. پاتور کاتێ گوێی لە قسەکانم بوو وتی. پەنا بە ئامون، چونکە فیرعەونە نوێکەی ئێمە شێتە، وتم ئەو شێت نییە، بەڵکو تووشی نەخۆشی گەشکە بووە و هەندێ جار ئەم نەخۆشیە ئەیگرێ. پاتور وتی، فێدار و شێت یەک شتە، لەبەر ئەوەی یەکێ کە تووشی فێ ئەبێ عەقڵی تەواوی نییە و بە زووی ئەبێتە وەسیلەی دەستی خەڵک و من بۆ گەلی میسر کە ئەبێ لە ژێر دەسەڵات و فەرمانی ئەم فیرعەونە فێدارەدا بژین بە پەرۆشم. لەم کاتەدا لەلایەن دادوەری گەورەوە خەبەریان هێنا کە بچینە لای بۆ ئەوەی بەپێی یاسا سزا بدرێین، چونکە یاسا ئەڵێ کاتێ فیرعەون بەهۆی کونکردنی سەری ئەمرێ ئەبێ ئەوانەی دەستیان لەم کارەدا هەبووە بکوژرێن. من لەم هەواڵە لەشم لەرزی، بەڵام پاتور دیسانەوە چاوێکی لێداگرتم کە نەترسم و بە هێواشی وتی ئەم یاسایە هەرگیز بە مانا ڕاستەقینەکەی جێبەجێ ناکرێ. هەندێ سەرباز هاتن و ئێمەیان بردە لای دادوەری گەورە کە لە کۆشک بوو. بینیم کە چل پێستی لوولدراو کە یاسای چل دانەیی وڵاتی میسرە لە بەردەمیدایە و هەر یەکە لەم لوولدراوانە دەفتەرێکی درێژ بوو کە یاسایان لەسەری نووسیبوو. پاتور دوای چوونە ژوورەوە چووە شوێنی دادوەر و لەگەڵیدا دووا. ئێمە سێ کەس بووین. کە بەپێی یاسا سزامان مردن بوو، یەکەم پاتور، دووەم من و سێیەم ئەو کابرای خوێنی ئەوەستان. دوای ئامادەبوونمان لە بەردەم دادوەر، سەربازەکان ڕێگاکانی چوونە دەرەوەیان گرت کە نەتوانین هەڵبێین و دوایی جەلاد هاتە ژوورەوە. دادپرسی گەورە وتی ئێوە لەبەر ئەوەی نەتانتوانی فیرعەون چاک بکەنەوە شیاوی مردن و ئەبێ بمرن. کابرا چارە ڕەشەکەی خوێنی ئەوەستان لەشیە لەرزی و پاتور بە دەمە بێ ددانەکەی خۆی لێی پرسی تۆ دایکت ماوە یان نا؟ کابرا وتی دایکی من چوار ساڵ لەمەو بەر مردووە. پاتور بە دادوەرەکەی وت کەواتە لە پێشان پیاوە لەناو ببەن چونکە دایکی لەو دنیا ئابگۆشتی نۆک و لۆبیای بۆ لێناوە و چاوەڕوانی ڕۆشتنی ئەمەکات بۆ ئەو دنیا. کابرای بێچارە کە نەیەزانی ئەو قسانە گاڵتەیە، لە بەردەم جەلادەکە ئەژنۆی خستە سەر زەوی و جەلاد شمشێرە گەورە و گرانەکەی خۆی کە ڕەنگی سوور بوو هەڵسوڕاند و بە هێواشی خستیە سەر ملی پیاوەکە و هەرچەندە هیچ ئازارێکی پێ نەگەیشت بەڵام لە هۆشی خۆی چوو. جەلاد بە سەربازەکانی وت لای ببەن و دوایی من ئەژنۆم دانەواند و جەلاد بە پێکەنینەوە شمشێرەکەی خستە سەر ملم و من بەبێ هیچ ئازار و برینێ هەڵسامەوە. کاتێ نۆرەی پاتور هات. جەلاد هەر ئەوەندە شمشێرەکەی خۆی لەبان سەری جوڵان، دوایی خەبەریان دا پێمان فیرعەونی نوێ ئەیەوێ پاداشتی ئێمە بداتەوە و ئێمەیان لە هۆدەی دادپرس دەرکەن، بەڵام هەرچەندە هەوڵیان دا کابرای لە هۆش چوو هەڵبسێنن، نەیانتوانی و بە سەرسوڕمانەوە سەیرمان کرد مردووە. من ناتوانم بڵێم هۆی مردنی ئەو پیاوە چی بووە، چونکە هیچ نەخۆشیەکی نەبوو، مەگەر ئەوەی بڵێین لە ترسا مرد و ئەگەرچی کابرایەکی نەزان بوو، من بە مەرگی دڵگران بووم، چونکە دووەم کەسێ نەبوو کە بتوانێ بە ئامادەبوونی لە دیار سەری نەخۆش خوێنەکەی بوەستێنێ و لە دوای ئەو لە هەموو سەردەمی پزیشکی خۆمدا نەمدی کەسێ بتوانێ بە لە دیار سەربوونی خۆی خوێنی برین بەند بکا. فیرعەونی نوێ ملوانکەیەکی زێڕی دایە پاتور و ملوانکەیەکی زیوی دایە من کە کردیانە ملمان و هەردووکمان کراسی کەتانمان لەبەر کرا و لە کۆشکی پاشایەتی گەڕامەوە خانەی ژیان. لەوێ هەموو قوتابیان بەرامبەرم داچەمیەوە و مامۆستاکان مەراییان لەبەرەکردم. کۆنووسی چۆنێتی نەشتەرگەرییەکی فیرعەون لەلایەن پاتورەوە بە من سپێردرا و ئەو وتی، سینۆهە، لەم ناوەڕۆکەدا ئەبێ هەندێ شت بنووسی، یەکەم ئەوەی کە کاتێ سەری فیرعەونمان کردەوە بۆنی عەترمان لێی کرد و دووەم لە کاتی مەرگیدا باڵندەیەکمان بینی کە لە لووتیەوە هاتە دەرێ و یەکڕاست بەرەو خۆر چوو. وتم پاتور ئەگەر لە هەڵەدا نەبم کاتێ فیرعەون مرد هێشتا خۆر هەڵنەهاتبوو. پاتور وتی گەوجە خۆر هەموو کاتێ هەیە بەڵام هەندێ کات لە خوار ئاسۆوەیە و هەندێ کات لە سەریدایە. وتم زۆر باشە ئەمە ئەنووسم. پاتور وتی هەروەها بنووسە کە فیرعەون چەند ساتێ پێش مردنی چاوی هەڵهێنا و بە خوایەکانی وت ئێستا بۆ لای ئێوە دێمەوە. من باسێکی تێر و تەسەل و سەرنجڕاکێشم لەبارەی مردنی فیرعەون نووسی، بە شێوەیەک کاتێ پاتور خوێندیەوە کەوتە پێکەنین و وتی، باشت نووسیوە و دوایی کۆنووسەکەت تا 70 ڕۆژ لە پەرستگاکانی ئامون و پەرستگاکانی تری شاری گبس خوێندرایەوە. لەو 70 ڕۆژەی لاشەی فیرعەون لە خانەی مەرگ بۆ ژیانی دنیای تر ئامادەکرا و مۆمیاییانە کرد، هەموو دوکانەکانی خواردنەوە و خانووەکانی خۆشگوزەرانی لە تەبەس داخرابوو، بەڵام لەم بارەیەوەش هەر وەک لە سێدارەدانی پزیشکەکان هەر بە ڕواڵەت یاسایان جێبەجێ کرد، چونکە هەموو دوکانەکانی خواردنەوە و خانووەکانی ڕابواردن دوو دەرگایان هەبوو، خەڵکی لە دەرگای دواوە ئەچوونە ئەم جێگایانە و ئەیانخواردەوە و کەیفخۆشیان ئەکرد. لەو ڕۆژانەدا کە تەرمی فیرعەون مۆمیایی ئەکرا، مزگێنیان دا پێم کە ماوەی خوێندنم لە خانەی ژیان تەواو بووە و ئەتوانم لە هەر گەڕەکێکی شار کە بمەوێ خەریکی پزیشکی بم. خانەی ژیان 14 بەشی پسپۆڕی تایبەتی هەبوو کە قوتابی کامیانی بە دڵ بوایە هەڵی ئەبژارد و من بە ڕەزامەندییەوە لەم قوتابخانەیە هاتمە دەرێ و بە ملوانکە زیوەکەی فیرعەون دابووی پێم، خانوویەکی بچووک و بەندەیەکم کڕی کە ناوی کاپتا بوو، یەک چاوی هەبوو. ئەو دوای ئەوەی زانی من پزیشکم وتی، من لە هەموو شوێنێ ئەڵێم هەردوو چاوم کوێر بوو، گەورەکەم چاوێکمی شیفا دا و چاکی کردەوە. داوام لە توتمس دۆستە هونەرمەندەکەم کرد خانووەکەم بە نەخش بڕازێنێتەوە و ئەو خوای پزیشکی لە قەد دیواری هۆدەکەی مندا کێشا و وێنەی منیشی لە تەکیدا کێشا کە خوای پزیشکی ئەیوت سینۆهە باشترین قوتابی منە و زیرەکترین و سەردەرچووترین پزیشکی تەبەسە و من چەند ڕۆژێ لە ماڵەوە دانیشتم بەڵام کەس بۆ چارەسەر نەهاتلام. ڕۆژێکیان لە عیادەکەی خۆمدا چاوەڕوانی نەخۆشم ئەکرد کە بینیم یەکێ لە پاسەوانەکانی کۆشک هاتە ژوورە و پرسی سینۆهە کێیە؟ وتم منم. وتی پاتور بانگهێشتی جەنابتانی کردووە. پرسیم پاتور لە کوێیە؟ وتی ئەو لە کۆشکی پاشایەتی چاوەڕێ دەکا. پرسیمەوە نازانی چ ئیشێکی بە منە؟ وتی وابزانم لەبارەی تەرمەکەی فیرعەونی پێشووە. هەڵسام چوومە کۆشک و پاتورم بینییەوە و وتی سینۆهە، وەک ئەزانی ئێمە ئاخرین کەس بووین کە فیرعەونمان چارەسەر کرد، لەبەر ئەوەش مۆمیایی کردنی ئەبێ لە ژێر چاودێری ئێمەدا بکرێ. وتم ئەم فەرمانە بۆ لەم کاتەدا بە ئێمەی ئەسپێرن، چونکە وابزانم ماوەیەکە کەسانی تر دەستیان پێ کردووە. پاتور وتی بوونی ئێمە لە ئەنجامدانی مەراسیمی مۆمیایی تەنها بە مەبەستی چاودێرییە، چونکە خۆم ناتوانم بەشدار بم، ئەم کارە بە تۆ ئەسپێرم. وتم ئێستا ئەبێ چی بکەم؟ وتی ئەبێ ئێستا بچیتە خانەی مەرگەوە و وا باشترە خواردن و جل و بەرگی خۆت ببەی، چونکە مانەوەت لەوێدا زیاتر لە پانزە ڕۆژە خایەنێ و لەم ماوەیەدا تۆ چاودێری کارە کۆتاییەکانی مۆمیایی کردنەکە ئەبی. وتم ئایا بەندەکەی خۆم ببەم؟ پاتور وتی باشتر وایە واز لە بردنی بەندە بهێنی. چونکە ئەو وەک تۆ پزیشک نییە و بە بینینی هەندێ شتی خانەی مەرگ ئەحەپەسێ. من کە پزیشکێکم تا ئەو کاتە وامەزانی لەبارەی مردن ئەوەی پێویست بێت بینیومە و وامەزانی کە ئیتر هیچ شتێ نییە پەیوەندی بە مردنەوە هەبێ و من لە نزیکەوە نەمدیبێ. لە پێشەکی ئەم بەسەرهاتەدا باسم کرد ئێمەی پزیشکانی میسر مۆمیاییکردنی مردووەکانمان بە بەشێکی زانستە پزیشکیەکان نەئەزانی چونکە ئەم کارە کەسانێک کە پسپۆڕیش نەبوونایە ئەیانتوانی ئەنجامی بدەن. دوای ئەوەی چوومە خانەی مەرگ هەستم کرد من زۆر بە هەڵەدا چووم کە وەک هەموو پزیشکەکانی تری میسر پسپۆڕیم بەو کەسانەوە بەستبووەوە کە دەرچووی کۆلێژی خانەی ژیان بوون. ئێمەی پزیشک لە ڕووی خۆپەسەندیەوە وامانەزانی تەنها ڕێگای پسپۆڕبوونی پزیشک تەواوکردنی قوتابخانەی پزیشکی و خانەی ژیانە و ئەگەر کەسێ لەم قوتابخانەیە نەخوێنێ ناتوانێ ببێتە پزیشکێکی کارامە، بەڵام کاتێ چوومە خانەی مەرگ و ئەو کرێکارانەم بینی کە هەرگیز نەهاتبوونە خانەی ژیان و لەگەڵ ئەوەشدا کارامەیی ئەوان لە ئیش و کاری شیکردنەوەی تەرمەکان لە من کە پزیشکێکی تایبەتی بووم زیاتر بوو. پاش گەڕانەوەم بۆ عیادەکەی خۆم تا چەند ڕۆژێ خۆمە شۆری بۆ ئەوەی بۆنی خانەی مەرگم پێوە نەمێنێ و ئەم جارەیان نەخۆشەکان ئەهاتنە لام و بۆ دەردە جۆراوجۆرەکان داوای دەرمانیان لێ ئەکردم. لە ماوەیەکی کەمدا لە ناو فەقیرە کەم دەرامەتەکاندا خۆشەویستیەکی زۆرم پەیدا کرد، چونکە هەرچیەکیان لە بری چارەسەر بدایە پێم وەرم ئەگرت و وەک پزیشکەکانی پاشایەتی لەخۆبایی نەبووم کە بڵێم دەست هەق بەس زێڕ یان زیو وەرەگرم. شەوان بە بۆنەی ئەوەی کە دڵم گەرمی گەنجێتی تێدا بوو ئەچوومە دوکانەکە و لەگەڵ توتمسی هاوڕێمدا ئەمخواردەوە و لەبارەی بارودۆخی ئەو کاتە قسەمان ئەکرد. ئامن هوتبی سێیەم فیرعەونی پێشوو کە من چاودێری مۆمیایی کردنەکەی بووم، کوچەکی نەبوو کە تیایدا بینێژن و لە یەکێ لە گۆڕە ئاساییەکاندا ناشتیان. دوای ناشتنی فیرعەون جێنشینی کوڕی هاتە سەر تەخت و وتی، بەتەمایە سەرەتا لای خوایەکان خۆی پاک بکاتەوە و دوایی بە شێوەی ڕەسمی ببێتە فیرعەونی میسر و لە ماوەی چاوەڕوانی بوونی فیرعەونی کوڕەکەی دایکی ڕیشێکی بە چەناگەوە نا و کلکێکی شێری بەدوایەوە نووسان کە لە کاتی بەڕێ ڕۆشتندا کلکەکەی بە دەوری پشتیەوە ئەبەست و لەسەر تەختی پاشایەتی دانیشت و لە جیاتی کوڕەکەی بە بەڕێوەبردنی کاروباری وڵات خەریک بوو. یەکەم کارێک کە دایکی جێنشین کردی ئەوە بوو کە دادوەری گەورەی لەکارخست و لە جیاتی ئەو ئامی کە کاهینی پەرستگەی ئاتۆن بوو کردە حاکم و ئامی لە شوێن دادڕەسی پێشوو لەبەردەم چل پارچە نووسراوی چەرمی درێژ کە یاسای میسری تێدا بوو دانیشت و دەستی بە دادوەری کرد. بەهۆی ئەم ڕووداوە هەندێ لە خەڵکی خەوی سەیر سەیریان بینی و باری نائاسایی شاری گرتەوە و تا دوو ڕۆژ باران باری و ئەم بارانە هەندێ لە گەنمەکانی کەناری نیل کە کۆمەڵ کرابوو ڕزاندی، بەڵام کەس ئەم ڕووداوانەی پێ سەیر نەبوو، چونکە بەردەوام کاتی تووڕەبوونی کاهینەکانی ئاموون ئەم شتانە ڕوویەدا و لەم کاتەدا کاهینەکانی پەرستگای ئاموون بە بۆنەی گرتنە دەستی پۆستی دادڕەسی گەورە لەلایەن ئامییەوە کە پیاوێکی نەناسراو بوو تووڕە بوون، لەگەڵ ئەوەشدا کە کاهینەکانی ئاموون ناڕازی بوون، بەڵام چونکە مووچەی سەربازەکان بە ڕێک و پێکی ئەدرا و لە ڕووی خواردن و خواردنەوە گرفتیان نەبوو، هیچ کارەساتێکی ناخۆش ڕووی نەدا. هەموو پاشاکان بە مردنی فیرعەون دڵگران بوون و لە وڵاتانی دراوسێ ئەلواحی گڵی ڕۆز لە کوورە گەرمکراویان ناردە میسر کە لەسەری چەند وشەیەک بە بۆنەی دەربڕینی خەم و پەژارەیان نووسرابوو. پاشای میتانی کچە شەش ساڵانەکەی خۆی نارد کە ببێتە خوشکی جێنشینی میسر واتە فیرعەونی نوێ. وڵاتی میتانی لە سوریایە و نزیک دەریایە و کەوتۆتە نێوان سوریا و وڵاتانی باکوور و کاروانەکانی کە لە وڵاتی دووئاوەوە هاتن بە میتانیدا تێئەپەڕین و ئەگەیشتنە دەریا. هەموو شەوێ من و توتمس چەند کاتژمێرێ پێکەوە لە دوکان دائەنیشتین و لەم قسانەمان ئەکرد و جاری وابوو دوای ئەوەی لە دوکانەکە ئەهاتینە دەرەوە کاتژمێرێ بەناو شاردا پیاسەمان ئەکرد و ئەمانڕوانییە بەلەمەکانی سەر ئاو کە خەڵکە شەونخونەکانیان پێ ئەسوڕاندەوە. هەندێ کاتیش لەسەر داوای توتمس ئەچووینە گەڕەکی سریانیەکان و گوێمان لە ئاوازی کچە گۆرانی بێژەکان ئەگرت یان سەیری سەمامان ئەکرد، بەڵام نە سەما و نە ئاوازەکەیانم بە دڵ نەبوو. لەو ڕۆژەوەی کە نەفر نەفر نەفرم لە خانەی ژیان بینی هیچ دیمەنێکی تر نەئەهاتە بەرچاوم و ڕۆژ بە ڕۆژ ئارەزووی بینینی ئەو ژنە لە دڵمدا زیادی ئەکرد. شەوان کاتێ ئەگەڕامەوە ماڵ لەبەر خواردنەوە یەکسەر خەوم لێ ئەکەوت و بەیانیان کە هەڵەسام مەستیەکە لە گیانم ئەچوە دەرێ. کاپتا بەندەیەک چاوەکەم ئاوی بە دەست و دەم و چاو و سەرمدا ئەکرد و دوایی نان و ماسی سوێری ئەدا پێم. دوای ئەوەی تیکەیەک نانی بەیانیم ئەخوارد لە ژووری نووستن ئەچوومە ژووری عەیادەکەمەوە و خەڵکی هەژار بۆ چارەسەر ئەهاتنە لام و مناڵی هەندێ لەو ژنانە ئەوەندە لاواز بوون کە بەندەکەی خۆم ئەناردە بازاڕ بۆ ئەوەی گۆشت و میوەیان بۆ بکرێ و بیانداتێ. ئەگەر ئەم خەرجیە بێسوودانەم نەکردایە ئەمتوانی دەوڵەمەند ببم، بەڵام هەرچیەکم پەیدا ئەکرد یان لە مەیخانەدا سەرفم ئەکرد یان لە ماڵەکانی خۆشگوزەرانی وە یان دەستگیری هەژارانم پێکرد. ڕۆژێ توتمس هاتە عیادەکەم وتی سینۆهە ئەمڕۆ لە ماڵی یەکێک لە گەورەکان ئاهەنگ ئەگێڕدرێ و چەند هونەرمەندێکیان بانگهێشت کردووە بۆ ئەوێ. کاتێ کە بە منیان وت، وتم باشە لەگەڵ سینۆهەدا بەیەکەوە لەو جەژنە ئامادە ئەبین. پرسیارم کرد کێیە ئەم میواندارییەکە؟ وتی ژنێکە، بەڵام ژنێکی زۆر دەوڵەمەند کە ئەتوانێ زێڕ وەک حەڵقەی مس خەرج بکا، حەڵقەی زێڕ و زیو و مس وەک پارەی ئێستا مامەڵەی پێوەکرا. هەردووکمان خۆمان خاوێن کردەوە و بۆنمان لە خۆماندا و بەرەو ماڵەکەی توتمس ئەیوت بەڕێکەوتین و هێشتا تەواو نەگەیشتبوونە ئەوێ، بۆنی عەترمان ئەکرد و دەنگی مۆسیقا لە دوورەوە ئەهاتە بەر گوێ. چووینە ماڵەکەوە و هەنگاومان نایە تەلارێکی بەرفراوان و بینیم ژمارەیەکی زۆر لە جوانترین ژنەکانی میسر لەوێ بوون و هەندێکیان مێردیان هەبوو، ئەوانی تر بێوەژن بوون. پیاوی گەنج و پیریشی هەر لێ بوو. لەسەر تەلارەکە وێنەی خوای مورازدان کێشرابوو کە سەری لە شێوەی سەری پشیلە بوو. هەندێ لە ژنەکان کە لەو ئارەزووەدا بوون پیاوێکی دەوڵەمەندیان بە نسیب بێ، جامی مەیەکەیان هەڵەبڕی و بەرەو ئەو خوایە ئیشارەتیان ئەکرد و ئەیاننۆشیەوە. بەندەکان لە تەلارەکەدا بە گۆزەی پڕ لە خواردنەوە ئەسووڕانەوە و پێکەکانیان پڕەکرد. ئەوەندە گوڵ ڕژابووە سەر زەوی کە بنی هۆدەکە دیار نەبوو. توتمس وتی سەیرکە، ئایا لە هیچ جێگایەک و هیچ کات و سەردەمێکی ژیانت تەلاری وا ڕازاوە و شکۆمەندت بینیوە؟ وتم نا. توتمس وتی تۆ ئەتوانی زێڕ و پارە پەیدا بکەی و بە زووی خانوێکی جوان بۆ خۆت بکڕی. لەناکاو ژنێک بە ناوەڕاست تەلارەکەدا تێپەڕی و بەرەو ئێمە هات و هەر ئەوەندە چاوم پێی کەوت دڵم کەوتە لەرزین وتم توتمس من وا هەست دەکەم خوایەکانیش دڵیان بەم ژنەوەیە. سەیرکە چۆن بەڕێدا ئەڕوا، سەیرکە چ چاو و دەمێکی جوانی پێوەیە. بەڵام سەرسوڕمانەکەم بەوە زیاتر بوو کە بۆچی کەس سەرنج ناداتە ئەم ژنە کە لە ناو هەموو ژنەکانی ئەوێ لە جوانیدا تاکە. توتمز وتی ئەم ژنە خاوەنی خانووەکەیە و ئەم ئاهەنگەی بە بۆنەی خوای مرازدەرەوە بەرپا کردووە بۆ ئەوەی ئەو ژنانەی مێردیان نیە بتوانن لەم جەژنەدا داوا لە خوا بکەن مێردیان بداتێ و ئەوانەی مێردیشیان هەیە داوا بکەن مێردی دەوڵەمەندتریان بە نسیب بکا. وتم توتمس من ئەم ژنەم بینیوە و ئەیناسم، ئایا ئەم ژنە نەفر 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 نییە؟ توتمز وتی بەڵێ خۆیەتی. وتم کاتێ لە خانەی ژیان بووم جارێکیان هاتە لام و قسەی لەگەڵ کردم. نەفر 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 لێمان نزیک بووە و بە ڕووی هەردووکماندا زەردەخەنەیەکی هاتێ و من بە سەرسوڕمانێکەوە بۆم دەرکەوت ئەگەرچی دەمی بە زەردەخەنەیە بەڵام چاوەکانی پێناکەنن. نەفر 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 دەستی خستە سەر دەستی توتمس و ئیشارەتی بە یەکێ لە دیوارەکانی هۆڵەکە کرد وتی. من لە تۆ کە ئەم دیوارانەت نەخشاندووە زۆر ڕازیم، ئایا دەست هەقی تۆیان داوە؟ توتمس وتی بەڵێ، من پاداشتی خۆم وەرگرتووە. تێگەیشتم من ناناسێتەوە و خۆم پێ ناساند و وتم من سینۆهەی پزیشکم. وتی من سینۆهە نایەکم ئەناسی کە لە خانەی ژیانای خوێن. وتم من ئەو سینۆهەیەم. ژنەکە چاوەکانی بڕیە دەموچاوم و وتی درۆ ئەکەی، تۆ سینۆهە نیت. چونکە سینۆهە کوڕێکی گەنج بوو کە لۆچ لە دەم و چاویدا نەبوو، ئێستا ئەبینم نێوان برۆکانت لۆچی تێکەوتووە. سینۆهە دەم و چاوێکی جوانی هەبوو، بەڵام تۆ شکڵ و شێوەیەکی سیسە و بووت هەیە. وتم نەفر نەفر نەفر، من هەمان سینۆهەم و ئەگەر باوەڕ ناکەیت من بەڵگەیەکت نیشانەدەم کە بۆ ناسینەوەی من گومانت نەمێنێ و ئەویش ئەنگوستیلەیەکە کە لە خانەی ژیان پێمت بەخشی. دوایی ئەنگوستیلەکەی دەستم نیشاندا وتم هانێ بگرە لەبەر ئەوەی ڕقت لێمە ئەوە ئەنگوستیلەکەتە. با هیچی تر یادگاری تۆ لە لای من نەمێنێ. نەفر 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 وتی هەڵی بگرە چونکە ئەمە بۆ تۆ گران بەهایە و کەمتر ڕووەدا من دیاری بە یەکێ بدەم. دوای وتی لێرە بمێنەوە و دوای ڕۆشتنی میوانەکان قسەت لەگەڵدا ئەکەم. لەو کاتەدا ئیشارەتم بۆ یەکێ لە بەندەکان کرد کە پەیکانەکەم پڕ بکات و ئەوەی بۆی تێکردم بەتامترین خواردنەوە بوو کە لە ژیانمدا خواردبوومەوە چونکە ئەمزانی نەفر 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 منی خۆشەوێت و ئەگەر ڕقی لێم بوایە پێی نەئەوتم تا کۆتایی ئاهەنگەکە لێرە بمێنەوە. هەندێ لە میوانەکان لەبەر زۆر خواردنەوە تووشی ڕشانەوە بوون و بەندەکان دەفرێکیان ئەدا پێیان کە تیایدا بڕشێنەوە. تەنانەت توتمسیش لەبەر زۆر نۆشینەوە دڵی بەیەکا هات و ڕشایەوە و ئاگای لە خۆی نەما. بەڵام لەو ئاهەنگەدا دوو کەس لە خواردنەوەی زۆر خۆیان پاراست، یەکێکیان خاوەن ماڵ و ئەوەی تر من، کە بە ئارەزوو بووم قسەی لەگەڵدا بکەم. کاتێ زەوی هۆدەکە بە گۆزە و پەیمانی شکاو داپۆشرا و میوانەکانی ناو تەلار کە تا ئەو کاتە مابوونەوە لە هیلاکیدا خەویان لێ کەوت و کەس نەیتوانی قسە بکات و گوێ بگرێ، ئیتر مۆسیقاژەنەکان دەستیان لە مۆسیقا لێدان هەڵگرت و بەندەکان هاتنە ژوورێ کە گەورە سەرخۆشەکانیان ببەنە ماڵەوە. لەو کاتەدا نەفر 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 هاتە لام و منی لە تەلارەکەوە بردە ژوورێکی تر و لەتەک خۆیەوە داینیشاندم. وتم ئایا ئەم خانووە هی خۆتە؟ وتی بەڵێ خانووی خۆمە. وتم بەو پێیە بێت تۆ زۆر دەوڵەمەندی. ژنەکە وتی لە تەبەسدا لە ناو ئەو ژنە دەوڵەمەندانەی ناوت بیستوون هیچیان لە من دەوڵەمەندتر نین. دوایی دەستی نەوازش کردم و وتی بۆچی ئەو ڕۆژەی کە پێتم وت وەرە بۆ ماڵی من نەهاتی؟ وتم ئەو ڕۆژە لێ دەترسام چونکە مناڵ بووم. نەفر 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 وتی دیارە لە دوای ئەوەی بووی بە پیاو لەگەڵ زۆر ژن ئاشنایت پەیدا کردبوە. وتم من ناڵێم بە درێژایی ئەم ماوەیە زۆر ژنم نەناسیوە بەڵام تا ئەم ساتەی کە لە تەک تۆوە دانیشتوم هیچ ژنێ سەرنجی ڕانەکێشاوم. نەفر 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 وتی درۆکەی چۆن ئەبێت پیاوێکی جوانی وەکو تۆ بۆ هەموو جێگایەکی ئەم شارە چووبێت و هیچ ژنێ سەرنجی ڕانەکێشابێ. وتم هەر کاتێ ژنێ بەرەو ڕووم ئەهات تۆم بیرەکەوتەوە و کە شێوەت ئەهاتەوە یادم بۆم دەرەکەوت کە ئیتر ئەو ژنە لە چاومدا جوانی نەماوە. نەفر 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 وتی ئەگەر یەکتر ناسینەکەمان بەردەوام بێت و تۆ درۆت لەگەڵ کردبێتم ڕۆژێ هەر تێئەگەم و بۆم دەرەکەوێت تۆ درۆت لەگەڵ مندا کردووە. وتم من درۆت لەگەڵدا ناکەم و هەرگیز درۆم نەکردووە. نەفر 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 پرسی ئێستا ئەتەوێ چی بکەی؟ وتم تا ئەمڕۆ باوەڕم بە خوایەکان نەبوو، بڕوا پێکردنی خوایەکانم بە شتێکی لە بنچینەدا نەبوو ئەزانی، بەڵام ئێستا ئەڕۆم و بە پێزانینی ئەوەی خوایەکان منیان گەیاندۆتە تۆ و تۆم دیتەوە، لە پەرستگاکاندا قوربانی ئەکەم و عەتر بە دەرگای ماڵەکەتدا ئەڕژێنم بۆ ئەوەی کاتێ هاتیە دەرەوە بۆنی بکەی و گوڵ لێ ئەکەمەوە و لە کاتی هاتنە دەرەوەتدا ئەیڕێژمە ژێر پێت. ژنەکە وتی ئەم کارانە مەکە چونکە بەلای منەوە سەرنجڕاکێش نین، چونکە خۆم هەم عەترم هەیە و هەم گوڵ و پێویستیم بە گوڵ و بۆنی تۆ نییە و ئەگەر میواندارییەکەی ئەمشەو ماندووی نەکردووی و حەزت بە پشوودان نییە وەرە بچینە باخەکەوە بۆ ئەوەی داستانێکت بۆ بگێڕمەوە. وتم نەفر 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 من تۆم ئەوێ نەک داستان. ژنەکە وتی ئەگەر منت دەوێ ئەبێ گوێ لە داستانەکەم بگری چونکە لەوەیە ڕۆژێ تۆم خۆش بوێ حەزەکەم بەیەکەوە نانێک بخۆین. دوایی چووینە باخەکەوە و کاتێ بۆنی گوڵەکانی ئاقاقیام کرد شادیەکی زۆرم لە خۆمدا هەست پێ کرد کە هەر لە خۆمەوە کەوتمە گۆرانی وتن. بەڵام نەفر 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 خۆی لادا وتی جارێ گوێ لە داستانەکەی من بگرە. ڕووناکی مانگ لە حەوزی باخەکەیەدا و گوڵەکانی نیلوفەڕی دەوری حەوزەکە لەبەر تاریکی شەو دەمیان هاتەوە یەک و تەیرەکانی شەو کەوتنە خوێندن. بە فەرمانی ژنەکە بەندەیەک مراوییەکی برژاو و خواردنەوەی بۆ هێناین و دەستمان بە خواردن کرد. هەر کاتێ ئەمویست لە باوەشی بگرم یان ئەمویست لەبارەی خۆشەویستی ئەوەوە قسەیەک بکەم، ئەیوت بوەستە و جارێ گوێ لە بەسەرهاتەکە بگرە، پاشان ئەگەر ئەوەی وتم پەسەندت کرد، ئەوسا قسە بکە. بەڵام دیسانەوە پەرۆشی گەنجێتیم وای لێکردم پەلاماری بدەم و نەهێڵم داستانەکەی بڵێت و وتم، نەفر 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 ئەکرێ ئەمشەو لەژێر ڕووناکی مانگ سەرە تاشراوەکەت ببینم؟ وتی با وەختی خۆی بێت ئەوسا ئەم قژە دەستکردە لەسەرم لێ ئەکەمەوە و ئەهێڵم سەرە تاشراوەکەم نەوازش بکەی. نەفر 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 وتی لە کۆنا پیاوێک هەبوو ناوی ساتنێ بوو. ڕۆژێکیان بۆ بینینی کتێبێکی نایاب ئەچێتە پەرستگە و. لەوێدا ژنێکی کاهینە ئەبینێ و بە شێوەیەک لە یەکەم بینینیدا دڵی کەوتە سەری کە لە دوای گەڕانەوەی بۆ ماڵەوە بەندەکەی خۆی ناردە لای ئەو ژنە و داوای لێکرد کە بێت بۆ ماڵی و یەک کاتژمێر ببێتە خوشکی و لە بری ئەوە حەڵقەیەکی زێڕی قورس وەربگرێ. ژنەکە وتی من نایەم بۆ ماڵی ساتنێ چونکە هەموو ئەمبینن و وا ئەزانن من ژنێکی ئابڕوو تکاوم و بە گەورەکەی خۆت بڵێ با ئەو بێت بۆ ماڵی من و لەوێدا بە ئاسانی ئەتوانێ لەگەڵمدا بدوێ. ساتنێ چووە ماڵی ژنەکە و حەڵقەیەکی زێڕیشی برد کە بیداتێ. ژنەکە کە ئەیزانی ساتنێ بۆچی وتی تۆ ئەزانی من کاهینەم و ناتوانی ژنێکی کاهینە بکڕی. ساتنێ وتی ئەگەر تۆ کەنیز بوویتایە من تۆم ئەکڕیەوە و ئێستا کە کەنیز نیت داواکاریەکم هەیە کە کاتێک ژنێک ئەو شتە بە پیاوێ ئەسپێرێ هیچ شتێکی لێ کەم نابێتەوە و بۆیە نرخی ئەو شتە لە هەموو شوێنێ هەرزانە. ژنە کاهینەکە وتی ئەم داواکاریەی تۆ لە دیدی مندا بێ بایەخترین شتە، بەڵام لە هەمان کاتدا بە گرنگترین شتیش لە قەڵەم ئەدەن. ئەم داوایە بۆ ئەو کەسانەی بایەخی پێنەدەن بێ بەهاترین کارە، بەڵام هەر ئەوەندە پیاوێ یان ژنێ بایەخی پێبدا ئەبێتە گران بەهاترین شت و ئەو کەسەی بەڕاستی داواکاری پێکەوە ژیان لەگەڵ یەکێکی ترە ئەبێت بەهایەکی گران بدا. ئێستا پێم بڵێ ئەگەر داواکاریەکەت جێبەجێ بکەم چی ئەدەیت بە من؟ ساتنێ وتی من ئامادەم هەرچی زێڕم هەیە بیدەمە تۆ بۆ ئەوەی داواکەم قبوڵ بکەی. ژنەکە وتی ئەمە شایەنی ژنێکی وەکو من نییە و تۆ ئەبێ هەرچیەکت هەیە بیدەی بە من. پیاوەکە لەبەر ئەوەی لە ئارەزووی ژنەکەدا بوو وتی هەرچیەکم هەیە ئەیدەم بە تۆ و هەر ئەو کاتە نووسەرێکیان هێنا و پیاوەکە هەرچیەکی هەبوو لە خانوو و کێڵگە و بەندە و زێڕ و پارە و مس هەمووی کرد بە ناوی ژنەکەوە. ئینجا دەستی برد بۆ سەری کە قژە دەستکردەکەی لابدات و سەری ببینێ. ژنەکە نەیهێشت و وتی ئەترسم لە دوای ئەوەی منت هێنا پەشیمان ببیتەوە و بگەڕێیتەوە لای خێزانەکەت. لەبەر ئەوە ئەگەر ئەتەوێ ببمە هاوسەرت ئەبێ ئێستا بڕۆی ژنەکەت لە ماڵ دەربکەی. پیاوەکە کە ئیتر چی دی بەندەی نەمابوو، یەکێک لە بەندەکانی کاهینەکەی نارد و ژنەکەی دەرکرد. ئەوسا کە ویستی دەست بۆ سەری ببات و ژنەکە دیسانە وتی، تۆ لەم ژنەی کە دەرت کرد سێ مناڵت هەیە و ئەترسم ڕۆژێ خۆشەویستی باوکایەتی بەرەو مناڵەکانت ببات و من فەرامۆش بکەیت و بۆ ئەوەی بێخەم بم ئەبێ مناڵەکانت بهێنی بۆ ئێرە بۆ ئەوەی من بیانکوژم و گۆشتەکەیان بدەمە سەگ و پشیلەکانم. ساتنێ یەکسەر بەندەکانی ژنەکەی بە شوێن مناڵەکانیدا نارد و دوایی دایە دەست ژنەکە و ئەویش هەرسێکیانی بە کێردە بەردیەکەی خۆی سەربڕی و لەو کاتەی کابرا سەرقاڵی خواردنەوە بوو ژنەکە گۆشتی مناڵەکانی دایە سەگ و پشیلەکانی و پاشان کاهینەکە وتی ئێستا بڕۆ گۆزەیەک پەیدا بکە و بیهێنە کە بەیەکەوە گۆزە بشکێنین و دڵنیابە بە دڵسۆزیەوە ئەبمە هاوسەرت. چونکە ژن کاتێ ئامادە ئەبێ بە خۆشەویستیەوە ببێتە هاوسەری پیاو کە بزانێ خۆی بە کەم دانەناوە و لە بەهاکەی دانەبەزیوە. تاکە جیاوازی نێوان ژنە ئاساییەکان لەگەڵ ژنانی تری وەکو من ئابڕوومەند ئەوەیە کە ئەوان بۆ شوو پێکردنیان داوای هیچ لە هاوسەری داهاتوویان ناکەن، بەڵام ژنە بەشەرەفەکانی وەک من داوای شتی گرانبەها ئەکەن. وتم نەفر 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 من ئەم داستانەم بیستووە و ئەزانم هەموو ئەم ڕووداوانە لە خەودا ڕوویداوە و لە کۆتایی داستانەکە ساتنێ کە نووستبوو بەخەبەر دێت و سوپاسی خوایەکان ئەکا کە مناڵەکانی ماون. نەفر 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 وتی وانیە و هەر پیاوێ دڵبەستەی ژنێ بێ وەک ساتنێ وایە و بۆ ئەوەی بتوانێ دڵی بەدەست بهێنێ ئامادەیە ژن و ماڵ و مناڵی لە پێناویدا بەخت بکات و لە کاتی دروستکردنی قوچەکی گەورەوە تا ئێستا وا بووە و تا کاتێ کە با و باران و خۆر بە یەکجاری لە ناوی ئەبا هەر وا ئەبێ. ئایا تۆ ئەزانی بۆچی سەری ئەو خوای کە لە خۆشەویستیدا مراز ئەدا وەک سەری پشیلە دروستی ئەکەن و ئەیکێشن؟ وتم نا. وتی لەبەر ئەوەی بڵێن ژن وەک پەنجەکانی پشیلە وایە، چونکە کاتێ پشیلە ئەیەوێت نێچیرەکەی خۆی فریو بدا پەنجە نەرمەکانی خۆی بەسەر لەشیدا ئەهێنێ و ئەویش نەرمیەکەی لەلا خۆشە بێ بەڵام لە ناکاودا نوکە تیژەکانی چڕنوکی لە ژێر پێستە نەرمەکەوە دەردێنێ و لە لەشی نێچیرەکە ئەیچەقێنێ. من چونکە نامەوێ لە منەوە زیانت پێ بگا کە دوایی بە خراپە ناوم بهێنی هەر لە ئێستاوە پێ دەڵێم سینۆهە لێرە بڕۆ و ئیتر بە ئێرەدا مەیەوە. وتم نەفر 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 تۆ خۆت ئەمڕۆ وتت بمێنەوە و لەلام مەڕۆ بۆ ئەوەی قسەت لەگەڵ بکەم. ژنەکە وتی بەڵێ وام وت و ئێستا پێت ئەڵێم بڕۆ. چونکە هەر کاتێ بتەوێ کەڵک لە من وەرگری گران لەسەرت ئەوەستێ و دوایی نزای خراپم لێ ئەکەی. کە بوومەتە هۆی زیان پێگەیشتنت، وتم من هەرگیز گلەیی لە گیرۆدەیی و زیانەکانم ناکەم و ئەگەر مەبەستت زێڕ و زیو و مسە هەرچییەکم هەیە ئەیدەم بە تۆ بۆ ئەوەی داواکارییەکەم قبوڵ بکەی. نەفر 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 وتی هەر وەکو بینیت ئەمڕۆ ئاهەنگێکی گەورەمان هەبوو، ئەم میواندارییە منی ماندوو کردووە و ئەمەوێ بنووم و تۆ بڕۆ و ڕۆژێکی تر وەرەوە. هەرچەندە هەوڵم دا سەعاتێکی تر لەلای بمێنمەوە، نەیهێشت و ناچار لە ماڵەکەی هاتمە دەرەوە و گەڕامەوە ماڵ، بەڵام تا سبەینێ خەوم لێ نەکەوت. ڕۆژی دوایی بەندەکەی خۆم کاپتام سپارد کە وەڵامی هەموو نەخۆشەکان بداتەوە و پێیان بڵێ ئەمڕۆ توانای دانیشتنم نییە و دوای چوومە سەر تاشخانە و خۆم خاوێن کردەوە و بۆنم لە خۆم دا و بەرەو ماڵی نەفر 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 کەوتمە ڕێ. بەندەیەک لەوێ منی بردە ژوورەکەی و سەیرم کرد خەریکی خۆ ڕازاندنەوەیە و من کە پشتم بە دۆستایەتیەکەی دوێنێ شەوی بەستبوو لێی نزیک بوومەوە بەڵام ئەو خۆی لێ دوور گرتم و وتی سینۆهە بۆچی هاتووی بۆ ئێرە بۆ کاتم لێ ئەگری؟ وتم نەفر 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 من تۆم خۆشەوێت و ئەمڕۆ لەسەر قسەی خۆت هاتوومەتە ئێرە کە گوێم لێ بگری. ژنەکە وتی سینۆهە من ئەمڕۆ زۆر سەرقاڵم چونکە بازرگانێ لە سوریاوە هاتووە چاوپێکەوتنم لەگەڵ بکات و لەبارەی کارێکی گرنگ گفتوگۆکەین. دوایی لەسەر قەرەوێڵەکەی ڕاکشا و بە کەنیزەکەی وت تانی ئەمەوێ پشوو بدەم و لەگەڵ ئەم بچۆ دەرەوە. من کە نەمویست بڕۆم پێی وتم سینۆهە بۆ سەرم ئەیەشێنی و ناڕۆیتە دەرەوە؟ وتم لەبەر ئەوەی من خۆشم ئەوێیت و ئەمەوێت تۆ ئەو کەسە بیت کە ئەبێتە هاوسەری من. نەفر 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 وتی جارێکی تر وەک دوێنێ شەو پێت ئەڵێم کە نامەوێ ئازارت بدەم و پێت ئەڵێم بڕۆ بە دوای ئیشی خۆتەوە و واز لە من بێنە. وتم نەفر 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 هەرچیت ئەوێ ئەتدەمێ بۆ ئەوەی تەنها ئەمڕۆ لەم ماڵەدا بمێنمەوە. وتی تۆ چیت هەیە؟ وتم هەندێ حەڵقەی زیو و مسم هەیە کە لە بری چارەسەر لە نەخۆشەکانم وەرگرتووە و خانووێکیشم هەیە کە عیادەکەمی تێدایە و ئەم خانووە قوتابیە دەرچووەکانی خانی ژیان بە نرخێکی باش ئەیکڕن. نەفر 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 کە لەسەر قەرەوێڵەکەی درێژ ببوو، کەنیزێک بە ڕۆنی بۆن خۆش لەشی چەورەکرد، لەگەڵ بیرکردنەوەدا یاری بە پەنجەکانی ئەکرد، وتی باشە بڕۆ و نووسەرێک بهێنە کە ئەم بابەتە بنووسێ و نووسراوەکە لای دادڕەسی گەورە دابنرێ بۆ ئەوەی گواستنەوەی شتەکانت بۆ من یاسایی بێت و لە داهاتوودا نەتوانی لێمی بسەنیتەوە. من کە نەفر نەفر نەفرم بە لەش و لارێکی لە مەڕمەڕ سپیتر و خاوێنترە بینی، وەها گیرۆدەی ببووم کە نەمەتوانی بە سەر خۆمدا زاڵ بم و وامەزانی بەخشینی هەموو داراییەکەم لە بری بینینێکی ئەو شتێکی بێ بەهایە و وتم نەفر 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 ئێستا ئەڕۆم و نووسەر ئەهێنم. ژنەکە وتی هەرچۆنێ بێت وەک پێم وتی ئەمڕۆ ناتوانم لەگەڵتدا بم بەڵام تۆ نووسەرەکە بهێنە و شتەکان بکە بە ناوی منەوە ڕۆژێکی تر ئەهێڵم لەلام بمێنیتەوە. من بە زووی نووسەرێکم هێنا و هەرچیەکم لە پارە و مس و خان و تەنانەت بەندەکەشم بە ناوی نەفر نەفر نەفرەوە کرد ئەویش بەڵگەنامەکەی کە بە دوو وێنە نووسرابوو وەریگرت و یەکێکی هێشتەوە و ئەوەی تری دایە نووسەرەکە کە لە لای دادڕەسی گەورە دایبنێت و بینیم بەڵگەنامەکەی خۆی خستە ناو سندوقێکی بچووکەوە وتی زۆر باشە من ئێستا ئەڕۆم و تۆ سبەینێ وەرەوە چاوم پێ دەکەوێ. ویستم بڵێم ئەمەوێ لە لای تۆ بمێنمەوە بەڵام بە دەنگێکی بەرز وتی لێم دوورکەوە چونکە میوانم هەیە و تۆ ڕێگام لێ ئەگری. دوایی سواری کەژاوەیەک بوو لەگەڵ بەندەکانی ڕۆشت و منیش گەڕامەوە بۆ ماڵی خۆم و شتەکانم کۆکردەوە بۆ ئەوەی کاتێ خاوەن خانووی نوێ دێت بتوانێ بێتە ناوی. کاپتا کاتێ بینی من خەریکی کۆکردنەوەی کەل و پەلی خۆمم وتی مەگەر ئەتەوێ بچی بۆ سەفەر؟ وتم نا من هەموو شتێکی خۆم داوە بە یەکێکی تر کە تۆش ئەگرێتەوە و بە زووی یەکێک دێت و ئەم خانووە و تۆش ئەبنە هی ئەو و هەوڵ بدە کاتێ لە لای ئەو کارەکەی کەمتر دزی لێ بکەی چونکە لەوەیە ئەو لە من بێ بەزەیتر بێت و دارکاریەکی باشت بکا. کاپتا بەرامبەر بە من سەری نایە سەر زەوی وتی، گەورەی من دڵە بەساڵاچووەکەی من تۆی خۆشەوێت و من لە خۆت دوور مەخەرەوە. لەبەر ئەوەی ناتوانم لەلای گەورەیەکی تر کار بکەم. ڕاستە من هەندێ دزیم لێکردووی بەڵام هیچ کات دزیەکانم نەئەگەیاندە ڕادەی بێویژدانی و. لە کاتە گەرمەکانی ڕۆژ کە تۆ لە ماڵەوە پشوو دەدا، من ئەچوومە کۆڵانەکانی تەبەس و مەتحی تۆمە کرد و ئەموت، سینۆهە گەورەکەی من باشترین پزیشکی میسرە، تۆ ئەزانی بەندەکانی تر بەردەوام جنێو بە گەورەکەی خۆیان ئەدەن و لای خوایەکان نزای مردنیان لێ ئەکەن؟ ئەم قسانەی کاپتا دڵتەنگی کردم و دەستم خستە سەر شانی وتم کاپتا هەستەوە. کەمتر ڕێکەوت کە بەندەکەی خۆم بە ناوی کاپتا بانگ بکەم، چونکە ئەترسام وا هەست بکا کە لە ڕیزی مندایە و زۆربەی کات بە تیمساح یان دز یان نەفام بانگم ئەکرد. کاتێک کە ناوی خۆی 20 کەوتە گریان و قاچەکانی منی خستە سەر سەری وتی، گەورە جوامێرەکەم، من دەرمەکە و ڕازی مەبە خەڵکی تر ئەم بەندە پیرەت دارکاری بکەن و بەرد بکێشن بەسەریدا و خواردنی بۆگەنی دەرخوارد بدەن کە تەنها بۆ فرێدان باشە. هەرچەندە بەزەیم پێدا ئەهاتەوە، بەڵام گۆچانەکەی خۆم بە هێواشی دا بە پشتیدا وتم، ئەی تیمساح هەڵسەوە، ئەوەندە مەگری، ئەگەر ئەبینی لە خۆمت دوورەکەمەوە لەبەر ئەوەیە کە ناتوانم خواردنت بدەمێ، چونکە هەموو شتێکی خۆمم بەخشیوە و گریانەکەت بێ سوودە. کاپتا هەڵسایەوە و دەستی بە نیشانەی ماتەم بەرز کردەوە وتی، ئەمڕۆ یەکێکە لە ڕۆژە شوومەکانی میسر. دوای کەمێ بیری کردەوە وتی، سینۆهە، هەرچەندە تۆ گەنجی بەڵام یەکێکی لە پزیشکە گەورەکانی میسر و من پێشنیارەکەم هەرچەندە زیو و مست هەیە هەڵیگرە و ئەمشەو سواری بەلەم ئەبین و لێرە ئەڕۆین و تۆ لە یەکێک لە شارەکانی میسر کە لە خوارووی ڕووبارەوەیە دەرمانگەکەت بکەرەوە و ئەگەریش وازیان لێنەهێنا ئەتوانین بڕۆین بۆ وڵاتی سوور و لەو وڵاتە پزیشکە میسرێکان ڕێزێکی زۆریان هەیە مەبەست لە وڵاتی سوور عەرەبستانی ئێستایە کە لە ڕۆژهەڵاتی دەریای سوورەوەیە. ئەگەریش ناتەوێ لەوێ بژین ئەتوانین بۆ میتانی یان وڵاتی دوو ئاو بچین و من بیستوومە لە وڵاتی دوو ئاو دوو ڕووباری لێیە کە ئاڕاستەی ئاوەکەی بە پێچەوانەوەیە و لە باتی باکوور بەرەو باشوور ئەڕوا. وتم کاپتا من ناتوانم لە تەبەز ڕابکەم لەبەر ئەوەی ئەو کەمەندانەی دڵی منی بە ئێرەو بەستووە لە لولدراوی مس ئەستوورترە. دوای کاپتا لە سەر زەوی دانیشت و وەک ماتەم گێڕێ سەری تەکانە دا و وتی، خوا ئامون ئێمەی بە جێ هێشتووە و خۆشی ناوێین، چونکە ماوەیەکە دیاریت بۆ پەرستگەکەی نەبردووە. من لەو باوەڕەدام ئەمڕۆ دیارییەک بۆ خوایەکی تر ببەین تا بتوانین لە خوای نوێ بەهرەمەند بین. وتم کاپتا! تۆ لە بیرت چووە کە من هیچم نییە پێشکەش بە خوایەکی تری بکەم و تەنانەت تۆش کە بەندەی من بووی ئێستا هی کەسێکی تری؟ وتی ئەم کەسە کێیە؟ ئایا ژنە یان پیاو؟ وتم ژنە. هەر ئەوەندە کاپتا زانی خاوەنەکەی ژنە کەوتە ناڵەناڵ و من ناچار بووم بۆ بێدەنگکردنی هەڕەشەی گۆچانەکەمی لێ بکەم. دوای وتی ئەی دایە بۆ ڕۆژی لەدایک بوونەکەم بە ڕیخۆڵەی ناوکم نەتخنکاندم بۆ ئەوی نەمێنم و ئەم ناخۆشیانە نەچێژم. بۆچی من بە بەندەی دروستکرام کە ئێستا گرفتاری ژن بم چونکە هەمیشە ژنەکان لە پیاوان بێ بەزەیی ترن ئەویش ژنێ وەک ئەم ژنەی هەموو شتێکی لە دەست سەندووە ئەو ژنە ڕۆژ تا ئێوارە ڕاکە ڕاکەم پێکات و ناهێڵێ ساتێ ئاسوودە بم و هەرگیز خواردنێکی ڕێک و پێکم ناداتێ، ئەویش ئەگەر لای خۆی ڕامبگرێ، ئەگەر نا ئەمفرۆشێ بە خاوەن کانگایەک کە لە کانەکەیدا ئیشم پێ بکات و دوای چەند ڕۆژ بە هۆی کاری کانگاوە بە سەختی ئەمرم و کەس لاشەکەم مۆمیایی ناکات و گۆڕێکم نابێ کە تیایدا بنووم. من ئەمزانی کاپتا ڕازەکات و لە ماڵی نەفر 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 جێگەی مانەوەی پیرەمێردێکی وەک ئەو کە تەنها چاوێکی هەیە نییە و ئەو ژنە ئەیفرۆشێتە یەکێکی تر و بەدڕەفتاری لەگەڵەکەن و لە ماوەیەکی کەمدا لەبەر سەختی ژیان گیانی دەرەچێ و گریانی ئەو منیشی هێنایە گریان بەڵام نەمەزانی بۆ ئەو ئەگریم یان بۆ خۆم کە هەموو شتێکم لە کیس چوو بوو. کاتێ کاپتا بینی من ئەگریم ئارام بووە و هەڵسا و دەستی خستە سەر سەرم و وتی، هەموو ئەمانە تاوانی منە کە نەمەزانی گەورەکەی من وەک پارچە قوماشێکی ئاو نەدیدە سادەیە و لە چۆنێتی ژیان ئاگادار نییە و نازانێ پیاوێکی گەنج کاتێ شەوان ئەگەڕێتەوە بۆ ماڵ پێویستی بە هاوسەرێکی میهرەبانە کە پارێزگاری لێ بکا. من هەرگیز پیاوێکی گەنجی وەک تۆم نەدیوە لەبارەی ژنانەوە ئەوەندە کەمتەرخەم بێ. هیچ کاتێ ڕووی نەئەدا تۆ داوا لە من بکەی ژنێکی جوانت بۆ داخوازی بکەم کە لەم شارەدا زۆرە. پیاوێکی گەنج کە لەبارەی کاروباری پەیوەست بە ژنانەوە ئەزموونی نەدیتبێت وەک مشتێ گیای وشک وایە و یەکەم ژنێک کە پێی ئەگا وەک تەنوورە و. چۆن کاتێ گیایەکی وشکت خستە تەنوورەکەوە یەکسەر ئاگرەگرێ، پیاوی جەوانی کەم ئەزموونیش هەر ئەوەندە گەیشتە ژنێکی گەنج ئاگری تێبەرەبێت و بۆ ئەوەی کەڵکی لێوەرگرێ هەموو شتێکی خۆی لە پێناویدا بەخت دەکات و ئاگای لێ نییە چ زیانێ لە خۆیەدات و من لام سەیرە بۆچی لەبارەی ژنانەوە پرسیارت لە من نەکرد کە ڕێنوماییم بکردیتایە و پێتم بووتایە لە دنیادا کاتێ ژن پیاوێکی خۆشەوێ کە بزانێ نان و گۆشتی هەیە و هەر ئەوەندە کە بینی پیاوەکە هیچی نەماوە ئیتر بەرەڵایەکات و دوای پیاوێک ئەکەوێ کە نان و گۆشتی هەبێ. بۆ ڕاوێژت لەگەڵ نەکردم کە پێت بڵێم پیاو کاتێ کە ئەچێتە لای ژنێک ئەبێ دارێ لەگەڵ خۆی ببات و لەگەڵ چوونە ژوورەوەدا بەر لە هەموو شتێ دارەکە بکوتێ بە تەوقی سەریا و ئەگەر ئەم دوور بینیە نەکا هەمان ڕۆژ ژنەکە دەست و پێی بە پەت ئەبەستێتەوە و ئیتر ئەو پیاوە لە دەست ئەو ژنە ڕزگاری نابێ مەگەر کاتێ کە ببێتە گەدا ئەوسا ئیتر ژنەکە بەرەڵایەکا. هەرچەندە پیاو ڕووگرتووتر و شەرمنتر بێ زووتر گیرۆدەی ژنە بێ و زیاتر ڕەنجەدات و تووشی زیانە بێ. ئەگەر تۆ لە جیاتی ئەوەی بچیتە ماڵی ئەو ژنە ئەو شەوە لە ماڵەوە بوویتایە یان بۆ کات بردنە سەر جێگایەکی ترت هەڵبژاردایە ئێمە ئەمڕۆ گرفتاری ئەم بەدبەختیە نەئەبووین. بەندەکەم ماوەیەک قسەی کرد بەڵام من گوێم نەئەدا بە قسەکانی چونکە نەمەتوانی بیرم لە نەفر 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 دوور بخەمەوە و هەرچییەکی پێ ئەوتم لە گوێیەکم ئەچووە ژوورەوە و لەوەی تر دەرەچوو. ئەو شەوە تا سبەینێ زیاتر لە دە جار خەبەرم بوو و هەموو جارێ کە بە ئاگا ئەهاتم ئەکەوتمەوە یادی نەفر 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 و خۆشحاڵ بووم کە سبەینێ ئەیبینم. بۆ بینینی نەفر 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 ئەوەندە بە پەلە بووم کە ڕۆژی دوایی کاتێ چوومە ماڵیان هێشتا لە خەو هەڵنەسابوو. وەک گەدا لە بەردەم دەرگاکەیان دانیشتم تا کاتی هەڵسانیان. کاتێ کە چوومە ژوورەکەیەوە کەنیزەکەیم بینی خەریکی باوەشێن کردنی بوو. کە منی بینی وتی سینۆهە بۆچی لێم ناگەڕێی و بێتاقەتم ئەکەی؟ وتم من ئەمڕۆ هاتووم لە لای تۆ بمێنمەوە و لەگەڵ تۆدا نان بخۆم. دوێنێ خۆت بەڵێنت دا ئەمڕۆ لەگەڵ مندا بەسەر بەری. نەفر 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 باوێشکێکی دایە وتی تۆ دوێنێ درۆت لەگەڵ کردم. وتم چۆن درۆم لەگەڵ کردووی؟ وتی دوێنێ تۆ وتت جگە لە خانوو و بەندەکەت هیچی ترت نییە، بەڵام من لێکۆڵینەوەم کرد و زانیم باوکت کە ئێستا نابینا بووە و ناتوانێ بنووسێ، مۆری خۆی داوە بە تۆ وتوێتی تۆ ئەبێ خانووەکەم بۆ بفرۆشی. نەفر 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 ڕاستی ئەکرد، باوکم کە چاوی کوێر ببوو نەیەتوانی بنووسێ، مۆرەکەی دابوو بە من کە خانووەکەی بۆ بفرۆشم، چونکە دایک و باوکم ئەیانویست لە شاری تەبەس بچنە دەرێ و کێڵگەیەک لە دەرەوەی شار بکڕن و لەوێ بەسەر ببەن و دایکم لەو کێڵگەیەدا کشتوکاڵ بکات و هەر لەوێدا بمێنەوە تا کۆتایی ژیانیان کە ئەچنە ئارامگاکەیان. وتم مەبەستت چییە؟ وتی تۆ تاکە کوڕی باوکتی و خوشکت نییە کە لە دوای مردنی باوکت بەشی زۆری میراتەکەی بەرکەوێت و تۆ ئەبیتە خاوەن هەموو میراتیەکەی کەواتە مافی ئەوەت هەیە لە کاتی زیندوێتی باوکت خانووەکەی بگوازیتەوە بۆ من. لەبەر ئەوەی ئەو مۆرەکەی خۆی داوە بە تۆ و بۆ فرۆشتنی خانووەکە تۆی سەرپشک کردووە. کاتێ کە ئەم وتەیەم لێی 20 لەشم کەوتە لەرزین. چونکە من دەسەڵاتی خانووی خۆمم هەبوو، بەڵام نەمەتوانی خانووی باوک و دایکم بدەم بە نەفر نەفر و وتم ئەم داوایەت زۆر سەیرە. لەبەرئەوەی ئەگەر خانووەکەی ئەوان بدەم بە تۆ ئیتر کێڵگەیان نابێ کە ئەم ماوەی کۆتایی تەمەنیان تیایدا بژین. نەفر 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 بە کەنیزەکەی خۆی وت بچێتە دەرە و منی بانگ کرد بۆ لای خۆی وتی سینۆهە وەرە سەیری سەرم بکە و من هەڵسام و دەستم بە تەماشاکردنی سەری کرد. ژنەکە وتی تۆ ئەبێ بزانی من ژنێک نیم کە خۆم بە کەم بزانم و خانووەکەی تۆ کە دوێنێ دات پێم شایەنی منی نییە و ئەگەر مەیلت لێیە ببیتە هاوسەری من ئەبێ خانووەکەی باوکیشتم بدەیتێ بۆ ئەوەی بزانم بەڕاستی دڵت بەمنەوەیە. وتم نەفر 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 دوێنێ کاتێ بەڵێنی ئەمڕۆت دا پێم باسی خانووی باوکمی تێدا نەبوو. ژنەکە وتی لەبەرئەوەی دوێنێ من نەمەزانی تۆ دەسەڵاتی فرۆشتن یان گواستنەوەی خانووی باوکیشت هەیە و دوێنێ دوێنێ بوو ئەمڕۆ ڕۆژێکی نوێیە ئەگەر خانووکەی باوکیشت بگوازیتەوە سەر ناوی من ئەوە تا خۆرئاوا لە ماڵی مندا ئەبی بەمەرجێ لە پێشا بچی نووسەرێک بهێنی و بەڵگەنامەی گواستنەوەی خانووەکە بدەی بە من تا بتوانی لێرە بمێنیتەوە و قسەم لەگەڵدا بکەی چونکە باوەڕم بە پیاو نییە لەبەر ئەوەی ئەزانم درۆزنن. وتم نەفر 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 هەرچییەک تۆ بڵێی من وا ئەکەم. ئەوسا منی لە خۆی دوور کردەوە وتی کەواتە لە پێشا بڕۆ نووسەرێک بهێنە و کاری گواستنەوەکە تەواو بکە پاشان وەرە لام و ئەگەر شتێکت هەیە بیڵێ. من لە ماڵەکەی هاتمە دەرەوە و جارێکی تر نووسەرم هێنا و ئەم جارەیان خانووەکەی باوکم کە ئەشمزانی جگە لە گۆڕەکەیان تاکە دارایی ئەوانە، گواستمەوە بۆ سەر ناوی نەفر نەفر نەفر. کاتێ نووسەرەکە ویستی بڕوات، من زیوم پێ نەبوو بیدەمێ و ژنەکە حەڵقەیەکی باریکی زیوی داپێ و وتی، ئەمە حەقدەستی تۆیە و نووسەرەکە ڕۆیشت. نەفر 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 فەرمانی دا بەندەکان نانی بەیانیمان بۆ بهێنن و ئەوان ماسی شۆر و ئاوی جۆیان هێنا و دوایی وتی تۆ ئەمڕۆ تا خۆرئاوا لەم ماڵەدا میوانی و ئەخۆیت و ئەنۆشی و لەگەڵ مندا دەردە دڵەکەی. لەو کاتەوە تا پێش خۆرئاوا بوون نەفر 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 لە ماڵەکەیدا لەگەڵ من بە خۆشەویستیەوە هەڵسوکەوتی ئەکرد و هێشتی بڕوانمە سەری و ئەیوت ئەمڕۆ ئەبێ هەندێ شت بە تۆ بڵێم کە زانینی بۆ تۆ پێویستە چونکە تۆ گەنجێکی سادە و خۆش باوەڕی و لەم سەردەمەدا کە هەر کەس لە فکری خۆیەتی ئەو خۆش باوەڕیە بۆ مرۆڤ ئەبێتە مایەی دەردەسەری و ناخۆشی چونکە لەبەر ئەم جۆرە ئاکارانە گیرۆدەی داوی فێڵبازانە بێ و ژیانی لەناوەچێ. کاتێ کە خۆر گەیشتە جێگەیەک کە دیار بوو شەو نزیک بۆتەوە، ژنەکە پێمی وت، سینۆهە ئێستا کاتی ئەوە هاتووە بەجێم بهێڵی و بڕۆی، چونکە ماندوو بوومە و ئەبێ پشوو بدەم و لە بیری ئارایشتی سبەینێ بم. مووەکانی سەرم ڕواوەتەوە و زیادی کردووە، ئەبێ ئەمشەو بۆمی بتاشن کە بۆ سبەینێ لووس بێت. من لەگەڵ خەم و پەژارەی لێک جیابوونەوەی بەڕێ کەوتم و دوای ساتێ سوڕانەوەم لە ناوشاردا ڕێگەی ماڵەوەم گرتەبەر، هەرچەندە ئەمزانی ئەو خانووە مافی بەسەر منەوە نەماوە. کە گەیشتمەوە ماڵەوە شەو داهاتبوو، شەرمەزاری و پەشیمانی زۆر هەندێ جار وەک تریاک خەوهێنەرە و من لەو شەوەدا لە شەرمەندەیی فرۆشتنی خانووەکەی باوکم یەکسەر خەوم لێکەوت و چونکە بەر لەوە زۆرم خواردبۆوە تا سبەینێ بە ئاگا نەهاتم. بەرەبەیان کاتێ چاوم هەڵهێنا کەوتمەوە یادی نەفر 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 و سەری و هەستم کرد ناتوانم لە ماڵەودا بمێنمەوە ئەویش ماڵێک کە ئیتر هی من نییە. پاشان هاتمە دەرەوە و بەرەو ماڵی ئەو ژنە کەوتمە ڕێ. من وام زانی نووستووە، بەڵام دوایی دەرکەوت بەخەبەرە و لە باخچەکەدایە. کاتێ منی بینی وتی سینۆهە بۆ هاتووی و چیت لەمن ئەوێ؟ وتم هاتوومە لە تەک تۆ بم و وەک دوێنێ سەیری سەرت بکەم و داوات لێ بکەم قسەم لەگەڵدا بکەی. وتی ئایا شتێکت هەیە بیدەی بە من کە لە بری ئەوە ئەمڕۆ کاتەکانم بۆ تۆ تەرخان بکەم؟ وتم خانووکەی خۆم و خانووی باوکیشم داوە بە تۆ و ئیتر هیچم نییە، بەڵام من چونکە پزیشکم و دەرچووی خانەی ژیانم، لە ئایندەدا کە زەنگین بووم ئەتوانم دیاری ئەمڕۆت بدەمێ. نەفر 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 پێکەنی وتی باوەڕ بە بەڵێنی پیاو ناکەم چونکە تا کاتێ لەسەر بەڵێن و پەیمانی خۆیانن کە سروشتیان ئارەزوو بکا ژنێ ببینن و سەرنجی ڕاکێشن و هەر ئەوەندە توانیان بۆ لای خۆیانی ڕاکێشن وەها فەرامۆشیەکەن کە تا کۆتایی تەمەنیان ناکەونەوە یادی بەڵام لەبەر ئەوەی دوێنێ شوێن ڕێنماییەکانی من کەوتی و داواکارییەکانمت جێبەجێ کرد، لەوەیە ئەمڕۆش بمەوێ قسەت لەگەڵ بکەم و ڕێگا چارەیەک بۆ دیارییەکەی ئەمڕۆ بدۆزینەوە. من بەو پەڕی سادەییەوە لە تەنیشتی دانیشتم و بانگی کرد، خواردن و خواردنەوەیان بۆ هێناین و وتی، لەوەیە ئەمڕۆ لای من بمێنیتەوە، بۆیە لە ئێستاوە دەست بە خواردن و نۆشینەوە ئەکەم. پاش ئەوەی هەندێکمان نۆشیەوە، نەفر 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 وتی، سینۆهە بیستوومە دایک و باوکت گۆڕێکیان هەیە کە دروستیان کردووە و ڕازاندوویانەتەوە و تۆش دەسەڵاتی دەستبەسەراگرتنی داراییەکانی باوکت هەیە و ئەتوانی ئەویشم بدەیتێ. وتم نەفر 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 ئەم قسەی تۆ ئەیکەی من گرفتاری توڕەیی خوا ئامونەکە چۆن ئەتوانم گۆڕی دایک و باوکم بدەم بە تۆ و ببمە هۆی بەدبەختی ئەو ژن و پیاوە لە دنیای تردا کە بێ جێگا بمێنەوە و لاشەکەیان وەک تاوانباران و بەندەکان فڕێ ئەدەنە ڕووباری نیلەوە. نەفر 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 وتی، چۆن ڕازی نابی دایک و باوکت بێ جێگا بمێنەوە، بەڵام ڕازی ئەبی من خۆم سووک بکەم؟ وتم من دوێنێ دوو دیاریم دا پێت، ئایا بایی ئەوەندە نابێ کە ئەمڕۆ بە بێ دیاری لەگەڵ مندا ببەیتە سەر؟ ژنەکە وتی، ئەم دوو دیارییەت بایی نیو ڕۆژ لە جوانیەکەی من نابێ. ئێستا پیاوێکە خەڵکی وڵاتی دووئاوە هاتووە و ئامادەیە بۆ هێنانی یەکێ لە خزمەتکارەکانم سەت دەین زێڕی تەواو بدا. دوایی جامێکی تر خواردنەوەی دا پێم و دووپاتی کردەوە کە تۆ ئەبێ بزانی من ژنێکی هەژار نیم، ئەگەر حەزەکەی لەلای من بەڕێز بیت و بمکەیتە هاوسەری خۆت، ئەبێ گۆڕی دایک و باوکیشتم بدەیتێ. وتم باشە و هەر ئەوەندە زانی ڕازی بوومە بە بەناوکردنی گۆڕەکەی دایک و باوکم خێرا ناردی بە شوێن نووسەرێکدا و بەڵگەنامەکە ڕێکخرا و خۆشی حەقدەستی نووسینەکەی دا پێی چونکە من هیچم نەبوو بیدەمێ ئینجا پێمی وت با هەڵسین و. لە باخەکەدا هەڵساین و چووینە ژوورەوە، چونکە هەوای باخەکە گەرم بوو، وتی لەوێدا ناتوانین پشوو بدەین. دوای ئەوەی چووینە ژوورەکەی وتی من ژنێکم کە بەڵێنی خۆم ئەبەمە سەر و تۆ لە ئایندەدا ناڵێی هەڵی خەڵەتاندووم، لەبەر ئەوەی ئەمڕۆ دیاریەکت داوە پێم تا خۆرئاوابوون لەلات ئەمێنمەوە و دوایی یەکێک لە خزمەتکارەکانی خۆی کە کچێکی جوان بوو بانگ کرد و وتی سازمان بۆ لێ بدات و هەر ئاوازێ خۆی حەزی لێیە بۆمان بڵێ. بەندەکانی پێنج جۆرە گۆشتیان بۆ هێناین، بەڵام هەستمەکرد هەموو جارێ لە پشت سەرمەوە گاڵتەم پێ ئەکەن، چونکە هەموو ئەیانزانی من تەنانەت گۆڕی دایک و باوکیشم داوە بە نەفر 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 بۆ ئەوی بتوانم ڕۆژێ لەگەڵی بم. نازانم بۆچی ئەو ڕۆژە ئەوەندە بە زوویی تێپەڕی و بۆچی ئەو خۆشیانەی مرۆڤ بە پارەیەکی زۆر ئەیکڕێ لە چەند ساتێکدا کۆتایی پێدێ، بەڵام ڕۆژە ڕەشەکان تەواو بوونیان نییە و کاتێکم زانی ڕۆژ کۆتایی پێ هات و شەو داهات و نەفر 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 وتی ئێستا کاتی ئەوەیە لێرە بڕۆیتە دەرەوە چونکە ئەبێتە شەو و من ماندووم و ئەبێ خۆم بۆ سبەینێ ئارایش بکەم. وتم نەفر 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 من حەزەکەم ئیمشەویش لێرە لەلات بمێنمەوە و سبەینێ بەیانەکەی لێرە ئەڕۆم. وتی بۆ ئەوەی ئەمشەو لەلام بیت چیم ئەدەیتێ؟ وتم من هیچ شتێکم نەماوە پێشکەشتی بکەم و لەبەر خاتری تۆ دایک و باوکمم لەو دنیا بێ جێگا و ڕێگا کرد و ئێستا گرفتاری تووڕەیی ئاموون بوومە. ژنەکە وتی، جا نەهاتیتایە بۆ ئێرە، ئایا من ناردوومە بە شوێنتدا کە بێی و لێرە سەرم بیەشێنی؟ زۆر هەوڵم دا شەو لە لای بمێنمەوە، بەڵام نەفر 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 وتی، ئەمشەو بازرگانێکە خەڵکی دووئاوە دێت بۆ ئێرە و سەت دێین زێڕ ئەدات و من ناتوانم لەو هەموو زێڕە چاوپۆشی بکەم. ئێستا ئەگەر تۆ شتێکت هەبوایە و بتدایە بە من لەوەیە هەندێ لە زەرەرەکەم ببژاردایە، بەڵام چونکە هیچت نییە ئەبێ بڕۆی. پاشان لە تەنیشت منەوە هەڵسا بڕوا، بەڵام من دەستەکانیم گرت کە نەهێڵم بڕوات و لەو کاتەدا بەهۆی ئەو خواردنەوانەی پێی نۆشیبوومەوە نەمەزانی چی ئەڵێم و کە بینی دەستەکانیم بە توندی گرتووە و ڕێم لە ڕۆیشتنی گرتووە بانگی بەندەکانی کرد و وتی، کێ پێی وتوون ئەم پیاوە سواڵکەرە بکەنە ژوورەوە؟ زوو لێرە بیبەنە دەرەوە و ئەگەر بەرگری کرد ئەوەندە بە دار لێی بدەن کە نەتوانێ بجوڵێتەوە. بەندەکانی شاڵاویان بۆ هێنام و من ئەگەرچی سەرخۆش بووم ویستم بەرگری بکەم و نەچمە دەرەوە و ئەوان ئەوەندە داریان بە سەر و گوێلاکم دا کێشا کە خوێن لە سەر و دەم و چاو و سینە و سکمەوە هاتە خوارێ و دوایی منیان گرت و فڕێیان دامە دەرەوە. کاتێ خەڵک لە سەرم کۆ بوونەوە و پرسییان بۆچی ئەم کابرایەتان وا لێ کردووە وتیان لەبەر ئەوەی بێڕێزی بە خانمەکەمان کردووە و هەرچەند پێمان وت تۆ پیاوێکی سووک و بێنەوای و خانمەکەی ئێمە ژنێ نییە ببێتە هاوسەری تۆ، مێشکی وەری نەگرت و ئەیەویست بە زۆر بچێتە ژوورەکەی و ئێمەش دەرمان کردە دەرەوە. من ئەم قسانەم لە کاتی نیوە بێهۆشیدا گوێ لێ بوو، ئەوەندە لێدانم خواردبوو کە نەمەتوانی لەوێ بڕۆم و هەر بەو لەشە خوێناوییەوە خەوم لێ کەوت. سبەینێ زوو لە دەنگی پێی ڕێبواران و دەنگی گالیسکەکان بە ئاگا هاتمەوە. هەموو لەشم ژانی ئەکرد و مەستی شەرابەکە لە گیانم دەرچووبوو، بەڵام ئەوەندەی لە شەرمەزاری و پەشیمانی ڕەنجم ئەبرد، لە ژانەکەی لەشم هەستم بە ئازار نەئەکرد. بەڕێکەوتم و خۆم گەیاندە کەناری نیل و خوێنەکانی لەشم شوشت و دوایی بەرەو دەرەوەی شار کەوتمە ڕێ، چونکە ئەوەندە شەرم و تەریقی دایگرتبووم کە نەمەتوانی بگەڕێمەوە بۆ ماڵ. ماوەی سێ ڕۆژ لە قامیشەڵانەکانی کەناری نیل مامەوە و. لەم ماوەیەدا جگە لە ئاو و هەندێ گیا هیچی ترم نەخوارد. دوای ئەو سێ ڕۆژە گەڕامەوە ماڵ و بینیم ناوی پزیشکێکی تر لەسەر خانووەکەم نووسراوە و دیار بوو فرۆشرابوو. کاپتا لە خانووەکە هاتە دەرە و کە منی بینی کەوتە گریان و وتی گەورە بەدبەختەکەی من، پزیشکێکی گەنج خانووەکەتی داگیر کردووە و ئێستا من بەندەی ئەوم و کاری بۆ ئەکەم. دوای وتی ئەگەر بمتوانیبایە تاکە چاوەکەی خۆمم ئەدا پێی کە لەم چارە ڕەشیە ڕزگارت بکەم چونکە دایک و باوکیشت ماڵئاواییان لێکردین. دەستەکانم بەرز کردە وتم پەنا بە ئامون دایک و باوکم چۆن مردن؟ کاپتا وتی لەبەر ئەوەی تۆ خانووەکەیان فرۆشتبوو ئەم بەیانیە لەلایەن دادوەری گەورەوە چوونە سەریان کە دەریان بکەن و بیدەنە خاوەنەکەی کە دەستی بەسەردا بگرێ بەڵام دایک و باوکەکەت لەسەر زەوی کەوتبوون و نەئەجوڵانەوە و هێشتا نەزانراوە خۆیان مردوون یان دوای ئەوەی زانیویانە لەو خانووە دەرەکرێن خۆیان ژەهر خواردوو کردووە و کۆتاییان بە ژیانیان هێناوە، بەڵام ئەتوانی بچی و تەرمەکانیان کە هێشتا لە خانووەکەدا ماوەتەوە ببینی و دوای بیبەی بۆ خانەی مەرگ. وتم ئایا تۆ دایک و باوکمت نەبینی؟ کاپتا وتی دوێنێ کاتێ گەورە تازەکەم هاتبوو ئێرە ببینێ و. دایکیشی ئیشی پێکردم، بینیم کە باوکت هاتە ئێرە و لەبەر ئەوەی نابینا بوو دایکت دەستی گرتبوو، هەردووکیان هاتبوون تۆ ببین و من بینیم دایکیشت لەبەر بەساڵاچووی نەیەتوانی بە باشی بەڕێدا بڕوا. ئەوان وتیان پێم فەرمانبەرەکانی دادڕەسی گەورە هاتوونە و مۆریان لە هەموو شتێ داوە و وتویانە بە زووترین کات ئەبێ خانووەکە بەجێ بهێڵن ئەگەرنا ئەتانکەینە دەرەوە. باوکیشت وتبووی بۆچی ئەتانەوێ لە خانووەکەدا دەرمان بکەن؟ ئەوان لە وەڵامدا وتبویان سینۆهەی کوڕتان هەڵخەڵەتاوە و ئەم خانووەی داوە بە ژنێکی بەدناو و ئێستا ئەو ژنە خاوەنێتی. باوکت داوای لێکردم کە پێت ڕابگەیەنم کە بچیتە لایان، بەڵام من نەمەزانی لە کوێی. لەو کاتەدا باوکت کە کوێر بوو، ئەیویست شتێ بنووسێ. بە منی وت کەرتە مسێکی باریکم بدەرێ کە بتوانم بە هۆی نووسەرەوە نامەیەک بنووسم کە لە دوای مردنم نامەکە بدەنە کوڕەکەم. دانیشتم و وتم کاپتە هەرچییەک مس و زیوت پاشەکەوت کردووە بیهێنە و بیدە بە من، چونکە دایک و باوکم مردوونە و بۆ مۆمیایی کردنیان هیچ کانزایەکم نییە، ئەگەر بمێنم مس و زیوەکەت ئەدەمە و ئەگەریش مردم ئامون پاداشتی تۆ ئەداتەوە. کاپتا دەستی کرد بە گریان و وتی، ئەگەر تاکە چاوەکانمت ئەوێ ئامادەم بیدەم بە تۆ، بەڵام زیو و مسم نییە. من ئەوەندە لێی پاڕامەوە هەتاوەکو ڕۆیشت و دوای ئەوەی بە وردی ڕوانییە دەوروبەری خۆی کە کەس نەیبینێ، بەردێکی لە باخچەکە هەڵگرت و لە ژێریەوە پەڕۆ کۆنەیەکی هێنایە دەرەوە کە چەند کەرتە زیو و مسێکی تێدا بوو، بە منی وت، ئەی گەورەی بەڕێزم، ئەم زیو و مسە پاشەکەوتی هەموو تەمەنمە و جگە لەمە لەم دنیایەدا هیچی ترم نییە. وتم، کاپتە، من لەبەر ئەوەی پزیشکم، ئەگەر بمێنم 10 ئەوەندەی ئەمەت ئەدەمەوە. من ئەمتوانی بڕۆم لەو کاتە نائاساییەدا لە پاتور پزیشکی پاشایەتی یان توتمسی هاوڕێم هەندێ کانزا قەرز بکەم، بەڵام لەبەر ئەوەی گەنج و بێ ئەزموون بووم وام بیرەکردەوە ئەگەر داوای قەرزیان لێ بکەم کەسایەتی و ئابڕووم لەلایان کەمەکا. کاتێ گەشتمە ماڵی دایک و باوکم جیرانەکانم بینی کۆبوونەتەوە و دەموچاوی دایک و باوکم ڕەش ببوو، لە ناوەڕاستی هۆدەکەدا ئاگردانێکی لە خشت دروستکراوی گەورەی لێ بوو کە هێشتا ئاگری تێدا بوو، زانیم کە دایک و باوکم بە خەڵوز خۆکوژیان کردبوو. ئاگردانە گەورەکەیان پڕ کردووە لە خەڵوز و ئاگریان داوە و لەبەر ئەوەی دەرگای هۆدەکە داخرابوو خنکابوون. پارچەیەکم هەڵگرت و دایک و باوکم پێچایە ناویەوە و خاوەن گوێدرێژێکم بانگ کرد و کەرتە مسێکم دا پێی کە دایک و باوکم بۆ بگەیەنێتە خانەی مەرگ. لەوێ ئامادە نەبوون دایک و باوکم وەربگرن و وتیان لە پێشا ئەبێ پارەی مۆمیاکردنەکەی هەردووکیان بدەی بۆ ئەوەی بیانکەینە ئاو خوێوە. من وتم تا ئێوە مۆمیایی ئەکەن من پارەکەی پەیدا ئەکەم، بەڵام کرێکارەکانی خانەی مەرگ ڕازی نەبوون هەتا یەکێک لەوان کە بە ساڵا چووبوو لە کاتی مۆمیایی کردنی لاشەی فیرعەون ببوو بە هاوڕێم و لە ناویاندا دەستی ئەڕۆیشت کەفیلی منی کرد کە حەقدەستەکەیان لە ماوەی مۆمیاکردنەکە بە یەکجاری یان بەش بەش بدەم. دوایی گوریسێکیان بە پێی دایکم و یەکێکی تریشیان بە پێی باوکمەوە گرێدا کە لەگەڵ مردووەکانی تر نەگۆڕێن و خستیانە حەوزی خوێاوی تایبەت بە ڕاگرتنی تەرمی هەژاران. کاتێ کە دڵنیا بوون لاشەکان لە خوێاودا جێی خۆیان گرتووە گەڕامەوە ماڵ بۆ ئەوەی ئەو پارچەی لەوێ هەڵمگرتبوو بۆ ئەو خانووەی بگەڕێنمەوە چونکە ئەو پارچەیە مافی بە ئێمەوە نەمابوو هی خاوەنە تازەکەی خانووەکە بوو، ئەگەر نەمدایەتەوە ئەیکردە دزی. کاتێ ویستم لە ماڵەکە دەرچم و بگەڕێمەوە خانەی مەرگ، پیاوێک کە لە سووچی کۆڵانەکە لە نزیک دووکانی نانەواخانەکە دائەنیشت و کاغەزنووسی ئەکرد، هەڵسا و بانگی کردم، سینۆهە! سینۆهە! من لێی نزیک بوومەوە و ئەو پاپیرۆسێکی کاغەزی میسری دا پێم وتی، ئەم نامەیە باوکت بۆ تۆی نووسیوە و ڕایسپاردم کاتێ کە تۆ هاتی بیدەمە دەستت. من نامەکەم کردەوە و وام خوێندەوە. سینۆهە، کوڕە ئازیزەکەمان، لەوەی گۆڕەکەی ئێمەت فرۆشتووە خەمبار مەبە، چونکە هەر ئەوە باشترە کە ئێمە گۆڕمان نەبێت و بە یەکجاری لەناو بچین، بۆ ئەوەی لە دنیای تردا تووشی ئازار و مەینەتی سەفەرە دوور و درێژەکەی ئەو جیهانە نەبین. تۆ کاتێ هاتیە ماڵی ئێمە هەردووکمان پیر بووین و هاتنی تۆ بۆ ماڵی ئێمە ساڵەکانی دوایی تەمەنمانی پڕ کرد لە شادی و ئێمە لە خوایەکانی میسر داواکارین بە ئەندازەی ئەوەندەی کە تۆ بوویتە هۆی خۆشی و بەختەوەری ئێمە مناڵەکانت ئەوەندە ببنە مایەی بەختەوەری خۆشیت ئێمە بە ئاسوودەیی و دڵنیاییەوە ئەم دنیایە بەجێ ئەهێڵین و بەبێ گۆڕ بەرەو نەمانێکی ڕەها ئەچین بەڵام ئەزانین کە تۆ خۆت نەتەویست ئێمە بێ گۆڕ بمێنینەوە، بەڵکو ئەو ڕووداوانەی کە جڵەوی لە دەسەڵاتی تۆ دەرچوو بوو. بۆ هۆی ئەم پێشهاتە. کاتێ ئەم نامەیەم خوێندەوە ماوەیەک گریام و هەرچەندە نووسەرەکە دڵی ئەدامەوە ئارامم نەئەگرت و کاتێ فرمێسکەکانی چاوم تەواو بوو بە نووسەری نامەکەم وت من دراوێکم نییە کە پاداشتی گەیاندنی ئەم نامەیەت بدەمەوە بەڵام ئامادەم لە بری ئەوە سوخمەکەی خۆمت بدەمێ. سوخمەکەم لە بەرم داکەند و ئەو بە سەرسوڕمانەوە کراسەکەی لێ وەرگرتم و هەندێ سەیری کرد کە بزانێ گرانبەها و نوێیە یان نا و لەناکاو شادمان بووتی سینۆهە ئەگەرچی خەڵکی بە خراپە باست دەکەن و ئەڵێن خانووی دایک و باوکت و تەنانەت گۆڕەکەشیانت فرۆشتووە و ئەوانت بێ جێگا و ڕێگا کردووە بەڵام بەخشندەیی تۆ گەلێک زۆرە و لەمە بەدوا هەر کەسێک بیەوێ بە خراپە باست بکا لەسەرت ئەکەمەوە بەڵام ئێستا کە سوخمەکەت داوە بە من خۆت بێ کراس ماویتەتەوە و گەرمی خۆر شانەکانت و لەشت ئەسوتێنێ و ئەیکاتە برین و چێم و خوێنی لێ دێ. وتم تۆ نازانی بە گەیاندنی ئەم نامەیە چ خزمەتێکی گەورەت بە من کردووە و چەند منت شادمان کرد. هەڵی بگرە و خەمی منت نەبێ. کاتێ پیاوەکە ڕۆیشت، من کە لە سینەپۆشێک زیاترم لە بەردا نەبوو، بەرەو خانەی مەرگ کەوتمە ڕێ بۆ ئەوەی لەوێ وەک کرێکارێکی ئاسایی کار بکەم تا مۆمیایی کردنی لاشەی دایک و باوکم تەواو ئەبێ. وەستا بەساڵاچووەکەی خانەی مەرگ کە لە ڕابردوودا منی بینیبوو سەرنجی دابووم، ناوی ڕامووس بوو، پێم وت ئەمەوێ ببمە شاگردی تۆ و لەلای تۆ کار بکەم، ئەو وتی من بە خۆشحاڵیەوە ئامادەم تۆ ببیتە شاگردی من، بەڵام تۆ دەرچووی خانەی ژیانی و پزیشکی، چۆن خۆت ڕازیەکەی کە بێیت و لێرە شاگردی من بکەی، وتم مەیلی ژنێک منی هەژار کرد و هەرچی هەمبوو لێی سەندم و ئێستا دەرمانگەم نییە کە پزیشکی تێدا بکەم و کەسیش نییە بتوانم زێڕ و پارەی لێ قەرز بکەم و خانووی پێ بکڕم. ڕامۆس بە تێڕامانێکەوە سەری جوڵاند و وتی، هەر کاتێ ئەبیستم پیاوێ تووشی بەدبەختی بووە، ئەزانم کە ژنێک ئەوی وا لێ کردووە. ماوەی 40 شەو و 40 ڕۆژ لە خانەی مەرگ مامەوە و لەم ماوەیەدا وەک کەمترین کرێکارەکانی ئەو دامەزراوە خەریکی مۆمیاییکردنی لاشەکان بووم. کرێکارەکان کە یانزانی من لە چینی ئەوان نیم و بێ شانسی منی هێناوەتە خانەی مەرگ پیسترین کارەکانیان بە منە کرد تا بەم شێوەیە تۆڵە لە من بکەنەوە کە خوێنەواری و بڕوانامەم هەبوو لەوان بەرزتر بووم منیش بە ناچاری فەرمانەکانیانم جێبەجێ کرد بۆ ئەوی بتوانم دایک و باوکم مۆمیایی بکەم و تەنها دڵخۆشی من ئەوە بوو کە ئەمتوانی وەکو یەکێ لە دەوڵەمەندەکان تەرمی هەردووکیان مۆمیایی بکەم. بە دەستی خۆم بە خۆشەویستی و دڵپاکیەوە سک و سینەی باوک و دایکە شیردەرەکەم هەڵدڕی و گەدە و ڕیخۆڵەکان و دڵ و سی و جگەریان و ئەندامەکانی تری ناوەیانم دەرکرد و ناوسک و سینەیانم پڕ کرد لە قامیشی پڕ لە ڕۆن بە شێوەیەک کە لە خانەی مەرگ کاتی مۆمیایی کردنی لاشەی فیرعەون فێری ببووم. پاشان وەک شێوەی کاری ڕاموس کە جاری پێشوو لە خانەی مەرگ بینیبووم، مێشکی هەردووکیانم لە ڕێگەی کونە لووتیانەوە دەرکرد و ناو کاسەی سەریانم پڕ کرد لە ڕۆنی مۆمیایی. دایک و باوکم ددانی دەستکردیان نەبوو، هێشتا خۆشم ددانی دەستکردم دروست نەکردبوو. ئەگەر زووتر هەستم بەم داهێنانە بکردایە، ددانی دەستکردم بۆ هەردووکیان دروست ئەکرد کە لەو دنیا بە ئاسوودەییەوە خواردنی پێ بخۆن. ئەی خوایەکان ئاگادار بن کە من بۆ مۆمیایی کردنی تەرمی دایک و باوکم ڕۆن و دەرمان و پارچەکانی خانەی مەرگم نەدزیوە، بەڵکو وەک کرێکارێکی سووک، وەک بەندەیەک لەوێدا کارم کرد و خواردنی باشم نەخوارد و شەرابم نەنۆشیەوە و بەو مسەی لەبری کارکردن ئەیاندا پێم، ڕۆن و دەرمان و پارچەم پێ ئەکڕی تاوەکو مۆمیاییەکەیان تەواو بوو. لە گەرمخانە هەموو ڕۆنەکانی ناو کاسەی سەر و سینە و سکی تەرمی دایک و باوکم چووە گۆشتەکەیانەوە و دوایی ئەو گۆشتە وشک بووە و هەموو ئاوی ناو گۆشتەکەیان بوو بە هەڵم. کاتێ قۆناغی دوایی کۆتایی پێهات و ئەبوایە تەرمەکانم ببردایەتە دەرەوە، بینیم کێشی جەستەی دایک و باوکم بۆتە یەک لە سێی کێشی پێشویان، واتە ئەو کاتەی کە تازە هێنابوومە خانەی مەرگەوە. لەو 40 شەو و ڕۆژە کە من لە خانەی مەرگ بووم، هەڵسوکەوتی کرێکارە بێتەربێت و تووڕەکان لەگەڵمدا گۆڕا و باشتر بوون. ئەگەرچی هێشتا هەر جنێویان ئەدا و سووکایەتیان پێکردم، بەڵام تووڕەییان نەما و ئەوان خوویان بەو بێ ڕێزیەوە گرتبوو، نەیانەتوانی ڕەفتاری خۆیان بگۆڕن. کاتێ زانیان ئەمەوێت تەرمی بەخێوکەرەکانم لەوێ ببەمە دەرەوە یارمەتیان دام و پێستێکی مانگای باشیان بە پارەی خۆم بۆ کڕیم و لاشەی دایک و باوکمم خستە ناویەوە و بە سیرمە دووریمەوە. ئەو ڕۆژەی ویستم لە خانی مەرگ بڕۆم، ڕاموز وتی لێرە مەڕۆ و تا کۆتایی تەمەنت لێرە بە، چونکە دەرامەتی کرێکارانی ئێرە لە پزیشکێکی پاشایەتی کەمتر نییە و ئەگەر تۆ نیوەی دەرامەتەکەت پاشەکەوت بکەی لە هی کاتی پیریدا ئەتوانی وەکو کاهینێک ژیان بەسەر ببەیت و بەندە و کەنیزت هەبێ و خەڵکی چونکە لە کارکردنی ئێرە بێزارن پێشبڕکێی ئێمە ناکەن، بەڵام من نەمەتوانی لەوێ بمێنمەوە لەبەر ئەوەی وام بیرەکردەوە پیاوێ کە بتوانێ کارێکی گەورەتر بکا نابێ بە کارێکی بچووکەوە خەریک بێ. لە نێوان قسەی ناشیرین و پێکەنین و گاڵتەی کرێکاران خواحافیزیم لە ڕامووس کرد و پێستی مانگاکە کە لاشەی دایک و باوکمی تێدا بوو کردمە سەر شانم و لەوێ هاتمە دەرەوە. خەڵکی لە کۆڵانەکاندا لێم دوورەکەوتنەوە و لووتی خۆیان ئەگرت کە بۆنی من نەکەن، چونکە وەها بۆنی خانەی مەرگم لێ ئەهات کە هەموو کەسێکی بێزارەکرد و ئەیترساندن. تەبەس دوو شاری گەورەی هەبوو کە یەکێکیان شاری زیندووەکان بوو ئەوی تر شاری مردووەکان. شاری مردووەکان کەوتبووە ئەو بەری نیل و لە کاتی شەودا شاری مردووەکان کە ئەکاتە چەقی گۆڕەکان باشتر لە شاری زیندووەکان پارێزگاری لێکرا. من ئەمزانی کە بە هیچ شێوەیەک ناتوانم بچمە شاری مردووەکانەوە لەبەر ئەوەی پاسەوانەکان یەکسەر ئەیانکوشتم بەڵام ئەکرا بچم بۆ دۆڵی دەسەڵاتداران و ئەو دۆڵەش لەو بەر نیلەوە بوو بەڵام لە سەروتری شاری مردووەکان و لە لای باشوور بوو هەموو فیرعەونەکانی میسر لە سەرەتای جیهانەوە تا ئەمڕۆ لە دۆڵی دەسەڵاتداران نێژرابوون. کاتی شەو دۆڵی دەسەڵاتداران وەک شاری مردووەکان پاسەوانی لێ نەئەکرا، لەبەر ئەوەی پاسەوانەکان و خەڵکیش ئەزانن کە کاهینەکان کاتێک فیرعەونێک ئەخەنە ناو گۆڕەکەوە بە شێوەیەک ئارامگاکەی تەسلیمەکەن کە هەر کەسێک بیەوێ بچێتە ناویەوە ئەمرێت، من باوەڕم بە تەلەسم نییە و لەو باوەڕەدا نیم بتوانێ مرۆڤ بکوژێ، بەڵام وا هەست دەکەم کاهینەکانی میسر پاش ناشتنی فیرعەون دەرگا و دیوار و هەموو کەلوپەلەکانی ئارامگاکە تەنانەت دارە تەرمەکەی فیرعەونیش جۆرە ژەهرێکی بەهێزی لێدەن کە بە درێژایی کات کاریگەرێتیەکەی ئەمێنێ و ئەگەر کەسێ بە مەبەستی دزی بچێتە ناویەوە و بیەوێ کەلوپەلە گران بەهاکانی ببا بەهۆی ئەو ژەهرەوە ئەمرێ. من داواکاری مردن بووم و پێشوازیم لێکرد و بە خۆمم ئەوت ئەگەر بتوانم گۆڕێک بۆ دایک و باوکم پەیدا بکەم مردنی من گرنگ نییە، گرنگ ئەوەیە ئەو دوانە لەناو نەچن و لەو دنیا زیندوو ببنەوە و ڕێڕەویە دوور و درێژەکەیان دەست پێ بکەن و بۆ ئەوەی لەناو نەچن ئەبێ لاشەکەیان لە گۆڕێکدا بشاردرێتەوە ئەگەر نا ئەو تەرمە مۆمیایی کراوانە لەبەر گەرمی هەوا تێگەچوون. لە کاتی ڕۆژدا لاشەکانم خستە سەر شانم و بردمە بیابان تا لە دیدی خەڵکی بە دوور بم. کاتێ شەو داهات وەستام کە کەمێکی پێ بچێ تاوەکو چەقەڵ و کەمتیارەکان بکەونە دەنگە دەنگ. ئەوسا گەڕامەوە شار و قوڵنگێکم بۆ هەڵکەندنی زەوی کڕی. کاتێ گەشتمە دۆڵی دەسەڵاتداران نیوەشەو بوو. هەرچەندە ئەمبینی مارەکان بە بەینی بنچکە گیایەکاندا هاتوچۆیان ئەکرد، بەڵام لێیان نەئەترسام و لە هەندێ شوێندا دووپشکی گەورەم ئەبینی کە لەوانیش مەترسیم نەبوو، چونکە ئارەزووی مردنم لە خوایەکان ئەکرد و بنچینەی گشتی ئەوەیە کە کاتێ مرۆڤ خوازیاری مردن بێ، مەرگ بەلایەوە نایەت. من لە شوێنی بازگەکانی چاودێری ئەوێ ئاگادار نەبووم و نەمەتوانی خۆمیانی لێ دووربخەمەوە، بەڵام. هیچ کامێکیان منیان نەبینی و ڕێگەیان لێ نەگرتم. لەوەشە منیان بینیبێ و وایان زانیبێ یەکێک لە مردووەکانم کە خواردنەکەی خۆی بە کۆڵەوەیە و بەناو گۆڕی فیرعەونەکاندا هاتوچۆ ئەکەم. ماوەیەک لە نێوان گۆڕی فیرعەونەکاندا سووڕامەوە و بە دوای ئارامگەیەک ئەگەڕام کە بتوانم دەرگاکەی بکەمەوە و تەرمی دایک و باوکم بکەمە ناوی، بەڵام زانیم کە هەموو دەرگاکان داخراون و کردنەوەیان گومان دروست ئەکات و پاسەوانەکان یەکسەر هەستی پێکەن کە مردوویەکیان لە گۆڕی فیرعەوندا ناشتووە. من لە مردن ناترسام و لەو شتەی تەلەسمی فیرعەونیان پێ ئەوت بێباک بووم و ئەگەر بمتوانیایە گۆڕێکیان بۆ پەیدا بکەم خەیاڵم ئاسوودە بوو ئەگەرچی دوای یەکسەر بمردمایە. کاتێ تێگەشتم کە ناتوانم دەرگای هیچ گۆڕێکیان بکەمەوە لە بەردەم یەکێک لە ئارامگەکاندا لە دەرەوەی گۆڕەکە بەوپاچەی لەگەڵ خۆمدا هێنابووم گۆڕێکم لەسەر زەویە لمیەکە هەڵکەند و بۆ لابردنی خاکەکە جگە لە هەردوو دەستم هیچی ترم پێ نەبوو، بەهۆی لێخشاندن و لابردنی وردە بەردەکانەوە دەستم بریندار بوو، بەڵام گوێم نەئەدایە. ئەوەندە زەویەکەم هەڵکەند تا بووە چاڵێکی گەورە بە ئەندازەی قەبارەی هەردوو تەرمەکە و دوایی پێستی مانگاکەم کردە چاڵەکەوە و. خۆڵم بەسەردا کرد و لەبەر ئەوەی بەردەم گۆڕی فیرعەون چەو بوو، لەناوبردنی ئاسەواری هەڵکەندن ئاسان بوو. ئەوسا هەناسەیەکی ئاسوودەم هەڵکێشا، چونکە دڵنیا بووم کە دایک و باوکم لەبەر ئەوەی لە نزیک فیرعەونەوەن لەو دنیا لە ڕووی خواردنەوە سەغڵەت نابن، چونکە بەردەوام لەگەڵ فیرعەوندا بەسەرەبەن و نان و گۆشت و شەرابی ئەوە خۆن. کاتێک کە خەریکی خۆڵ بەسەراکردنی تەرمەکان بووم، دەستم بەر شتێکی ڕەق کەوت و کاتێ هەڵمگرتەوە، زانیم گۆیەکی بچووکی گرانبەهایە و کە وردە بەردی بە نرخیان بە بانیەوە نووساندبوو، زانیم لەو کەلوپەلانەیە کە لە کاتی ناشتنی فیرعەون بۆ ناو گۆڕەکەیان هێناوە و لەوێ کەوتووە و دوایی بەهۆی دروستکردنی ئارامگەکەیەوە کەوتۆتە ژێر خاک. گۆیەکەم هەڵگرتە و دەستم هەڵبڕی و خواحافیزیم لە دایک و باوکم کرد و وتم ئومێدەوارم لاشەکەتان بۆ هەمیشە بمێنێتەوە. کاتێ لە دۆڵی دەسەڵاتداران هاتمە دەرە و خۆم گەیاندە کەناری نیل، سپێدەی دابوو. قڵنگەکەم فرێدایە ئاوی ڕووبارەکەوە و لە کەناری ئاوەکە ڕاکشام، بەڵام بەهۆی ماندوێتیەوە لەشم زۆر بە ئازار بوو نەمەتوانی بنووم. تا ئەو کاتەی لەبەر هیلاکی زۆر ئاگام لە خۆم نەما و نووستم و کاتێ دەنگی مراویەکان هات بەخەبەر هاتمەوە و بینیم هەتاو بەرز بۆتەوە و کەشتیوانەکان لە ڕووباردا خەریکی هاتوچۆن و ژنە جل شۆرەکان لە کەناری ڕووبارەکەدا قسەیان ئەکرد و خەریکی کار بوون. بەیانیەکی ڕووناک و ئومێد بەخش بوو، بەڵام دڵی من پەژارەی هەبوو. ئەوەندە خەمبار بووم کە هەستم بە لەش و لاری خۆم نەئەکرد. کراسەکەم تەنیا بریتی بوو لە سینەپۆشێک و گەرمای هەتاو پشتمی سووتاندبوو. کەرتە مسێکیشم نەبوو کە نان و ئاوی جۆی پێ بکڕم. لەشم بۆنی بۆگەنی خانەی مردووەکانی لێ ئەهات، چونکە هێشتا لە نیلدا خۆم نەشۆریبوو. من بەو بارە بەزەیهێنەرەوە نەمەتوانی ڕوو لە دۆستەکانم بکەم و داوای یارمەتیان لێ بکەم، چونکە ئەگەر منیان ببینیایە ئەیانزانی من گرفتاری تووڕەیی خوایەک بوومە و هەروەها هەموو ئەیانزانی من خانووی خۆم و خانووی باوک و دایکم و تەنانەت ئارامگەکەشیانم بە ژنێک فرۆشتووە و نەمەتوانی بەم بەدناویەوە خۆمیان لێ نزیک بکەمەوە. لەو بیرەدا بووم کە چی بکەم و چۆن سکی خۆم تێر بکەم کە لە ناکاو هەستم کرد مرۆڤێ لە نزیک منەوە ئەجوڵایەوە. ئەوەندە چارەی ئەو پیاوە ترسناک بوو کە سەرەتا تێنەگەیشتم کە مرۆڤە، چونکە لە جیاتی لوتی کونێکی بەرین لە ناوەڕاست دەم و چاویدا ئەبینرا و گوێچکەی نەبوو، دیار بوو کە گوێچکەکانیان بڕیوەتەوە. ئەو کابرایە لاواز ئەهاتە بەرچاو و دەستی گەورە و گرێ گرێی هەبوو. کاتێ زانی من هەستم بەو کردووە، پرسی، چی لە ناو مشتە بەسراوەکەتدایە؟ من پەنجەکانم کردەوە و ئەو گۆیەکەی فیرعەونی بینی و ناسی وتی، ئەمە بدە بە من بۆ ئەوەی بەختم بکرێتەوە. چونکە زۆر پێویستم بە شانسەیە و بیستومە هەر کەسێ گۆی وەهای هەبێ بەختەوەرە بێ. وتم من پیاوێکی هەژارم و جگە لەمە هیچم نییە و ئەمەوێ هەڵی بگرم بۆ ئەوەی ببێتە هۆی بەختەوەریم. پیاوەکە وتی، ئەگەرچی من هەژارم بەڵام لەبەر ئەوەی ئەبینم تۆش نەبووی ئامادەم لە جیاتی ئەو گۆیە حەڵقەیەکی زیوت بدەمێ. دوایی حەڵقەیەکی زیوی لە ژێر پشتێنەکەیەو دەرهێنا و بۆ منی درێژ کرد و من وتم گۆیەکەم نافرۆشم. وتی تۆ لە بیرت چوو کە من ئەمتوانی بە بێ بەرامبەر ئەم گۆیە لە تۆ بسێنم چونکە تۆ لە خەودا بووی و ئەمتوانی بتکوژم و گۆیەکە بفڕێنم. وتم بە گوێ و لوتە بڕاوەکانتدا وا دەرەکەوێ کە پیاوێکی تاوانبار بوویتە و دوای بڕینەوەی گوێ و لوتت بۆ کارکردن ناردرابێتی بۆ کانگە و ئێستا لەوێ هەڵاتووی. ئەبێ بە زووی لێرە بڕۆی چونکە ئەگەر ئێشکچی بێت و لێرە بتبینێ دەستگیرت دەکات و ئەتگەڕێنێتەوە بۆ کانگە و ئەگەر منت بکوشتایە بە قاچ هەڵیانەواسی تاکو ئەمردی. کابرا وتی تۆ خەڵکی کوێیت و لە کوێوە دێیت کە هێشتا نەتزانیوە هەموو ئەو بەندانەی کە لە کانگەکاندا کاریانەکرد ئازاد کراون؟ وتم چۆن شتی وابێ بەندەکان چۆن لە کانگەکان ئازاد ئەکرێن؟ پیاوەکە وتی فیرعەونی نوێ کە تازە لەسەر تەخت دانیشتووە و پێشتر جێنشین بوو، دوای هاتنە سەر تەخت هەموو بەندەکانی لە کانگەکان ئازاد کرد و لەمەو بەدوا تەنیا و کەسانی کە ئازادن لە کانگە کارەکەن و پاداشت وەرەگرن. بە فکری خۆم بۆی چووم کە ئەو پیاوە ڕاست دەکات، چونکە من 40 شەو و 40 ڕۆژ لە خانەی مەرگدا بووم و لە هیچ جێگایەک هەواڵم نەبیستبوو، نەمەزانی فیرعەونی جەوان و نوێ ئەوانی لە کانگەکان ئازاد کردووە. پیاوەکە وتی ئەگەرچی من بەندە بووم و لە کانگە کارمە کرد، بەڵام لە خوایەکان ئەترسێم و هەر لەبەرئەوەش کاتێ خەوتبووی تۆم نەکوشت و ئێستا ئەتوانی گۆیەکەت. ڕابگری و بۆ دەستکەوتنی خۆشببختی کەڵکی لێوەربگری بەڵام من لام سەیر بوو کە فیرعەونی نوێ واتە ئامن هوتبی چوارم چۆن بەندەکانی لە کانگەکان ئازاد کردووە ئایا نازانێ کە هەرگیز پیاوێکی ئازاد ناچێ لە کانگە کار بکا؟ مرۆڤ ئەگەر شێت نەبێ ئەو بەندانەی کە لە ناو کانگەکاندا کارەکەن ئازاد ناکا چونکە لە ناکاودا ئیش و کاری کانەکان ئەوەستێ هەروەها زۆربەی بەندەکان کە لەوێدا کارەکەن لە تاوانبارەکانن و ئازادیان ئەبێتە هۆی پەیدابوونی ئاژاوەی گەورە. پیاوە گوێ و لوت بڕاوەکە وەک بڵێی لە بیرکردنەوەکەم تێگەشتبێ وتی من وا ئەزانم کە خوای فیرعەونە نوێیەکەمان خوایەکی شێتە. وتم بۆچی؟ وتی لەبەرئەوەی خوا فیرعەونی نوێی ناچار کردووە کە هەموو تاوانباران ئازاد بکات و ئێستا ئەوان بە ئازادیەوە لە ناو شار و بیابانی میسردا ئەسوڕێنەوە و ئیتر لە کانەکان یەک دێین کانزا دەرناکرێ و میسر تووشی هەژاری و نەبوونی ئەبێ ئەگەرچی من بێ گوناح بووم و بە ناهەق منیان حوکم دا و لە کانگەکاندا کاریان پێکردم، بەڵام لە جیاتی هەر بێ تاوانێ هەزار تاوانباری ڕاستەقینە لەو کانگانەدا کاریان ئەکرد کە ئێستا ئازاد بوونە. لەو کاتەی ئەو پیاوە قسەیە کرد ئەیڕوانیە ئەندامەکانی لەشم و هەستم کرد کە بۆنی خانەی مەرگ کە لە منەوە ئەهات لە لای ناخۆش نەبوو، وتی، هەتاو پێستی لەشتی سووتاندووە، بەڵام من ڕۆنم هەیە و ئەتوانم لەشتی پێ چەور بکەم. کاتێ کە لەشی منی بە ڕۆنەکە ئەشێلا وتی، من پێم سەیرە بۆچی پارێزگاری لە تۆ ئەکەم، چونکە کاتێ کە لە منیان ئەدا و لەشم بریندارە بوو، جنێوم بە خوایەکان ئەدا کە بۆچی منیان دروست کرد و گرفتاری ستەمی خەڵکیان کردووم، هیچ کەسێ پارێزگاری لێ نەئەکردم. من ئەمزانی هەموو تاوانبارکراوەکان و بەندەکان خۆیان بە بێگوناه ئەزان و ئەو پیاوەشم وەک ئەوان ئەهاتە بەرچاو، بەڵام چونکە ئەو چاکەی لەگەڵ کردبووم، لەشمی بە ڕۆن چەور کردبوو، سەرەڕای ئەوە لەو کاتەدا تەنیا بووم، لێم پرسی ئەو زۆردارییەی لەگەڵ تۆدا کردیان چی بوو؟ ئەم جەورەم بۆ باس بکە، بۆ ئەوەی منیش هاوبەشی خەمەکەت بم. پیاوە جۆ لووت بڕاوەکە وتی، من کە ئێستا بەرامبەر بە تۆ لەسەر زەوی دانیشتووم و لووت و گوێم نییە، ڕۆژگارێ بوو خانوو و کێڵگە و مانگام هەبوو. لە ماڵمدا نان و گۆزەی ئاوی جۆم هەبوو، بەڵام لەبەر چارەڕەشی لەتەک خانووەکەی مندا پیاوێکی لێ ژیا کە ناوی ئانۆکیس بوو. ئەم پیاوە ئەوەندە زەوی و زار و کێڵگەی هەبوو کە چاو بڕی نەئەکرد کۆتاییەکەی ببینێ و مانگای زۆری هەبوو، ژمارەی بەندە و خزمەتکارەکانی ئەو لە زیخی بیابانەکان زۆرتر بوو. بەڵام من لە خوایەکان داواکارم لاشەی بڕزێنن و هەرگیز سەفەرەکەی دوای مەرگی دەست پێ نەکا. ئەو کابرایە بەو هەموو کێڵگە و مانگای کە هەیبوو چاوی لە کێڵگە بچووکەکەی من بڕیبوو بۆ ئەوەی لە ژێر دەستم دەری بهێنێ، بەهانەی پێ ئەگرتم و هەموو ساڵێ لە وەرزی پاییز دوای هەڵچوونی ئاوی نیل کاتێ کە ئەندازیارەکان ئەهاتن زەویە کشتوکاڵیەکانیان ئەپێوا من بە سەرسوڕمانەوە ئەمڕوانی کێڵگەکەم بچووک بووەتەوە و ئەندازیارەکان کە ئانۆکیس دیاری ئەدا پێیان لە زەویەکەی منیان ئەخستە سەر زەوی ئانۆکیس و لەگەڵ ئەوەشدا من بەرگریم ئەکرد و ئامادە نەبووم زەویەکەی خۆم بەرامبەر بە چەند حەڵقە زێڕ و زیوێ بدەم بەو. لەو سەردەمەدا خوایەکان پێنج کوڕ و سێ کچیان دا پێم و کچە بچووکەکەم لە هەموویان جوانتر بوو، هەر ئەوەندە ئانۆکیس کچە بچووکەکەی منی بینی شەیدای بوو. یەکێ لە بەندەکانی خۆی ناردە لای من و وتی کچە بچووکەکەت بدە بە من. ئیتر وازت لێ ئەهێنم. من کە ئەمویست جوانترین کچەکەم بدەم بە مێردێ کە لە کاتی پیریمدا یارمەتیم بدا، کچەکەم نەدا بە ئانۆکیس، تا ئەوەی ڕۆژێکیان ئانۆکیس هەر لە خۆیەوە وتی، من لە ساڵێکدا کە دانەوێڵە کەم بوو، دەغڵ و دانم داوە بە تۆ و تۆ هێشتا قەرزەکەت نەداوەتەوە بە من. من سوێندم بە خوایەکان خوارد کە وا نییە، بەڵام ئەو هەموو بەندەکانی خۆی شایەتی بۆ دان و لە هەمان ڕۆژدا بەندەکانی لە کێڵگەکەدا دایان بەسەر مندا و ویستیان بمکوژن و منیش جگە لە دارێک هیچ شتێکی ترم پێ نەبوو کە پارێزگاری لە خۆم بکەم و دارەکەم دا بە تەوقی سەری یەکێک لەو بەندانە و مرد. دوایی منیان گرت و گوێولوتیان بڕیم و منیان ناردە کانگە و ئەو پیاوە خانوو زەویەکەی منی لە بری قەرزە خەیاڵیەکەی خۆی داگیر کرد و ژن و مناڵەکانمی فرۆشت. بەڵام کچە بچووکەکە ئانۆکیس کڕیەوە و دوای ئەوەی ماوەیەک وەک کەنیز خزمەتی خۆی پێکرد کردیە ژنی یەکێک لە بەندەکانی. من دە ساڵ لە کانگە کارم کرد تا ئەو کاتەی بە فەرمانی فیرعەونی نوێ منیان ئازاد کرد و کاتێک کە گەڕامەوە خانوو و کێڵگەکەی خۆم هیچ ئاسەوارێکی لێ نەمابوو، کچە بچووکەکەم کە خوشکی ئانۆکیس بوو دیار نەمابوو، ئەڵێن لە تەبەس لە ماڵێکدا وە خزمەتکار کارەکا. ئەو کاتەی لە کانگەدا کارمەکرد ئانۆکیس مرد و لە شاری مردووەکان ناشتیان، بەڵام من زۆر حەزەکەم بڕۆم و بزانم لەسەر گۆڕەکەی چی نووسراوە. چونکە بێگومان تاوانکارییەکانی ئەو پیاوە لەسەر گۆڕەکەی نووسراوە، بەڵام لەبەر ئەوەی خوێنەواریم نییە ناتوانم نووسینەکانی سەر گۆڕەکەی بخوێنمەوە. وتم من خوێنەواریم هەیە و ئەتوانم نووسینەکانی سەر گۆڕەکەی ئانۆکیس بخوێنمەوە و ئەگەر حەزت لێیە توانم لەگەڵتدا بێم بۆ شاری مردووەکان و هەرچییەک لەسەر گۆڕەکەی نووسراوە بۆتی ئەگێڕمەوە. پیاوەکە وتی ئومێدەوارم تەرمەکەت هەمیشە بمێنێ و ئەگەر ئەم چاکەیەم لەگەڵدا بکەی خۆشاڵە بم. وتم بە خۆشاڵییەوە ئامادەم لەگەڵتدا بێم بۆ شاری مردووەکان و نووسراوەکەت بۆ بخوێنمەوە بەڵام مەگەر نازانی بەم وەزعە ناهێڵن بچینە شاری مردووەکانەوە؟ پیاوە لووت بڕاوەکە وتی من تێگەشتم کە تۆ ئاگات لە هیچ شتێ نییە چونکە ئەگەر ئاگادار بوویتایە ئەتزانی فیرعەونی نوێ دوای ئازادکردنی بەندەکان بڕیاری داوە لەبەرئەوەی چەند ساڵێکە لە دیداری مردووەکانی خۆیان بێ بەش بوونە مافیان هەیە بچنە ئەو شارە و مردووەکانی خۆیان بەسەر بکەنەوە. من و ئەو بەڕێکەوتین تا گەیشتینە شاری مردووەکان و ئەو پیاوە کە نیشانەی گۆڕەکەی وەرگرتبوو منی بردە سەری و بینیم لەبەردەم گۆڕەکەی هەندێ گۆشتی کوڵاو و میوە و گۆزێک شەراب دانرابوو، پیاوە لوتبڕاوەکە هەندێ شەرابی خواردەوە و بە منیشی دا و داوای کرد نووسینەکەی بۆ بخوێنمەوە و من وام خوێندەوە. من کە ئانۆکیسم، گەنمم تۆو کرد و نەمامم چاند و بەروبوومی زەوی و باخەکەم فراوان بوو، چونکە لە خوایەکان ئەترسام و پێنجیەکی دەرامەتەکەم ئەدایە خوایەکان و ڕووباری نیل یارمەتی دام و بەردەوام ئاوی ئەگەیاندە زەویەکانم و کەس لە کێڵگەکانی مندا برسی نەبوو، هیچ یەکێک لە جیرانەکانی زەویەکانیشم تووشی برسێتی نەئەهاتن، چونکە لەو ساڵانەی بەروبووم باش نەبوو یارمەتی هەموویانم ئەدا و دانەوێڵەم ئەدا پێیان. من فرمێسکی چاوی هەتیوانم ئەسڕیەوە و هەوڵم نەئەدا قەرزەکانم لەو بێوەژنانە بستێنمەوە کە مێردەکانیان لێیان قەرز کردبووم و هەرکاتێ پیاوێک ئەمرد بۆ ئەوەی ئازاری ژن و مناڵەکانی نەدەم داوای قەرزەکەم لێیان نەئەکردەوە و لەبەر ئەمەش لە سەرتاسەری وڵاتدا خەڵکی بە چاکە ناویان ئەهێنام و لە من ڕازی بوون. ئەگەر مانگای یەکێ دیار نەبوایە من مانگایەکی ساغ و قەڵەوم لە جیاتی ئەوەی خۆیان پێ ئەبەخشی و نەمەهێشت ئەندازیاران زەویە کشتوکاڵیەکان بە ناهەق بپێون و زەویەکێکی تر بخەنە سەر ئەوی تر. ئەمەیە کارەکانی من، ئانۆکیس، کە ئەنجامم داوە، بۆ ئەوەی خوایەکان لێم ڕازی بن و لە سەفەرە دوور و درێژەکەی دوای مردن یارمەتیم بدەن. کاتێک کە گەیشتمە کۆتایی خوێندنەوەی ئەم نووسراوە، کابرا لووتبڕاوەکە دەستی بە گریان کرد و من پرسیم بۆچی ئەگری؟ وتی لەبەرئەوەی ئەزانم لە بارەی ئانۆکیسەوە هەڵە بوومە چونکە ئەگەر ئەم پیاوە کابرایەکی چاکەکار نەبووبێ لەسەر گۆڕەکەی وا نەئەنووسرا و ئێستاش هەرچیەک لێرە نووسرابێ ڕاست و دروستە و تا دنیا بمێنێ خەڵک ئەم نووسراوە لەسەر گۆڕەکەی ئەخوێننەوە و لەبەرئەوەی تەرمی پیاو چاکێکە هەرگیز لەناو ناچێت و زیندوو ئەمێنێتەوە بەڵام من دوای مردن نامێنمەوە چونکە لاشەی خراپەکاران ئەخەنە ناو نیلەوە و ئاو ئەیانباتە ناو دەریاوە و ئەبمە خۆراکی گیانەوەرانی دەریا من لەم قسەی پیاوە لوت بڕاوەکە سەرم سوڕما و کاتە تێگەیشتم کە چۆن نەفامی جۆری مرۆڤ هەرگیز لەناو ناچێت و لە هەموو سەردەمێکدا ئەتوانرێ کەڵک لە نەزانی و پڕ و پوچ پەرستی خەڵکی وەربگیردرێ. هەزارەها ساڵە کاهینەکانی میسر بەهۆی نووسینەکانی کتێبی مردووەکان کە خۆیان نووسیویانە و ئەڵێن لەلایەن خوایەکانەوە هاتووە خەڵکیان کردۆتە بەندەی خۆیان و هەموو سوودەکانی میسر هی ئەوانە و بۆ ئەوەی نەهێڵن نەفامی خەڵکی چاک ببێتەوە ئەڵێن هەر وشەیەک لە کتێبی مردووەکان جگە لەوەی لەسەر زەوی نووسراوەتەوە لە ئاسمانیش لە لای خوایەکان هەیە و پارێزراوە و هەرگیز لە ناو ناچێ، هەروەها بۆ ئەوەی باوەڕی خەڵکی بە کتێبی مردووەکان نەگۆڕێ وای دەرەخەن کە هەر نووسراوێک لەبەر ئەوەی نووسراوە ڕاستە و بە شێوەیەک ئەم باوەڕەیان لە مێشکی خەڵکیدا بەهێز کردووە کە پیاوێکی وەک ئەو بوونەوەرە بەدبەختە کە گوێ و لووتی نییە، لەگەڵ ئەوەشدا کە بەهۆی دوژمنایەتی و ویستی خراپی ئانۆکیس کردوویانەتە بەندە و دە ساڵ لە کانگە بووە، کاتێ ئەبینێ لەسەر گۆڕەکەی ئانۆکیس ئەم شتانە نووسراوە، وا ئەزانێ ڕاستە و لە هەڵەدا بووە، کە ئانۆکیسی بە پیاوێکی بێ بەزەیی و ستەمکار لە قەڵەم دابوو. پیاوە گوێبڕاوەکە فرمێسکەکانی سڕیەوە و گۆشت و میوەکەی ئەوێی هێنایە پێشەوە وتی بخۆ سکی خۆت تێر بکە، چونکە ئەمڕۆ کە ڕۆژی ئازادی بەندەکانی کانگەیە و ڕێگەمان پێدەن بێینە ئێرە ئەتوانین لەم خواردنانە بخۆین. دوای ئەوەی بەهۆی خواردنی گۆشت و میوە و شەراب هاتەوە سەر کەیف، ڕووی کردە گۆڕەکەی ئانۆکیس و وتی، هەر وەکوو لەسەر گۆڕەکەت نووسراوە، تۆ پیاوێکی باش بوویت و شیاوە کە هەندێ لە کاسە زێڕینەکان و کاسە زیو و مسیەکانی ناو گۆڕەکەت بدەی بە من و ئەمشەو دێم و لێتی وەرەگرم. من لە ترسا هاوارم کرد، ئەتەوێ چی بکەی؟ ئایا ئەتەوێ ئەمشەو بێیت و دزی لەم ئارامگەیە بکەی؟ مەگەر نازانی هیچ تاوانێ لەوە گوناهتر نییە دزی لە گۆڕی خەڵکی بکەی؟ ئەم تاوانە لەلایەن خوایەکانەوە لێخۆشبوونی نییە. پیاوە لوتبڕاوەکە وتی بۆچی قسەی بەلاشەکەی؟ مەگەر تۆ لەسەر گۆڕەکەی نەتخوێندەوە کە ئانۆکیس چەند پیاوێکی چاکەکار بووە و ئەم پیاوە کە بەپێی فەرمانی خوایەکان هەڵسوکەوتی کردووە هیچ ڕازی نابێ قەرزاری من بێت و ئەگەر زیندوو بوایە خۆی قەرزەکەی منی ئەهێنایەوە چونکە گومانی تێدا نییە ئەو خانوو و زەوی و ماڵ و مناڵی منی کردە هی خۆی و ماڵ و ژن و مناڵەکەمی فرۆشت و کچە بچووکەکەمی وەک کەنیزێ لە خزمەت خۆیدا ڕاگرت، کەواتە ئانۆکیس کە قەرزاری منە بە خۆشحاڵیەوە قەرزەکەی خۆی ئەداتەوە بە من و ئەمشەو بۆ وەرگرتنەوەی داواکاریەکەم دێم و تۆش ئەتوانی لەگەڵ مندا بێیت و بەشێکت بەرکەوێ چونکە ئەو ئەبێت قەرزەکەم بداتەوە و ئەوەی لێی ئەسێنم بۆ من حەڵاڵە و ئەتوانم دوای ئەوەی لێم سەند هەندێ لەو داراییانەم بدەم بە تۆ و خۆت لە ئارامگاکەدا دەری بهێنی. ئازادی بەندەکانی کانگە و ڕێگە پێدانیان بۆ شاری مردووەکان بە تەواوی ڕوخسار و ئارامی شاری مردووەکانی شێواندبوو، ئەو شارەی کە لە جێگای زیندووەکان زیاتر پارێزگاری لێکرا، لەو شەوەدا کەوتە بەر تاڵانکردن. من و بەندەکە پێکەوە چووینە ناو ئارامگەکەی ئانۆکیسەوە و هەرچەندەی توانیمان لەو قاپ و کەلوپەلە زێڕین و مسی و شتە بەنرخەکانی ئارامگاکەمان هەڵگرت. بەندە ئازادکراوەکە ئەیوت ئەوەی من ئەیبەم مافی خۆمە و کارەکەی من دزی نییە. کاتێک کە زێڕ و مسەکانمان ئەگواستەوە بینیم هەموو پاسەوانەکان کە ئەرکیان گرتنی دز و گومان لێکراوەکان بوو وەک بەندەکان دەستیان کردبوو بە تاڵان و کاتێ گەیشتینە وشکانی نیل هێشتا لە شاری مردووەکان دزی و تاڵان بەردەوام بوو. کاتی خۆرهەڵاتن ئێمە گەیشتینە وشکایی کەناری نیل و لەو کاتەدا هەندێ لە مامەڵەچییەکانی سووریا لەو بەر ڕووبارەوە چاوەڕێ بوون کەلوپەلە تاڵانکراوەکان لە دزەکان بکڕنەوە. ئەوەی ئێمە هێنابوومان لەلایەن کڕیارێکی سووریاوە بە 400 دین کڕدرایەوە. لەم زێڕە 200 دین بەر من کەوت و ئەوەی مابوو بەر بەندە لووتبڕاوەکە کەوت و وتی، بۆ بەدەستهێنانی زێڕ و پارە ڕێگایەکی ئاسانمان پەیدا کرد، چونکە ئەگەر 50 ساڵ لەم دارە ڕایانەی کەناری نیل حەماڵیمان بکردایە نەمانەتوانی ئەم هەموو زێڕە بەدەست بهێنین. دوای ئەوەی زێڕەکانمان بەش کرد لە یەکتر جیا بووینەوە و ئەو بەرەو لایەک چوو منیش بەرەو لایەکی تر ڕۆیشتم. بۆ ئەوەی بۆنەکەی لەشم نەهێڵم هەندێ کافوور و بیخەکم کڕی و لە کەناری نیل خۆم پێشۆری و بە تەواوی بۆنی خانەی مەرگم لێ ڕۆیشت و ئیتر خەڵکی خۆیان لێ دوور نەئەخستمەوە. دوایی کراسێکم پێ کڕی و چوومە خواردنگەیەک نان بخۆم. کاتێ کە خەریکی خواردن بووم گوێم لە دەنگە دەنگی شاری مردووەکان بوو، سەیرم کرد نەفیڕ لێدەن و گالیسکە جەنگیەکان کەوتنە ڕێ، لەوانەی ئاگادارتر بوون پرسیم دەنگ و باس چییە؟ وتیان ڕمدارەکانی تایبەت کە پاسەوانی فیرعەونن پێیان سپێردراوە کە بەندە ئازادکراوەکان سەرکوت بکەن کە لەوە زیاتر شاری مردووەکان تاڵان نەکەن. ئەو ڕۆژە پێش ئەوەی خۆر ئاوا بێ زیاتر لە سەد کەس لە بەندە ئازادکراوەکان کە پێشتر لە کانگە کاریان ئەکرد سەرەوخوار لە دیوارەکانی شاری گبس هەڵواسران و مردن و لە دوای ئەوە ئاژاوە و تاڵانی شاری مردووەکان دامرکایەوە. ئەو شەوە لە خانوویەکی گشتیدا مامەوە و مەبەستم ئەوە بوو کە خۆم سەرگەرم بکەم بەڵام لەو ماتەم خانەیەدا تەنیا خەمەکانم زیادی ئەکرد. دوای هاتنە دەرەوەم لە خانە گشتیەکەدا چوومە میوانخانەیەک و نووستم و بەیانی ڕۆژی دواتر بەرەو خانووەکەی پێشووی خۆم کەوتمە ڕێ کە قەرزەکەی کاپتا بدەمەوە و سوپاسی بکەم چونکە ئەگەر ئەو پاشەکەوتە کەمەکەی خۆی نەئەدا پێم نەمەتوانی تەرمی دایک و باوکم ببەمە خانەی مەرگ. کاپتا کاتێ کە منی بینی کەوتە گریان و وتی گەورەم وام زانی مردوویتە چونکە لە دڵی خۆمدا ئەموت ئەگەر زیندوو بوایە ئەهات بۆ ئەوەی دیسانەوە پارە و مسم لێ بسێنێ لەبەرئەوەی تۆ جارێ پارە و مست لێ سەندووم و ئەو کەسەی جارێک کانزا بداتە یەکێک ئەبێ هەتا ماوە هەر پارەی بداتێ. من ئەگەرچی وامەزانی مردوویتە بەڵام دووربین بووم و بۆ یارمەتی تۆ لە گەورە نوێیەکەم و دایکی کە خوایەکان لاشەکەی پەرش و بڵاو بکەن دزیم ئەکرد و دایکی ئەو بەردەوام دارکاری ئەکردم و بەم زووانە هەڕەشەی ئەوەی لێکردم. کە ئەم فرۆشێ و لەبەر ئەوەی ئێستا تۆ هاتووی وا باشە کە بەیەکەوە خۆمان لێرە قوتار بکەین و بڕۆینە جێگایەک کە لەم تیمساحە بەدوور بین. من لە وەڵامدانەوەی دوودڵ بووم و ئەو وتیەوە، گەورەم ئەگەر بۆ خەرجی ژیانت تەنگاوی من هەندێ پارەم هەیە و ئەتوانین سەرفی بکەین و کاتێ کە پارەکە تەواو بوو من کارەکەم و ناهێڵم تۆ برسی بی بەمەرجێ تۆ لە دەست ئەم ژنە کە وەک تیمساحە و کوڕە گەوجەکەی ڕزگارم بکەی. وتم کاپتا من ئەمڕۆ بۆ ئەوە هاتوومەتە ئێرە کە قەرزەکەت بدەمەوە چونکە ئەزانم ئەوەی تۆ دات بە من سەرجەمی پاشەکەوتی چەند ساڵی تۆ بوو. دوایی هەندێ پارەی زۆر لەوەی خۆی زیاترم پێدا لە بری قەرزەکەی و ئەو لە خۆشیا کەوتە سەماکردنم و دوایی تێگەیشت کە هەڵپەڕکێ بۆ یەکێکی وەک ئەو بەساڵاچوو جوان نییە و وەستایە وتی، گەورەی من دوای ئەوەی کانزاکانم دا بە تۆ دەستم کرد بە گریان چونکە وامەزانی جارێکی تر چاوم پێیان ناکەوێتەوە، بەڵام گلەیی لە من مەکە لەبەرئەوەی کەسێک کە هەموو تەمەنی بەندە بووبێ دڵێکی بەهێزی نییە و ناتوانێ کانزاکانی خۆی بداتە یەکێکی تر و ئاسوودەبێ ئەگەرچی ئەو کەسە پێشتر گەورەی بووبێ. وتم کاپتا جگە لەوەی قەرزەکەتم دایەوە لە جیاتی ئەو چاکەی لەگەڵ منت کرد ئەمەوێت تۆ لە خاوەنەکەت بکڕمەوە و ئازادت بکەم. کاپتا وتی تۆ گەر من بکڕیتەوە و ئازادم بکەی من هیچ جێگایەکم نییە بۆی بچم و کەسێک کە هەموو تەمەنی بەندە بووبێ ناتوانێ بە ئازادی بژی. من بەندەیەکی یەک چاوم کە ئەبێ بەردەوام گەورەم هەبێت و بە بێ خاوەن لە مەڕێکی یەک چاوی بێ شوان ئەچم. من ئامۆژگاری دەکەم کە کانزاکانت بۆ کڕینی من بە خۆڕایی بە فیڕۆ مەدە، چونکە من هی تۆم و ئەتوانی من لەگەڵ خۆتدا ببەی. دوایی تاکە چاوەکەی. لێداگرتم و وتی، گەورە بەخشندەکەم، من چونکە دووربین بووم، هەموو ڕۆژێ لەبارەی بەڕێکەوتنی کەشتییەکان لێرە زانیاریم بەدەست هێنا و ئەزانم لەم کاتەدا کەشتییەک لێرەوە بەرەو ئەزمیر ئەڕوات و ئێمە ئەتوانین سواری ئەم کەشتییە ببین و خۆمان بگەیەنینە ئەزمیر و تاکە گرفتێک کە ئەمێنێتەوە ئەوەیە کە بەر لە ڕۆیشتنمان ئەبێ دیارییەک بە خوایەکان بدەین بۆ ئەوەی بە ساغی بگەینە شوێنی مەبەست و من دوای ئەوەی باوەڕم بە ئامۆن نەما، هێشتا خوایەکی ترم نەدۆزیوەتەوە کە دیاری بدەمێ و لە خەڵکیشمە پرسی ئایا ئەکرێ ڕێنماییم بکەن و خوایەکم نیشان بدەن کە بتوانم بیپەرستم و دیاری بدەمێ؟ ئەوان وتیان خوای فیرعەون بپەرستە کە ناوی ئاتوونە، پرسیم ئەم خوایە، ئاتوون، بە چی ئەژێت و خواوەند یەکە؟ وتیان خوای ئاتون بەهۆی ڕاستیەوە ئەژیەت و خواوەندیەکە. من تێگەشتم کە ئەم خوایە بە کەڵکی من نایە چونکە خوایە کە بیەوێ بە ڕاستەقینە، حەقیقەت، بژیەت و خوایەتی بکا بێگومان خوایەکی سادە و بێ ئاگایە ئەگەر نا ئەیزانی کە ڕاستی شتێکە کە هەرگیز جێبەجێ نابێ ئێستا گەورەم تۆ توانی پێم بڵێی چ خوایەک بپەرستم من گۆیەکەی خۆم کە لە بەردەم ئارامگەی فیرعەون و لە کاتی ناشتنی بەخێوکەرەکانم دۆزیبوومەوە، دام پێی وتم، ئەم خوایە بپەرستە. کاپتا وتی ئەمە چییە؟ وتم فیرعەون باوەڕی بەم خوایە بوو، وای هەست دەکرد کە مایەی بەختەوەرییە و منیش لەو ڕۆژەی دەستم کەوتووە، هەست دەکەم بەرەو بەختەوەری ئەچم، چونکە بوومەتە خاوەن زێڕ و ئەگەر تۆش ئەم گۆیە لە لای خۆت ڕابگری لەوانەیە بەختەوەری ڕووت تێ بکات و منیش لەو بەختیاریەت کەڵک وەربگرم. کەواتە ئێستا کە ئەم گۆیەت هەیە خۆت بگۆڕە و کراسێ وەک دانیشتوانی سوریا لەبەر بکە کە بەو کەشتیەی ئەڵێی ئامادەی بەڕێکەوتنە بڕۆین و من وا بیرەکەمەوە کە قسەت ڕاستە کە ئەڵێی نابێ پارەکەت بە کڕینی من بەفیڕۆ بدەی چونکە لێرەوە تا ئەزمیر خەرجیمان ئەوێت و دوای گەیشتنمان بۆ ئەو شارە ئەبێ هەندێ کانزامان هەبێ کە خەرجی بکەین تاکو من دەست بە پزیشکی ئەکەم ئەبێ پێت بڵێم منیش بە پەلەم کە هەرچی زووتر لەم شارە بڕۆم چونکە کاتێ لە کۆڵانەکانی تەبەس هەنگاو ئەنێم وا هەست دەکەم هەر کەسێ ئەمبینێ جنێوم پێدات و دوای ئەوەی لەم شارە ڕۆشتم هەرگیز ناگەڕێمەوە. کاپتا وتی، گەورەم هیچ کات لەبارەی داهاتوو بڕیاری یەکجاری مەدە چونکە تۆ نازانی کە لە ئایندەدا چی ئەبێ و چی ڕووئەدات و لەبەر ئەوە لەمڕۆ بڕیاری نەگەڕانەوە بۆ تەبەز مەدە چونکە لەوەیە ڕۆژێ بێت گەڕانەوەت قازانجی فراوانی تێدا بێ سەرەڕای ئەوەش هەر کەسێ بە ئاوی نیل تینوێتی خۆی بشکێنێ ناتوانێ بەردەوام لە ئاوەکانی تر خۆی تێر ئاو بکات و نیل بەرەو خۆی ڕایەکێشێتەوە. من نازانم تۆ لێرە تووشی چ کردەوەیەک بوویتە کە بەم شێوەیە تەبەست لەبەر چاو کەوتووە، بەڵام بڕیاری لێرە ڕۆشتنەکەت بە شتێکی ژیرانە دائەنێم. سینۆهە من دڵنیا دەکەم. کە ئەم کردەوەیەت هەرچییەک بێ فەرامۆشیەکەی، چونکە گەنجەکان دوای چەندین ساڵ ڕووداوەکانی ڕابردوو لەبیرەکەن و کەسانی پیریش ئەگەر وەک گەنجەکان تەمەنی درێژیان هەبوایە ڕووداوەکانی ڕابردوویان لەبیرەکردەوە، بەڵام چونکە تەمەنیان درێژ نابێ مەجالی بەیاد سپاردنی ڕووداوەکانی ڕابردوویان دەست ناکەوێ. هەر کردەوەیەک کە لە مرۆڤ ڕوو بدا وەک بەردێک وایە کە فرێی بدەنە ناو دەریاوە، ئەم بەردە دوای ئەوەی کەوتە دەریاوە دەنگێکی گەورە دروست دەکات و ئاوەکە ئەشڵەقێنێ و مرۆڤ وا بیرەکاتەوە کە هەرگیز ئاسەواری ئەو پەشۆکان و شڵەقاندنە لەناو ناچێ، بەڵام دوای چەند ساتێک ئاوەکە ئارام ئەبێتەوە بە شێوەیەک کە مرۆڤ بە خۆی ئەڵێ بە هیچ شێوەیەک ئەم ئاوە بەردی تێ نەکەوتووە، ئەگەرنا ئەوها هێمن نەئەبوو. تۆش دوای چەند ساڵ بە تەواوەتی ئەم ڕووداوەی کە لەم شارە بەسەرتدا هاتووە لەبیرەکەی و بە دەوڵەمەندی و دەسەڵاتەوە ئەگەڕێیتەوە تەبەس و ئەگەر تا ئەو کاتە ناوی من لە لیستی بەندە هەڵاتووەکان بوو تۆ ئەتوانی پارێزگاریم لێ بکەیت و نەهێڵی ئازارم بدەن. وتم هەر کاتێ دەسەڵات و دەوڵەمەندیم هەبێ ئامادەم کە پشتگیریت لێ بکەم، بەڵام من بۆ ئەوە لێرە ئەڕۆم کە هیچ کات نەگەڕێمەوە. لەم کاتەدا دایکی گەورەکەی کاپتا بانگی کرد و ئەویش پێش ئەوەی بڕوا پێی وتم، لە پێچی کۆڵانەکەدا چاوەڕێم بکە کەمێکی تر دێم. من لە بەرامبەر قاپیەکە دوورکەوتمەوە و لە پێچی کۆڵانەکەدا لە چاوەڕوانی ئەودا وەستام. ئەوەندەی پێنەچوو کاپتا هات و سەبەتەیەکی بەدەستەوە بوو. کڵاوێکی گەورەی بارانی لەبان سەری دانابوو. بینیم لە دەستەکەی تری چەند حەڵقە مسێکی پێ بوو، نیشانی منی دا وتی ئەم ژنە کە دایکی هەموو تیمساحەکانە، من بۆ شتکڕین ئەنێرێتە بازاڕ، بەڵام من هیچی بۆ ناکڕم، چونکە کەلوپەلی تایبەتی و پێویستی خۆم کە بۆم هەڵەگیردرێ هێناومە و کردوومەتە ئەم سەبەتەیەوە کە لێرە بڕۆین و ئەم حەڵقە مسانە سەرمایەکەمان بۆ دابینکردنی خەرجی سەفەر زیادەکا. سەیرم کرد لە سەبەتەکەیدا کراسێک و قژێکی دەستکردیشی پێ بوو، کە لە خانووەکە دوور کەوتینەوە و گەیشتینە کەناری نیل، جلەکانی گۆڕی و قژەکەی کردە سەری، منیش دارێکی تاشراوم بۆ کڕی، چونکە بینیبووم خزمەتکاری پیاوە بەرزەکان دار بەدەستەوە گرن، دوایی لە دارەڕای کەشتییەکانی سوریا نزیک بووینەوە و سەیرم کرد کەشتییەک ئامادەیە و خەریکە بەڕێ ئەکەوێ، کەشتیوانەکە خەڵکی سوریا بوو. کاتێ زانی من پزیشکم و ئەچمە ئەزمیر بە خۆشحاڵیەوە من و کاپتای وەرگرت، لەبەرئەوەی لە کەشتیەکەیدا هەندێ لە مەلەوانەکان نەخۆش بوون و بە ئومێد بوو من لە ڕێگا چارەسەریان بکەم، دەرکەوت کە گۆیەکەی باسمان کرد بەختەوەری بۆ هێنابووین، چونکە کارەکانمان ئاسان بوو ئەمانتوانی بە ئاسانی سەفەر بکەین و کاپتا کە کاریگەرێتی گۆیەکەی بینی وەک خوایەکی ڕاستەقینە کەوتە پەرستن. کەشتیەکە کەوتە ڕێ و ئێمە ماوەی 24 ڕۆژ بەسەر ئاوی نیلەوە ڕۆشتین تا گەیشتینە دەریا. لەم 24 ڕۆژەدا بە بەردەم شار و پەرستگە و کێڵگە و مێگەلی زۆردا تێپەڕین، بەڵام من لە بینینی دیمەنی ئەو دەوڵەمەندیانەی میسر چێژم وەرنەئەگرت، چونکە بە پەلە بووم هەرچی زووتر لەو وڵاتە بڕۆم و خۆم بگەیەنمە جێگایەک کە لەوێ نەمناسنەوە. کاتێ لە نیل چووینە دەرەوە و کەشتی کەوتە دەریاوە ئیتر کاپتان نەیەتوانی وشکاوییەکانی نیل ببینێ و پەرێشان بوو بە منی وت ئایا باشتر نییە لە کەشتی دابەزین و بە وشکاییدا بڕۆین بۆ ئەزمیر؟ وتم ڕێگای وشکانی چەتەی لێیە و هەرچییەکمان هەبێ لێمانی ئەستێنن و لەوەیە بمانکوژن. مەلەوانەکانی کەشتیەکە کاتێ دەریایان بینی وە خووی پێشوویان دەم و چاوی خۆیان بە بەردی تیژ ڕنیەوە تاوەکو خوایەکان بکەنە دۆستی خۆیان و بە سەلامەتی بگەنە جێی مەبەست. ڕێبوارەکانی کەشتیەکە کە زیاتر خەڵکی سووریا بوون بە دیتنی ئەم دیمەنە کەوتنە مەترسی و میسریەکانیش کە لەو کەشتیەدا بوون ترسان. میسریەکان لە خوای خۆیان ئامون داوای یارمەتیان ئەکرد و سریانیەکان هاواریان بۆ بەعل ئەکرد و کاپتاش خوایەکەی خۆی دەرهێنابوو لە بەردەمیدا ئەگریا و بۆ ئەوەی دەریا بکاتە دۆستی خۆی حەڵقەیەکی مسی خستە ئاوەکەوە بەڵام دوایی بۆ لەدەستچوونی مسەکەی زۆر دڵگران بوو. ئەم ڕووداوانە ماوەیەکی خایان تاوەکو سەوڵ لێدەرەکان کە تا ئەو کاتە لە نیل و لە دەریادا سەوڵیان لێدا دەستیان هەڵگرت و مەلەوانەکانی کەشتی بۆ بەردەوامی بەرەو پێشچوونی کەشتەکە چارۆکەکانیان هەڵکرد لەو کاتەدا هەموو شتێ ئارام بوو ئیتر مەلەوانەکان دەموچاوی خۆیان بریندار نەئەکرد و ڕێبوارەکانی دەریا بانگی خوایەکانیان نەئەکرد. دوای ئەوەی چارۆکەکان هەڵکران کەشتیەکە خێراتر بوو، گرفتاری جوڵەی شەپۆلەکانی دەریا بوو. کاپتا کاتێ کە بینی کەشتیەکە بەو شێوەیە تەکانی ئەدا ترسا و یەکێ لە گوریسەکانی کەشتیەکەی بە قایم گرت و دوای چەند ساتێ بە ناڵەوە بە منی وت. بە شێوەیەک گەدەم بەرزەبێتەوە کە خەریکە لە دەمەوە دێتە دەرێ و بێگومان ئەمرم. کاپتا وایەزانی ئەمرێ و بە منی وت گەورەم لە تۆ دڵڕەنجاو نیم، چونکە تۆ منت بۆ ئێرە نەهێناوە، بەڵکو خۆم بووم کە بە تۆم وت ئەبێ لە تەبەس دەربچین و بڕۆینە شارێکی تر. کاتێ کە مردم لاشەکەم فڕێ دەرە ناو دەریاوە، چونکە ئاوی دەریا شۆرە و وەک حەوزەکانی خانەی مەرگ وایە و ناهێڵێت لەشم پەرت و بڵاو بێ. مەلەوانەکانی کەشتیەکە کە لە زمانی میسری تێگەشتن کاتێ ئەم قسانەیان گوێ لێ بوو کەوتنە پێکەنین و پێیان وت، ئەی کابرای یەک چاو، لەم دەریایەدا گیانەوەری وەها هەیە کە ددانەکانی لە ددانی تیمساح گەورەتر و تیژترە و پێش ئەوەی لاشەکەت بگاتە بنی دەریاوە کەرت کەرتت دەکەن و قوتت دەدەن. کاپتا کە تێگەیشت تەرمەکەی لە ئاوە سوێرەکەی دەریادا نامێنێتەوە و ئەبێتە خۆراکی گیانەوەران، دوای بیستنی قسەکەیان دەستی بە گریان کرد. دوای پاش کەمێکی تر کەوتە ڕشانەوە و لە دوای ئەو ڕێبوارانی کەشتیەکە چ میسری و چ سریانی هەموویان گرفتاری ڕشانەوە بوون و هەرچیەک لە گەدەیان دابوو هاتە دەرەوە و ڕەنگیان ڕەش هەڵات و دوایی سەوز هەڵگەڕا. من بە بینینی نەخۆشییە بە کۆمەڵەکەیان سەرم سوڕما، چونکە لە خانی ژیان مامۆستاکانمان ئەم نەخۆشییان بە ئێمە نەوتبوو، نەمەزانی ئەو نەخۆشییە چییە و نەخۆشییە هەمەگیرەکان کە لە ناکاودا کۆمەڵێ زۆر تووشیە بوون ناسراو بوون و هەموو پزیشکەکانی دەرچووی خانی ژیان لێی بە ئاگا بوون. هەزارەها ساڵ بوو کە ئەم نەخۆشیانە ناسراو بوون و دەرمانیشی هەبوو، نیشانەکانی ئەو نەخۆشیانە دیار بوون و ئەناسرانەوە، بەڵام ئەم نەخۆشیە لە هیچ یەک لەو نەخۆشیانە نەئەچوو، من وام هەست کرد کە ئەگەر هەموو پزیشکەکانی پاشایەتی کۆببنەوە ناتوانن ئەو نەخۆشیە هەمەگیرە بناسنەوە کە لە ناکاو هەموو گەشتیارانی گرتەوە. ئەو نەخۆشیە نە پەتای سکچوون و ڕشانەوە بوو، نە تاعوون و نە ئاوڵە. چونکە هەر یەکە لەم سێ نەخۆشیە نەخۆشەکە تای لێدێ بەڵام ئەو کەسانەی ئەڕشانەوە تاو ژانە سەریشیان نەبوو من بۆنی دەمیانم کرد کە بزانم ئایا وەک نەخۆشی پەتا دەمیان بۆنی ناخۆشی لێدێ بەڵام هیچ بۆنێک لە دەمیان نەئەهات و نەرماوی ڕانیانم پشکنی کە بزانم ئایا وەک نەخۆشی تاعون لە تەک ڕانیانەوە غودەیەک هاتۆتە دەرێ بەڵام غودەشم نەدی و لەسەر ڕووی لەشیانیش تلۆقی تایبەت بە ئاوڵە بەدی ناکرا و تەنانەت لەناو هەموو ئەوانەی ئەڕشانەوە یەکێکیان نێوچەوانی گەرم نەبوو. پێم سەیر بوو کە ئەمە چ نەخۆشییەکە کە نیشانەکانی لە هیچ کام لە کتێبە کۆنەکاندا نەنووسرابوو. بە ترسەوە چوومە لای کەشتیوانەکە وتم، لە کەشتیەکەتدا نەخۆشییەکی ترسناک پەیدا بوو کە تا ئەمڕۆ نموونەی نەبووە. چونکە من کە پزیشکێکی میسری و دەرچووی خانەی ژیانم لەم نەخۆشیە بێ ئاگام و پێ دەڵێم کە بە زووترین کات بەرە وشکانی بڕۆ بۆ ئەوەی نەخۆشەکان بگەیەنینە وشکانی. کەشتیوانەکە وتی مەگەر تۆ تا ئێستا لە دەریادا سەفەرت نەکردووە؟ من وتم نا. وتی ئەم نەخۆشیە کە پزیشکێکی میسری وەکو تۆ لێی بێ ئاگایە بیماری دەریایە و هۆی دروست بوونی ئەم نەخۆشیە زۆرخۆریە و لەم کەشتیەدا ئەو ڕێبوارانەی کە حەزیان لێبێ لەسەر خەرجی نووسینگەی سریانی کە خاوەنی ئەم کەشتیە خواردنە خۆن و خەرجی خواردنەکەیان لەگەڵ کرێی سواربوونی کەشتیەکەی پێکەوە داوە بەڵام تۆ سینۆهە کاتێ هاتیە کەشتیەکەوە وتت لەسەر حسابی خۆم خواردنە خۆم و هەر لەبەر ئەوەش لە خواردنی زۆر خۆت پاراستووە و ئێستا کە هەموو نەخۆشن تۆ ساغی بەڵام ئەمانە کە ئەزانن خواردنەکەیان لەسەر حسابی نووسینگەکەیە تا بتوانن سکی خۆیان پڕ لە خواردنەکەن تا گوایە هەڵنەخەڵەتابن. تا کاتێ کە بەسەر نیلەوە بووین زۆر خواردنیان زیانی نەبوو چونکە نیل ڕووبارە و شەپۆلی نیە بەڵام ئێستا کە هاتووینەتە دەریاوە ئەمانە دوای هەر ژەمێ خواردنی زۆر تووشی ئەم نەخۆشیە ئەبنەوە و ئەوەی کردویانەتە گەدەیانەوە بەهۆی ڕشانەوە دێتە دەرەوە کە هۆیەکەی تەکانەکانی کەشتیەکەیە کە ئەویش بەهۆی شەپۆلەکانی دەریاوەیە. وتم بۆچی لەم هەوا ناخۆشە تۆفانیەدا کەشتی لێخوری کە ڕێبواران تووشی ئەم نەخۆشیە بن؟ وتی ئەم هەوایە تۆفاناوی نییە بەڵکو باشترین هەوایە بۆ کەشتیوانی چونکە تا با هەڵنەکا ناتوانی کەڵک لە چارۆگەکان وەربگری. دوای وتی سینۆهە ئەگەرچی تۆ پزیشکێکی میسری بەڵام ئەم زانستە لە من فێربە کە چارەسەری نەخۆشی دەریا تەنیا کەم خواردنە و ئەگەر ڕێبوارانی کەشتی خواردن کەم بخۆن دووچاری ئەم نەخۆشیە نابن. وتم ئایا ئەمانەی نەخۆش ئەکەون ئەمرن؟ کەشتیوانەکە وتی کاتێ گەیشتینە وشکانی و ئەمانە دابەزین لە هەموو ئەو کەسانی لە وشکانیدان ساخترە بن. چونکە قورسایی گەدەیان بەهۆی ڕشانەوەی یەک لە دوای یەکەکانەوە نامێنێ و نەخۆشی دەریا بەس ئەو کاتانە هەیە کە کەشتی لەسەر دەریا ئەڕوات و کە گەیشتە وشکانی نامێنێ. لەم قسانەدا بووین کە شەو داهات لە کاتێکدا کە لە هیچ لایەکە وشکانی دیار نەبوو بە کەشتیوانەکەم وت لەم شەوە تاریکەدا چۆن ڕێگاکەت ون ناکەیت و لە جیاتیەوەی بۆ ئەزمیر بچی بۆ سەرزەمینی مرۆڤ خۆرەکان ناچی؟ وتی من یارمەتی لە خوایەکان وەرەگرم و ڕێگا ون ناکەم تا کاتێک کە ڕۆژە خوای خۆر یارمەتیم ئەدات و کاتی شەو خوای مانگ و خوای ئەستێرەکان یارمەتیم ئەدەن و ناهێڵن بەرەو شوێنی زەلام خۆرەکان بڕۆم. پاشان کەشتیوانەکەم بەجێهێشت و چوومە گۆشەیەکەوە کە بنوم. بەڵام تا بەیانی بەهۆی ڕۆشتنی کەشتیەکە و دەنگی چارەوگەکان و شەپۆلەکانی دەریا خەوم لێ نەکەوت. ڕۆژی دوایی هەندێ خواردنم بۆ کاپتا برد و ئەو نەیخوارد و ئەوسا دڵنیا بووم کە ئەمرێ، چونکە هەرگیز ڕووی نەدابوو کە کاپتا هۆ و دەرفەتێکی بۆ خواردن دەست بکەوتایە و کەڵکی لێ وەرنەگرتبێ. حەوت شەو و حەوت ڕۆژ ئێمە لە دەریادا بووین و لە ڕۆژی هەشتەم ئەزمیر دەرکەوت. کاتێ گەیشتینە ناو بەندەرەکە، چارۆگەکانیان هێنایە خوارەوە و مەلەوانەکانی کەشتیەکە سەوڵیان بەدەستەوە گرت کە کەشتیەکە بگەیەننە پەراوێز و من بەسەر سوڕمانەوە سەیرم کرد بەندەکەم و هەموو ڕێبواران کە بێ هێز بوون هەر ئەوەندە کەشتیەکە گەشتە بەندەر هەڵسان و بەڕێکەوتن و هەموویان ئەیانوت برسیمانە و داوای خواردنیانە کرد. من هیچ کاتێ نەمبینی بوو کە کۆمەڵێ نەخۆش کە واتەزانی ئەمرن لەناکاو بەو شێوەیە ساغ ببنەوە و بکەونە ڕێ و قسە بکەن و پێ بکەنن. ئەوسا کە زانیم کە زانست کۆتایی نییە و مرۆڤ هەرچەندە شت فێر بێ هێشتا داماوە و پێویستی بە فێربوونی ترە. چونکە ئەگەرچی ئێمەی پزیشکی میسری باشترین پزیشکەکانی جیهانین، بەڵام هێشتا بەقەدەر کەشتیوانێکی نەخوێندەوار زانیاریمان نییە و هاوکارەکانی من لە تەبەس لە بوونی نەخۆشیەکی ئەوتۆ کە لە ناکاودا چارەسەرەبێ بێ ئاگا بوون. سوریا بە وڵاتی سوور ناسراوە و میسر بە وڵاتی ڕەش بەهۆی ڕەنگی خاکەکەیان و هەروەکو ڕەنگی خاکیان جیاوازە هەموو شتێکی سریانیەکان لەگەڵ میسریەکان جیاوازە. میسر وڵاتێکی تەختە و چیای نییە، بەڵام سووریا وڵاتێکی شاخاوییە و لە نێوان دوو چیادا دەشتێک هەیە و لە هەر دەشتێک لەو دەشتانە گەلێک ژیان بەسەرەبەن و پاشایەکیان هەیە و هەموو ئەم پاشایانە سەرانەیان ئەدایە فیرعەون. لە کەنارەکانی سووریا خەڵکی بەهۆی ماسیگرتن و دەریاوانی ئەژیان و لەناو زەویەکان هۆی ژیان کشتوکاڵ و ڕێگری بوو، لەشکرەکەی فیرعەون هەرگیز نەیتوانی بوو ڕێگرەکانی سووریا سەرکوت و بنبڕ بکا. لە میسر خەڵکی زیاتر ڕووت بوون، بەڵام لە سووریا خەڵکی سەرتاپا پۆشتە بوون و جلوبەرگی خۆیان لە خوری ئەچنی. بەڵام هەمان خەڵکی کە سەرتاپا پۆشرابوون، کاتێک کە ئەیانویست پێویستیە سروشتیەکانی خۆیان جێبەجێ بکەن، بەبێ ئەوەی بڕۆنە جێگایەکی تایبەت و ئەم کارەیان لەوێ بکردایە، لە هەموو جێگایەکدا بێ ڕەچاوکردنی دید و بینینی خەڵکی کارەکەیان ئەکرد و گوێیان نەئەدایە. پیاوەکانی سوریا ڕیش و قژی درێژیان هەیە و هەر شارێ لە وڵاتەکەیان خوایەکی تایبەتی هەبوو، مرۆڤیان بۆ خوایەکان قوربانی ئەکرد. هەندێ لە کردەوەکان کە لە میسردا ناشیرینە، لە سوریا ڕێگەی پێدراوە و لەوانە دۆستایەتی و هەڵسوکەوتی ژن و پیاو و لە هەندێ لە جەژنەکان پیاوەکان و ژنەکان بە شێوەیەکی ئاشکرا تێکەڵی یەکترەکەن. هەر جارێ فیرعەون کاربەدەستێکی ئەنارد کە لە پاشاکانی سوریا سەرانە وەربگرێ، ئەو کاربەدەستە ئەم فەرماندەی بە دوورخستنەوە زانی، چونکە میسرەکان جگە لە کەمێکیان ئەوانی تر نەیانەتوانی لەگەڵ وەزعی ژیانی دانیشتوانی سوریا بسازێن، لەگەڵ ئەوەشدا لە ئەزمیر پەرستگایەکی لێبوو بە ناوی ئامون و میسریەکانی دانیشتووی ئەو شارە دیاریان بۆ ئەم پەرستگەیە برد. ماوەی دوو ساڵ من لە ئەزمیر مامەوە و لەم ماوەیەدا زمان و خەتی بابلی فێر بووم، چونکە پێیان وتم یەکێ کە زمان و نووسینی بابلی بزانێ ئەتوانێ بۆ هەموو وڵاتە بەناوبانگەکانی دنیا سەفەر بکات و لە هەموو شوێنێ لەگەڵ خەڵکی خوێنەوار قسە بکا. خەتی بابلیان لەسەر لەوحەی خاکی کە لە شێوەی هەویرە ئەنووسی. پاشان لەوحەکان کە بە پەیکان کە شتێکی نوکتیژە لەسەری نووسرابوو ئەیانکردە ئاگرەوە و وەک خشت ڕەق بوو. من لە پێشا پێم سەیر بوو بۆچی خەتی بابلیان و وەک خەتی میسری لەسەر پاپیرۆس نەئەنووسی، بەڵام دوایی تێگەشتم کە کاغەز لەناوەچێ، بەڵام لەوحەی لە کوورە گەرم کراو ئەمایەوە و ئەمە نیشانیەدا کە پاشاکان و دەسەڵاتداران بە چ خێراییەک پەیمان و بەڵێنەکانیان فەرامۆشەکەن. یەکێک لەو شتانەی لە سوریا هەیە و لە میسر نیە ئەوەیە کە لە سوریا پزیشک ئەبێ بچێ بۆ ماڵی نەخۆش و هەرگیز نەخۆش نانێرێ بە شوێن پزیشکدا، کاتێ پزیشک ئەچێتە ماڵی نەخۆش وا تێگەن کە خوایەکان ئەویان ناردووە و دەستهەقی پزیشکەکە پێش چارەسەرکردن ئەدەن و ئەم بابەتە بە قازانجی پزیشکە چونکە نەخۆش کاتێک کە چارەسەرکرا کرێ پزیشکەکە لەبیرەکا. هەریەکە لە دەوڵەمەندەکانی سوریا پزیشکی تایبەت بە خۆیان هەبوو تا کاتێک کە ساغ بن دیاری ئەدەنێ بەڵام دوای ئەوەی نەخۆش کەوتن دیاریەکەی کە ئەبێ بیدەنێ نامێنێ تا ئەو کاتەی دووبارە چاکەبێتەوە بەندەکەی من لەو ڕۆژەی کە هاتینە ناو ئەزمیرەوە منی ناچار کرد هەندێ لە هەقدەستەکەم بدەم بەو کەسانەی بۆ شوێنە جیاجیاکانی شار ئەڕۆن بۆ ئەوەی بلیمەتی من لە پزیشکیدا بە خەڵکی ڕابگەێنن. کاپتە ئەیوت ئەگەر لەم شارەدا ناوبانگت هەبێ مەجبور نابی بۆ چارەسەری نەخۆشەکان بچی بۆ ماڵیان بەڵکو ئەوان خۆیان دێن بۆ لای تۆ. هەرچەندە من ئەموت لە سوریا نەخۆش ناچێتە ماڵی پزیشک بەڵکو پزیشک ئەبێ بچێتە لایان، نەیە سەلماند و ئەیوت لە سەرەتادا وایە، بەڵام پاش ئەوەی خەڵکی لەسەری ڕاهاتن ئیتر ئەوان دێن بۆ لای تۆ، لەبەر ئەوەی خەڵکی نەزانن و بە زووی ملکەچی مۆدێلی ڕۆژە بن، بە تایبەتی ئەگەر ئەو مۆدێلە لە وڵاتێکی بیانەوە هاتبێ، ئەوان هەر ئەوەندە بزانن کە ڕۆیشتن بۆ ماڵی پزیشک بووەتە مۆدێلی ڕۆژ، ئیتر واز لە ڕاهاتنەکەی پێشویان ئەهێنن و شێوەی باوی میسری ئەگرنە بەر. یەکێکی تر لە کارەکانی کاپتا کە بە منی کرد ئەوە بوو کە لە کۆڵان و شەقامەکان بچمە لای پزیشکە سووریەکان، چونکە ئەو پزیشکانە کە ناچار بوون بچن بۆ ماڵی نەخۆشەکانیان هەمیشە لە کۆڵان و شەقامەکاندا ئەبینران و پێیان بڵێم من پزیشکی ناسراوی میسریم کە خوێندنم لە خانەی ژیان تەواو کردووە و لە هەموو دنیادا ناوبانگم هەیە و ئەوەندە زانستم هەیە کە ئەگەر خوایەکان بهێڵن مردوو زیندووەکەمە و کوێر بیناکەم بەڵام زانست لە هەموو جێگایەک وەک یەک نییە و نەخۆشیەکان لە هەر وڵاتێ جۆرێکی تایبەتیان هەیە بۆیە هاتوومەتە شاری ئێوە کە نەخۆشیەکانی ئەم شارە بناسم و چارەسەریان بۆ بدۆزمەوە و لە زانستی ئێوە ئاگادار بم. من نامەوێت پێشبڕکێ لەگەڵ ئێوە بکەم، چونکە بۆ پەیداکردنی زێڕ و پارە نەهاتووم و زێڕ و زیو لەلای من وەک ئەم خاکەی ژێر پێم وایە. کەواتە هەر کاتێ ئێوە بینیتان خوایەکان لە یەکێک تووڕەن و تووشی نەخۆشییەکی بێ عیلاجیان کردووە، بینێرنە لای من بەڵکو بە کێردەکەی خۆم بتوانم چارەسەری بکەم، چونکە ئەزانم ئێوە هەرگیز بۆ چارەسەری نەخۆشەکانتان کێرد بەکار ناهێنن ئەگەر توانیم ئەو نەخۆشانەی کە ئێوە ڕەوانەی لای منیەکەن بە کێرد چاکیان بکەمەوە هەرچیەک زێڕ و پارەم وەرگرت لەگەڵتاندا نیوەیەکەم و ئەگەر نەمتوانی چارەسەریان بکەم ئەیان نێرمۆ لای خۆتان و ئەگەر شتێکیشم بدەنێ هەمووی ئەدەمەوە بە خۆتان. کاتێ بەم شێوەی لەگەڵ پزیشکێکی سووری قسەمە کرد ئەو ڕیشی خۆی خوراند و ئەیوت گومانی تێدا نیە کە خوایەکان زانستیان داوە بە تۆ، چونکە وتەکانت بە تایبەتی ئەو بەشەی لەمەڕ نیوەکردنی زێڕ و پارەکانە دڵخۆشکەرە و لەبەر ئەوەی تۆ بە کێر چارەسەری نەخۆشەکەی، ئەگەر بشتەوێ ناتوانی لەگەڵ ئێمەدا کە نەخۆش بە دەرمان چارەکەین پێشبڕکێ بکەی. ئێمە لەو باوەڕەداین نەخۆش بە کێر چارەسەر ناکرێ بەڵکو ئەمرێ و تەنها ڕاسپاردەیەکت پێ ئەڵێن و ئەویش ئەوەیە کە هەرگیز بەهۆی جادووگەریەوە کەس چارەسەر مەکە چونکە ئەگەر بتەوێ بەهۆی جادووەوە خەڵکی چاک بکەیتەوە لەو کەسانەی کە لە تۆ فێڵبازترن دوا ئەکەوی. من باوەڕم بەم قسەیە کرد و ئەمزانی لە سوریا جادووگەرەکان لە شەقام و کۆڵانەکاندا وەک پزیشک ئەسوڕێنەوە و بەو پیشەیە خەڵکی ساکار و خۆش باوەڕ چارەسەرەکەن، ئەوانیش یان ئەمرن یان بەهۆی بەسەراچوونی کات چاک ئەبوونەوە. لە میسری ئێمەش جادووگەری هەیە، بەڵام لەلای ئێمە جادووگەری هونەرێکە تایبەتە بە کاهینەکان و تەنها کاهینەکان، ئەویش لەناو پەرستگاکاندا جادووەکەن و ئەگەر یەکێک لە دەرەوەی پەرستگا جادوو بکا سزایەکی سەخت ئەدرێ. ئاکامەکانی شێوەی چارەسەرکردنەکەم لە ئەزمیر زۆر سەرنجڕاکێش بوو، ئەوەندەی پێنەچوو ناوبانگم کەوتە ناوە و دەرەوەی شار. من لەگەڵ ئەو پزیشکانەی کە نەخۆشە بێ چارەسەرەکانیان ئەناردە لام بە دروستی ڕەفتارم ئەکرد و ئەوەی لێیانم ئەستاند نیوەم ئەدایە ئەو پزیشکە سریانیەی کە نەخۆشەکەی ئەناردە لام و بە نەخۆشەکەشم ئەوت بچێتە لای پزیشکەکە و پێی بڵێ. چەندت پارە داوە بە من؟ کەرەسەی چارەسەرکردنەکەی من کێرد بوو، هەموو جارێ پێش بەکارهێنان لە ئاگردا خاوێنم ئەکردەوە و هەر لەسەر شێوەی کاری خانەی ژیان خۆشم خاوێن ڕاگرت. ڕۆژێکیان پیاوێکی کوێر هاتە لام و دیار بوو کە ماوەیەک بوو لای پزیشکە سووریەکان چارەسەرەکرا بەڵام خراپتر ببوو. ئەوەی کە ئەوان بۆ چارەسەری چاوی بەکاریان هێنابوو تف و خۆڵ بوو کە تێکەڵیان ئەکرد و ئەیانخستە بان چاویەوە، بەڵام من بۆ چاکردنەوەی ئەو پیاوە دەرزیم بەکارێنا و لە پێشا دەرزیەکەم کردە ئاگرەوە و دوای خاوێن بوونەوە بەو دەرزیە چاویم چاک کردەوە و بینایی هاتەوە. بە ڕادەیەک ئەم بابەتە یارمەتی ناو دەرکردنی دام کە لە تەواوی شاری ئەزمیر منیان بە نوێنەری خوایەکان ئەزانی و ئەیانوت چۆن خوایەکان ئەتوانن چاو بە نابینا ببەخشن، سینۆهەش ئەوها ئەتوانێ چاویان پێ ببەخشێ. بازرگانەکان و دەوڵەمەندەکانی سوریا لە بازرگان و دەوڵەمەندەکانی لای ئێمە زۆرخۆرتر بوون و ڕۆژانە چەندین ژەم خواردنی کوڵاویان ئەخوارد و ئەو خواردنە کوڵاوە لەشیانی قەڵەو کردبوو، گرفتاری نەخۆشی گەدە و تەنگەنەفەسی کردبوون. ئەمانە لە دوای ناودەرکردنی من بەبێ ئەوەی لە پێشا بچنە لای پزیشکەکانی تر، یەکڕاست ئەهاتنە لای خۆم و من بە کێرد چاکمەکردنەوە و خوێنەکەیانم وەک خوێنی بەراز کە سەری ئەبڕی ئەڕژاندە خوارەوە. من دەرمانەکانم بە گوێرەی توانای نەخۆش ئەفرۆشت و ئەگەر بمزانیبایە نەخۆشێک زەنگینە دەرمانەکەم بە گران پێ ئەفرۆشت و ئەگەر بمبینیایە دەرامەتی نییە و فەقیرە زۆر بە هەرزان دەرمانەکەم ئەدا پێی و لەو باوەڕەدا بووم کە ئەبێ لە دەوڵەمەند بسەنی و بیدەی بە هەژار بە تایبەتی ئەگەر لە چینی بەندەکان و کرێکارەکان بوایە. بەندەکەی منیش کاپتە دیاری لە نەخۆشەکان وەرەگرت و زۆر لە نەخۆشەکان پێش ئەوەی بێنە لای من ئەچونە لای کاپتە کە بەهۆی ئەوەوە زیاتر وردبینی و یارمەتیدانی من بۆ خۆیان بەدەست بهێنن. کاپتە هەموو ڕۆژێ هەندێ لە دەرۆزەکەرەکانی لە ماڵی مندا میوانداریە کرد و خواردنی ئەدا پێیان کە بڕۆن لە دەوروبەری شار باسی چارەسەرە موعجیزە ئاساکانی من بکەن و بڵاوی بکەنەوە کە ئەم پزیشکە میسریە لە جیهاندا هاوتای نییە. من زێڕ و پارەیەکی زۆرم دەستکەوت و زیادەی ئەو زێڕ و کانزایانەم لە کۆمپانیاکانی کەشتیوانی ئەخستە گەڕ. لە سووریا کۆمپانیای زۆر هەبوو کە سەرمایەکەی بۆ بەشی بچووک دابەش کرابوو، ئەم بەشە بچووکانە لەلایەن خەڵکییەوە ئەکڕدرایەوە. بەشە بچووکەکانیش دیسانەوە بۆ چەند بەشێکی بچووکتر دابەشەبوون و ناوی یەک لە دە و یەک لە سەد و یەک لە هەزاریان لێ نابوو. هەموو دانیشتوانی ئەزمیر تەنانەت سواڵکەرەکانیش ئەم بەشە بچووکانەیان ئەکڕی و لە ئاکامدا شەریکی سەرمایەی کۆمپانیاکانی کەشتیوانی ئەبوون. هەندێ جار کەشتی دوای چوونە دەریاوە نوقم ئەبوو، نەئەگەڕایەوە، بەڵام کاتێ ئەگەڕایەوە قازانجێکی بەرچاو بەر خاوەن سەرمایەکان ئەکەوت. من تا لە توانامدا بوو لەم بەشانەم کڕیەوە کە لە سوودەکەی بەشدار بم. لە میسردا ئەم شێوەیە باو نەبوو، هەر لەبەر ئەوەش کەشتی گەورەی وەک کەشتییەکانی سوریای لێ نەبوو. لە وڵاتەکەی ئێمەدا لەگەڵ مردنی خاوەن کەشتییەکە کەشتییەکەی لەناوەچوو، بەڵام لە سوریا لەبەر ئەوەی کەشتییەکە هی کۆمپانیا بوو، خەڵکی لە سەرمایەکەیدا بەشدارن، مردنی یەک یان چەند کەسێک کار لە بارودۆخی کەشتیوانیەکە ناکات و لە ئەزمیر من کۆمپانیای وەهامە بینی کە 500 ساڵ بەسەر تەمەنیدا تێئەپەڕی. یەکێک لە سوودەکانی بەکارخستنی سەرمایەکەم لە کۆمپانیاکاندا ئەوە بوو کە هیچ کاتێ زێڕ و کانزای زۆرم لە ماڵەوە نەئەهێشتەوە کە دزەکان تەماحی تێدا بکەن و بە مەبەستی دزینی بێن و بمکوژن. لە کاتێکدا کە من دەوڵەمەند ئەبووم، کاپتاش قەڵەوە بوو، جلوبەرگی جوانی لەبەرە کرد و لەشی بە ڕۆنی بۆنخۆش عەتراویە کرد و لەگەڵ ئەوەشدا کە بە ساڵا چووبوو، بەڵام ژنی گەنجی لە باوەش خۆیدا ئەخەواند و زیادی ئەخوارد و جاری وا ئەبوو وەها لە خۆبایی ئەبوو کە تەنانەت بەرامبەر بە منیش خۆی بە شت ئەزانی و لەو کاتانەدا دەستم ئەدایە گۆچانەکەم و چەند دارێکی بەهێزم ئەکێشا بە شان و ملیدا. ئەوەندە زێڕ و پارەم دەستکەوت کە هەندێک کات بۆ بەکارخستنی تووشی گرفت دەبووم و نەمەزانی چی لەو هەموو کانزایە بکەم. هۆی سەرکەوتنی من دوو شت بوو. یەکەم ئەوەی کە لەگەڵ پزیشکە سووریەکاندا پێشبڕکێم ناکرد، چونکە بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشانەم چارەسەرەکرد کە ئەوان ڕوخسەتیان دابوون، دووەم ئەوەی کە لە بەکارهێنانی کێردا نەترس بووم، چونکە کاتێ پزیشکێکی سووری نەخۆشێکی ئیزنەدا و ئەیوت ئەمرێ، خەڵکی ئەو نەخۆشەیان بە مردوو لە قەڵەمەدا و ئەگەر من دوای بەکاربردنی کێرد سەرکەوتنم بەدەست بهێنایە و. چاک ببوایەتەوە، هەموو زانستەکەمیان بەرز ئەنرخاند و ئەگەریش نەخۆشەکە بمردایە کەس بە خراپە باسی منی نەئەکرد، چونکە ئەیانزانی نەخۆشەکە لە مردندایە. لەبەر ئەوە بەبێ خەم و بێ ترس لە مردنی نەخۆشەکە کێردەکەم لە لەشیاندا بەکارەهێنا. هەندێ کاتیش لە زانستی پزیشکەکانی سوریا سوودم وەرەگرت، چونکە هەندێ لە زانینەکانیان بە تایبەتی لەبارەی بەکارهێنانی کانزاکان کە توانای گەرم بوونیان هەیە بۆ چاککردنەوەی برینەکان کەڵکی لێوەرەگیرا. کاتێ کە ئەوەندە زێڕم دەستکەوت کە ئیتر هەستم کرد پێویستیم پێی نەماوە، زێڕ لەبەر چاوم کەوت و لەوە بەدوا هەندێ جار نەخۆشە هەژارەکانم تەنها لەبەر ئەوە چارەسەرە کرد کە زانیاری خۆمی پێ زیاد بکەم. لە ماوەی ئەم دوو ساڵەدا کە لە ئەزمیر بووم لە تەنیایی ئازارم ئەچێشت، چونکە ژنێکم دەست نەکەوت لەگەڵ سروشتمدا کۆک بوایە و لە ژنەکانی هەموو شوێنێ بێزار بووم، چونکە نەفر نەفر نەفر. بە جۆرێک منی لەو ژنانە کە بۆ زێڕ و زیو و مس بە حیلە و فێڵ چاوپێکەوتنیان لەگەڵ پیاودا ئەکرد ڕق ئەستوور کردبوو کە تەنانەت بە بیستنی ناوی ئەو جۆرە بوونەوەرانە ڕقم لێیان هەڵەسا. لە ئەزمیر پیاوێ کە بیویستایە ژنێک بۆ ماوەیەکی کاتی بهێنێ ئەچووە پەرستگا، بەڵام من کاتێک کە لە پرستگاشدا بووم، سەیری ژنەکانم نەئەکرد. سوریا خوای زۆری هەبوو کە ناسراوترینیان ناوی بەعل بوو، بەعل خوایەکی خوێنمژ بوو کە پێویستی بە قوربانی هەبوو، ئەم خوایە دزیکردنی ئاسایی قەدەغە کردبوو، لە جیاتی ئەوە دزییەک کە فرت و فێڵی تێدا بەکارهاتبێ ئازاد کردبوو. لە ئەزمیر ئەگەر یەکێک بۆ تێرکردنی سکی ژن و مناڵی خۆی ماسییەکی بدزیبایە ئەیانبردە پەرستگای بەعل و لەبەردەم ئەو خوایە واتە بەعل کەرت کەرتیان ئەکرد، بەڵام ئەگەر یەکێک زیوی تێکەڵی زێڕ بکردایە و دوایی ئەو حەڵقە کانزایی بە زێڕی پەتی بدایە بە خەڵکی کەس ڕەخنەی لێ نەئەگرت، چونکە فێڵی تێدا بەکارهێنا و لە سوریا هەڵخەڵەتاندن و فێڵ لێکردن هونەرێکی دەستخۆشی لێکەر بوو، هەر لەبەر ئەوەش لەم وڵاتەدا هەموو لە ناسینەوەی زێڕ و کانزا وەستابوون و کە حەڵقەی زێڕ یان کانزای تریان بەدەستەوە بگرتایە یەکسەر ئەیانزانی پەتیە یان شتێکی تێکەڵ کراوە. خوایە مێیەکەی دانیشتوانی ئەزمیر خوایەکە ناوی عەشتارە کە هەموو ڕۆژێک کراسەکەیان ئەگۆڕی. ئەو خوایە لە پەرستگایەکی گەورە دانیشتەجێ بوو، لەو پەرستگایەدا سەدان کیژۆڵەی جوان پێسپێردراوی ئەرکی خزمەتگوزاری ئەو بوون. بەڵام ئەمانە تەنها بە شێوەیەکی ڕەسمی خزمەتگوزاری عەشتار بوون و بە پێچەوانەی ناوەکەیان ئەرکی ئەوان ئەوە بوو کە لە شێوەی ڕێوڕەسمی خۆیان میوانداریان لەو کەسانە ئەکرد کە ئەهاتنە پەرستگەکە. لە ئەزمیر پەرستگای عەشتار وەک خانووەکانی ڕابواردنی تەبەز بوو، ژنەکان لەوێدا میوانداریان لە پیاوەکان ئەکرد و هەرچییەک پیاوەکان بیاندایە بەوان لە پارێزگاریکردنی عەشتاردا سەرفەکرا. لە میسر ئەگەر پیاوێ لە ناو پەرستگادا لەگەڵ ژنێک کۆببوایەتەوە پیاوەکەیان بۆ کارکردن ئەناردە کانگە و ژنەکەیان لە پەرستگە دەرەکرد، بەڵام لە ئەزمیر ئەم جۆرە پەیوەندیە لە ناو پەرستگەی عەشتاردا ئازادە و سریانیەکان ئەڵێن لەبەر ئەوە عەشتار ئەم کردەوەی لە پەرستگاکەیدا ئازاد کردووە کە بەم شێوەیە دەرامەتێکی زۆری دەستکەوێت و ئەگەر پیاوێ نەیەوێت بچێتە پەرستگای عەشتار تەنها ئەمایەوە یان ئەبوایە ژنی بهێنایە یان کەنیزێکی بکڕیبایە. لەوەیە لە هیچ جێگایەکی جیهان بە ئەندازەی سوریا کەنیز و بەندەی فرۆشتنی لێ نەبێ، چونکە هەموو ڕۆژێ کەشتیوانەکان لە شوێنە دوورەکانەوە ئەهاتن و ئەو بەندە و کەنیزانەی کە لەگەڵ خۆیاندا ئەیانهێنان بۆ فرۆشتن ئەیانناردنە بازاڕ. لە نێوان ژنە کەنیزەکاندا بە پێی ئارەزووی هەر پیاوێک هەموو جۆرە ژنێک هەبوو، بەهاکەیان گران نەبوو، هەموو کەسێ ئەیتوانی کەنیزێ بە دڵی خۆی بکرێ و بیباتە ماڵەوە. بەندە و کەنیزە کەم ئەندامەکان لەلایەن حکومەتی ئەزمیرەوە ئەکڕدرایەوە. ئەم کۆیلانە بە بەهایەکی زۆر کەم ئەکڕدران و میری ئەوانی بۆ کارکردن یان جوانی نەئەویست، بەڵکو مەبەستی ئەوە بوو بیانبات بۆ پەرستگای بەعل و لەوێدا لەبەردەم ئەو خوایە بیانکەن بە قوربانی. ئەو حکومەتە لەو باوەڕەدا بوو کە بەعل ناتوانێ تێبگا کە ئەوان فریوی ئەدەن و ژن یان پیاوێکی کەم ئەندامی بۆ قوربانیەکەن. هەندێک کات کە کەنیزەکان یان بەندەکان زۆر پیر بوونایە و دان لە دەمیاندا نەبوایە، کاتێ کە ئەیانویست لەو پەرستگایەدا قوربانی بکەن پارچەیەکیان بە دەموچاوی بەعلدا ئەدا بۆ ئەوەی قوربانیەکانی خۆی نەبینێت، منیش لەبەر ئەوەی دانیشتوانی ئەزمیر ڕێزم لێ بگرن قوربانیم بۆ خوای بەعل ئەکرد، بەڵام من لە جیاتی کوشتنی بەندە یان کەنیز. بەهای قوربانیەکانم بە پارە ئەدا بە پەرستگاکە و ئەو زێڕ و پارەی من پێشکەشی پەرستگاکەمە کرد زیاتر لە قوربانی کردنی ئەو بەندە و کەنیزانە لەبەرچاو بوو. ئەو ژنانەی لە پەرستگای عەشتاردا بوون جوانیەکی بێوێنەیان هەبوو، چونکە ڕێوڕەسم وابوو کە جوانترین کچەکانی سوریا بۆ خزمەتگوزاری لەو پەرستگایەدا هەڵبژێردران و کاتێک کە ئەگەیشتنە تەمەنی پێگەیشتن هەندێ هونەری دڵڕفاندنیان فێرەکردن کە بزانن چۆن سەرنجی ئەو پیاوانە ڕائەکێشن کە دێنە ئەوێ بۆ ئەوەی زێڕ و زیوێکی زیاتریان بۆ پەرستگاکە لێبسەنن. هەر کاتێ ئەڕۆشتمە پەرستگای عەشتار لەگەڵ یەکێ لە کچەکانی پەرستگا ئەمبردە سەر، من ئیتر ئەو سینۆهە سادە و شەرمنە نەبووم کە شەوان بۆ جێگاکانی ڕابواردنی تەبەسە چووم، بەڵکو شارەزاییەکی تەواوم لە چێژوەرگرتن لە ژنان پەیدا کردبوو، ئەمزانی کە کاتێک پیاوێک ئەیەوێت لەگەڵ ژنێکدا ڕابوێرێ چۆنی سوودی لێ وەربگرێ. دوای ئەوەی چەند جارێ چوومە پەرستگای عەشتار بینیم ژنەکانی ئەوێ هەریەکەیان بە جۆرێکی تایبەتی خزمەتی میوانەکانەکەن و ئەمەش یەکێک بوو لە سوودەکانی ئەو ڕێوڕەسمە بۆ دەستکەوتنی دەرامەتی زیاتر. ئەو کەسانەی ئەچوونە پەرستگەکە هەر جارە و بەرەو ڕووی سەرگەرمیەکی تازە ئەبوونەوە و هەر ئەمەش وای کردبوو کە دیسانەوە بۆ کات بردنە سەر بچنە ئەوێ. من لە ژنەکانی ئەوێ زۆر شت فێر بووم و وردە وردە لە هەڵسوکەوتکردن لەگەڵ خەڵکیدا شارەزاییم پەیدا کرد، لەگەڵ ئەوەشدا کە هەر جارێ ئەچووم بۆ پەرستگە هەستم بە ئاسوودەیی ئەکرد، بەڵام لە دڵمدا لە ژنەکانی ئەوێ بێزار بووم، چونکە ئەمزانی کە لەگەڵ ژنە ئاساییەکانی تەبەسدا جیاوازن. کاپتا ڕۆژێکیان بە وردی ڕوانیە من وتی، ئەی گەورەم، ئەگەرچی لاوی، بەڵام لە دەموچاوت چرچ و لۆچی بەدیەکرێ. وتم وا نییە. وتی با وایە. هۆیەکەشی ئەوەیە کە تۆ لەگەڵ ئەو ژنانەدا ڕائەبوێری کە لە دڵتدا خۆشت ناوێن و ئەگەر یەکێ هاودەمەکەی خۆی خۆش بوێ لە هاونشینی کردن لەگەڵیدا پیر نابێ. من لە دوو شت دەترسم، یەکێکیان ئەوەی کە تۆ بەهۆی هەڵسوکەوتکردنی ئەوانی لەگەڵیاندا بێگانەی پیر ببێ، چونکە ئەزانی کە دۆستی تۆ نین، دووەم ئەوەی کە ڕووداوی نەفر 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 دووبارە ببێتەوە و فریودەرێکی بێبەزەیی ئەسیری خۆیت بکات و دیسانەوە تێک بشکێی. وتم دڵنیابە کە جارێکی تر من ناکەومە داوی نەفر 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 و نمونەی تری وەکو ئەو. کاپتا وتی تا ئەو ڕۆژەی کە پیاوێک وزەی پیاوەتیەکەی بمێنێ دوور نییە بکەوێتە داوی ژنێکی بێویژدان و تەماحکار و هەموو شتێکی خۆی لە کیس بدا. من بەتەمام بۆ ئەوەی تۆ لە مەترسی ژنە دنیا پەرستەکان دوور بخەمەوە کەنیزێکت بۆ بکڕم. پێنج ڕۆژ دوای ئەوە شەو کە چوومە ژوورەکەی خۆمەوە ڕوانیم کاپتا لەگەڵ ژنێکی گەنجدا هاتە ژوورەوە. ژنەکە نە میسری بوو نە خەڵکی سووریاش بوو. زیاتر لە هۆزە زەلام خۆرەکان ئەچوو، چونکە قژی زەرد و دەم و چاوی سپی و چاوەکانی شین بوو. هەروەها نە باڵا بەرز و نە لاوازیش بوو، سنگی بچووک بوو. من وام بیر کردەوە کە ئەگەر هەموو ژنەکانی زەلام خۆرەکان وەک ئەو ژنە بوونایە، سەرزەمینی ئادەم خۆرەکان لە خانەی خوایەکانیش خۆشترە بوو. کاپتا کاتێ کە هێنایە ژوورەکەی منەوە کراسەکەی لەبەر داکەن کە وەکو خۆمان وەک میسریەکان بێت و دوایی دەستی کرد بە باسکردنی جوانێکانی وتی ئەم ژنە کەنیزێکە کە دەریاوانەکانی ئێمە لە کەنارەکانی گەلە ئادەم خۆرەکانەوە ڕفاندویانە و من ئەمڕۆ لە بازاڕی کۆیلە فرۆشەکان لەمە جوانتر هیچ کەنیزێکم نەدی. هیچ نیشانەیەکی ترس لە ژنەکەدا بەدی نەئەکرا و پێ ئەکەنی و ددانە سپی و بریقەدارەکانی نیشانەدام و هەندێ لە ئەندامەکانی تری لەشی کە ئاماژە پێکردنی جوان نییە ئەو ئیشارەتی بۆ کرد و من بۆم دەرکەوت کە هەتا ژنێ لەو گەلە کێوی و زەلام خۆرانە نەبێ بەو شێوەیە بێ شەرم نابێ. ئەم ژنە بە زووی بە شێوەیەک خووی بە منەوە گرت کە بوونی ئەو ببووە زەحمەتێکی بەردەوام بۆ من، چونکە ئەو ئەیویست هەمیشە بۆ هەر شوێنێ ئەڕۆم لەگەڵمدا بێ، بەڵام من کە لە دەست و پێگرییەکەی بێزار بووم، ئەوم بە کاپتا بەخشی، بەڵام ژنەکە لەگەڵیدا هەڵی نەکرد و لە کاپتای ئەدا و لە لای ئەو هەڵەهات و ئەهاتە لای من. کاتێ کە من لێم ئەدایەوە خۆشحاڵە بوو ئەیوت لەبەر ئەوەی تۆ بەهێزتری باشتر ئەتوانی لەگەڵمدا ڕابوێری. پەیوەندەکانی ئێمە و ئەم ژنە بەم شێوەیە بەردەوام بوو تاوەکو ڕۆژێ یەکێ لە پاشاکانی سووریا کە باسم کرد ژمارەیان زۆرە گەیشتە ئەزمیر و بۆ چارەسەر هاتە لای من و کە چاوی بە کەنیزەکەم کەوت حەپەسا. من وا تێگەیشتم کە ڕەنگە سپیەکەی پێستی و قژە ئاڵتونیەکەی بوو کە زیاتر سەرنجی ڕاکێشا، چونکە کەنیزەکەی من لە دیدی ئەو پاشایە کە هەرگیز ژنێکی بیانی نەدیبوو، بوونەوەرێکی سەیر ئەهاتە بەرچاو. من کە بینیم چاو لە ژنەکە هەڵناگرێ بە ئەوم ناساند و بە کەنیزەکەم وت خواردنەوەی بۆ بهێنێ و دوای ئەوەی پاشا زانی کەنیزیم نەوتی سینۆهە ئەمەوێ ئەم کەنیزە لە تۆ بکڕمەوە و هەرچەندت بوێ لە باتی ئەو زێڕ و کانزات ئەدەمێ. هەتا ئەو ڕۆژە لە دەست و پێگیری کەنیزەکەم بێزار بووم کە وەک سێبەر بەردەوام بەدوامەوە بوو، بەڵام هەر ئەوەندە کە زانیم ئەو پاشایە داوایەکە لام حەیف بوو ئەو کەنیزە جوانەی خۆمی بدەمێ، چونکە ئەمزانی هەر چۆنێ بێ هەندێ شەو پێویستم پێیە بوو، ئەگەر ئەوم لەلا نەبوایە ناچارە بووم بۆ پەرستگای عەشتار بڕۆم و لەگەڵ ژنەکانی ئەوێدا جووت بم. جگە لەوەش هەر ئەوەندە ئەو پاشایە داوای کەنیزەکەی کردم ئیتر زێڕ و بەهاکەی لەلام زیادی کرد، چونکە تا کاتێ کە شتومەکی مرۆڤ کڕیاری نەبێ لەبەر چاویدا بێ بەهایە، بەڵام هەر ئەوەندە کڕیارێکی بۆ پەیدا بوو ئیتر دێتەوە بەرچاوی. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەی ڕوودا و بەسەراتەکانتان پێشکەش دەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی سورێن ناتەق جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون هاوڕێمان بن.